پوختەی ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. لە نووسینی مامۆستا عەلی باپیر، خوێندنەوەی محەممەد جەمیل. جێبەجێکردنی کەیفی محەممەد. بسم الله الرحمن الرحیم. سڵاو و ڕەحمەتی خوای گەورەتان لەبێ گوێگرانی خۆشەویست. خۆم بە خۆشحاڵ دەزانم لە خوێندنەوەی پوختەی ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و دەرس و پەندەکانی بە ئێوەی بەڕێز خۆشەویست دەگەم کە لە نووسینی مامۆستا عەلی باپیرە. ژیانی محەممەد صلی الله عليه وسلم زۆر بەوردی بۆ ئێمە تۆمار کراوە لە قورئان و سونەتدا بۆ ئەوەی ئێمە سەرمەشقێکی زۆر چاکمان لەبەردەستدا بێت و بتوانین شوێنی بکەوین لە هەموو لایەنەکانی ژیانماندا، وەک خوای پەروەردگار لە سوورەتی ئەحزاب فەرمیەتی: لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. واتە بێگومان لە پێغەمبەری خوددا بۆ ئێمە سەرمەشقێکی باش هەیە و لە هەموو ڕوویەکەوە محەممەد صلی الله عليه وسلم باشترین سەرمەشقە بۆ ئێمە لە ڕووی عەقیدەیی و ئیمانی و فکری و ئەخلاقی و عیبادەتی و هەڵسوکەوتی تاچی و خێزانی، و لە ڕووی معنەوی و مادی و سیاسی و کۆمەڵایەتی و جەنگ و ئاشتی، و لە هەموو ڕوویەکەوە هیچ شتێک نییە کە محەممەد صلی الله عليه وسلم بۆ ئێمەی دەستنیشان نەکرد بێ جاچ خوای پەروەردگار لە قورئاندا پێی فەرموو بێ یان بۆ خۆی وەک شەرح و ڕوونکردنەوەی قورئان فەرموو بێتی، کەواتە ئەگەر کەسێک بیەوێ بە شێوەیەک بژی کە خوا لێی ڕازی بێ لە هەموو لایەنەکانی ژیانیدا تاکە چارەی ئەوەیە کە بەدوای محەممەد صلی الله عليه وسلم بکەوێ و بیکاتە مامۆستا و سەرمەشق و چاوساغی خۆی. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله محمد سيد المرسلين وخاتم النبيين وإمام المتقين وقائد المجاهدين وآله أجمعين من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم الدين. سبارت بو زنزير درسي آمادم كردوا بناوي پوختەی ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم با پێویستی دەزانم بۆ بەرچاوڕوونی زیاتر و دەرخستنی چۆنیەتی بابەتەکە ئەم چەند خاڵە بخەمەڕوو. یەکەم، خوا پشتیوان بێ بە پێی توانە هەوڵ دەدەین بە پوختی و کورتی دەربارەی ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم بدوێن. دیارە سیرە و ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم کتێب و لێکۆڵینەوەی زۆری لەسەر نووسراوە، بەڵام ئێمە دەمانەوێت پوختەیەک لەو بارەوە باز بکەین. بۆیە داکۆچی لەسەر مەسەلە بنەڕەتیەکانی سیرەی پێغەمبەر صلی الله عليه وسلم دەکەین. دووەم، لە ڕیزکردنی باس و بابەتەکاندا ڕیزبەندی زەمەنی ڕەچاو دەکەین، وەک زۆربەی ئەو کتێبانەی کە لەبارەی ژیان و سیرەی پێغەمبەرەوە صلی الله عليه وسلم نووسراون، واتە لە سەرەتاوە لە دایکبوونی پێغەمبەر صلی الله عليه وسلم، اینجا قۆناغەکانی منداڵی و گەنجەتی، دوایی وەحی بۆ هاتنی و بەو پێیە. سێم، سەرچاوەی ئەم ژیاننامەیەش سێشتە: یەک، قورئان کتێبی خوای پەروەردیگار; دوو، سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم بەتایبەت هەردوو کتێبی صحیح البوخاری و صحیح المسلم; سێ، ئەو کتێبانەی کە دەربارەی ژیانی پێغەمبەر نووسراون بەتایبەت السیرە النەبەویە لئیبن هیشام کە یەکەمین کتێبە لە ڕووی زەمەنیەوە دەربارەی ژیان و بەسەرهاتی پێغەمبەر صلی الله عليه وسلمەوە نووسراوە و هەموو کتێبەکانی دیکەی سیرەش پشت بەو دەبەستن. چوارەم، هەوڵ دەدەین هەڵوەستە بکەین لەسەر قۆناغ و ڕووداوەکانی ژیانی مبارەکی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ ئەوەی دەرس و پەندیان لێوەربگرین بۆ ژیانی دینداری و دنیاداریمان، چونکە ئەو فەلسەفە و حیکمەتە مێژوویە بەگشتی و بەتایبەت بەسەرهات و مێژووی پێغەمبەران عەلەیهیم الصەلاة وەسەلام، وەک خوای پەروەردیگار دەفەرمێ: لقد كان في قصصهم عبرة لأولي الألباب، آية 111 سورة يوسف.
واتە بێگومان لە جێڕانەوەی بەسەرهات و ژیان و گوزارانی پێغەمبەراندا عەلەیهیم السەڵات وەسەلام پەند هەیە بۆ خاوەن عەقڵان، واتە پەندی گەورە هەن بۆ هەر کەسێک کە عەقڵی هەبێ، کەواتە ئینسان بە ئەندازەی عەقڵ و تێگەیشتن و وردبوونەوەی دەرس و پەند وەردەگرێت لە ژیانی پێغەمبەران عەلەیهیم السەڵات وەسەلام، بەگشتی و لە ژیانی سەروەر و کۆتایان محەممەد صلی الله عليه وسلم بە تایبەتی. لەخوای پەروەردیگار دەپاڕێمەوە کە ئەم بابەتە مایەی بەرچاوڕوونی زیاتر بێ دەربارەی ژیانی پێغەمبەرمان صلی الله عليه وسلم و ئاشنابوون بە کەسایەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، چونکە هەروەک لە داهاتوودا باسی دەکەین بەبێ شارەزابوونی چاک لە ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم نە ئیمانمان چاک دادەمەزرێ و نەدەتوانین بەباشی دینداری بکەین، کەواتە ئاشنایی و شارەزایی لە ژیان و بەسەرهات و گوزەرانی پێغەمبەر صلی الله عليه وسلم شتێکی سادە نییە، بەڵکو بەشێکە لە دینداری و موسڵمانەتیمان. بەڵێ بێگومان هەتا ئینسان زیاتر لە ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم شارەزا بێت، زیاتر خۆشی دەوێت و لە دڵیدا شیرینتر و بەڕێزتر دەبێت. و لە ڕاستیدا هەموو ئەوانەی ناحەزی پێغەمبەرن و بێڕێزیان بەرامبەر بە پێغەمبەر صلی الله عليه وسلم نواندووە، لە ڕابردوو ئێستادا لە دوو حاڵن بەدەر نین، یان ئەوەتە نەفام و نەزان و ئەو پەندە عەرەبیان بەسەردا دەچەسپێ کە دەڵێ خەڵک دوژمنی شتێکن کە پێی شارەزانی، یان هەرچەندە ناسیویانە بەڵام کەسانێکی داغ لە دڵن بەرامبەر پێغەمبەر و ئیسلام بەهۆی بێبڕواییانەوە. دیارە لە مێژووی پێغەمبەرانیشدا عەلەیهیم السەڵات وەسەلام زۆر وابووە کە دوژمنانیان بە تایبەتی ئەوانەی کە لە ئاسی بەرپرسیارەتیدا بوون پێغەمبەرانیان باش ناسیوە و زانیوشیانە کە ئەهلی حەقن و پەیام و بەرنامەکەشیان حەقە، بەڵام لەبەر ئەوەی ئەو پەیام و بەرنامەی پێغەمبەران عەلەیهیم السەڵات وەسەلام لەگەڵ بەرژەوەندیە ناشرعیەکانی ئەوان تێک گیراوە، دژایەتیان کردووە، وەک خوای پەروەردیگار لەبارەی فیرعەون و دارودەستەکەی دەفەرموێ وجحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعلوا فانظر كيف كان عاقبة المفسدين. آية 4 سورة النمل. واتا فرعون دارو دستكي ببرواي وكفريان نشان دا برانبر ببرنامي موسى عليه السلام، لحالك دا كلا درونشيان دا يقينيان هبو كأو بيامو برنامي موسى حقا ومعجزة بلغكاني راستن، بەڵام لەبەر ئەوەی کەستەمکار و خۆبەزلگر بوون بڕوایان پێنەهینا. فانظر كيف كان عاقبة المفسدين، سەرنج بدە سەرنجامی شومی خراپەکاران چۆن بوو. بەڵێ زۆر کەس دژایەتی پێغەمبەر صلی الله عليه وسلم دەکات لەبەر ئەوەی دەزانێ کە ئەگەر خەڵک لە پەیامی پێغەمبەر صلی الله عليه وسلم تێبگات و بەرنامە و شەریعەتێک کە خوای پەروەردیگار ناردوویەتیە خوار بچەسپێ، ئەو ڕاوەی کە ئەو لە ئاوی لێڵدا دەیکات ئاوەکە ڕوون دەبێتەوە و ڕاوەکەی لێ تێک دەچێت، و ئەو بازاڕە ئاڵۆزەی کە ئەو دزی تێدا دەکات ئاڵۆزیەکەی نامێنێ و دزیەکەی لێ تێک دەچێت. ئەوەش سونەتی خوایە کە خۆ بەزلگران و خۆشگوزەرانان و ئەوانەی کە چاویان لە چەوسانەوەی خەڵک بووە و ویستویانە پەروەردیگاریەتی و پەرستراویەتی بەسەر خەڵکەوە بکەن هەمیشە دژی پێغەمبەران عەلەیهیم السەڵات وەسەلام بوون. بۆچی؟ چونکە پێغەمبەران هاتوون تاکو خەڵک ڕزگار و ئازاد بێ و بانجی ئازادیان بەگوێی خەڵک داداو کە خەڵک هەندێکی نەچەوسێنێتەوە نەیکاتە کۆیلەی خۆی، بەڵکو هەمیان بەندەی خوا و ملکەت و پامبەندی شەریعەت و بەرنامەی خوا بن. ئەو بەرنامە و شەریعەتەی کە لەلایەن خواوە هاتووە و لە زانیاری و ڕەحمەت و حیکمەتی بێسنووری خواوە سەرچاوەی گرتووە کە بە یەک چاو تەماشای هەموو ئینسانەکان دەکات و نان کاتە چەند چین و توێژێک و هەندێکیان بەسەر هەندێکیاندا باو نادا بە پێچەوانەی هەموو بەرنامەکانی دیکەوە کە زادەی بیر و هۆشی ئینسان و هەمیشە لایەنگری کۆمەڵێک دەبن لەسەر حیسابی خەڵکی دیکە. مانای وشەی ئەسیر، وشەی سیرا وشەیەکە زۆربەی زانایان کە لەبارەی ژیاننامەی پێغەمبەرەوە صلی الله عليه وسلم شتیان نووسیوە لەژێر ئەو ناونیشانەدا نووسیویانە. بۆ وێنە ئیبن هیشام کە یەکەم کەس بووە لەو بارەوە کتێبی نووسیوە، کتێبەکەی بەو ناوەوە السیرة النبویە لئیبن هیشام، هەروەها زۆربەی زانایانی دیکە بۆ وێنە
محەممەد الغەزالی، محەممەد سەعید ڕەمەضان، هەروەها زانایانی دیکەش بە زۆری وشەی سیڕەیان بەکارهێناوە. جا با بزانین وشەی سیڕە لە چێوە هاتووە. سیڕە وشەیەکی عەرەبیە و ناوە، لە کردداری سارە یەسیر و سەیڕەنەوە هاتووە. سارە واتە ڕۆیشت، یەسیر و واتە بەڕێگەدە دەڕوات، سەیڕەن واتە ڕۆیشتن کە چاوگەکەیەتی، و سیڕە ناوە واتە ڕۆیشتن. شایانی باسیشە ئەم وشەیە یەکجار لە قورئاندا هاتووە کە خوای پەروەردیگار بە موسا عەلەیهی السەلام دەفەرموێ: قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى. ئاەتی 21 سوورەتی تاها، واتە گۆچانەکەت بگرە و لێی مەترسێ، دەیگێڕینەوە حاڵەتی پێشەی. ئەوە لە کاتێکدا بوو کە خوای پەروەردیگار فەرمانی بە موسا کرد گۆچانەکەی فڕێبدا، و بە فەرمانی خوا گۆچانەکەی بوو بە ئەژدیهایەکی گەورە و موسا عەلەیهی السەڵات وەسەلام ترسا. ئەبولجەعفەر الطەبەری لە تەفسیرەکەیدا دەربارەی دەستەواژەی سیرەتەها الأولى دەڵێ: ئەی حالەتەها الأولى یان هەیئەتەها الأولى، واتە بۆ حاڵەت و چۆنیەتەکەی پێشەی، کەواتە سیڕە واتە حاڵەت و هەیئەت و چۆنیەتی کە دەڵێین سیڕەی پێغەمبەر صلی الله علیه وسلم واتە چۆنیەتی ژیانی پێغەمبەر کە چۆن ژیاوە، چی کردووە. واتە مانەی وشەی سیڕە بریتیە لە ژیاننامە، چۆنیەتی ژیان بەسەر بردن و گوزەرانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بۆچی وردەکاریەکانی ژیانی پێغەمبەر صلی الله علیه وسلم باس کراون؟ لە نێوان ژیانی پێغەمبەر صلی الله علیه وسلم و ژیانی پێغەمبەرانی دیکەدا علیه الصلاة والسلام جیاوازێکی سەرەکی و بنەڕەتی هەیە. ئەویش ئەوەیە کە ژیانی پێغەمبەرمان محەممەدی کوڕی عەبدوڵڵاه صلی الله علیه وسلم زۆر بە وردی بەڕوونی بۆ ئێمە تۆمار کراوە لە هەموو لایەنەکاندا، چ پێش پێغەمبەرەتی چ دوای پێغەمبەرەتی، ئەو کاتێک کە لە مەککە بووە یان ئەو کاتێک کە لە مەدینە بووە، تەنانەت حاڵەتی کاتی سەرمەرجیشی زۆر بە وردی و بەڕوونی هەموو شتێک دەربارەی پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ ئێمە تۆمار کراوە لە قورئان و لە دقەکانی سونەتدا، و لەو کتێبانەدا کە لەبارەی ژیانی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم نووسراون کە سوودیان لەو بارەوە لە قورئان و سونەت بینیوە. بەڵام هی پێغەمبەرانی پێشوو بەو شێوەیە نییە، بەڵکو ئەوەی کە خوای پەروەردیگار لە قورئاندا دەربارەیان فەرموویەتی زیاتر ئەو ڕوودا و هەڵوێستانەیانە کە پند و عیبرەتیان لێوەردەگیرێ. بەڵام وردەکاریەکانی دیکەی ژیانی پێغەمبەران عەلەیهی السەڵات وەسەلام لە قورئاندا تۆمار نەکراوە، کە بێگومان ئێمە جگە لە قورئان لە کتێبە ئاسمانیەکان کتێبێکی دیکەمان لە بەردەستدانیە کە بە متمانە و باوەڕەوە بیخوێنینەوە و دڵنیابین کە خوای پەروەردیگار فەرموویەتی، چونکە کتێبەکانی دی کە خوای پەروەردیگار بۆ پێغەمبەرانی ناردوون هەمیان گۆڕدراون، وەک خوای پەروەردیگار لە قورئاندا دەربارەی جوولەکە و نەسڕانیەکان فەرموویەتی: یحرفون الکەلیمە عن مەواضعه. ئاەتی 13 سوورەتی ئەلمائیدە، واتە وشەکان لە شوێنەکانیان لا دەدەن، و فەرموویەتی: ونسوا حظا مما ذكروا به. ئاەتی 13 سوورەتی ئەلمائیدە، واتە بەشێک لەوەی پێی ئامۆژگاری کرابوون لە بیریان چوو. هەر کەسێکیش بە ویژدانەوە تەماشای ئەو کتێبانە بکات کە دەربارەی ژیانی پێغەمبەران نووساون، چ تەورات چ ئینجیل و زەبور و باقی ئەو کتێبانەی دیکە کە پەیمانی کۆن و پەیمانی نوێدا بە ناوی وحی خوای پەروەردیگار تۆمارکراون، زۆر بەڕوونی و ڕاشکاوی دەتوانێت بڵێ ئەوانە گۆڕاون و دەستکاری کراون. هەم پەیمانی کۆن کە نزیکەی 2000 لاپەڕەیە کە تەورات بەشێکێتی و زۆر کتێبی دیکەشی تێدا، وەک زەبور و حیکمەتی سولەیمان و کۆمەڵێک کتێبی دیکە کە پاڵ دراونە لای کۆمەڵێک لە پێغەمبەران عەلەیهیم السەڵات وەسەلام. ئێمە نازانین ئایا ئەوانە پێغەمبەری خوا بوون یا لە ئەسڵدا ئەو کتێبانەیان بۆ هاتوون یان نا. و هەم پەیمانی نوێ کە جگە لە 4 ئینجیلەکان زۆر شتی دیکەشیان تێدایە و من هەموویانم خوێندوونەوە کە دەربارەی ژیانی عیسا عەلەیهی السەلام پێش وحی بۆ هاتنی سەر هیچ شتێک باز نەکراوە و دوای وحی بۆ هاتنیشی کۆمەڵێک سەفەر و گەشتی عیسای عەلەیهی السەلام تێدایە. و بێگومان خوای پەروەردیگار یەک ئینجیلی بۆ عیسا ناردووە، بەڵام ئەوان دوای عیسا عەلەیهی السەلام 4 جۆرە ئینجیلیان نووسیوە. حیکمەتی ئەوەش کە ژیانی پێغەمبەرمان محەممەد صلی الله علیه وسلم زۆر بەڕوونی و زۆر بەوردی بۆ ئێمە تۆمارکراوە، بەڵام ژیانی پێغەمبەرانی پێش ئەو عەلەیهیم السەڵات وەسەلام بەو شێوەیە نییە.
ئەوەیە کە محەممەد صلی الله عليه وسلم پێغەمبەری خوا بووە بۆ هەموو مرۆڤایەتی وەک خوای پەروەردیگار بە پێغەمبەر دەفەرمێ قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا آية 158 سورة الأعراف واتا بڵێ ئەی خەڵکینە من پێغەمبەری خوام بۆ هەمووتان بەڵام دیارە پێغەمبەرانی پێش محەممەد صلی الله عليه وسلم بۆ گەلێکی تایبەت یان عەشیرەتێکی تایبەت یان چەند کەس و کۆمەڵێکی تایبەت بوون بۆ وێنە بەنی ئیسرائیل کە موسا عەلەیه السەلام بۆیان ڕەوانەکراوە کۆمەڵێک بوون و بۆ کات و قۆناغێکی دیاریکراو هاتوون بەڵام محەممەد صلی الله عليه وسلم بۆ هەموو بەرەی ئادەمیزاد هاتووە بە درێژایی زەمن و بە پانایی زەمین و لە دوای محەممەد صلی الله عليه وسلم کە خاتەم و دوایینی پێغەمبەرانە پێغەمبەرێکی دیکە نایەت تاکو ئەگەر تەحریف و دەستکاریەک لە ژیانیدا کرا ئەو پێغەمبەرەی دوای ئەو ڕاستی بکاتەوە هەر وەک چۆن محەممەد صلی الله عليه وسلم ئەو دەستکاری کران و تەحریف و گۆڕانەی کە بەسەر کتێبەکانی پێش قورئان و بەسەر ژیانی پێغەمبەرانی پێش خۆیدا هاتووە هەمویانی ڕاست کردوتەوە واتە ئێستا ئێمە تەنها بەهۆی قورئانەوە دەزانین کە موسا عەلەیه السەلام چۆن بووە ئەگەر تەورات بخوێنینەوە کۆمەڵێک شتی وا پاڵ دراوەتە لای موسا عەلەیه السەلام کە تەنانەت کەسێکی ئاسایی نایکات یان کۆمەڵێک شتی وا پاڵ دراوەتە لای ئیبراهیم عەلەیه السەلام کە موسڵمانێکی عادەتیش نایکات هەروەها یعقوب و یوسف و باقی پێغەمبەرانی دیکە عەلەیهم الصلاة والسلام بۆ نمونە لە عەهدی قەدیمدا هاتووە کە سولەیمان عەلەیه السەلام هەر پێغەمبەر نەبووە بەڵکو جادوگەر بووە اینجا داودیان عەلەیه السەلام بە مەلیکێکی زاڵم زانیوە بەڵام قورئان بۆ ئێمەی ڕوون کردوتەوە کە ئەوانە پێغەمبەری خوای پەروەردیگارن و پیاوانی پایەبەرزن و ئەو درۆ و دەلەسەی کە بۆیان هەڵبەستراوە هەمووی لەلایەن ئەهلی کیتابەوە بۆیان هەڵبەستراوە و وانیە هەروەها بۆیە ژیانی محەممەد صلی الله عليه وسلم زۆر بەوردی بۆ ئێمە تۆمارکراوە لە قورئان و لە سونەتدا بۆ ئەوەی ئێمە سەرمەشقێکی زۆر چاکمان لەبەردەستدا بێت و بتوانین شوێنی بکەوین لە هەموو لایەنەکانی ژیانماندا وەک خوای پەروەردیگار لە سوورەتی الأحزاب لە ئاەتی 21 لەو بارەوە دەفەرمێت لەقەد کانە لەکم فی ڕەسوول الله ئوسوەة حەسەنە واتە بێگومان لە پێغەمبەری خوا بۆ ئێوە سەرمەشقێکی باشەیە و لە هەموو ڕوویەکەوە محەممەد الموستەفا صلی الله عليه وسلم باشترین سەرمەشقە بۆ ئێمە لە ڕووی عەقیدەیی و ئیمانی و فیکری و ئەخلاقی و عیبادەتی و هەڵسوکەوتی تاچی و خێزانی و لە ڕووی معنەوی و مادی و سیاسی و کۆمەڵایەتی و جەنگ و ئاشتی و هەتا دوایی و لە هیچ ڕوویەکەوە هیچ شتێک نییە کە محەممەد صلی الله عليه وسلم بۆ ئێمەی دەستنیشان نەکرد بێ جاچ خوای پەروەردیگار لە قورئاندا پێی فەرموو بێ یان بەخۆی وەک شەرح و ڕوونکردنەوەی قورئان فەرموو بێتی کەواتە ئەگەر کەسێک بیەوێ بە شێوەیەک بژی کە خوا لێ ڕازی بێ لە هەموو لایەکی ژیانیدا تاکە چارەی ئەوەیە کە بە دوای محەممەد صلی الله عليه وسلم بکەوێ و بیکاتە مامۆستا و سەرمەشق و چاوساغی خۆی هەر بۆیە خوای پەروەردیگار ژیان و بەسەرهات و گوزەرانی ئەوی وا لێ کردووە کە هەم لە قورئاندا تۆمار بکرێت و هەم لە دەقەکانی سونەتدا بۆ ئەوەی ئێمە سەرمەشقێکی ئاشکرامان لەبەردەستدا بێت تا بزانین چۆن بژین ژیانێک کە خوای پەروەردیگار بەهۆیەوە لێمان ڕازی بێ اینجا وەکو گوتمان محەممەد صلی الله عليه وسلم لەبەر ئەوەی کە دوایین پێغەمبەری خوایە ئەگەر هاتبە و ژیان و سیرەکەی شەوێنرابە یاخود کۆمەڵێک لایەنی تاریکی تێدابان کە بوو بایە هۆی ئەوەی خەڵک سەری لێ بشێوێندرێ وەکو کۆمەڵێک لایانی نەزاندراو هەیە لە ژیانی پێغەمبەرانی دیکەدا عەلەیهم الصەلاة وەسەلام ئەو کاتە کەس نەدەبوو ڕاستی بکاتەوە چونکە لە دوای محەممەد صلی الله عليه وسلم وحی نەهاتوە و ناشێت وەک خوا عەزە وەجەل دەفەرمێت ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما آية تلي سورة الأحزاب واتا محمد بابي هیچ کام لە پیاوانتان نییە بەڵکو ڕەوانەکراوی خوایە و کۆتایی پێغەمبەرانە عەلەیهم الصەلاة وەسەلام وەخوا بە هەموو شتێک زانایە و لەبەر ئەوەی کە بە هەموو شتێک زانایە خوای پەروەردیگار وای کردووە ژیانی ئەو محەممەدە صلی الله عليه وسلم بۆ ئێمە زۆر بەوردی تۆمار بکرێت
بۆ ئەوەی هیچ کەس مەجالی نەبێ بەرنامە و پەیامەکەی بگۆڕێ و دەستکاری بکات و بۆ ئەوەی ئومەتەکەی بە تەواوی ژیانی ئاشنا بن و پابەند بن بە قسە و هەڵوێستەکانیەوە. گرنگی شارەزابوون لە ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. یەکەم لە ڕووی ئیمانیەوە بێگومان بەو ئەندازەیە ئیمانت بە محەممەد صلی الله عليه وسلم بۆ دروست دەبێت کە پێغەمبەری خوایە کە دەیناسی و پێی ئاشنایی و دەزانی چێ بووە و چی کردووە و چۆن ژیاوە، چونکە ئیمان بە نەزانرا و مەجهول قەت پەیدا نابێت بەڵکو بە شتی زانرا و معلوم پەیدا دەبێت. چونکە ئەگەر ئینسان محەممەد صلی الله عليه وسلم نەناسێ و نەزانێت چۆن ژیاوە و قۆناغەکانی ژیانی چی بوون و چی کردووە و چۆنی کردووە، چۆن ئیمانی پێدێنی؟ وەخوای پەروەردگار نەهی کردووە لەوەی ئێمە بە دوای شتێک بکەوین کە زانیاریمان پێی نییە، وەک دەفەرمێ وەلا تەخف ما لەیس لەکە به علم، واتە بە دوای شتێک مەکەوە کە زانیاریت پێی نییە، واتە ئیمانیشی پێمەهێنە، چونکە کە تۆ علمت بە شتێک نەبێ و ئیمانیشی پێبێنی مانەی وایە تۆ ئیمانت بە شتێک هێناوە کە شارەزای نی و نازانی نەچاکە نەخراپە، کەواتە لە بنەڕەتدا ئیمان هێنان بە محەممەد صلی الله عليه وسلم وەک پێغەمبەری خوا لەسەر ئەوە بەندە کە دەبێ ئێمە شارەزای ژیان و گوزەران و بەسەرهاتی بین. اینجا بێگومان ئیمان هێنان بە پێغەمبەریش لەلایەن خوای پەروەردیگارەوە فەرز کراوە، وەک دەفەرمێ يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله. واتا أي أواني كإيمان تنهناوا إيمان بينن بخوا و پیغمبری خوا و بو کتێبەی کە ناردوویەتە سەر پێغەمبەرەکەی، واتا بەردەوام بن لەسەر ئیمانەکەتان و بەوردی و تێفکرینەوە. هەروە دەفەرمێ يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله. واتا أي أواني إيمان تنهناوا پارێز لە خوا بکەن و ئیمان بە پێغەمبەرەکەشی بێنن. ڕەنگە یەکێک بڵێ ئینسانی ئیماندار چۆن ئیمان دێنێ؟ لە ڕاستیدا ئیمان چەندان پلەیە. زانایان لەو بارەیەوە دەڵێن ئیمان سێ پلەی هەیە کە ئەمانە مطلق، واجب، مستحب. ئەلیف ئیمانی مطلق ئەوەیە کە ئەگەر ئەو ئیمانت نەبێ بە موسڵمان لە قەڵەم نادرێ. بە ئیمانی واجبیش ئەوەیە کە ئەگەر ئەو ئیمانت نەبێ لە دۆزەخ ڕزگارت نابێ. جیم ئیمانی مستحبیش ئەوەیە کە ئەگەر ئەو ئیمانت نەبێ بە دۆستی خوا داناندرێ. وەزانایان باسی ئیمانی مجمل و مفصلیان کردووە، واتە ئیمان بە کورتی و بە درێژی، کەواتە ئێمە هەر بۆ دامەزراندنی ئیمانمان بەوە کە محەممەد پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم پێویستمان بەوە هەیە کە محەممەد صلی الله عليه وسلم بناسین بەهۆی لێتێگەیشتنی ژیاننامەکەی و شارەزابوون بە هەڵوێست و هەڵسوکەوتەکانی و قۆناغەکانی ژیانیەوە. اینجا شارەزابوون لە ژیاننامەی پێغەمبەر پێویستە بۆ ئەوەی ئیمانمان دامەزراتر و کامڵتر و ڕۆچووتر بێ. وەخوای پەروەردیگار دەفەرمێ قل لو شاء الله ما تلوته عليكم ولا أدراكم به قد لبثت فيكم عمرا من قبله أفلا تعقلون. واتأي محمد صلى الله عليه وسلم بكافر كان بڵێ ئەگەر خوا حەزی کرد بە قورئان بەسەردا نەدەخوێندنەوە و ئێوەم پێشارەزا و پێئاشنا نەدەکرد، من پێش ئەوەی قورئانتان بەسەردا بخوێنمەوە و باسی پێغەمبەراتی خۆم بکەم تەمەنێکم لە نێو ئێوەدا گوزەراندووە، بۆچی ئاقڵتان نییە؟ بەڵێ محەممەد صلی الله عليه وسلم پێش ئەوەی وەحی بۆ بێ 40 ساڵ تەمەنی بەڕێ کرد، کەواتە خوای پەروەردیگار سەرنجمان ڕادەکێشێ بۆ ئەوەی خەڵک تەماشا بکات کە 40 ساڵ تەمەنی محەممەد صلی الله عليه وسلم لە پێش پێغەمبەرایەتیدا باڵگەیە لەسەر ئەوەی کە پێغەمبەری خوایە. وەک کافرەکان دەیانگوت ئەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم لە خۆوە ئەو قورئانەی هەڵبەستبایە لەو تەمەنە درێژەی پێش 40 ساڵیدا لەو بارەیەوە شتێکی هەردەگوت، بەڵام تا 40 ساڵی تەواو نەکردووە هیچی نەفەرمووە و دوایی لە ناکاو فەرموویەتی ئەمن پێغەمبەری خوام. دیارە ئەو ئەنجامەش بەوە دەست مرۆڤ دەکەوێت کە شارەزای ژیاننامەی پێغەمبەر صلی الله عليه وسلم بێ. هەروە خوای پەروەردگار دەفەرمێ وما كنت تتلو من قبله من كتاب ولا تخطوه بيمينك إذا لارتاب المبطلون. واتای محەممەد تۆ لە پێش قورئاندا هیچ کتێبێکت نەخوێندۆتەوە و هیچ شتێکیشت بەدەستی ڕاستت نەنووسیوە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە پێش قورئاندا خوێندن و نووسینی نەبووە،
و دوای ئەوەی کە قورئانیشی بۆ هاتووە نووسینی هەر نەبووە بەڵام خوێندنەوەی هەبووە ئەویش ئەوە بوو قورئانی خوێندۆتەوە ئیذەن لەرتابە الموبتیلون ئەتۆ ئەگەر پێش ئەوەی قورئانت بۆ بێ خوێندن و نووسینت زانی بایە ئەوە ئەوانەی ئەهلی باتڵن بۆیان هەبوو بکەونە گومانەوە بەڵام تۆ لە ناکاو فێری هەموو شتێک بووی کەواتە دیارە خوای پەروەردیگار فێری کردووە ئەوەش کاتێ دەیزانین کە شارەزای ژیاننامەی پێغەمبەر صلی الله عليه وسلم بین مەسەلەیەکی دیکە لەو بارەیەوە ئەوەیە کە ئەبوو سوفیان بەسەرهاتێکمان بۆ دەجێڕێتەوە وەک لە صحیح المسلمدا هاتووە ئەبوو سوفیان دەڵێ ئێمە چوین بۆ شام لە کاتێکدا کە سوڵحی حودەیبیە کرا هیڕەقل بانجی کردین گوتی بیستومە ئێوە خەڵکی ئەو شوێنن کە ئەو کابرایەی لێو تازە پەیدا بوو و بانگەشەی پێغەمبەرەتی دەکات دەڵێ گوتمان بەڵێ گوتی کامەتان زۆر لێی نزیکن بابێ هەندێک پرسیاری لێ دەکەم دەربارەی ئەو کابرایە داخۆ بزانین پێغەمبەرە یان نا دەڵێ من چووم و ئەوانەی لەگەڵیشم بوون لە دوای منەوە داینان و گوتی هەرچی لێی دەپرسم ئەگەر درۆی کرد ئێوە بڵێن درۆ دەکات هیڕەقل کۆمەڵێک پرسیار لە ئەبوو سوفیان دەکات دەربارەی پێغەمبەر صلی الله عليه وسلم کە ئەو کابرایە چێیە نەسەبی چۆن بووە لە چ جۆرە عائیلەیەکە ئایا هیچ کام لە باب و باپیدانی مەلیک و پادشا بوون ئایا دەسەڵاتدارەکان شوێنی دەکەون یان بێدەسەڵاتەکان شەڕ و جەنگ لە نێوانتاندا ڕوویداوە ئەنجامی چۆن بووە ئایا ئەوانەی ئیمانی پێدەهێنن لێی هەڵدەگەڕێنەوە ئایا قەت درۆتان لێی بیستووە ئەبوو سوفیان دەڵێ منیش ئەوەی ڕاست بوو دەربارەی محەممەد و بانگەوازەکەی و ئەوانەی شوێنی کەوتون هەموویون پێگوت چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم پەرێزی ئەوەندە پاک بووە دوژمنانیشی نەیانتوانیوە قسەی خراپی لەسەر بکەن هیڕەقل کۆمەڵێک شت دەربارەی محەممەد صلی الله عليه وسلم دەپرسێ کە لە دواییدا دەیان کاتە بەڵگە کە ئەو پێغەمبەری خوایە چونکە لە کۆتاییدا هیڕەقل دەڵێ ئەو کابرای کە تۆ دەڵێی ناوی محەممەدە ئەو پرسیارانەی کە لێم کردی ئەگەر وەڵامەکانت هەموو ڕاست بن ئەوە پێغەمبەری کۆتایە و ئێمە چاوەڕێی بوون پێغەمبەرێکی وابێ بەڵام نەمانزانی لە نێو عەرەباندا دێ وامان دەزانی لە نێو ئێمەدا دێ دەڵێ ئەگەر تۆ ڕاست بکەی ئەو محەممەدە شوێن پێی منیش دەگری کەواتە ئێمە بەهۆی ناسینی پێغەمبەرەوە صلی الله عليه وسلم شارەزاییمان دەربارەی سیرە و ژیانیەوە زیاتر ئیمانمان دادەمەزرێ دووەم لە ڕووی تێگەیشتنی قورئانەوە بێگومان شارەزابوون و ئاشنابوون بە ژیان و هەڵسوکەوت و هەڵوێستەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم یارمەتی زۆرمان دەدات بۆ چاک تێگەیشتنی قورئان چونکە خوای پەروەردیگار پێغەمبەری خۆی بەڕوونکەرەوەی قورئان پێناسە کردووە وەک دەفەرمێ وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون واتە ئێمە ذیکرمان بۆ تۆ ڕەوانە کردۆتە خوار ذیکر یەکێکە لە ناوەکانی قورئان چونکە ئەو ڕاستیانە دەخاتە بیر خەڵک کە عەقڵ و فیترەتی ساغیان پێیان ئاشنایە تاکو ئەوەی کە بۆ خەڵکی نێدراوەتە خوار بۆیان ڕوون بکەیتەوە و بۆ ئەوەی خۆشیان بیر بکەنەوە کەواتە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە قسە و کردەوە هەڵوێستەکانی قورئانی ڕوون کردوتەوە واتە شتە بنەڕەتیەکانی قورئانی ڕوون کردوونەوە نەک جوزئیاتەکانی چونکە جوزئیاتەکانی قورئان دەبێ زەمان ڕوونی بکاتەوە و زانایان بە پێی بارودۆخ و ژینگەی خۆیان قورئان تەفسیر بکەن و بە درێژی وردەکاریەکانی قورئان ڕوون بکەنەوە چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم لەگەڵ قورئاندا دوو شێوە ڕوونکردنەوەی هەبووە یەکێشیان ئەوەیە کە قورئان هەندێک شتی تێدایە کورت مجمەلە بۆ وێنە خوای پەروەردیگار دەفەرمێ ئەقیموا الصەلات نوێش بەرپا بکەن نوێش چۆن بەرپا دەکرێت پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوەی بۆ ڕوون کردوینەوە لە سونەتی خۆیدا هەروە چۆنیەتی ڕۆژوگرتن و حەزکردن و گەلێشتی دیکە ئەوەی دیکەیان ئەوەیە قورئان هەندێک شتی تێدایە ڕوونە بەڵام نازاندرێ کامەی لەکوێدایە و لە چ کاتێکدا و لە چ شوێنێکدا جێبەجێ دەکرێت پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوەشی بۆ ڕوون کردوینەوە بۆ وێنە خوای پەروەردیگار دەفەرمێ ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة واتەستەرنجی ئەوانە نادەی کە پێیان گوترا خۆتان بپارێزن و شەرم مەکەن لەگەڵ مشریک و کافرەکان هەرچەندە ئەشکەنجەتان دەدەن و نوێژ بەرپا بکەن و زەکات بدەن و ماڵی خۆتان ببەخشن ئەو ئاەتە لەگەڵ ئاەتێکی دی کە دەفەرمێ وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واتە وەتێک ڕاتان لەگەڵ هاوبەشدانەراندا بجەنگن
وەک چۆن ئەوانە بە تێکڕایی لەگەڵتاندا دەجەنگن. ئێمە چۆن بزانین ئەوەی پێشیان لەکوێدا جێبەجێ بکەین و ئەوەی دوایشیاندا لە چه حاڵێکدا؟ بێگومان بەهۆی ژیانی پێغەمبەرەوە دەزانی ئەو ئاەتەی پێشیان لە چه حاڵێکدا جێبەجێ دەکەی و ئەوی دیکەیان لە چه حاڵێکدا و تووشی سەلێشێواوی نابی. و بەڵگەیەکی دی لەسەر ئەوەی کە ئێمە تا لە ژیانی پێغەمبەر صلی الله علیه وسلم شارەزاتر بین چاکتر لە قورئان تێدەگەین. ئەو ئاەتەیە کە خوای پەروەردگار ئەرچی سەرەکی سەرشانی پێغەمبەر لە چوار شتدا دەخاتە ڕوو، وەک دەفەرمێ: هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. واتا خوا أوزاتي كالنيو نشار زيان بوحيدا پیغمبرێکی لە خۆیان ڕەوانە کردووە. ئاەتەکانی خۆیان بەسەردا دەخوێنێتەوە و تەزکیەیان دەکات، پاچیان دەکات و چاچیان دەکات و پاچیان دەکاتەوە لە هەرچی خوا پێی ناخۆشە، دەشیان ڕازێنێتەوە بە هەر شتێک کە خوا پێی خۆشە لە هەموو ڕوویەکەوە، و شەریعەت و بەرنامەی ژیانیان فێر دەکات و حیکمەتیشیان فێر دەکات. حیکمەت بە مانای ئاداب و ڕەوشتی بەرز و قسەی بەجێ و کرداری بەجێ دێت. هەرچەندە ئەو خەڵکە پێش ئەوەی محەممەدیان صلی الله علیه وسلم بۆ بێ بە تەئکید لە گومڕاییەکی ئاشکرادا بوون. جا لێرە با تەمەشا بکەین خوای پەروەردگار چوار ئیشی بۆ پێغەمبەرەکەی دەستنیشان کردوون کە وەک ئەرک پێیان هەڵدەستێ: یەک، خوێندنەوەی ئاەتەکانی خوا، دوو، تەزکیەکردنی ئەو خەڵکە، سێ، کتێب فێرکردنیان، چوار، حیکمەت فێرکردنیان. جا هەندێک لە زانایان و توێژەرانی قورئان کتێب و حیکمەتیان بە قورئان و سونەت تەفسیر کردوون، بەڵام وانییە، چونکە ئەگەر کتاب قورئان بێت خۆ ئاەتەکانیش کە پێغەمبەر صلی الله علیه وسلم دایان خوێنێتەوە هەر قورئانن. جا چۆن پێشی ئاەتەکان دەخوێنێتەوە پاشان قورئانیان فێر دەکات؟ بەڵکو بە بۆچوونی بەندە کتاب لێرەدا بە مانای بەرنامەی ژیانە و حیکمەتیش واتە چۆنیەتی پیادەکردنی ئەو شەریعەتەیە بە شێوەیەکی ڕاست و دروست و بە تەئکید سونەتی پێغەمبەریش صلی الله علیه وسلم دەبێتە هۆی ئەوە کە تۆ بەڕاست و دروستی شەریعەتی خوای پەروەردگار جێبەجێ بکەیت. بەڵام وشەی حیکمەت بە مانای سونەت نییە، چونکە خوای پەروەردگار دەربارەی لوقمان دەفەرمێ: وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ، واتە ئێمە حیکمەتمان بە لوقمان بەخشی. دیارەکە لوقمانیش پێغەمبەر نەبووە، کەواتە حیکمەت بە مانای قسەی بەجێ و کرداری بەجێیە، یاخود لە نیشانەدان لە قسە و کرداردا، الئیصابە فی القول والفعل. اینجا ئەگەر سەرنج بدەین دەبینین کە تەزکیەکردن و فێرکردنی کتێب و فێرکردنی حیکمەت هەر سێکیان دەستنەوە نێو ئەو ئاەتانەی کە محەممەد صلی الله علیه وسلم دەیان خوێنێتەوە بەسەر ئەو خەڵکەدا کە بۆیان ڕەوانە کراوە. کەواتە قورئان هەڵدەستێ بە تەزکیەکردنی خەڵک و فێرکردنیان لە شەریعەت و پاشان فێرکردنیان لە حیکمەت. جا ئایا ئێمە چۆن دەتوانین ئەو سێ ئەرکە بە قورئان لە نێو کۆمەڵگەی خۆماندا جێبەجێ بکەین و ئەو سێ ئامانجە بێنینە دی و چۆن دەتوانین کۆمەڵگەیەک بنیاد بنین کە تەزکیەکراو بن و کتاب فێرکراو بن و حیکمەت فێرکراویش بن؟ لە ڕاستیدا تەنها بەهۆی شوێنکەوتنی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم ئەوە دەتوانین، چونکە پێغەمبەری خاتەم چۆن قورئانی خوێندوتەوە بە لەفظ بەسەر خەڵکدا و بۆ خۆشی بەکردەوە لە خۆیدا جێبەجێ کردووە. تۆش ئاوا بکە خەڵک بەهۆی ئەو قورئانەوە تەزکیەش دەکەی و دەشیان خەیە سەر بەرنامەی خوای پەروەردگار و حیکمەت و ئاداب و ڕەوشتی بەرزیشیان فێر دەکەی. کەواتە دیسان بۆ لێ تێگەیشتنی قورئان و بە لە خۆدا جێبەجێکردنی و لە کۆمەڵگەدا بەرپاکردنی دەبێت لە ژیانی پێغەمبەر صلی الله علیه وسلم شارەزابی. سێەم، لە ڕووی خواپەرستی و دینداریەوە شارەزابوون لە ژیاننامەی پێغەمبەر صلی الله علیه وسلم هۆکارێکی زۆر گرینگە بۆ ئەوەی بزانین چۆن خواپەرستی و دینداری بکەین، چونکە بەبێ ئاشنابوون و تێگەیشتن لە ژیان و گوزەرانی پێغەمبەر صلی الله علیه وسلم ناتوانین بەو شێوەیە کە خوا دەیەوێت دینداری خواپەرستی بکەین، چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم چاکترین بەندەی خوایە و سەروەر و کۆتایی پێغەمبەرانیشە و یەکەمینی مسلمانانە لە ڕووی زەمەنیەوە بەنسبەت ئومەتی و لە ڕووی پلەپایەوە بەنسبەت هەموو مرۆڤایەتی، چونکە ئەو لە هەموو کەس بۆ خواگەردن کەستر بووە. وخوای پەروەردگار دەفەرمێ: قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. سرنج بدن
لێرەدا کە خوای پەروەردیگار بە محەممەد صلی الله عليه وسلم دەفەرمێ وا بڵێ دیارە محەممەد وایە چونکە لە کاتێکدا کە خوای پەروەردیگار دەفەرمێ ئاوا خۆت پێناسە بکە دیارە لە ڕاستیدا وایە قل إنني هداني ربي إلى صراط مستقيم واتای محەممەد صلی الله عليه وسلم ئەتۆ بڵێ من پەروەردیگارم ڕێنمایی کردوم بەرەو ڕاستە شەقام دینەن قیەمە واتە بەرنامەیەکی ڕاست و دروست و بێگرێ و گۆڵا میلەتە ئیبراهیمە حەنیفە ئەو بەرنامە ڕاست و دروستەی کە ئیبراهیم لە خۆیدا بەرجەستەی کردووە چونکە دین کە پاڵ دەدرێتە لای ئینسان پێی دەگوترێ میلەت و کە پاڵ دەدرێتە لای خوا پێی دەگوترێ دین ناگوترێ دینی ئیبراهیم بەڵکو دەگوترێ میلەتی ئیبراهیم کەواتە میلەت واتە ئەو کەسەی کە دینی لە خۆیدا بەرجەستە کردووە حەنیفەن واتە ئیبراهیم وازی هێنابوو لە هەرچی باتڵە و ڕێی حەقی گرتبوو لە هەموو ڕوەکانەوە وما كان من المشركين واتە لە هاوبەش پەیداکەران نەبوو کەواتە لە ڕووی بەرنامەوە ئەوە بەرنامەی محەممەدە صلی الله عليه وسلم و دینداریەکەشی لەسەر ئەو خەتە ڕاستەیە جابا بزانین لە ڕووی پراکتیزەکردنی ئەو بەرنامەیە چۆنە لەو بارەوە خوا دەفەرمێ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين واتای محەممەد صلی الله عليه وسلم بڵێ بەتەکید نوێژم و قوربانی سەربڕینم و ژیان و مردنم هەمووی بۆ پەروەردیگاری جیهانیانە کەواتە ئەو محەممەدە صلی الله عليه وسلم نوێژ و قوربانی سەربڕینیشی تەنیا بۆ خوا بووە کە دوو عیبادەتی ڕوحین و ژیان و مردنیشی هەمووی هەر بۆ خوای پەروەردیگار بووە پاشان دەفەرمێ لا شەریکە لەه وبذلك أمرت وأنا أول المسلمين واتە خوا هیچ هاوبەشی نین و من بەوە فەرمانم پێکراوە کەوا بم و من یەکەمینی مسلمانانم واتە من هیچ هاوبەش بۆ پەروەردیگارم دانانێم نە لە نوێژمدا نە لە قوربانی سەربڕینمدا وەک خوا دەفەرمێ فەصەلی لڕەبیکە وەنحەڕ واتە نوێژ هەر بۆ پەروەردیگار بەرپا بکە و قوربانیش بەس بۆوی سەرببڕە هەروەها لە هەڵسوکەوتەکانی ژیانمدا هاوبەشی بۆ دانانێم و ئەمر و نەهی و حەڵاڵ و حەڕامیش بەتەنها لە خوا وەردەگرم وەژیانم لە هەموو ڕووەکانیەوە سیاسی و ئابووری کۆمەڵایەتی و خێزانی بە زۆرێک ڕێک دەخەم کە خوا دەیەوێ جا دیارە ئەوە خوا بە یەکگرتنی ڕاستەقینەیە بەڵێ پێغەمبەرمان محەممەد صلی الله عليه وسلم یەکەمینی مسلمانانە لە ئومەتەکەیدا لە ڕووی زەمەنیەوە و یەکەمینی هەموو بەشەریەتە بۆ مسلمانیەتی لە ڕووی پلە و پایەوە واتە لە هەموو پێغەمبەران زیاتر بۆ خوا ملکەت و مسلمان بوو هەرچەندە پێغەمبەران عەلەیهی السەڵات وەسەلام هەمویان لە لووتکەدا بوون بەڵام محەممەد صلی الله عليه وسلم لە لووتکەی هەرە بەرزی لووتکەکاندا بووە کەواتە ئێمە کاتێک دەتوانین خواپەرستی و دینداریەکی ڕاستەقینە بکەین کە بە تەواوی بە دوای ئەو پێغەمبەرەوە صلی الله عليه وسلم بکەوین و کاتێک دەتوانین چاک بە دوای بکەوین کە چاک شارەزا بین و بزانین چۆن ژیاوە و چی کردووە اینجا خوای پەروەردیگار بە محەممەد صلی الله عليه وسلم دەفەرمێ قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون واتأي محمد صلى الله عليه وسلم أتوبلي أي خلشين من پیغمبر خوان بهموتان أو خواهي كملشي آسمان كانوا زوي بتنياهي أوا جگە لەو پەرستراوی دیکەنین دەژیێنێ و دەمرێنێ و ئیمان بێنن بەخوا و بەو پێغەمبەرە نەخوێندەوارەی کە ئیمانی هێناوە بەخوا و بە وشەکانی خوا کە قورئانە و شوێنی بکەون بۆ ئەوەی ببنە ڕێنمایی کراو لێرەدا خوای پەروەردیگار بە پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ کە تۆ ئاوا خۆت پێناسە بکە کە تۆ ئیمانت هەیە بە خوای پەروەردیگار و بە وشەکانی جا دیارە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو ئیمانەی لە ژیانی ڕۆژانەیدا بەرجەستە کردووە و ژیانەکەشی مجەسەمەی ئیمان و تەقوا و بۆ خوا سوڵحان بووە کەواتە تا زیاتر شارەزا بین بە ژیان و هەڵسوکەوتی پێغەمبەر صلی الله عليه وسلم زیاتر دەزانی خواپەرستی چۆن دەبێت بەرجەستە بکرێ و مسلمانەتی دینداری دەبێت چۆن بکرێ قەتادە لە عایشە خوا لێ ڕازی بێ دایکی مسلمانان و هاوسەری بەڕێزی پێغەمبەر صلی الله عليه وسلمی پرسی ئەخلاق و ڕەوشتی پێغەمبەر چۆن بووە عایشە دەفەرمێ ئایا قورئان ناخوێنی ئەویش دەڵێ با عایشە دەفەرمێ ڕەوشتی پێغەمبەر صلی الله عليه وسلم قورئان بوو واتە قورئان چۆن دەفەرمێ ئاوا بوو دیارە ڕستەی فإن خلق نبي الله كان القرآن واتاو تمكيشي فراوانتري هي
لەوەی کە ئێمە دەچێتە زەینمانەوە، چونکە وشەی خوڵوق لێرەدا واتە هەڵسوکەوت بەگشتی ئەخلاقی پێغەمبەر صلی الله عليه وسلم لەگەڵ خوا، لەگەڵ خەڵکی خوا، لەگەڵ ماڵ و خێزان، لە کاتی جەنگ و ئاشتی، لە مەیدانی سیاسەت و عیبادەت و چاڵاشە کۆمەڵایەتەکاندا بە شێوەیەک بووە کە قورئان دەفەرمێ. کەواتە ئێمە کاتێک کە لە ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم باش شارەزا دەبین، دەکەوینە سەر ڕاستە شەقامێک کە چۆن دینداری بکەین بۆ خوا و چۆن کتێبی خوا لە خۆماندا بەردەستە بکەین و چۆن موسڵمانیەتی و خواپەرستی بکەین. لە ئاڵلقەی ڕابردوو گەیشتین بە گرنگی شارەزابوون لە ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئێستا لە خاڵی چوارەم لە ڕووی کار و چاڵاکی ئیسلامیەوە. شتێکی ڕوون و ئاشکرایە لە هەموو ژیانماندا پێویستمان بە سەرمەشق و کەسێک هەیە کە مامۆستا و چاوساغمان بێت لە هەموو لایەنەکانی ژیانماندا، بە تایبەت کەسانێک کە بیانەوێت کۆمەڵگە و خەڵکی خۆیان بگۆڕن بە شێوەیەک کە خوا پێی خۆشە. ئەوانە لە هەموو کەس زیاتر پێویستیان بەوە هەیە کە سەرمەشقێکی باشیان هەبێت، چونکە ئەگەر تۆ بەتەنیا لە دینداری تاچیدا تووشی هەڵەیەک بی، بەتەنیاش بازەکەی دەدەیت. بەڵام ئەگەر لە ڕیزی کۆمەڵێک دابی، هەموو کۆمەڵەکە بازەکە دەدەن. جا ئێمە بە ئەندازەی ئەوەی کە لە ژیاننامەی پێغەمبەر صلی الله عليه وسلم شارەزا و سەرڕاست دەبین و سوودی لێ دەبینین، بەو ئەندازەیەش خوای گەورە یارمەتیمان دەدات کە لە تەرازووی شەرعدا لای خوای پەروەردیگار مەقبول و پەسند بین. اینجا شتێکی بەڵگەنەویستە، وەک دوایی بە درێژی باسی دەکەین کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە هەموو قۆناغەکانی ژیانیدا بە پێی وەحی بەڕێوە چووە و هەنگاوێکی نەناوە تاکو و بەرپێی خۆی نەبینێ و لەبەر ڕۆشنایی وەحیدا هەنگاوی ناوە و هەڵوێستی دەربڕیوە. جاری وا بووە پرسیاری لێکراوە، فەرموویەتی نازانم، وشتوویەتی بزانێ خوای پەروەردیگار لەو بارەوە چی دەفەرمێ. جاری واشەیە لەبەر ڕۆشنایی وەحیدا ئیجتیهادێکی کردووە، بەڵام ئەگەر هەڵەی کردبێ خوای پەروەردیگار بۆی ڕاست کردوتەوە. ئەوە لە کاتێکدا پێی وا بووە کە ئەو ئاەتە دەلالت لەسەر ئەو شتە دەکات، بەڵام ئەگەر دەق نەسێکی لەبەردەستدا نەبوو بێ کە ئیجتیهادی لەبەر ڕۆشناییدا بکات، ئیجتیهادیشی نەکردووە و ڕاوەستەوە تا خوای کار بەجێ ئاەتی بۆ ناردۆتە خوار. بۆ زیاتر ڕوونکردنەوە با سەرنجی ئەم ئاەتانە بدەین. خوای پەروەردیگار دەفەرمێت: اتبع ما أوحي إليك من ربك لا إله إلا هو وأعرض عن المشركين. واتا شوێن ئەوە بکەوە کە لە پەروەردیگارتەوە بۆت هاتووە، بێجگە لەو پەرستراوێکی دیکە نییە، و پشت لە هاوبەشدانەران بکە. هەروەها دەفەرمێ: واتبع ما يوحى إليك واصبر حتى يحكم الله وهو خير الحاكمين. واتا شوێن ئەوە بکەوە کە لەمەودا بۆت ڕەوانە دەکرێ و خۆڕاگر بە تاکو خوا حکم دەکات. بێگومان خوا چاکترین فەرمانڕەوایە و چاکترین دادوەرە. هەروەها دەفەرمێ: قل ما كنت بدعا من الرسل وما أدري ما يفعل بي ولا بكم إن أتبع إلا ما يوحى إلي وما أنا إلا نذير مبين. واتا أي محمد صلى الله عليه وسلم توبة مشتيك كان بلي من لنيو پیغمبرانی خوا عليهم الصلاة والسلام دا شتێکی داهێنراو نیم و من نازانم کە من و ئێوە چیمان پێ دەکرێت. دیارە بۆیە خوای پەروەردیگار بە پێغەمبەر دەفەرموێ: وا بفەرموو بۆ ئەوەی مشتیکەکانیش بزانن کە پێغەمبەر صلی الله عليه وسلم قورئان لە خۆیەوە ناڵێ، بەڵکو نازانێت کە خوای پەروەردیگار ئەمڕۆ یان سبەی چی پێ دەفەرمێ و چ شتێکی بۆ حەڵاڵ و چیشی لێ حەرام دەکات. جا دیارە ئەمە وا دەگەێنێ کە پێغەمبەر صلی الله عليه وسلم بە تەواوی تەسلیمی وەحی بووە و خوای کاربەجێ چی فەرموو بێ وای کردووە. اینجا دەفەرمێ: وما أنا إلا نذير مبين. من جگە لە ئاگادارکەرەوە و ترسەنێرێکی ئاشکرا هیچی دیکە نیم. کەواتە ئێمەش ئەگەر بمانەوێت چاک بە دوای ئەو وەحیە بکەوین کە بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم هاتووە، دەبێ شوێن پێی ئەو هەڵگرین کە قۆناغ بە قۆناغ جێبەجێی کردووە، چونکە وەحی بە یەکجار نەهاتۆتە خوار. ئەوەتە مشتیکەکان لەو بارەوە ڕەخنەیان گرتووە. وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة. واتا ئەوانەی بێبڕوان گوتیان بۆچی قورئان بە یەکجار بۆی نایەتە خوار. خوای پەروەردیگاریش بەم جۆرە وەڵام دەداتەوە و دەفەرمێ: كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا. واتا ئاوا بۆ ئەوەی لە دڵ و عەقڵدا بیچەسپێنین و پێ بە پێ بۆت دەخوێنینەوە، چونکە قورئان بەرنامەی ژیانە، بۆیە پێویستە جێبەجێ بکرێ و بۆ ئەوە نەهاتووە
کە هەر بخوێندرێتەوە و بەس بۆیە دەبێ قۆناغ بە قۆناغ بێت. جا ئێمە لە کار و چاڵەکی ئیسلامیدا بە ئەندازەی ئەوەی کە شارەزای ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم دەبین، بە ئەندازەی ئەو سەرڕاست دەبین و دەزانین ئەو قۆناغەی کە هاتۆتە پێشمان چ قۆناغێکە بە بەراوردکردن لەگەڵ قۆناغەکانی ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم و ئەو چه هەڵوێستێکی تێدا وەرگتووە ئێمەش ئەو هەڵسوکەوتەی تێدا وەربگرین. ئەو چۆن و کەی و ئاەتەکانی بە چ شێوەیەک جێبەجێ کردووە و لێک دراوەتەوە ئێمەش بە هەمان شێوە کە بێگومان ئەوەش بەبێ شارەزایی لە بەسەرهات و هەڵوێستەکان و قۆناغەکانی ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم مەیسەر نابێت. جا داواکارم لە خوای پەروەردیگار لەو کەسانەمان بژێڕێ کە زیاتر شارەزایی ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم دەبن و چاکتر شوێن پێیەکانی هەڵدەگرن. بەو جۆرەش بژین کە پێغەمبەر صلی الله عليه وسلم پێی ژیاوە، بەو شێوەیە بەڕێوە بچین کە ڕووسوری دنیا و دوارۆژ بین. ناو و نەسەب و کات و شوێنی لەدایکبوونی پێغەمبەر صلی الله عليه وسلم. یەکەم، ناوی مبارەکی پێغەمبەر صلی الله عليه وسلم. خوای پەروەردیگار لە قورئاندا دوو ناوی بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم بەکارهێناون و لە ژیانیشیدا هەر ئەو دوو ناوەی لێ هەڵدراون کە بریتین لە محەممەد و ئەحمەد کە لەم ئاەتانەدا ئەم دوو ناوە مبارەکە هاتوون. خوای پەروەردیگار دەفەرمێ وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل، واتە ئەو محەممەد تەنیا پێغەمبەرێکە کە لە پێش ئەویشدا پێغەمبەری دیکە ڕابردوون. هەروەها دەفەرمێ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. واتا محمد صلى الله عليه وسلم بابی هیچ کام لە پیاوەکانتان نییە، بەڵکو ڕەوانەکراوی خوایە و کۆتایی پێغەمبەرانە. هەروەها دەفەرمێ والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم. واتا وأواني إيمانيان هێناوە و کردووە باشەکانیان ئەنجام داون و ئیمانیان هێناوە بەوەی کە نێدراوەتە سەر محەممەد صلی الله عليه وسلم کە حەقە و لە پەروەردیگاریانەوە ئەوانە خوا گوناح و خراپەکانیان لێدەکوژێنێتەوە و حاڵ و وەزعیان باش دەکات. هەروەها دەفەرمێت محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. واتا محمد صلى الله عليه وسلم ڕەوانەکراوی خوایە و ئەوانەی کە لەگەڵیدان لەسەر کافران توند و تیژ و لە نێو خۆیاندا بەبەزەین. کەواتە 4 جار ناوی محەممەد هاتووە لە قورئاندا و 1 جاری ناوی ئەحمەد هاتووە، وەک دەفەرمێ وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. واتەوەکاتێک عیسا کوڕی مەریەم گوتی ئەیوەتەی ئیسرائیل من ڕەوانەکراوی خوام بۆ لای ئێوە و ئەو تەوراتەی کە لە پێش مندا نێدراوە من بەڕاستی دەزانم و موژدەتان پێدەدەم بە هاتنی پێغەمبەرێک لە دوای منەوە کە ناوی ئەحمەدە. پێویستە بشزانین کە هەر کام لە ناوی ئەحمەد و محەممەد یەک مانایان هەیە، ئەویش واتای ستایش کراو، واتە ئەو کەسەی کە ستایشی کراوە و ستایشی دەکرێت لە دنیا و لە قیامەتدا کە بە تەئکید پێغەمبەری کۆتایی ناو و نێوەڕۆکی یەکن. واتە وەک ناوی محەممەد و ئەحمەدە بە هەمان شێوە بەکردەوەش ستایشی کراوە، هەم لەلایەن خوای پەروەردیگارەوە هەم لەلایەن خەڵکیەوە. وەک خوای پەروەردیگار دەفەرمێت عسى أن يبعثك ربك مقاما محمودا. جا ئەگەر لە دنیادا تەنیا لەلایەن ئومەتەکەیەوە مەدح دەکرێ و کراوە، لە دواڕۆژدا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەلایەن هەموو مرۆڤایەتیەوە سپاس و ستایش دەکرێت. و ئەم ناوەش ئامینەی دایکی لێی ناوە، وەک لە سیرەی ئیبن هیشامدا هاتووە و لە هەندێک ڕیوایەتدا هاتووە کە عەبدولموطەلیبی باپیری ئەو ناوەی لێناوە و کە لێیان پرسیوە بۆچی ناوی لێدەنەی محەممەد، گوتوویەتی ئومێد دەکەم پیاوێکی لێ دەرچێ خەڵک ستایشی بکات و سوپاسی بکات و مەدح و سەنای بکات کە بێگومان ئومێد و هیوایەکەی باپیری هاتۆتە دی. ئەوە بەنسبەت قورئان. لە سونەتیشدا پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ من محەممەدم و ئەحمەدم و من سڕەڕەوەم، ئەو کەسەی کە خوای پەروەردیگار کوفر و بێباوەڕیم پێدەسڕێتەوە، و من کۆکەرەوەم، ئەو کەسەی کە خەڵک لە بەردەستی مندا کۆ دەکرێتەوە و حەشر دەکرێت، و من کۆتا پێغەمبەرم، بەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم
یەکەم کەسە کە زیندوو دەکرێتەوە و لە دوای ئەو خەڵک کۆ دەکرێتەوە و ئاڵا هەڵگری ڕۆژی مەحشەرە و دوای ئەوە کە پێغەمبەر صلی الله عليه وسلم تکا و ڕەجا دەکات لای خوای پەروەردیگار اینجا دادگایی و لێپرسنەوەی خوا بۆ خەڵک دەست پێ دەکات عاقبیش ئەوەیە کە لە دوایدا دێو هیچ پێغەمبەری دیکە بە دوایدا نایەت دووەم نەسەبی پێغەمبەر صلی الله عليه وسلم نەسەبی پێغەمبەر بە گشتی دوو بەشە بەشێکی هەموو زانایان و مێژوزان و پسپۆڕان لە ژیاننامەی پێغەمبەر صلی الله عليه وسلم کە پێشیان دەگوترێت زانایانی ڕەسەڵەکناس عولەما الئەنساب هەمویان لەسەر یەک دەنگن بەبێ هەڵاواردن ئەویش ئەو زنجیرەیە کە لە خۆیەوە دەست پێ دەکات تا دەگاتە عەدنان کە یەکێکە لە نەوەی ئیسماعیلی کوڕی ئیبراهیم عەلەیهیم الصەلاة وەسسەلام ئەوەش کە زانایان ڕایجیایان تێدا هەیە ئەوەیە کە لە عەدنانەوە تا دەگاتە ئیسماعیل جا لە محەممەدەوە صلی الله عليه وسلم تا دەگاتە عەدنان کە 22 پشتە ئەوە هەموو زانایان لەسەری یەک دەنگن ئەویش بەم شێوەیە محەممەد بن عەبدوڵڵاه بن عەبدولموطەلیب بن هاشم بن عەبدولمەناف بن قوسەی بن کلاب بن مەڕە بن کەعب بن لؤەی بن غالب بن فەهر بن مالك بن النضر بن كنانة بن خذيمة بن مدركة بن إلياس بن مضر بن نزار بن معد بن عدنان بۆیەش جەختم لەسەر ئەو مەسەلەیە کردەوە چونکە هەندێک خەڵک نەزان و نەفام و بێبڕوا و دڵڕەش بەو دوایە دەیانەوێت توانج و پلار لە نەسەبی پێغەمبەر بدەن وەک لە دواییشدا باسی دەکەن ئینجا دیارە پێغەمبەری خاتەم محەممەد صلی الله عليه وسلم عارەبە وەک ڕەسەڵەیەکی نزیکی چونکە ئەو قوڕەیشیە و قوڕەیشیش یەکێکن لە مضەر کەواتە پێغەمبەر صلی الله عليه وسلم لە ڕووی نەسەبەوە عارەبە و گەلی عارەبیش بەگشتی سێ جۆر بوون یەک عارەبی بائیدە واتە عارەبی فەوتا و کە نەماون ئەوانە ئەو تیرە عارەبانن کە لە کاتی خۆی لە مێژوودا هەبوون و باسییان کراوە هەیان بووە دەوڵەت و کیانیشی هەبووە وەخوای پەروەردیگاریش باسی هەندێکیانی کردووە وەک عاد و ثەمود و تەسم و جدیس و حەضرمەوت کە نەماون بۆیە پێیان دەگوترێت العەرەب البائیدە کە تەنها لە کتێبەکانی مێژوودا ناویان ماوە ئەگەر نا ئەسڵ و وەچەیان نەماوە و بڕاونەتەوە دووەم عەرەبی ئەسڵ العەرەب العاربە بریتین لەو عەرەبانەی کە لە پشتی یەشجەب بن یەعرەب بن قەحتان دێنە خوارێ و پێیان دەگوترێ العەرەب القەحتانیە دیارە ئەو عەرەبانە ئەسڵن چونکە لە سەرەتاوە بە عەرەبایەتی هاتوون سێ ئەو عەرەبانەی کە کراون بە عەرەب العەرەب المستەعربە بریتین لەوانەی کە لە پشتی ئیسماعیل عەلەیهی السەلام و دوای خۆشی لە پشتی عەدنان هاتوونەتە خوار کە پێیان دەگوترێ العەرەب العەدنانیە چونکە باپیرەیان عەدنانە کە ئەویش دەچێتەوە سەر ئیسماعیلی کوڕی ئیبراهیم عەلەیهیم الصەلاة وەسسەلام بۆیەش پێیان دەگوترێ عەرەبی بە عەرەب کراو چونکە ئیسماعیل کە کوڕی ئیبراهیمە و ئیبراهیم بۆ خۆی عەرەب نەبووە ئیسماعیلیش هەر عەرەب نەبووە هاجەرە کە دایشی ئیسماعیلە هەر عەرەب نەبووە بەڵکو قیبتی بووە و خەڵکی میسر بووە و خودی ناوی ئیبراهیمیش ناوێکی عەرەبی نییە لە زمانی عەرەبیدا پێی دەگوترێ ئەعجەمی بەڵام ئیسماعیل لە دواییدا لە قەبیلەی جوڕهوم ژنی هێناوە و هەر لەوانیشەوە فێری عەرەبی بووە بۆیە وەچەی ئیسماعیل پێیان دەگوترێ العەرەب المستەعربە سێ کات و شوێنی لەدایکبوونی پێغەمبەر صلی الله عليه وسلم محەممەد بن عەبدوڵڵاه لە ماڵی ئەبوو تاڵیب لەدایک بووە لە شیوەکانی بەنی هاشم لە شاری مەکە لە بەرەبەیانی ڕۆژی دووشەممە 12 ڕەبیع الأول یان 19 ڕەبیع الأول کە زانایان مشتومڕیان لەو بارەیەوە هەیە لە ساڵی فیل کە دەکاتە 570 زاینی ئەو ساڵەش بۆیە نامراوە ساڵی فیل چونکە لەو ساڵەدا ئەبرەهەی حەبەشەیی لە سەنعاوە سوپایەکی هێناوە بۆ ئەوەی کەعبە بڕوخێنێ چونکە پەرستگایەکی دروست کردبوو لە سەنعا بە ناوی قلیس دەیویست ئەو هاتوچۆیەی کە خەڵک دەیکەن بۆ کەعبە بگوازرێتەوە بۆ ئەو پەرستگایەی کە ئەو لە سەنعا بنیاتی ناوە تاکو ئەو بازرگانیەش کە لە مەکەوە دەکرێت بکەوێتە سەنعا بۆ ئەم مەبەستەش ئەبرەها بە سوپایەکی زۆرەوە کە فیلێکی زۆریشیان پێدەبێ و فیلێکی گەورە لە پێشەوەی سوپاکەیان دەبێ بە ناوی فیل مەحموود دەچن بۆ مەکە بە مەبەستی ڕووخاندنی کەعبە کاتێک نزیکی مەکە دەبن ئەو کاتە عەبدولموطەلیبی باپیری پێغەمبەر ڕیشسپی خەڵکی مەکە دەبێ تەمەشا دەکات سوپایەکی زۆرە و لەو باوەڕدا دەبێ
کە بەو لەشکرە ناوێن و شەڕیان بۆ لەگەڵ ناکرێت بۆیە دەستنە شاخەکانی دەوروبەری مەککە. لە نزیکی مەککە ئەبرەها بانگی ڕیسپیانی خەڵکی مەککە دەکات و عەبدولمەتەلیب دەچێت بۆ لای و زۆر ڕێزی لێ دەگرێت. ئەبرەها پێی دەڵێ ئەگەر خزمەتێکتان هەبێ ئەویش دەڵێ ئیشی من ئەوەیە کە 200 حوشترتان بە تاڵان بردوم داوا دەکەم کە بۆم بگەڕێنەوە. ئەبرەهاش پێی دەڵێ کە بینیمی لە چاومدا زۆر بەڕێز و حورمەت بووی و سامم لێ کردی، بەڵام کە باسی حوشترەکانت باسی کەعبە ناکەی کە هاتوون بیڕوخێنم لە بەرچاوم کەوتی. عەبدولمەتەلیبیش وەڵامی دەداتەوە و دەڵێ ئەنا ڕەب الئیبلی وەلیلبەیتی ڕەب یەحمیهی، واتە من خاوەنی حوشترەکانم و داوای حوشترەکانم دەکەمەوە و ئەو بەیتەش خاوەنێکی هەیە دەیپارێزێ. دیارە ئەوان بە تەجربە بۆیان دەرکەوتووە کە هەر کەسێک بێوێ خراپە بەرامبەر یەکەم ماڵی خوا بکات ناتوانێ و زەرەرمەند دەبێ، بۆیە بە قیاس لەسەر ڕابردوو زانیویانە کە ئەبرەها سەری سەلامەت نابێ. ئەوە بوو کە دوای ئەوەی ئەوانەی خەڵکی مەککە بوون و لە دەوری کەعبە بوون دەگەڕێنەوە بۆ شاخەکانی دەوری کەعبە. خوای پەروەردیگار سوپایەک لە باڵندە پۆل پۆل دەنێرێ بۆ سەر لەشکری ئەبرەها کە مێژونووسان زۆر بەوردی باسییان کردو و دەڵێن ئەو باڵندە وا پێدەچێ ئەو باڵندەیە بوو بێ کە ئێمە پێی دەڵێن پەڕەسێلکە، کە هەر یەکێک لەو باڵندانە سێ بەدی پێ بووە، یەکێک بە دەنووچی دووەکەی دی بە پێیەکانی و بە هەر کەسێک کەوتبایە وەک ئەوە بووە کە تیزابی پێدا بکەی و ئەگەر بەسەری کەوتبایە هەتا بەری پێی گیر نەدەبوو بەدەنی دادازە. ئەو باڵندانە بەو وردە بەردانە بەردبارانیان کردن. خوای پەروەردیگار هەر بەو بۆنەیەوە سوورەتێکی ناردۆتە خوار کە دەفەرمێ بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. واتابناي خواي بابزيو بخشندا نابینی پەروەردیگارت چی کرد بە خاوەن فیلەکان؟ ئایا ئەو پیلان و فێڵەی کە بەدەستیانەوە بوو پوچی نەکردەوە؟ پۆل پۆل باڵندەی ناردە سەریان و بە بەردێک بەردبارانیان دەکردن کە لە قوڕ دروست کرابوو، چونکە وشەی سجیل لە ئەسڵدا وشەیەکی فارسی یان کوردیە و تەبەری دەیباتەوە سەر ئەسڵی سەنجی گڵ. سەنگ واتە بەرد و گڵیش واتە قوڕ واتە بەردێک کە لە قوڕ دروست کراوە، لەبەرەوەی کەپیتی گ لە زمانی عەرەبیدا نییە گوتراوە سنج جیل. اینجا کە دوو جیمەکەیان بەیەکەوە دەغم کردووە گوتویانە سجیل. فجعلهم كعصف مأكول، وەکو کای خوراوی لێکردن. عصف یانی کا. جا هەندێک لە زانایان دەڵێن مەبەستی ئەوەیە وەک تەرس و ڕیخی لێکردن، هەندێکیشیان دەڵێن وەک چەوەڵێک کە ئاژەڵ دەیخوا. بەڵێ لەو مانگەدا پێغەمبەرمان محەممەد صلی الله عليه وسلم بە هەتیوی لەدایک دەبێت. ئەو جۆرە لەدایک بوونەش حیکمەتی زۆری تێدان کە سەرپەرشتی بابی و سۆز و پەروەردەی دایکی نابینێ و دواتریش دەبێتە پێغەمبەری هەموو مرۆڤایەتی. ئەو پێغەمبەرەی کە بابی خۆی نەبینیە و لە زژی دایکیدا بووە کە مردووە و لە تەمەنی 6 ساڵیشدا بووە کە دایکیشی مردووە، دواتر کە باپیری بەخێوی کردووە، ئەویش پاش 2 ساڵ لە مردنی دایکی مردووە و دواتر چۆتە لای ئەبوو تاڵیبی مامی کە ئەویش هەتا مردووە بڕوای بە پێغەمبەرایەتی محەممەد نەهێناوە. جا ئەمانە هەمویان ئەوە دەگەێنن کە ئەو دین و بەرنامەیەی پێغەمبەر صلی الله عليه وسلم هێنای لەلایەن خواوەیە. خزم و کەس و نزیکانی هیچ کاریگەریەکیان نەبووە لەسەر سەرهەڵدانی ئەو بانگەوازەی کردوویەتی و پشتیوانی نەبوون بۆ ئەو مەبەستە، بەڵکو بەویستی پەروەردیگار بەو شێوەیە پەروەردە و گەورە بووە و بۆتە پێغەمبەری هەموو مرۆڤایەتی. کورتەیەک لە ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم لە کاتی لەدایکبوونیەوە هەتاکو 3 ساڵ پێش وحی بۆ هاتنی. ئەم کورتەیە لە ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم لە 11 بەڵگەدا دەخەمەڕوو. یەکەم، عەبدولموتەلیب 10 کوڕی هەبوون کە کوڕی گچکیان عەبدوڵڵا بووە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە فەرمایشتێکدا فەرموویەتی من کوڕی 2 قوربانیەکانم، لەبەر ئەوەی کە کاتی خۆی خوای گەورە فەرمانی بە ئیبراهیم کرد کە ئیسماعیل سەر ببڕێ و بیکاتە قوربانی. ئەوە بوو دوایی خوای پەروەردیگار بەرانێکی گەورەی ناردە خوارد کە ئیبراهیم لە بری ئیسماعیل ئەو بەرانە سەر بڕێ. ئەوە ذەبیحی یەکەم. ذەبیحی دووەمیش ئەوە بوو کە عەبدولموتەلیب لە کەعبەدا لەخوا پاڕایەوە و داوای لێکرد کە 10 کوڕی بداتێ، چونکە ئەو ڕیسپی و قوڕیشەکان بوو.
لەوە دەترسا کە کوڕی نەبێ و دوایی زوڵمی لێ بکەن بۆیە داوای لە خوا کرد و گوتی خوایە ئەگەر 10 کوڕم بدەیتێ ئەوە یەکیان لە پێناوی تۆدا سەردەبڕم جاکە خوای پەروەردیگار 10 کوڕیدایە قورعی کرد بۆ سەربڕینی یەکێکیان سەرنجام 3000 کەوتە سەر عەبدوڵڵا کە لە هەموو شیانی خۆشتر دەویست چونکە لە هەمویان گچکەتر بوو ئینجا نەیزانی چ بکە پرسی کرد بە ڕیشسپیان ئەوانیش گوتیان ئەگەر خوێنێکی زۆر گەورە بدەی لە زیاتی سەربڕینی عەبدوڵڵا ئەوە گوناهبار نابی کە ئەویش بریتیە لە سەربڕینی 100 حوشتر جا بۆیە هەم ئیسماعیل و هەم عەبدوڵڵا هاتوونەتە سەر ئەوەی کە سەر ببڕدرێن بەڵام خوای پەروەردیگار شتێکی دیکەی بۆ کردوون بە بەدیل دایکیشی ئامینە بنت وەهب بن عەبدولمەناف بن زەهرە بن کلاب ئامینەش لەگەڵ عەبدوڵڵادا لە پشتێدا دەگەنەوە یەک جا عەبدولمەتەلیب ئامینەی کچی وەهبی خواستووە بۆ عەبدوڵڵا کە ماڵە بابی ئامینە زۆر خانەدان بوون و کچەکەشیان ئامینە زۆر هەڵکەوتوو بووە چەند مانگێک دوای ئەوەی کە ئامینە محەممەد صلی الله عليه وسلمی وەسک دەکەوێ و پێی حامیلە دەبێ عەبدوڵڵا سەفەری بازرگانی دەکات بۆ شام و لەسەری گەڕانەوەدا لە لای ماڵی خاڵەکانی کە لە بنی عەدەی بن النەجار بووە لەوێ وەفات دەکات دووەم کە ئامینە محەممەدی دەبێت صلی الله عليه وسلم یەکسەر نەفەرێک دەنێرێ مزجێنی دەدەن بە باپیری عەبدولمەتەلیب کە ئەو کات عەبدوڵڵای مێردی کە بابی پێغەمبەرە وەفاتی کردووە عادەتی عەرەب وا بووە کە زۆر پێیان خۆش بووە کوڕیان ببێ چونکە پێیان پشت و قووەت بووە و پێیان وا بووە کە بەهۆی کوڕەکانەوە نەسل و وەچەیان بەردەوام دەبێت مزجێنیان برد بۆ عەبدولمەتەلیب کەوا خێزانی عەبدوڵڵا کوڕی بووە ئەویش یەکسەر دێتەوە محەممەد صلی الله عليه وسلم هەڵدەگرێ و دەیباتە نێو کەعبە و لەخوا دەپاڕێتەوە و سوپاسی دەکات چونکە ئەوان خۆیان ناسیوە بەڵام شەریک و هاوبەشیان بۆ خوا پەیدا کردووە و ناویشی لێ دەنرێ محەممەد وەک پێشتر باسم کرد و ناوی محەممەد لە نێو عارەباندا ناوێکی نامۆ بووە هەندێک دەڵێن لە پێش محەممەدی کوڕی عەبدوڵڵادا کەس ناوی محەممەد نەبووە و لە ڕۆژی حەوتەمیدا خەتەنە کراوە لەلایەن عەبدولمەتەلیبی باپیرەوە داوەتێکیشی بۆ کردووە کە لە لای عەرەبان وا باو بووە هەندێکیش گوتویانە بە خەتەنەکراوی لەدایک بووە بەڵام ئیبن کەثیر تێبینی لەسەر ئەو ڕایە هەیە سێم عەرەب عادەتیان وا بووە منداڵیان بە دایان داوە و خۆیان منداڵیان بەخێو نەکردووە لە نێو مەکەدا بە تایبەت ئەوانەی کە دەوڵەمەند و خواپێداو بوون ئەگەر منداڵەکانیان کوڕ بووبن ناردوویانن بۆ لادێ چونکە پێیان وا بووە ئاو هەوای لادێ سازگارترە و لە ڕووی فیترەتیشەوە لە فیترەتی ئینسان نزیکترە و لەوێ منداڵ باشتر پەروەردە دەبێ و لە ساغ و زمان ڕاستتر و پاراوتر دەبێت و عادەتی باشتر وەردەگرێت بۆیە عەبدولمەتەلیب لە هەوڵی پەیداکردنی دایانێکدا دەبێ بۆ محەممەد صلی الله عليه وسلم و سەرنجام ئەو قسمەت و نسیبە بۆ حەلیمەت بن ئەبی ذوئەیب عەبدوڵڵا بن الحارث دەبێ کە بە حەلیمەت السەعدیە مەشهورە و مێردەکەشی ناوی الحارث بن عەبدولعەزی بووە کە بە ئەبی کەبشە ناسراو بووە و هەردووشیان لە تیرەی بن سەعد بنی بەکری دوای ئەوەی حەلیمە لەگەڵ هاوسەرەکەیدا محەممەدی کۆرپە لەگەڵ خۆیان دەبەن بۆ ئەوێ بەخێوی بکەن هەرچەندە حەلیمە زۆریش حەزی نەدەکرد کە محەممەد لەگەڵ خۆیدا بەرێ چونکە بابی نەما بوو بەڵام دوایی چونکە کەسی دیکەی دەست نەکەوت بە ناچاری لەگەڵ خۆی برد چونکە لەوە دەترسا لەبەر ئەوەی کە بابی نییە نەفەقەکەی بە تەواوی نەدەنێ حەلیمە دەجێڕێتەوە و دەڵێ کە چوین لە ڕێگەدا ئێمە سواری وڵاغێک بووین کە لە دوای هەمووانەوە دەڕۆیشت وڵاغێکی لاواز و لەڕ بوو خۆشمان کەم دەرامەت و نەدار بووین بەڵام جێی سەرسوڕمان ئەوە بوو هەرکە ئەو کوڕەمان وەرگرت بەرەکەت ڕووی تێکردین تەنانەت لەسەری گەڕانەوە وڵاغەکەمان پێش هەموو وڵاغەکان کەوتوبەوە هاوڵەکانم پێیان دەگوتم ئەی کچی فڵان کەس ئەو وڵاغەی تۆ چی لێ هاتووە تۆ لەسەری هاتن نەدەگەیشتێ ئێمە کەسی ئێستا لە پێش هەموومانەوە دەڕۆی خێر و بەرەکەتێکی زۆرمان بەسەرداڕژە و دوای ئەوە ئەو شوێنەی کە ئێمەی لێبووین لە وەڕی زۆر بوو شیر هاتە گوانی وڵاغەکانمانەوە هەروە حەلیمە دەڵێ چەند جارێک ئامینەی دایکی محەممەد هاتووە کە محەممەد صلی الله عليه وسلم بباتەوە بەڵام من دەمگوت ناباجارێ هەر لێرە بێ چوارم لە تەمەنی 4 ساڵیدا ڕووداوێک لە پێغەمبەر صلی الله عليه وسلم ڕوویدا کە لە صحیح المسلمدا هاتووە
ئانەس دەجێڕێتەوە کە دیارە یان لە پێغەمبەری بیستووە صلی الله عليه وسلم یان لە یەکێک لە هاوڵان ئەسحاب دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو کاتەی کە منداڵ بوو و تەمەنی 4 ساڵ بووە لە بادیەی بەنی سەعد لەگەڵ منداڵان یاری دەکرد. جیبریل هاتووە بۆ لای گوتوویەتی و لە عەرزەی داوە، پاشان سینەی مبارەکی شەخ کردووە و دڵی دەرهێناوە و شتێکی لە دڵی هێناوەتە دەر و فەرموویەتی ئەوە بەشی شەیتانە لە تۆدا. دوایی دڵەکەی لە تەشتێکی زێڕیندا بە ئاوی زەمزەم شۆردۆتەوە و اینجا خستوویەتەوە شوێنی خۆی و سینەی مبارەکی بەیەکەوە نووساندۆتەوە و ئەو منداڵانەش کە لەگەڵ محەممەد بوون ڕایان کردووە بۆ لای حەلیمە و گوتویانە محەممەد کوژرا. دوایی کە بەڕێ و ڕووی چوون و هەڵستاوەتەوە و ڕەنجی بزڕکاوە، ئەنەس دەڵێ من شوێنەواری خەتی شەقکراوی سینەی مبارەکی پێغەمبەرم صلی الله عليه وسلم دەبینی. دیارە ئەنەسی کوڕی مالیک 10 ساڵ خزمەتی پێغەمبەر صلی الله عليه وسلمی کردووە لە تەمەنی 10 ساڵی تا 20 ساڵی. لەبەر ئەوە لە کاتێکدا پێغەمبەر صلی الله عليه وسلم سینەی مبارەکی ڕوودبووە یان کە خۆی شۆردووە خاولی وێدا و خزمەتی کردووە، ئەو شوێنی شەقکران و خەتی سینجی مبارەکی بینیوە. و مەسەلەی سینە لەتکران شەق السەدر زانایان زۆریان دەربارە گوتووە و سوورەتی ئەلئینشیڕاحیش هیچ پەیوەندی بەو مەسەلەوە نییە کە خوای پەروەردیگار دەفەرموێ ئەلەم نەشرح لەکە سەدرەک ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. چونکە ئەو مەبەست پێی سینە گوشادبوونی معنەویە بەهۆی ئیمان و هیدایەتەوە و ئەوە مەسەلەیەکی دیکەیە. 5 حەلیمەش کە ئەو سینگ شاخکردنە دەبینێ دەترسێ و بەپەلە محەممەد صلی الله عليه وسلم دەجێڕێتەوە بۆ لای ئامینەی داچی، چونکە ترساوە لەوەی کە شتێکی بەسەر بێ. بۆیە ئەو 2 ساڵە لە 4 تا 6 ساڵی لای دایکی دەمێنێتەوە کە تەمەنی دەبێتە 6 ساڵ دایکی دەسێت بۆ یەثریب بۆ ئەوەی سەردانی خاڵەکانی محەممەد بکات. بەڵام لە گەڕانەوەیدا لە ئەبوا کە شوێنێکە دەکەوێتە نێوان شاری مەککە و مەدینەوە، ئامینە کۆچی دوایی دەکات و عەبدولموتەلیبی باپیری کە لەو سەفەرە لەگەڵی دابووە محەممەدی بێباب و دایک لەگەڵ خۆی دەهێنێتەوە بۆ مەککە و بۆ خۆی سەرپەرشتی دەکات. 6 دوای ئەوەی کە تەمەنی محەممەد صلی الله عليه وسلم دەگاتە 8 ساڵ و 2 مانگ و 10 ڕۆژ، عەبدولموتەلیبیش وەفات دەکات و وەسیەت دەکات بۆ ئەبوو تالیبی مامی کە دوای مردنی خۆی محەممەد صلی الله عليه وسلم بگرێتە لای خۆی. ئەبوو تالیبیش هەڵدەستێ بە وەستۆگرتنی و سەرپەرشتیکردنی محەممەد صلی الله عليه وسلم. 7 لە تەمەنی 15 ساڵیدا هەندێک لە مێژونووسانیش دەڵێن لە تەمەنی 20 ساڵیدا لە بازاری عکاد شەڕێک لە نێوان قوڕیش و کەنانە لەلایەک و قەیس بن عەیلان لەلایەکی دیکەوە ڕوودەدات کە بە حەرب الفیجار ناسراوە، چونکە لە مانگەکانی حەرامدا ئەو شەڕە کراوە و عەرەبەکان عادەتیان وابووە لەم 4 مانگەدا شەڕیان نەدەکرد کە بریتی بوون لە دوولقەعدە و دوولحجە و محەڕەم و ڕەجەب. لەبەر ئەوەش ناوی لێنراوە حەرب الفیجار، واتە شەڕێکی تاوانبارانە، چونکە حورمەتی مانگە حرامەکانی تێدا شێنراوە. پێغەمبەر صلی الله عليه وسلم لەو جەنگەدا بەشداری کردووە، وەک بۆ خۆی فەرموویەتی كنت أنبل على أعمامي، واتە تیرم بۆ مامەکانم ئامادە دەکرد. بۆیە ئەم ڕیوایەتە نزیکترە کە تەمەنی 15 ساڵ بوو بێ، چونکە ئەگەر تەمەنی 20 ساڵ بووبایە ئەویش بەکردەوە بەشداری شەڕەکەی دەکرد. بەڵام لەبەر ئەوە کە 15 ساڵ بووە هەر ئەوەندەی پێکراوە کە تیر بداتە دەست مامەکانی و بەوە هاوکاریان بکات. لە دوای ئەو جەنگەش لە نێو تیرەکانی قوڕیشدا پەیمانێک دەبەسترێ بە ناوی حلف الفضول، واتە پەیمانی جوامێران، کە لە نێوان ئەم تیرانەدا بەستراوە. بەنو هاشم، بەنو عەبدولموتەلیب، ئەسەد بن عەبدولعەزی، زەهرە بن کلاب، تیم بن مەڕە لە ماڵی عەبدوڵڵا بن جەدعان. ئەویش لەسەر ئەوە بوو کە کابرایەکی غەیری مەکی لە مەککە شت دەفرۆشێ، یەکێک لە ئەشرافی مەکە پارەکەی ناداتێ. ئەویش هاوار دەکات و دەڵێ ئەی خەڵکی مەکە بەرگریم لێ بکەن، فڵان کەس زوڵمم لێ دەکات. پێغەمبەری صلی الله عليه وسلم زۆر بەڕێزەوە باسی ئەو پەیمانەی کردووە کە لە ماڵی عەبدوڵڵا بن جەدعاندا بەستراوە. دەڵێ لە ماڵی عەبدوڵڵای کوڕی جەدعان لە بەستنی پەیمانێکدا ئامادە بووم، حەز ناکەم کە لە زیاتی ئەو پەیمانە چەند حوشتی سوورم بووایە کە ماڵێکی بە نرخ بووە لە نێو عەرەبەکاندا.
و ئەگەر لە ئیسلامیشدا بۆ پەیمانێکی وا بانگ بکرێم تێیدا بەشدار دەبم. زۆر لە زانایان ئەو فەرمودەیە دەکەنە بەڵگە لەسەر ئەوە کە مسلمان بۆی هەیە لەگەڵ هەر لایەنێکدا پەیمان ببەستێ با مسلمانیش نەبێ، بەڵام لەسەر کاری چاکە و شتی باش. و لەوەش بەهێزتر ئەو ئاەتەیە کە خوای پەروەردیگار تێیدا دەفەرمێ وتعاونوا على البر والتقوى، واتە و هاوکاری بکەن لەگەڵ خەڵک لەسەر هەرچی چاکەکاری و پارێزکاریە، چونکە ئەو دەستەوازەیە دەکەوێتە کۆتایی ئاەتی دووەمی سوورەتی ئەلمائیدە کە دەربارەی هەڵسوکەوتی مسلمانان لەگەڵ غەیری خۆیاندا دەدوێت. کەواتە مسلمان بۆی هەیە هەر شتێک کە سوود و قازانجی تێدا بێت هاوکاری غەیری خۆی بکات، مادام شتەکە خۆی لە خۆیدا چاک بێت، چونکە پێغەمبەر صلی الله عليه وسلمیش هەروای کردووە و لەگەڵ خوزاعە پەیمانی بەستووە کە قەبیلەیەکی مشریک بوون لەسەر ئەوە کە بەرگری لە یەک بکەن، و لەگەڵ جوولەکەکان پەیمانی بەستووە کە پارێزگاری لە شاری مەدینە بکەن. هەشتم، پێغەمبەر صلی الله عليه وسلم هەر لە سەرەتاوە چاوی لە کار و کەسابەت بۆ و حەزی نەکردووە بار بێت بەسەر شانی کەسەوە، بۆیە لە تەمەنی دوای باڵغبوونیدا شوانی کردووە، وەک بۆ خۆی دەفەرمێ خوا هیچ پێغەمبەرێکی ڕەوانە نەکردووە مەگەر شوانی کردووە و مەڕی لەوەڕاندووە. هاوڵەکانی پێیان گوت ئەتۆش ئەی پێغەمبەری خوا فەرمووی بەڵێ من شوانیم دەکرد بۆ خەڵکی مەکە لەسەر چەند قیراتێک. هەندێک دەڵێن قیرات زۆرێک بووە لە دراوی ئەو سەردەما، هەندێکیش دەڵێن کە قیرات دەشتێک یان بیابانێک بووە لە دەوری مەکە. بەڵێ پێغەمبەر پێش هاتنی وەحی و پێغەمبەرایەتیش چۆن بڵێ چاک ئاوا بووە، و یەکێک لەو سیفەتە چاکانەی ئەوە بووە کە چاوی لە دەستی خەڵکی نەبووە. نۆیەم، لە تەمەنی 25 ساڵیدا بە ماڵ و سامانی خەدیجەی کچی خوەیلیت دەچێ بۆ شام لەگەڵ غولامێکی خەدیجەدا کە ناوی مەیسەرە بووە کە دەجێڕێتەوە قازانجێکی زۆر چاک دەکات، چونکە زۆر دەستپاک و لێزان بووە. مەیسەرەش باسی ئەخلاق و ڕەوشتی بەرزی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ خەدیجە دەکات کە ئەو کات محەممەد پێغەمبەر نەبووە. خەدیجەش خوا لێ ڕازی بێت کە ئافرەتێکی تەمەن 40 ساڵی بووە و لە پێش محەممەدیشدا صلی الله عليه وسلم دوو شووی دیکەی کردوون کە هاوسەرەکانی زوو مردون و ئافرەتێکی خاوەن تەجروبەش بووە. دەڵێ بە محەممەددا دەچێ و بۆی پێشنیار دەکات کە بیخوازێ دوای ڕاوێژکردنی بە مامەکانی ڕازی دەبێت. و ئەو کاتە خەدیجە هەڵکەوتووترین و خانەدانترین ژنی نێو قوڕیش دەبێت. لە دواییشدا لە ژیانی پێغەمبەردا صلی الله عليه وسلم دەردەکەوێت کە خەدیجە چەند ئافرەتێکی هەڵکەوتوو بووە و دەڵێن لە پشت هەر پیاوێکی گەورە ئافرەتێکی گەورە هەبووە. بە تەکید خەدیجە ئەو ئافرەتە گەورەیە بووە و لە ئەنجامدا پێغەمبەر صلی الله عليه وسلم لە تەمەنی 25 ساڵیدا خەدیجەی تەمەن 40 ساڵان دەخوازیە کە ئەو یەکەمین ژنی پێغەمبەر بووە تا خەدیجە وەفاتی کرد. پێغەمبەر صلی الله عليه وسلم هیچ ژنی دیکەی نەهێناوە. شایانی باسیشە کە پێغەمبەر صلی الله عليه وسلم سەرجەم منداڵەکانی کە 3 کوڕی هەبوون لەگەڵ 4 کچان هەمویان لە خەدیجە بوون جگە لە ئیبراهیم کە لە ماریە بووە کە ئەویش کەنیزەکێک بوو پادشای میسر بۆ پێغەمبەر صلی الله عليه وسلمی نارد. ئەو 6 منداڵەش کە لە خەدیجە بوون بە پێی ڕیزکردنی زەمانیەوە بەم شێوەیە: قاسم، زەینەب، ڕوقیە، کەلثوم، فاتیمە، عەبدوڵڵاه. و لەبەر ئەوەی قاسم یەکەمین منداڵی بووە بەوەوە کونیە کراوە پێیان گوتووە یا ئەبەل قاسم. ئەوە لە پێش پێغەمبەرایەتیدا. عەبدوڵڵاش 2 لەقەبی هەبوون: طەیب و تاهیر، و 3 کوڕەکانی هەر سێکیان پێش باڵغ بوون وەفاتیان کردووە. کچەکانیش هەر 4یان گەورە بوون و ئیمانیان بە پێغەمبەر صلی الله عليه وسلم هێناوە و شویان کردووە کە زەینەب و ڕوقیە و کەلثوم پێش وەفاتی خۆی وەفاتیان کردووە و فاتیمەش 6 مانگ دوای وەفاتی باوکی وەفاتی کردووە. خوا لە هەمویان ڕازی بێت. دەیەم، پێغەمبەر صلی الله عليه وسلم لە تەمەنی 35 ساڵیدا دەبێت کە لافاوێک دێ و کەعبە دەڕوخێنێ. قوڕەیش هەڵدەستن بە تازەکردنەوەی کەعبە و دروستی دەکەنەوە تا دیوار دەگاتە و ئاستەی ئەلحەجەر الئەسوەد بەردەڕەشەکە دابنێنەوە. ئیدی دەبێتە کێشەیان کە چێ بەردەڕەشەکە دابنێتەوە، چونکە ئەوە شەڕەفێکی گەورە بووە بۆ هەر کەسێک پێی هەستێ. دوایی لەسەر ئەوە ڕێک دەکەون کە ئەمڕۆ هەر کەسێک یەکەم کەس لە دەرگاوە بێتە ژوور با دادوەریمان بکات. بەو شێوەیە چاوەڕێ دەکەن و محەممەد صلی الله عليه وسلم یەکەم کەس دێتە ژوورێ. هەمویان هاوار دەکەن و دەڵێن هذا الأمین ڕضینا هذا محەممەد.
واتە ئەمە ئەمینە ڕازین ئەمە محەممەدە ئەویش کە پێش پێغەمبەرایەتیشی بە ئەمین و ڕازگۆ و چاکەکار ناوی دەرکرد بوو دادوەریان دەکات و عەباکەی ڕادەخات و دەفەرمێ بەردەڕەشەکەی لەسەر دابنێن و پێیان دەفەرمێ هەر سەرۆک هۆزە بە بەشێکی عەباکە بگرن ئیدی بەردەکە بەرز دەکەنەوە تا دەگاتە ئاستی جێگەکەی خۆی پاشان بەدەستی مبارەکی بەردەکە دەخاتە جێگەکەی خۆی بەو شێوەیە بە لێزانی و بە حیکمەتی خۆی ئەو کێشەیە کۆتایی پێدێنێ. یازدەیەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێش پێغەمبەرایەتی چ سیفەتێکی بەرز و جوان هەیە کە پەچی لەسەر وحی نەکەوت و عەقلی سەلیم و فیترەت و سروشتی ساغ داخوازی دەکات تێیدا بووە لە ڕازگۆیی و پاچی ئەمانەت و بەخشەری سەخاوەت و ئازایەتی و دادگەری و بەبەزەیی و هەتا دوایی هەر بۆیش بە ئەلئەمین ناوبانجی دەرکردووە وەک بۆ خۆی دەفەرمێ لە ژیانمدا بە دڵیشمدا نەهاتووە کەشتی خراپ بکەم کە خەڵکی سەردەمی نەفامی دایان کرد دوو جاران نەبێ ئەویش هەر کام لەو جارانە خوای پەروەردیگار دەیپاراستم لە درێژەی فەرمودەکەیدا دەفەرمێ شەوێک مەڕم دەلەوەڕان لە پشتی مەکە بە شوانێکی هاوڵم گوت ئاگاد لە مەڕەکانم بێ دەچم بابزانم گەنجان چ دەکەن چونکە دەنجی دەف و تەپڵ و شمشاڵ دەهات کە چووم دوور و نزیک بوومەوە گوتم ئەوە چییە گوتیان ئەوە فڵان ئافرەتەیە شووی کردووە بە فڵان پیاو دەفەرمێ گوێم هەڵخست بۆ ئەو دەف و شمشاڵە تا خەوم لێکەوت کە بە گەرمای ڕۆژ بەخەبەر هاتمەوە دەفەرمێ شەوێکی دیکەش دیسان چوومەوە هەر وەک جاری پێشوو بوو تا خوای پەروەردیگار وای لێکردم جارێکی دی بە فکر و خەیاڵیشمدا نێت پێغەمبەری ئێمە ئاوا خاوەنی بەرزترین ڕەوشت و پاکترین فیترەت بووە و خاوەنی گەورەترین و سەلیمترین عەقڵ بووە بۆیە بەر لەوەش کە وەحی بۆ بێ لە هەموو شتێکی خراپ و ناشرین بەدوور بووە. زەمینە سازیەکانی پێش دابەزینی وحی بۆ پێغەمبەری خوا محەممەد صلی الله علیه وسلم خوای پەروەردیگار سنەتی وایە ئەگەر بیەوێ هەر کارێک بکات کۆمەڵێک پێشەچی بۆ ڕیز دەکات دوایی ئەو کارە وەک ئەنجامێک بە دوای ئەو پێشەچی و زەمینە سازیانەدا دێ وەک گوتراوە ئیذا ئەراد الله ئەمرا هەیە له ئەسبابه جا ئێمە دەتوانین ئەو زەمینە سازیانە لە سێ خاڵاندا کۆ بکەینەوە. یەکەم سەرگەردانی و گومڕایەکی گشتی و هەمەلایەنە لە نێو مرۆڤایەتیدا هەموو مێژونوسان لەسەر ئەوە یەکدەنگن موسڵمان و ناموسڵمانیش کە پێش هاتنی پێغەمبەرمان محەممەد صلی الله علیه وسلم لە هەموو ڕووەکانەوە بەشەریەت لە قۆناغێکی یەکجار تاریک و تەڵەمدا ژیانی بەسەر دەبێت لە ڕووی فکری و ئەخلاقی و کۆمەڵایەتی و سیاسی و فەرهەنگی و هەتا دواییەوە لە تاریکترین قۆناغی ژیانی خۆیدا بووە وەک خوای پەروەردیگار لەو بارەوە دەفەرمێت هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين أو إنا بو تأكيدا ببلغي أوا كدعي لام هي لسرفيكا وإن كانوا من قبل لفي ضلال مبين واتا خوا أو كسي كنينيو نشارازيان دا پیغمبريشي لخوان بوناردن ئاەتەکانیان بەسەردا دەخوێنێتەوە و تەزکیەیان دەکات و کتێب و حیکمەتیان فێر دەکات و بە تەئکید ئەوانە پێش ئەوەی پێغەمبەر صلی الله علیه وسلم بێ بۆ نێویان لە گومڕایەکی زۆر ئاشکرادا بوون. اینجا وەک پێشتریش باسمان کرد وشەی ئەلئومیینە کە کۆی وشەی ئومیە مانای ئەوە نییە کە ناتوانێ بنووسێ و بخوێنێتەوە وەک هەندێک لە زانایان گوتویانە بەڵکو ئومیینە ئەوانن کە شارەزای وحی خوا نەبوون چونکە هەموو ئەو گەل و نەتەوانە دەگرێتەوە کە ئەهلی کتاب نەبوونە کەواتە مانای هو الذي بعث في الأميين رسولا منهم ئاوایە خوا پێغەمبەرێکی نارد لە نێو ئەوانەدا کە شارەزای کتێبەکانی خوا نەبوون واتە محەممەد لە نێو ئەهلی کتابدا نەهات کە ئەو کاتە ئەهلی کتاب تەنها جوولەکە و نەسڕانیەکانی دەگرتەوە بەڵگەشمان لەسەر ئەوەیە کە خوای پەروەردیگار لە ئاەتی دوای ئەوەدا دەفەرمێت وآخرین منهم لما يلحق بهم وهو العزيز الحكيم کەسانێکی دیکەش لەو ئومیینانە کە جارێ پێیان نەگەیشتون جا پرسیار لە پێغەمبەر صلی الله علیه وسلم کراوە کە ئەوانە چێن ئەویش لەو کاتەدا سەلمانی فارسی لە تەنیش بوو دەستی لەسەر سەلمان دانا واتە ئەمە و گەلەکەی یانی گەلی عەرەب ئیمانیان پێهێناوە دواییش میلەتەکانی دیکەی غەیری عەرەب یەکێکی دیکە لەو فەرمایشتانەی کە دەری دەخات بەشەریەت ئەو کاتە زۆر لە سەرگەردانی و گومڕاییدا بووە
ئەو فەرمودەیە کە هاوڵێکی پێغەمبەر بۆمان دەجێڕێتەوە کە ڕۆژێکیان پێغەمبەر صلی الله علیه وسلم وتاری داوە و فەرموویەتی ئاگادار بن پەروەردیگارم فەرمانی پێکردوم کە فێرتان بکەم ئەوەی کە نایزانن لەوەی کە ئەمڕۆ منی پێش شارەزا کردووە هەر ماڵ و سامانێک کە بە بەندەیەکی خۆمم بەخشیوە بۆی ڕەوایە و من بەندەکانی خۆم پاک خوڵقاند بوون هەمویانم وا خوڵقاند بوون کە بەندەی ڕاست و چاک بن بۆ من بەڵام دوایی شەیتانەکان هاتنە لایەن لەو دینە ڕاستەی کە لەگەڵ سروشتیاندا دەگونجێ لایەندان و ئەوەی کە من بۆم حەڵال کردبوون ئەو شتانەیان لێ قەدەغە کردن و شەیتانەکان فەرمانیان پێکردن کە شتێک بکەن بە هاوبەشی من کە هیچ بەڵگەیەکم لەسەر نەناردوتە خوان جاخوا تەماشای ئەهلی سەرزەوی کرد و ڕقی لە هەمیان هەڵسا بە عارەب و عەجەمەوە جگە لە کەسانێکی کەم لە ئەهلی کتاب کە لەسەر ڕێ ڕاست مابوونەوە ئەم فەرمودەیە قسە لەو کاتە دەکات کە پێش ئەوەی محەممەد المستەفا بێت بەشەریەت لە حاڵەتێکدا بوون کە خوای پەروەردیگار هەمویانی بغزاندووە جگە لە کەمێک لە ئەهلی کتاب کە لەسەر بەرنامەی پێغەمبەران عەلەیهیم الصەلاة وەسسەلام مابوونەوە ئەبول حەسەن النەدوی بە درێژی باسی دەکات کە هەر کام لە ئیمپراتۆریەتی ڕۆمانی و فارسی و هیندەکان چۆن بوون و لە چ وەزعێکی بێسەروبەردا بوون لە ڕووی کۆمەڵایەتی و ئەخلاقی و سیاسی و هەتا دواییەوە پاشان باسی گۆڕان و تەحریفکرانی هەریەک لە دینەکانی یەهودیەت و نەسڕانیەت و بوذیەت و بەرهەمی دەکات کەوا پێدەچێ زەردەشتی و بوذیەت و بەرهەمایەتی ئەسڵێکی ئاسمانیان هەبوو بێ بەڵام لە دواییدا لەگەڵ یەهودیەت و نەسڕانیەتیشدا سەریان لە بتپەرستی و شەخصپەرستیەوە دەرچووە ئەوە دەربارەی مرۆڤایەتی بەگشتی و دەربارەی عارەبیش ئەوانیش لە گومڕاییەکی سەرسوڕهێنەری گەورەدا بوون ئاماژە بە هەندێک لایەنی ئەو گومڕاییە دەکەین یەک لە ڕووی بیر و باوەڕەوە ئەبوو ڕەجا دەڵێ ئێمە بەردمان دەپەرست ئەگەر بەردێکی جوانترمان لەوەی کە هەڵمان گرت بوو دەست کەوتبایە ئەومان فڕێ دەدا و ئەوی دیکەمان هەڵدەگرت هەر بەردێک مەرج نییە کە لەسەر شێوەی گیاندار بوو بێ بەردێکی ئاساییان لەگەڵ خۆیان جێڕاوە و پەرستویانە ئەگەر بەردیشمان دەست نەکەوتبایە هەندێک گڵمان کۆ دەکردەوە و مەڕێکمان لەسەر دەدۆشی و شیرمان لەگەڵ تێکەڵ دەکرد و تۆپەڵە قوڕێکمان لێ دروست دەکرد دوایی بە دەوریدا دەسوڕاینەوە و دەمان پەرست یەکێکی دیکە لە هاوڵان دەڵێ ئێمە لە سەفەرێ بتمان لە خورما دروست دەکرد ئەگەر هیچمان دەست نەکەوتبایە و برسیشمان بوایە دەمان خوارد دوو لە ڕووی سیاسیەوە عەرەب زۆر پەرتەوازە و تیرە بوون و لە نێو خۆدا زۆر ناکۆک بوون وەک خوای پەروەردیگار دەفەرمێت واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها واتا ويادي نعمتي خواب كان بسرتانوا كاتك كبيك والدجمن بون خوا دڵی پێکەوە گرێدان و بەهۆی نیعمەتی خواوە بەیەکەوە بوونە برا و لەسەر قەراغی چاڵە ئاگر بوون خوا ئێوەی ڕزگار کرد لەسەر چاوەکانی سیرە و مێژوو داهاتوە کە یەکێک لەو جەنگانەی کە لە نێو خێلە عەرەبەکاندا بەرپا بووە بە جەنگی بەسووس ناوی دەرکردووە و بەسووس کەسی یەکێک لە دەسەڵاتدار و سەرۆکۆزەکان بوو حوشتری دراوسەیەکی بەسووس دەسێتە نێو قەدەغەی کابرایەکی دیکەوە کابراش تیرێک لە حوشترەکە دەگرێ و چاوێکی کوێر دەکات کچە سەرۆ خێل هاوار دەکات و عەشیرەتەکەی دێن و کابرای تیرهاوێش دەکوژن لەسەر ئەوە جەنگێک بەرپا دەبێت 40 ساڵ درێژە دەچێشێ کە لەو ماوەیەدا کوشتارێکی زۆر لە هەردوو لا دەکرێت هەتا پێغەمبەر صلی الله علیه وسلم دێ و کۆتایی بەو شەڕانە دێنێ کە لەسەر شتی گچکە و بێمانە دروست بوون سێ لە ڕووی ئابووریەوە ئەگەر تەماشا بکەین و قڕی و پڕیەکی زۆر لە نێوانیاندا هەبووە بۆ نمونە لە شاری مەکە کەسانی وەک ئەبوو جەهل و وەلید بن مغیرە و عوتبە و شەیبە و چەند کەسێکی دیکە هاوێنەیان کەمینەیەکی یەکجار ساماندار و دەوڵەمەند و خۆشگوزەران بوون و زۆربەی هەرە زۆری خەڵک و جەماوەرەکەی دیکەی شارەکە هەژار و کەم دەست و بێدەرامەت بوون چوار لە ڕووی کۆمەڵایەتیەوە دەمارگیری و تیرەگەریەکی بێسنوور هەبووە و ئافرەتیان زۆر بە سوچی تەمەشا کردووە و هێندێک تیریان هەبووە کچیان زیندە بەساڵ کردووە وەک خوای پەروەردیگار دەفەرمێ وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت واتا کاتێک کچی زیندە بەساڵ کرا و لێی پرسرا بە چ تاوێنێکەوە کوژراوە و لە ڕووی ئەخلاقیەوە بەگشتی داڕوخانێکی زۆر هەبووە کەواتە بەشەریەت لە حاڵەتێکدا بووە کە گەیشتۆتە ژیانەڵا و سەرەمەرگ و پێویستی بە فریاد ڕەسێک بووە
کە بۆی بێوڕزگاری بکات بۆیە خوای بە بەزەیی بە محەممەد صلی الله عليه وسلم دا بەرنامەیەکی بۆ ناردووە وەک هەموو پێغەمبەران عەلەیهیم الصەلاة وەسسەلام کە مای ڕەحمەت و بەختەوەری بوون ئاین و بەرنامەیەکی گشتگیر و هەمەلایەنەی وا کە لە هەموو ڕوێکەوە فکری عەقیدەیی سیاسی کۆمەڵایەتی فەرهەنگی ئەخلاقی و خێزانی و پاکسازی و چاکسازی بکات. دووەم چاوەڕوانی خەڵکی بەگشتی کە پێغەمبەری کۆتا بێ. یەک چاوەڕوانیکردنی هاتنی محەممەد صلی الله عليه وسلم. پێشەوەی محەممەد صلی الله عليه وسلم بێت مرۆڤایەتی بەگشتی چاوەڕێ بوون کە پێغەمبەری کۆتا بێت. ئەو چاوەڕوانیەش لە کۆمەڵە شتێکەوە دروست بووە کە بۆ زانینیان پێویستە مێژووی ئەو کاتە بێنینە پێش چاوی خۆمان. لە سەرەتاوە خوای پەروەردیگار بە هەموو پێغەمبەرانی فەرمووە کە دەبێ بە قەومی خۆیان بڵێن کە پێغەمبەری کۆتا دێت. خۆخوای پەروەردیگار زانیویەتی کاتێک محەممەد دێت کە ئەو پێغەمبەرانە هیچیان نامێنن عەلەیهیم الصەلاة وەسسەلام، بەڵام بۆ ئەوە بووە کە ئەو پێغەمبەرانە بە قەومەکانی خۆیان بڵێن و ببێتە شتێکی باو کە پێغەمبەرێک دێ خاتەم و کۆتایی پێغەمبەرانە و لەسەر هەموو بەشەریەت پێویستە کە شوێن ئەو پێغەمبەرەوە بکەوێ و ئیمانی پێبێنێ، چونکە پێغەمبەرانی دیکە عەلەیهیم الصەلاة وەسسەلام بۆ میلەتێکی دیاریکراوە بۆ قۆناغێکی دیاریکراو هاتوون کە لەسەر هەموو میلەتانی دیکە پێویست نەبووە بە دوای ئەو پێغەمبەرەوە بکەوێ. بۆیە کە سەرنج دەدەین موسا و عیسا عەلەیهیم السەلام بە تەنها هەر باسی بەنی ئیسرائیل دەکەن کە عیسا عەلەیه السەلام دەفەرموێ یا بەنی ئیسرائیل ئینی ڕەسوول الله ئیلەیکم، واتە ئەی وەچەی ئیسرائیل من ڕەوانەکراوی خوام بۆ لاتان. بەڵام محەممەد صلی الله عليه وسلم باسی هەموو خەڵک دەکات وەک خوای پەروەردیگار پێی دەفەرمێت قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا، واتە بڵێ ئەی خەڵکینە من ڕەوانەکراوی خوام بۆ تێکڕاتان. دیارە ئەوەش ئەو ڕاستیە دەردەخات کە لە ئاەتی 80 سوورەتی ئالی عیمڕاندایە کە خوای پەروەردیگار دەفەرمێت وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَّا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قال أأقرأتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. واتا ويادي أو كاتب كنوا كخوا بيماني لبيغمبران عليهم الصلاة والسلام ورقت بي فرمون چونك من كتاب حكمة بأيوة داوة هر كاتك بيغمبرك هات كبرنامكاني ايوة براز دزاني دەبێ ئیمانی پێبێن و پشتی بگرن. فەرمووی ئایا دانتان بەوەدا هێنا و پەیمانتان لەسەری لێم وەرگرت؟ گوتیان بەڵێ دانمان پێداهێنا. فەرمووی شاهید بن منیش لەگەڵ ئێوە لە شاهیدانم. مەبەست ئەوەیە شاهید بن بەسەر میلەتەکانی خۆتانەوە و هەموو میلەتەکانی ئێوە لەسەریان پێویستە کە ئیمانی پێبێنن چونکە دوایین پێغەمبەری خوایە و دوا پەیامی خوا بۆ بەشەریەت دێنێت. دوعای ئیبراهیم عەلەیهی السەلام. شتێکی ئاشکرایە کە ئیبراهیم عەلەیهی السەلام پێغەمبەرێکە هەموو میلەتان مسلمان و جوولەکە و نەسڕانی و هەتا دوایی ڕێزیان بۆی هەیە و بە پێغەمبەری خوای دەزانن. جا ئیبراهیم کاتی خۆی ئەم دوعایەی کردووە کە دەفەرمێ ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. واتا پەروەردیگارمان و پێغەمبەرێکیان لە خۆیان لە نێودا ڕەوانە بکە، ئاەتەکانی تۆیان بەسەردا بخوێنێتەوە، کوتێب و حیکمەتیان فێر بکە و تەزکیەیان بکات، بێگومان تۆ باڵەدەست و کاربەجێی. ئەم دوعای ئیبراهیم عەلەیهی السەلام لە نێو عارەباندا بەتایبەت و لە نێو میلەتانی دیکەدا بەگشتی باو بووە و هەموو زانیویانە کە ئیبراهیم دوعای کردووە و لەوەچەی ئەو پێغەمبەرێک دێت. بۆیە چاوەڕوانی ئەو پێغەمبەرە بوون کە محەممەد صلی الله عليه وسلم بوو. سێ مژدەدانی کتێبەکانی پێشوو بە هاتنی محەممەد صلی الله عليه وسلم. خوای پەروەردیگار دەفەرمێ الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. واتا ئەوانەی شوێنی ئەو ڕەوانەکراوە پێغەمبەرە دەکەون کە نەشارەزایە لە کتێبەکانی خوا و لە خاوەن کتێبان نییە، غەیری ئەهلی کتابە کە ناوەکەی و نیشانەکانی بە نووسرا و لای خۆیان دەبینن لە تەورات و ئینجیلدا. من کە تەماشای پەیمانی کۆن العهد القەدیمم کردووە کە تەورات بەشێکێتی، ئێستاش لە چەند شوێنێکدا ئەو پێناسە و باسانەی تێدا کە جگە لە محەممەد صلی الله عليه وسلم بەسەر هیچ پێغەمبەرێکی دیکەدا ناچەسپێن.
وعبد الله كري عمري كري عاص خوالیان ڕازی بێ ئەم دەقە لە تەورات دەردەهێنێ کە دیارە ئەو تەوراتەی لە سەردەمی پێغەمبەردا هەبووە ئەمەی تێدا بووە، بەڵام دوایی گۆڕیویانە. دەقەکە مانای ئاوایە، دەڵێ ئەی پێغەمبەر ئێمە تۆمان ناردووە کە چاودێربی و موژدەدەر و ترسێنەربی و پەنابێ بۆ ئەو میلەتانەی کە ئەهلی کتابنی، تۆ بەندەی من و ڕەوانەکراوی منی، ناوم لە تۆ ناوە پشت بەخوا بەستوو، ئەتۆ قسەڕق و دڕق نی، لە بازار دەنگ هەڵناهێنی و خراپە بە خراپە پاڵ پێوە نانێ و چاوپۆشی و لێبوردونت دەبێت وەخوا ڕوحی ناچێشی هەتاوەکو خەڵکی خوار و لاڕێ پێڕاز نەکاتەوە کە بڵێن لا ئیلاهە ئیلا الله و ئەو چاوانەی کە کوێرن و ئەو گوێیانەی کە ئاخەنراون و ئەو دڵانەی کە بەسراون هەمویانی پێدەکاتەوە. هەروەها لە زەبوریشدا باسی پێغەمبەر صلی الله عليه وسلم کراوە. ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ دەڵێ من لە هەندێک لە نوسخەکانی زەبوردا خوێندومەتەوە کە بەڕاشکاوی گوتراوە محەممەد پێغەمبەری خوایە، دوایی هەندێک نوسخەی زەبورم بینیون کە ئەوەیان تێدا نەبووە، بۆیە دەڵێ دوور نییە کە هەموو کتێبە ئاسمانیەکان ناوی پێغەمبەریان تێدا بوو بێ، بەڵام لە دواییدا گۆڕابن. هەروە لە ئینجیلیشدا هاتووە و تاکە ئینجیلێک کە بگونجێ زیاتر بەڕاستی دابنین ئینجیلی بەرنابایە. لەو ئینجیلەدا لە ئیسحاحی 41دا کە ئیسحاح وەک سوورە دوایە ئەم دەقە هاتووە خوای پەروەردیگار خۆی لە ئادەم و حەوا پەنهان کرد و فریشتە میکائیل لە بەهەشت دەری کردن. ئادەم ئاوڕیدایە و تەمەشای کرد لەسەر دەرگای بەهەشت نووسرا بوو لا ئیلاهە ئیلا الله محەممەد ڕەسوول الله. ئینجیلی بەرنابا لە کۆتایی سەدەی 5دا نەسڕانیەکان شاردیانەوە، بەڵام زانایانی شوێنەوار ناز دەڵێن لەو حەفریات و شوێنەوارانەی ئەلبەحر المەیتدا نوسخەی ڕاستی ئینجیلی بەرنابا دۆزراوەتەوە. دوایی هەندێک لە زانایانی موسڵمان ئەو ئینجیلیان چاپ کردووە، بەڵام نەسڕانیەکان زۆر دژایەتی دەکەن چونکە بەڕاشکاوی ناوی پێغەمبەر صلی الله عليه وسلمی تێدایە و تێیدا حەزرەتی عیسا فەرموویەتی لە دوای من پێغەمبەرێک دێ ناوی ئەحمەدە و لە فڵان شوێن دێت و دەبێ هەمووتان بڕوای پێبێنن. اینجا جگە لەوە زانایانی خاوەن کتێب هەمویان چاوەڕێی هاتنی محەممەد صلی الله عليه وسلم بوون. هەر بۆیە پیاوێکی وەک عەبدوڵڵای بن سەلام وەک لە صەحیح البوخاریدا هاتووە، دوای ئەوەی تەماشای پێغەمبەر دەکا و لێی وردەبێتەوە ئیمانی پێدەهێنێ، دوایی دەسێتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم و پێی دەڵێ ئەتۆ پێغەمبەری خوای و من گەورەترین زانای یەهودم لە مەدینەدا، بەڵام جوولەکە قەومێکی بوختانکەرن کە بزانن من ئیمانم بۆ تۆ هێناوە بوختانم پێ دەکەن، بۆیە بانجیان بکە و لەبارەی من لیان بپرسە بزانە چۆن باز دەکەن. ئیدی عەبدوڵڵا دەچێتە ژوورێکەوە پێغەمبەر صلی الله عليه وسلم لە دوای زانایانی ئەهلی کتاب دەنێرێ و وەلایان دەپرسێ عەبدوڵڵای بن سەلام چ پیاوێکە لە نێو ئێوەدا؟ لە وەڵامدا دەڵێن گەورەترین عالممانە و کوڕی گەورەترین عالمیشمانە، چاکترین پیاومانە و کوڕی چاکترین پیاویشمانە. پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ ئەگەر ئیمان بێنێ ئێوە هەڵوێستان چی دەبێت؟ دەڵێن خوا لەوە بیپارێزێ کە ئیمان بێنێ قەت شتی وا ناکات. دەفەرمێ عەبدوڵڵا وەرە دەرێ، عەبدوڵڵا دێتە دەرێ و دەڵێ ئەشهەدو ئەن لا ئیلاهە ئیلا الله و ئەشهەدو ئەنەکە ڕەسوول الله. دەفەرمێ دەی ئەوە عەبدوڵڵا ئیمانی هێنا کە زاناترین و چاکترین پیاوتانە، دەی ئێوەش ئیمان بێنن. لە وەڵامدا دەڵێن وەڵڵاهی لەوە نەزانترمان تێدا نەبووە و باوشی لە هەموو کەس نەزانتر بوو. و سەلمانی فارسی وەک لە جێڕانەوەی بەسەرهاتێکی درێژی خۆیدا باز دەکات کە چووە بۆ لای ئەوانەی کە خۆیان ناسیوە و دەڵێ ڕاهیبی عەمودیە پێی گوتم زەمانی هاتنی پێغەمبەری کۆتایی نزیک بۆتەوە کە بە دینی ئیبراهیم دەنێدرێ و لە ئەرزی عەرەبەوە دێ و ئەو شوێنەش کە کۆچی بۆ دەکات دەکەوێتە نێوان دوو شاخەوە کە دارخورمای لێن و ئەو پێغەمبەرە کۆمەڵێک نیشانەی هەن کە لە کەس شاردراوە نین. ئەو ڕاهیبە لە سەرمەرگدا وەسیەتی بۆ دەکات دەڵێ من دەمرم، بەڵام تۆ دەتوانی بڕۆی بۆ لای ئەو پیاوە و نیشانەکانیشی ئەمانن. مۆری پێغەمبەراتی لە نێوان هەردوو شانیەتی و دیاری هەدیە دەخوات، بەڵام خێر سەدەقە ناخوات. سەلمان دەڵێ کە چوون بۆ خزمەت پێغەمبەری خوا خواردنێکم بۆ برد، فەرمووی ئەوە چییە؟ گوتم ئەوە سەدەقەیە، فەرمووی ناخۆم. وەزارش دیکە شتێکی دیکەم بۆ برد، فەرمووی ئەدی ئەوە چییە؟ گوتم دیاریە. وەری گرت و دەستی کرد بە خواردنی. دیارە خوای پەروەردیگار ویستی وا بووە کە هیدایەتی سەلمان بدات. سەلمان دەڵێ اینجا داوام لێ کرد کە تەماشای شانی مبارەکی بکەم
کە سەرنجمدا مۆرەکەم بینی و ئەخلاق و ئەوسافی دیکەشم تەمەشا کرد زانیم کە پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم. یان هیڕەقل کە دەربارەی پێغەمبەر صلی الله عليه وسلم چەند شتێک لە ئەبوو سوفیان دەپرسێ، ئەویش وەڵامی پرسیارەکانی دەداتەوە. دوایی هیڕەقل دەڵێ ئەگەر ڕاست بکەی ئەو کەسە پێغەمبەری کۆتایە کە هەموو بەشەریەت چاوەڕێی دەکات. هەروە کاتێک نامەی پێغەمبەری پێدەکات دەڵێ من دەمزانی پێغەمبەرێک دێت کە ناوی محەممەدە بەس نەمزانی لە نێو عارەباندا دێت. اینجا جوولەکەکانی مەدینە زۆر چاوەڕێ بوون کە پێغەمبەری کۆتا بێت بە بەڵگەی ئەوە کە هەڕەشەیان دەکرد لە ئەوس و خەزرەج و دەیانگوت زمانی هاتنی پێغەمبەری کۆتایی نزیک بۆتەوە و ئەگەر هات ئێمە ئیمانی پێدەهێنین و لەگەڵتاندا شەڕ دەکەین وەک چۆن قەومی عاد و ئیڕەم لە نێو چوون ئاوا لە نێوتان دەبین. دیارە لە کاتێکدا ئاوایان دەکوت کە زوڵمیان لێ دەکرا لەلایەن ئەوس و خەزرەجەوە چونکە جوولەکەکان بێدەسەڵات بوون. یەکێک لەو هۆیانەی کە پاڵی بە خەڵکی مەدینەوە نا ئیمان بە پێغەمبەر صلی الله عليه وسلم بێنن ئەوە بوو. هەر بۆیەش لە یەکەم دیداریان لەگەڵ پێغەمبەردا یەکێکیان گوتی ئاگادار بن خەڵچینە سوێند بەخوا ئەوە ئەو پێغەمبەرە کۆتاییەیە کە جوولەکە هەموو جارێ هەڕەشەی پێ لە ئێمە دەکەن با زوو ئیمانی پێبێنن چونکە هەموو نیشانەکانی دیارن. بەڵێ ئاوا بەم شێوەیە مرۆڤایەتی هەموو چاوەڕێی هاتنی پێغەمبەری کۆتاییان صلی الله عليه وسلم کرد و پێغەمبەران عەلەیهم الصەلاة وەسەلام و زانایانی چارەزار لە کتێبە ئاسمانیەکاندا زانیویانەوە و هەواڵیان پێداوە. سێم ئامادەکردنی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ وەرگرتنی وەحی. ئەو ئامادەکردنەی پێغەمبەری صلی الله عليه وسلم لە چەند شتێکدا دەدرەوشێتەوە کە بریتین لا. یەک کاتێک پرسیاری لێکراوە ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم سەرەتای دەستپێکردنی پێغەمبەرایەتی تۆ چۆن بوو؟ پێغەمبەر صلی الله عليه وسلم بەم شێوەیە وەڵامی داوەتەوە وتویەتی سەرەتای پێغەمبەرایەتی من سێ شت بووە: دوعای ئیبراهیمی بابم و موژدەپێدانی عیسا و دایکم کاتێک کە منی بووە ڕۆشناییەکی لێ دەرچووە کۆشکەکانی شامی ڕۆشن کردوتەوە. دوو پێغەمبەر صلی الله عليه وسلم لا پەرستنی غەیری خوا و لە هەر کردەوە و ڕەوشتێکی ناڕێک و ناڕەوا خۆی پاراستووە. سەبارەت بەوە کە پێغەمبەر صلی الله عليه وسلم بوت و هیچ شتێکی دیکەی نەپەرستیوە ئەم فەرمودەیە کە ئیمامی ئەحمەد بە سەنەدێکی صەحیح هێنابێتەوە. عروەی کوڕی زوبەیر لە بابی دەجێڕێتەوە کە زوبەیر گوتوویەتی دراوسەیەکی خەدیجە بۆی جێڕامەوە کە لە پێغەمبەر صلی الله عليه وسلم من بیستووە کە بە خەدیجەی فەرمووە ئەی خەدیجە سوێند بەخوا لات ناپەرستم، سوێند بەخوا عوزا ناپەرستم. لەو بارەشەوە کە ئەخلاق و ڕەوشتی پێغەمبەر صلی الله عليه وسلم پێش پێغەمبەرایەتی زۆر بەرز بوو و هەرچی لە سەردەمی نەفامیدا باو بووە و خەڵکی کوردوێتی لە خراپە و شتی ناپەسەند ئەو پێیەوە گرفتار نەبووە. بەڵگەشمان ئەو فەرمودەیە کە عەلی جێڕاویەتەوە. عەلی دەڵێ گوێم لە پێغەمبەری خوا بوو صلی الله عليه وسلم دەیفەرموو ئەو شتە خراپانە کە خەڵکی ڕۆژگاری جاهیلی دەیان کرد نەک هەر نەم کردووە بەڵکو هەر بەڵدڵیشمدا نەهاتووە کە بیکەم. دوو جار نەبێ وەک هەر گەنجێک ئەو دوو جارش خوای پەروەردیگار پاراستمی و دوای ئەوەش قەت بیرم لێ نەکردوتەوە. چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم ئینسان بووە بەڵام ئینسانێکی فیترەت چاک و پاک بووە. وەک یەکێک لە شاعیرەکان دەڵێ محەممەد بەشەڕ وەلەیسە کەلبەشەڕ بەل هووە یاقوتەة والناس کەلحەجەر. بێگومان پارێزرانی محەممەد لەلایەن خواوە بەو شێوەیە زەمینە سازیەک بۆ بۆی لەلایەن خواوە بۆ پێسپاردنی ئەرچی پێغەمبەراتی. هەر ئەوەش لە حیکمەت و ڕەحمەتی خوا چاوەڕێ دەکرێت چونکە پێغەمبەرێک خەخوا بیەوێ بیکات بە کۆتایی هەموو پێغەمبەران و بیکاتە هەڵگری پەیامی خۆی بۆ هەموو مرۆڤایەتی دەبێ پێش پێغەمبەرایەتیشی هەر پاک و چاک بووبێ. بەڵێ پێش پێغەمبەرایەتی لە جۆرە بێئاگایی و سەرلێشێواویەکی فکری و عەقیدەیی دابووە چونکە وەحی و دینی خوا لەبەردەستدا نەبووە کە خەڵکی پێ هیدایەت بدات. وەک خوای پەروەردیگار دەفەرمێ وەوەجەدەکە ضاڵەن فەهەدە بۆیە توخنی هیچ شتێکی خراپ و ناشرین نەکەوتۆتەوە و غەیری خوای نەپەرستووە. سێ و بۆ ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم زۆرێک لە سەمینە سازی نەفسی بۆ بکرێ سڵاو لێکرانی بوو لەلایەن بەردێکەوە وەک بۆ خۆی دەفەرموێ. جابر خوا لێ ڕازی بێ دەجێڕێتەوە کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرموویەتی بەردێک هەیە لە مەککە کە هەموو جارێ سەلامی لێ دەکردم ئێستاش دەیناسم. ڕەنگە حکمەتی ئەمەش ئەوە بوو بێ کە جۆرێک لە زەمینە سازی دەرونی بۆ دروست بوو بێ بۆ ئەوەی کاتێک کە جوبریل هات و پێی گوت تۆ پێغەمبەری خوای زۆری پێتێک نەچێت. جا لەگەڵ ئەوەشدا کە ئەو زەمینە سازیانەشی بۆ کراوە بەڵام یەکەم جار کە وەحی بۆ هات بەهۆی جوبریلەوە لای شتێکی نەئاسایی بووە کە دیارە ئەگەر ئەو زەمینە سازیانەی بۆ نەکرابەیە زیاتر پێتێک دەچوو. چوار
یەکێکی دیکەش لەو زەمینە سازیانە ئەوە بووە کە پێغەمبەر صلی الله عليه وسلم 6 مانگ پێش ئەوەی جوبریل بێت بۆ لای خەونی زۆر ڕاستی بینیون. وەک عائیشە خوای ڕازی بێ دەڵێ یەکەمین شت کە بەهۆیەوە وحی بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم دەستی پێکرد خەونی ڕاز بوو کە لە کاتی نووسندا دەیبینی و هەر خەونێکی کە دەیبینی وەک سپێدەی بەیان ڕێک و ڕاز دەردەچوو. 5. یەکێکی دیکە لە زەمینە سازیەکانی پێش هاتنی وحی ئەوە بووە کە بە 3 ساڵ پێش هاتنی وحی پێغەمبەر صلی الله عليه وسلم حەزی کردووە کە بچێتە خەلوەوە. ئەمەش دیسان عایشە خوالی ڕازی بێت لە فەرمودەکەی پێشوودا دەیگێڕێتەوە و دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم پێش ئەوەی وحی بۆ بێ دەچوو لە ئەشکەوتی حیڕادا بیری دەکردەوە و خواپەرستی دەکرد چونکە زانیوێتی کە خوا هەیە لەبەر ئەوەی کە معرفەت الله لە فیتڕەتی هەموو بەشەرێکدا هەیە و چەندان شەو لەوێدا دەمایەوە پێش ئەوەی بگەڕێتەوە بۆ لای خەدیجە دووبارە توێشوو هەڵگرێتەوە بۆ شەوانی دواتر. دیارە ئەو جۆرەمانەوەش لە شوێنێکی تایبەتی و بەتەنیا و بیرکردنەوە لە دروستکەری بوونەوەر و ناو سیفەتە بەرز و بێوەنەکانی خوای پەروەردیگار و پەرستن و یادکردنی دەور و کاریگەریەکی گەورە و گرنگی لە مشت و ماڵکردنی دڵ و دەرونی مرۆڤ و لە خوانزی خستنەوەیدا هەیە. سەرەتای هاتنی وحی بۆ محەممەد و هەڵبژێردانی بە کۆتا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. پێغەمبەر صلی الله عليه وسلم پێش تەمەنی 40 ساڵی و هاتنی وحی بۆی چەندان جار بۆ ماوەی چەند شەو ڕۆژێک بۆ عیبادەت و بیرکردنەوە و پەرستنی خوا لە مەککەوە دەچوو بۆ ئەشکەوتی حەڕا لە جەبەل النور و بەتەنیا دەمایەوە و بیری دەکردەوە و یادی خوای دەکرد. خوای پەروەردیگار وستویەتی ئەو ئینسانە ئامادە بکات بۆ هەڵگرتنی ئەمانەت و پەیامێکی بەرز و گەورە بۆ ئەوەی گۆڕانکاری لە ژیانی مرۆڤایەتیدا دروست بکات و خەڵکی بەرەو پەرستنی خوا و سەرفرازی دنیا و قیامەت بانگ بکات. تا سەرنجام لە تەمەنی 40 ساڵی مانجیدا هێندێک لە زانایانیش دەڵێن لە تەمەنی 41 ساڵیدا خوای بەخشندە بە جیبریلدا وحی بۆ نات. عائیشە دایکی مسلمانان رضی الله عنها دەجێڕێتەوە کە سەرەتای هاتنی وحی بۆ پێغەمبەرمان محەممەد صلی الله عليه وسلم بەم شێوەیە بووە کە دەڵێ سەرەتای دەستپێکردنی وحی بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەوە بووە کە لە کاتی نووسندا خەونی باشی دەبینی هەر خەونێکی دەبینی وەک سپێدەی بەرەبەیان ڕاز دەهاتە دی. دوایی حەزی دەکرد کە گۆشەگیر و تەنها بێ بۆیە لە ئەشکەوتی حەڕادا دەچووە خەڵوە و چەندان شەو دەمایەوە و پەرستی بۆ خوای پەروەردیگار دەکرد پێشەوەی بگەڕێتەوە بۆ ماڵی لای خەدیجە توێشوو هەڵبگرێتەوە و دووبارە بچێتەوە بۆ ئەشکەوتەکە هەتا وحی بۆ هات لە کاتێکدا کە لە ئەشکەوتی حەڕا دابوو. فریشتە هات بۆ لای پێی گوت بخوێنە فەرمووی من خوێندەوار نیم. پێغەمبەر دەفەرموێت جبریل منی گرت و تون بەخۆیەوە گوشیمی هەتا ئازارم پێگەیشت دوایە بەریدام دووبارە گوتی بخوێنە منیش دووبارەم کردەوە گوتم خوێندەوار نیم. بۆ جاری دووەم بەخۆیەوە گوشیمی تا ئازارم پێگەیشت ئینجا بەریدام دیسان پێی گوتم بخوێنە منیش گوتم خوێندەوار نیم. بۆ جاری سێم بەخۆیەوە گوشیمی ئینجا گوتی بخوێنە بە ناوی ئەو پەروەردیگارت کە هەموو شتێکی دروست کردووە ئینسانی لە خوێنپارە دروست کردووە بخوێنە کە پەروەردیگار زۆر بەخشندەیە ئەو کەسەی بە قەڵەم خەڵکی فێر کردووە ئینسانی فێری شتێک کردووە کە نەیدەزانێت. اینجا لە درێژەی قسەکانیدا دەڵێ فرج بها رسول الله صلى الله عليه وسلم يرجف فؤاده واتا پیغمبر صلى الله عليه وسلم او چەند ئاەتانەی لەگەڵ خۆیدا بردنەوە و دڵیشی زۆر بە خێرایی لێی دەدا کە دەڵێ پێغەمبەر صلى الله عليه وسلم دەچێتەوە بۆ لای خەدیجە و دەفەرمێ دامپۆشن و دای دەپۆشن تا ئەو ترسەی لێ دەڕێوێتەوە. دوایی هەواڵەکە بۆ خەدیجە باز دەکات دەفەرمێ لە خۆم ترسا لەقەد خەشیت على نفسي کە ئەمە زاراوەیە کە عارەب لەبارەی شەیاطین و جنەوە بەکاریان دەهێنا. جابا لێرەدا سەرنج بدەین و تەمەشا بکەین داخۆ خەدیجە ئافرەتێکی چەند عاقڵ و زیرەک و تێگەیشتوو بووە. ئەوە تا لێرەدا ڕێنمایی پێغەمبەر صلی الله عليه وسلم دەکات و دڵی خۆش دەکات و بەڵگەشی بۆ دەهێنێتەوە کە نەخێر شەیتانەکان دەستیان لە تۆ نەوەشاندووە. تەمەشا بکەن خەدیجە ئافرەتێکی چەند شارەزا و فیتڕەت پاک بووە بێگومان پێغەمبەریشی زۆر باشناسیوە بۆیە ئەو شایەدیە گەورەیەی بۆ داوە کە دەڵێ نەخێر وەڵڵاهی خوا قەت تۆ شەرمەزار ناکات. اینجا خەدیجە 5 سیفەت لە پێغەمبەر صلی الله عليه وسلم هەڵدەدات و دەیان کاتە بەڵگە لەسەر ئەوە کە شەیاطینەکان توانای ئەوەیان نییە دەستی لێ بوەشێنن. دیارە ئەو بەڵگە هێنانەوەی خەدیجە ئەوەشی لێ دەفامرێتەوە کە جنۆکە و شەیتان زەفەر بە ئینسانی ئیماندار و چاکەکار نابن
پێنج سیفەتەکانیش بریتین لەوانە تۆ پەیوەندی خزمەتی دەگەیەنی، تۆ یارمەتی کەسانی لێ قەوماو دەدەی، ئەوەی کە خەڵک لە هیچ شوێنێک دەستی ناکەوێت تۆ دەیکەی بە موڵچیان، میوانداری میوانان دەکەی، کەسێک کە بەڵای بەسەر دێت تۆ پشتگیری و هاوکاری دەکەی. عایشە خوالی ڕازی بێ لەسەر جێڕانەوەی فەرموودەکە بەردەوام دەوێ و دەڵێ بەوە واز ناهێنێ کە خۆی دڵی داوەتەوە، بەڵکو پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ خۆی دەبات بۆ لای وەرەقەی کوڕی نەوفەل کە کوڕەمامی خۆیەتی و لە سەردەمی نەفامیدا بووە بە نەسڕانی و کابرایەکی خوێندەوار بووە و بە عیبری نووسیویەتی، لەسەر ئینجیل نووسیویەتی و بە تەمەن و کوێریش بووە. ئەوەش دیسان عاقلی و داناییە لە زیاتی ئەوەی بۆ خۆی بەسەر هاتەکەی بۆ باس بکات، دەڵێ ئەی ئامۆزام گوێ بگرە بزانە برازایەکەت محەممەد چی دەڵێ، چونکە ئەو مەسەلەیە شتێکی گەورەیە و باشتر وایە کە لە دەمی خودی محەممەد ببیستێ. فقال له ورقة يا ابن أخي ماذا ترى؟ واتا ورقة لي برسي أي برازم تسدبيني، فأخبره رسول الله صلى الله عليه وسلم خبر ما رأى، واتا پیغمبر صلى الله عليه وسلم تي بيني بو تي بيستبو بوي جرايا. إنجا ورقة بيقول ئەو فریشتەیە کە خوا نردوویەتی خوار بۆ سەر موسا عەلەیه السەلام، خۆزگە لەم ڕۆژگارەدا گەنج بام، خۆزگە زیندوو بام ئەو کاتەی کە گەلەکە دەرد دەکەن. پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر پێی سیر دەبێ و دەفەرمێ یعنی دەریشم دەکەن؟ وەرەقە دەڵێ بەڵێ دەرد دەکەن، چونکە هیچ پیاوێک لە پێش تۆدا ئەو پەیامەی کە تۆ هێناوتە هی وەک تۆی نەهێناوە مەگەر دژایەتی کراوە. ئەگەر من بگەمە ئەو ڕۆژەی کە تۆ بانگەوازەکەی خۆتی تێدا ئیعلان دەکەی و قەومەکە دژایەتی دەکەن، زۆر چاک پشتگیریت لێ دەکەم. وەرەقە چونکە شارەزای کتێبە ئاسمانیەکان بۆ مێژووی پێغەمبەرانی زانیوە، زانیویشێتی کە پێغەمبەران لەلایەن زلزلەکان و دەسەڵاتدارانەوە دژایەتیان دەکرێ، چونکە پەیامی پێغەمبەران دژی بەرژەوەندی ناڕەوای دەسەڵاتدارانە، هەر لەبەر ئەوەشە کە دژایەتی دەکرێن. دوایی عائیشە دەڵێ دوایی زۆری پێنەچوو وەرەقە وەفاتی کرد کە دیارە ئیمانی بە پێغەمبەر صلی الله علیه وسلم هێناوە و سروش وەحیش بۆ ماوەیەکی کورت بڕا. جا لێرەدا بە پێویستی دەزانم کە هەڵوەستەیەکی کورت لەسەر ئەم فەرموودەیە بکەم. یەکەم، ئەم فەرموودەیە ئەوەی لێوەردەگیرێت کە ئیعتیکاف و گۆشەگیری جارجار پێویستە بۆ ئینسان بۆ ئەوەی لە خۆی ورد بێتەوە بە خۆیدا بچێتەوە. پێغەمبەر صلی الله علیه وسلم لە پێش پێغەمبەرایەتیدا ئیعتیکافی کردووە، لە پاش پێغەمبەرایەتیشدا بە هەمان شێوە. بۆ نمونە هەموو دەشەوێکی کۆتایی ڕەمەزانان دەچووە ئیعتیکافەوە. دووەم، ئەوەشی لێوەردەگیرێ کە خەونی ڕاست و چاک جۆرێکە لە وەحی، وەک پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ لە پێغەمبەرایەتی نەماوە مەگەر دڵخۆشکەران گوتیان دڵخۆشکەرەکان چین؟ فەرمووی خەونی چاک و ڕاست، کەواتە ئێمە جگە لە خەون دەلاقەیەکمان نییە بەرەو مەلەکوت و مەلەء الأعلا، بەڵام بێگومان تەنها خەونی پێغەمبەران مەعسوومە و بە وەحی دادەندرێ و خەونی غەیری پێغەمبەران زیاتر هەر بە دڵخۆشکەر دادەندرێ و حکمی شەرعیشی لێوەرناگیرێ. سێم، حکمەتی ئەو بەخۆوە گوشینەی جوبریل بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوە بووە کە پێغەمبەر دڵنیا بێت لەوەی کە ئەوە مەخلوقێکی دیکەیە بەخۆیەوە دەگوشێت، بۆیە 3 جاران بەخۆی دەگوشیویەتی تا تەواو دڵنیا بێت کە ئەوە حاڵەتێکی واهیمەیی نییە کە لە دەرونی خۆیدا بۆی دروست بووبێ و حەقیقەت و ڕاستیە. چوارەم، ترس ڕێنشتنی پێغەمبەر صلی الله علیه وسلم لەبەر ئەوە بووە کە نەیزانیوە دڵنیا نەبووە کە دەبێ بە پێغەمبەر. پێنجەم، وەک باسمان کرد، وەڵامی خەدیجەش ئەوەی لێوەردەگیرێت کە ئەو محەممەدە صلی الله علیه وسلم خوای پەروەردیگار بە تایبەتی بۆ ئەوە ئامادەی کردووە کە بیکاتە پێغەمبەر، وەک لە سوورەتی الئەنعامدا دەفەرمێ الله أعلم حيث يجعل رسالته، واتا خوا بۆ خۆی دەزانێ پەیامی خۆی لەکوێ دادەنێ، هەر بۆیەش کەسێکی بۆ هەڵگرتنی پەیامەکەی هەڵبژاردووە کە معدەنێکی ئەوەندە چاک و ڕەوشتێکی ئەوەندە بەرزی هەبێ بە جۆرێک پێش پێغەمبەرایەتیشی کەس نەتوانێ ڕەخنەی لێ بگرێت. هەر وەک لە پێش پێغەمبەرایەتیشدا بە ئەسادیق الئەمین ناوی دەرکردبوو، دوژمنەکانیشی ڕاستگۆیی پێش پێغەمبەرایەتیان کردبوو بە بەڵگەی پێغەمبەر بوونی. شەشەم، بۆیە خەدیجەش محەممەد دەبات بۆ لای وەرەقە لەبەر ئەوەی کە دەزانێ وەرەقە پیاوێکی ئەهلی کتابە و پسپۆر و شارەزایە، بۆیە پێویستە ئێمە شتەکانی خۆمان بجێڕینەوە بۆ لای خەڵکی پسپۆر و شارەزا، وەک خوای پەروەردیگار لەو بارەوە دەفەرمێ فەسئەلوا ئەهلە الذیکر ئین کونتم لا تعلمون. حوتەم، وەک باسمان کرد، یەکەم وشەی پەیامی کۆتایی خوا
کە لەلایەن خوای پەروەردیگارەوە بۆ پێغەمبەرمان محەممەد صلی الله عليه وسلم هاتووە بریتی بوو لە وشەی ئیقڕە بخوێنە. ئەمەش ئەوە دەگەێنێ کە ئیسلام دینی زانست و فێربوونە و دەری دەخات کە ئیسلام چەندە گرنگی بە خوێندنەوە و زانست و زانین دەدات و دەری دەخات کە ئینسان بەهۆی خوێندن و شارەزاییەوە زۆر لە نهێنیەکانی دروستکراوەکانی خوا ئاشکرا دەکات و خوێندن و زانست و بیرکردنەوە زەینی مرۆڤ فراوانتر دەکات. بەو هۆیەوە ئەگەر بیەوەی عەقیدە و ئیمان دەچەسپێ و بەپێی شەرعی خوا سەرزەمین لە تێکڕای بوارەکاندا ئاوەدان دەکاتەوە. مانای وحی. وشەی وحی لە بەکارهێنانی قورئاندا سێ مانای هەن. یەکەم، واتایەکی گشتی کە بریتیە لە ئاڕاستەکردن و مشور لێ خواردن و ئاماژەکردن و قسەی پەنهان. ئەگەر تەماشای ئەم ئاەتانەی خوارەوە بکەین ئەو مانە گشتیەی وحی زۆر چاک دەدرەوشێتەوە. خوای پەروەردیگار دەفەرمێ: وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا. واتا وپروردگار وحی بۆ هەنگنات کە لە شاخ ماڵ دروست بکەو لە دار و درەخت و لەو کەپر و ساباتەی خەڵک دروستی دەکەن، پاشان لە هەموو بەر و میوەکان بخۆ و ڕێگایەکانی پەروەردیگارت بگرە. زۆر بەگردن کەچی دەبینین خوای پەروەردیگار وشەی وحی بۆ هەنگ بەکارهێناوە کە بە تەئکید لێرەدا مەبەست پێی ڕێنماییکردنی غەریزی هەنگە لەلایەن خوای پەروەردیگارەوە. هەروەها لە سوورەتی مەریەمدا دەربارەی پێغەمبەر زەکەریا لە کاتێکدا کە خوای پەروەردیگار موژدەی یەحیای کوڕی پێدەدات سەلامی خۆیان لێبێ کە هەم زەکەریا بۆ خۆی کەوتبووە تەمەنەوە و هەم خێزانەکەشی بە تەمەن و نەزۆک بوو. ئاوا دەفەرمێ: فخرج على قومه من المحراب فأوحى إليهم أن سبحوا بكرة وعشية. واتا زەکەریا لە میحرابەکەی چۆ دەرێ بۆ لای عەشیرەت و هۆزەکەی و ئاماژەی بۆ کردن کە خوا بە پاک بگرن بەیانیان و ئێواران. لێرەدا هەموو زانایان لەسەر ئەوەی یەکدەنگن کە فأوحى إليهم واتا فأشار إليهم کەواتە لێرەدا وحی بەمانە ئیشارەتە. جا لە کاتێکدا خوای پەروەردیگار لەو تەمەنەی زەکەریادا منداڵێکی پێبەخشی زۆری پێسەیر بوو، بۆیە داوای بەڵگە و نیشانەیەکی لە خوای پەروەردیگار کرد. خوای پەروەردیگاریش پێی فەرموو: قال آيتك ألا تكلم الناس 3 ليال سويا. واتا نیشانت ئەوەیە کە 3 شەو ڕۆژان قسەت بۆ ناکرێ. بۆیە بە ئیشارەت پێیان دەڵێ پەروەردیگارتان بە پاک بگرن بەیانیان و ئێواران، چونکە پەروەردیگار موعجیزەیەکی ئاوا گەورە دەخڵخێنێ کە لە پیاوێکی پیرەمێرد و پیرێژنێکی نەزۆک کوڕێک پەیدا دەبێت. هەروەها لە سوورەتی ئەلئەنعام ئایەتی 112دا خوای پەروەردیگار دەربارەی شەیاطین دەفەرمێ: شياطين الإنس والجن يوحى بعضهم إلى بعض زخرف القول غرورا. واتا شيطان كان آدم زاد جنوكا هندي چان وحي بو هندي چان دكان بقسي زريق بريق فريو درانا. ليلدا يوحى يعني يوسوس بو معناك وسوسة دكان بو يكترو دني يكتر ددان. وسوسج لأصل دا بدنجي خشل دا قوتري صوت الحلي چونك خشل كدنجي ليدي دنگكي كبا. وەسوەسەش دەنگێکی کپی شەیتانە دەخاتە دڵی ئەو کەسەوە کە بیەوەی فریوی بدات. ئەوە مانای یەکەمی وشەی وحی بوو. 2. واتایەکی تایبەتی کە بریتیە لە ئاڕاستەکردنی خوا و ڕێنماییکردنی بۆ فریشتەکانی و بەندە چاکەکانی غەیری پێغەمبەران عەلەیهیم الصەلاة وەسسەلام. وەک خوای پەروەردیگار دەفەرموێ: إذ يوحى ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا. واتە کاتێک پەروەردیگار وحی دەکرد بۆ فریشتەکانی کە من لەگەڵتانم ئێوەش دڵی ئیمانداران دامەزراو بکەن. هەروەها خوای پەروەردیگار دەفەرمێ: وأوحينا إلى أم موسى أن أرضعيه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين. واتا ئێمە وحیمان کرد بۆ دایشی موسا کە شیر بدە بە کۆرپەکەت و کاتێک کە لێی ترسای بیکوژن بیخە تابوتێکەوە و بیخە نێو ڕووبار و هیچ مەترسێ و دڵتەنگ مەبە، ئێمە بۆ لای تۆی دەجێڕینەوە و دەیکەین بە یەکێک لە ڕاوانەکراوانمان. لێرەدا مەبەست لە وحی خوای پەروەردیگار بۆ دایکی موسا عەلەیهیم السەلام خورپە ئیلهامیە کە ڕێنماییکردنێکی پەنهانە و لە زاراوەی شەرعدا پێی دەگوترێ ئیلهام کە مەبەست خستنە نێو دڵە. 3. واتایەکی تایبەتی تایبەت
مانای سێمی وحی بریتیە لە فەرمایشتکردن و ڕێڕوونیکردن و ئاراستەکردنی خوای پەروەردیگار بۆ پێغەمبەرانی عەلەیهیمو السەلات وەسسەلام، چ بە شێوەی ڕاستەوخۆ لە پشتی پەردە، چ بە شێوەی ناڕاستەوخۆ لە ڕێگەی فریشتەوە. ئەم ئاەتانەش مانای سێمی وحیمان بۆ ڕوون دەکەنەوە. خوای پەروەردیگار دەفەرمێ ئاوە بەو شێوە ئەی موحەممەد صلی الله عەلەیه وسلم خوای باڵادەست کاربەجێ وحی بۆ تۆ دەنێرێ و بۆ ئەوانەی پێشتۆ وحی ناردووە کە پێغەمبەرانن عەلەیهیمو السەلات وەسسەلام. کەواتە لێرەدا مانای سێمی وحیمان بۆ ڕوون دەبێتەوە، ئەویش بریتیە لە قسەکردن و فەرمایشکردنی خوای پەروەردیگار لەگەڵ پێغەمبەرانیدا عەلەیهیمو السەلات وەسسەلام، چ لە پشتی پەردەوە وەک لەگەڵ موسا کردی و لەگەڵ پێغەمبەری خۆشمان لە شەوی ئیسرا و میعراجدا، و چ لە ڕێی فریشتەوە کە ئەوە ڕێگەی گشتی وحیە بۆ پێغەمبەران عەلەیهیمو السەلات وەسسەلام. هەروەها خوای پەروەردیگار هەر لەو بارەوە دەفەرمێ ئینا ئەوحەینا ئیلەیکە کەما ئەوحەینا ئیلا نوح والنەبیین من بعده، واتە ئەی موحەممەد صلی الله عەلەیه وسلم ئێمە وحیمان بۆ لای تۆ کردووە، هەروەک وحیمان بۆ لای نوح و پێغەمبەرانی دوای ئەویش ناردووە عەلەیهیمو السەلات وەسسەلام. هەروەها فەرموویەتی ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده، وتفرشتكان بروحيك لآيني خوي للاين خوي ودنيريت خواره بوسر هالكام لبندكاني كبيوي. ليردا وشيء الروح بماني وحيه، چونکە وەک چۆن ئینسان بەڕوح دەژیێ و زوندووە، ژیانی بەشەریەتیش ئاوا بەهۆی وحیەوە ژیانی لەبەر دەبێ و زیندوو دەبێ. دیارە لە کاتێکدا کە خەڵک وشەی وحی بەکاردەهێنێ زیاتر مەبەستیان پێ مانای سێمیەتی، و هەندێکیان وا دەزانن کە وحی تەنیا ئەو مانای سێمی هەیە کە ئەویش بریتیە لە فەرمایشکردنی خوا لەگەڵ پێغەمبەراندا عەلەیهیمو السەلات وەسسەلام و ڕاستباردنی بەرنامە و پەیامی خۆی بۆ لایەن بەهۆی فریشتەکانەوە. لە کاتێکدا کە ئەوە یەکێکە لە ماناکانی وحی و ئەو دوو مانای دیکەشی هەن، کەواتە دەتوانین بڵێین وحی سێ مانای هەیە: گشتی و تایبەتی و تایبەتی تایبەت. دابەزینی وحی لە چ ڕۆژ و مانگێکدا بووە؟ لێرەدا مەبەستمان لە یەکەم جاری هاتنی وحیە کە بۆ پێغەمبەری خوا صلی الله عەلەیه وسلم دابەزیوە. ئایا بۆ یەکەم جار لە چ ساڵ و مانگ و شەوێکدا بووە؟ بۆ دەستکەوتنی وەڵامی ئەم پرسیارە با سەرنجی ئەم خاڵانە بدەین. یەک، سەرەتای هاتنی وحی و دابەزینی قورئان لە مانجی ڕەمەزان و شەوی قەدردا بووە، وەک خوای زانا لەم ئاەتانەدا بەڕاشکاوی ئاماژەی پێدەکات کە دەفەرمێ شهر رمضان الذي أنزل فيه القرآن، واتا مانجی ڕەمەزانێک کە قورئانی تێدا هاتۆتە خوار، کەواتە بە تەئکید سەرەتای هاتن دابەزینی قورئان لە مانجی ڕەمەزاندا بووە. هەروەها دەفەرمێ إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين، واتا ئێمە قورئانمان بۆ یەکەم جار ناردۆتە خوار لە شەوێکی پڕپیت و پێزدا. ئێمە وریاکەرەوە و ترسێنەرین کە مەبەست لەو شەوە شەوی قەدرە، وەک دەفەرمێ إنا أنزلناه في ليلة القدر، واتا ئێمە لە شەوی قەدر دا قورئانمان ناردۆتە خوار. دوو، شەوی قەدر یەکێکە لە شەوەکانی کۆتایی بانگی ڕەمەزان کە فەرمایشتی پێغەمبەر صلی الله عەلەیه وسلم لەو بارەوە زۆرن و یەکێکیان ئەم فەرموودەیە: عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر من رمضان، واتا لشوتاك كاني دشوي كوتاي رمضان دا لشوي ليلة القدر بقرن، كواتا بتأكيد شوي قدر لشوتاك كاني دشوي كوتاي مانج رمضان دا. سي پیغمبر صلى الله عليه وسلم فرمويتي کە لە ڕۆژی دووشەممەدا لەدایک بوو، هەر لە ڕۆژی دووشەممەشدا بۆ یەکەم جار وحی بۆ هاتووە، وەک لەم فەرمودەیەدا هاتووە. پرسیار لە پێغەمبەر صلی الله عەلەیه وسلم کرا دەربارەی بەڕۆژوبوونی ڕۆژی دووشەممە. ئەویش فەرمووی ئەوە ڕۆژێکە تێیدا لەدایک بووم و تێیدا ڕەوانە کراوم، یان وحیم بۆ هاتۆتە خوار بۆ یەکەم جار، ئەگەر نا وحی لە هەموو ڕۆژەکانی دیکەی ساڵیشدا هاتۆتە خوار. چوار، بەپێی حیساباتی فەلەکی دووشەممەکانی مانجی ڕەمەزانی 41مین ساڵەی تەمەنی پێغەمبەر صلی الله عەلەیه وسلم بریتین لە ڕۆژانی 7 و 14 و 21 و 28. جابە لە بەرچاوگرتنی ئەو چوار خاڵەی کە ڕابردن ناچارین بڵێ شەوی 21 مانجی ڕەمەزانی 41مین ساڵەی تەمەنی پێغەمبەر صلی الله عەلەیه وسلم کە شەوی دووشەممە بووە، یەکەمین شەوی دابەزینی سەرەتای وحی خوا عز وجل بووە بۆ سەر محەممەد صلی الله عەلەیه وسلم. چونکە یەک، وەک گوتمان مسۆگەر سەرەتای دابەزینی وحی لە یەکێک لە شەوە بە پێزەکانی مانجی ڕەمەزانی ساڵی یەکەمی پێغەمبەرایەتی محەممەددا بووە،
وەک هەر کام لە ئاەتی 185 البەقەڕە و ئاەتی 3 الدخان و سوورەتی القەدر بەڕاشکاوی ڕایگەیاندووە. 2. و ئەو شەوەش بە تەئکید یەکێکە لە شەوە تاکەکان دە شەوی کۆتایی مانجی ڕەمەزان، وەک فەرمودەی پێغەمبەر صلى الله عليه وسلم تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر من رمضان دەگەیەنێ. 3. و ئەو شەوە تاکەش بریتیە لە شەوی دووشەممەی 21 مانجی ڕەمەزان، چونکە بەپێی ئەو فەرمودەیەی ئەبوو قەتادە جێڕاویەتەوە پێغەمبەر صلى الله عليه وسلم لە شەوی دووشەممەدا وحی بۆ دابەزێنراوە. دووشەممەکانی 7 و 14 ئەو ڕەمەزانەش چونکە ناکەونە دە شەوی کۆتایی و دووشەممەی 28 چونکە لە شەوە تاکەکان نییە، هیچ کامیان ناگونجێ ئەو شەوە دیاری کراوە بن، کەواتە ئەو شەوە مبارەکە بە تاکید شەوی دووشەممەی 21 مانجی ڕەمەزانە. دابڕانی وحی و چۆنیەتی و حیکمەت و ماوەکەی. ئەلیف. چۆنیەتی پچڕانی وحی. بوخاری دەربارەی پچڕانی وحی گوتوویەتی: پێم گەیشتووە کە وحی بۆ ماوەیەک پچڕا. پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر دڵتەنگ بوو. دڵتەنگبوونەکەی بەڕادەیەک بوو کە چەند جارێک دەچوو بۆ سەر لووتکەی چیابەرزەکان بۆ ئەوەی خۆی هەڵداتە خوارێ، و هەر جارێک کە دەچوو بۆ سەر لووتکەی شاخەکان جوبریل خۆی پیشان دەدا و دەیگوت: ئەی موحەممەد، بێگومان تۆ پێغەمبەری خوای. پێغەمبەریش دڵی ئاسوودە دەبوو، دەرونی ئارامی دەگرت و دەگەڕایەوە، وەکە وحی پچڕانەکەی درێژەی دەبوو دیسان دەچوو بۆ سەر لووتکەی چیابەرزەکان بۆ ئەوەی خۆی هەڵبداتە خوارێ، بەڵام دیسان جوبریل لێی دەردەکەوت و پێی دەگوت کە بە تەئکید تۆ پێغەمبەری خوای. ئەویش دەگەڕایەوە. مەبەست لە پچڕانی وحی دواکەوتنی وحی بووە بۆ ماوەیەکی کەم. بە حیکمەتی پچڕانی وحی. ئیبن حەجەر العەسقەلانی کە زانایەکی گەورەیە لە زانا فەرمودەناسەکان دەڵێ پچڕانی وحی بریتیە لە دواکەوتنی بۆ ماوەیەک. ئەوەش بۆ ئەوە بووە کە ئەو ترسەی بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم دروست بە لێی لابچێ، و لەلایەکی دیکەشەوە بۆ ئەوەی تامەزرۆی زیاتری هەبێ بۆ وەرگرتنی وحی، چونکە لە کاتێکدا کە وحی بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم دەهاتە خوارێ زۆر قورس بوو لەسەری. لەو بارەوە دایکمان عائیشە خوا لێی ڕازی بێ وەک بوخاری بۆمان دەجێڕێتەوە گوتوویەتی: لە ڕۆژی زۆر ساردی زستاندا کە پێغەمبەر وحی بۆ هات با دڵۆپی ئارەقی دەردەکرد و بە دەموچاوی مبارەکیدا دەهاتە خوارێ. هەروەها زەید بن ثابت لەو بارەوە گوتوویەتی: جارێکیان ڕانی مبارەکی پێغەمبەر صلی الله عليه وسلم لەسەر ڕانم بوو کە وحی بۆ هات، ئەوەندە قورسایی خستە سەر ڕانم خەریک بوو ڕانم مرد بێ. هەروەها دەجێڕێتەوە جاری وا هەبووە پێغەمبەر صلی الله عليه وسلم لەسەر حوشتر بووە کە وحی بۆ هاتووە، حوشترەکەی پێی بە عەرزیدا چۆتە خوارێ، چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم کەوتۆتە حاڵەتێکی سەختەوە تاک و وحیەکەی وەرگرتووە. جیم. ماوەی پچڕانی وحی. لە بوخاریەوە هاتووە پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرموێ: ماوەیەک لە خەڵوەدا بووم کە مەبەستی لە مانجی ڕەمەزانە. کاتێک خەڵوەکەم تەواو کرد لە شاخ چوومە خوار، بان کرام، تەماشای لای ڕاستم کرد هیچم نەبینی، تەماشای لای چەپم کرد هیچم نەبینی، تەماشای پێشخۆم کرد هیچم نەبینی، تەماشای پشتخۆم کرد هیچم نەبینی، سرم بەرز کردەوە شتێکم بینی. لە ڕیوایەتێکی دیکەی بوخاری داهاتووە بە ژمارە 4924 ئەو فریشتەیەم بینی کە لە غاری حەڕا بۆ یەکەم جار هاتبوو بۆ لام، کە لەسەر کورسیەک دانیشت بوو لە نێوان ئاسمان و زەوی. زۆر لی ترسام تاک و کەوتم. دوایی چوومەوە بۆ ماڵێ و بە خەدیجەم گوت دام پۆشن و ئاوی ساردم پێداکەن و ئاوی ساردیان پێداکردن و پاشان دایان پۆشن. پاشان ئەم ئاەتانە هاتە خوار: ئەی ئەو کەسەی خۆت لە نوێنێ وەرپێچاوە، هەڵسە و خەڵکی ئاگادار بکەوە، و پەروەردیگارت بە گەورە بگرە و بەرگ و پۆشاکت پاک بکە و واز لە گوناه بێنە وەک کە هەر واز لێهێناوە، وەشت مەبەخشە و بە زۆری بزانی، و بۆ پەروەردیگاری خۆت ئارام بگرە. پاشان وحی بەردەوام بوو. چۆنیەتی دەلالەتی ئەم فەرمایشتەش لەسەر دیاریکردنی ماوەی ئەو پچڕانی وحی بەم جۆرەیە: 1. ڕستەی جاوەرت و بیحەڕا. ماوەیەک لە ئەشکەوتی حیرادا لە خەڵوەدا بوو. ئەوەمان بۆ ئاشکرا دەکات کە ئەو ماوەی پێغەمبەر تێیدا چۆتە خەڵوەوە لە کاتی هاتنی وحیدا ماوەی مانگێک بوو و مانجی ڕەمەزانیش بووە، چونکە بۆ یەکەم جار لە شەوی قەدردا وحی بۆ هات، وەک پێشتریش ڕوونمان کردەوە. ڕستەی کاتێک کە لە خەڵوەکەم تەواو بووم دەری دەخات کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو مانگە کە مانجی ڕەمەزانە هەمووی لە خەڵوەدا بووە، و دوای ئەوەی کە تەواوی کردووە لە شاخ هاتۆتە خوار. ڕستەی ئەو فریشتەیەم بینی کە یەکەم جار لە ئەشکەوتی حیرا هات بۆ لام
کەواتە ئەو ڕستەیە بەڵگەی لەسەر ئەوە کە ئەو جارە جاری دووەمی بووە جوبریل ببینێ. چوارەم، اینجا وەک سەلماندمان کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە شەوی 21 ڕەمەزاندا بۆ یەکەم جار وحی بۆ هاتووە و لەو فەرمودەیەشدا دەریخستووە. جاری دووەم کە جوبریلی بینیوە کاتێک بووە کە خەڵوە یەک مانجەکەی تەواو کرد، کەواتە ئەم جاری دووەمە کە جوبریلی بینیوە و سەرەتای سوورەتی ئەلمودەثیری بۆ دابەزیوە. پاش کۆتایی مانجی ڕەمەزان بووە، واتە یەکی شەوال ئینجا دیارە کە ماوەی نێوان 21 ڕەمەزان هەتا یەکی شەوالیش 9 یان 10 ڕۆژە، کەواتە پچڕانی وحی بۆ ماوەی نێوان دابەزینی سوورەتی ئەلعەلەق و سەرەتای سوورەتی ئەلمودەثیر یانی 9 یان 10 ڕۆژ بووە، نەک وەک هەندێک لە زانایان گوتویانە 3 مانگ یان 3 ساڵ، بەڵکو چەند ڕۆژێک بووە و هیچی دیکە. بۆیە دەتوانین زۆر بە دڵنیاییەوە بڵێین محەممەدی کوڕی عەبدوڵڵای کوڕی عەبدولمەطەلیب صلی الله عليه وسلم بە دابەزینی ئیقڕا پلەی پێغەمبەرایەتی ئەننبووەتی پێبەخشراوە، بە هاتنی ئەلمودەثیریش پلەی ڕەوانەکراویەتی ئەڕیسالەی پێدراوە و ماوەی نێوانی ئەو دوو ئەرکەش 9 یان 10 ڕۆژ بووە. بەڵام ئەوەی هەندێک لە مێژوونووسان و زانایان گوتویانە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم 3 مانگ یان 3 ساڵان وحی لێ پچراوە و هەندێکیان دەڵێن سوورەتی ئەضحا کە خوای بەرزتێدا دەفەرموێ ما ودعك ربك وما قلا، واتە پەروەردیگارت وازی لێ نەهێناوی و لێت تووڕە نەبووە، هەر بەو بۆنەیەوە بۆ دڵدانەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم هاتۆتە خوار. ئەوانە هیچیان وانین، بەڵکو پێغەمبەر صلی الله عليه وسلم لە 9 یان 10 ڕۆژ زیاتر وحی لێ نەبراوە. پێش کۆتایی هێنان بەم باسەش بە کورتی ئاماژە بە جۆرەکانی هاتنی وحی بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم دەکەین کە وەک ئیبن القەیم دەڵێ ئەم شەشەن: 1. خەونی ڕاست الرؤیا الصادقة. 2. جبریل شتێک بخاتە دڵی پێغەمبەرەوە بێ ئەوەی ببینرێ. 3. جوبریل لە شێوەی پیاوێک دێتە لای و شتی پێ ڕادەگەێنێ، ئەم شێوێش هێندێک جار هاوڵانی بەڕێزیش بینیویانە. 4. هێندێک جار وحی بۆ هاتووە لە شێوەی دەنجی جەڕەسدا، کاتی وا بووە کە بەم شێوەی وحی بۆ هاتووە لە کاتێکی زۆر سەرمادا ئارەقەی پێدا هاتۆتە خوارێ. 5. جوبریل لە شێوەی ڕاستەقینەی خۆیدا هاتووە و پێغەمبەر صلی الله عليه وسلمی بینیویەتی و وحی لێوەرگرتووە کە ئەمە دووزار ڕوویداوە وەک لە سوورەتی ئەننەجمدا هاتووە. 6. ئەو شێوازەی کە خوای مەزن لە شەوی میعرازدا وحی بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم کردووە لە کاتێکدا کە لە سەروی ئاسمانەکان بۆ نوێژی لەسەر واجب کردووە کە ئەمیان وەک قسەکردنی ڕاستەوخۆ وا بووە لەگەڵ موسادا وەکەلەمە الله موسى تەکلیمە. حکمەتی هەڵبژێردانی پێغەمبەری کۆتایی محەممەد صلی الله عليه وسلم لە نێو گەلی عارەبدا. ئێمە وەکو موسڵمان نەک هەر بۆمان هەیە و دروستە، بەڵکو شتێکی پەسند و جاری وهەیە پێویستی شەکە لە حکمەتەکانی خوای پەروەردیگار بکۆڵینەوە، چ لە عالەمی خەڵقی چ لە عالەمی ئەمریدا. وەک خوای پەروەردیگار دەفەرمێ: ئەلا لەه الخەلق والئەمر تەبارەکە الله رب العالمین. واتە هەرچی دروست کراوە مڵکی خوایە و شەریعەت و فەرمانیش هەر لەلایەنی ئەوەوە هاتووە و هەر بۆ ئەوە. بەڵێ ئیسلام ئینسان هەڵدەنێ تاکو لە حکمەتی شتەکان بکۆڵێتەوە و کوێرانە بە دوای شت نەکەوێ و ئەو شتانەی دەگونجێ بچێتە بنج و بناوانیانەوە بەسەر چێڵی لێیان نەڕوانێ و لە ڕووی زانین و لێکۆڵینەوە بڕیار بدات و هەوڵ بدا حکمەتی بوونی شتەکان بەو شێوەیە کە هەن بزانێ. بۆ ڕوونکردنەوەی ئەم مەبەستە چەند نمونەیەک لە قورئان دێنینەوە. 1. فریشتەکان سەلامی خۆیان لێبێ پاکترین و چاکترین دروستکراوی خوان بەگشتی، بەڵام لەگەڵ ئەوەشدا داوای حکمەتی دروستکرانی ئادەم لە خوای پەروەردیگار دەکەن، وەک خوای پەروەردیگار دەفەرمێ: وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك. واتا وەکاتێک پەروەردیگارت بە فریشتەکانی فەرموو من دەمەوێ جێنشینێک لەسەر زەوی بۆ خۆم دابنێ. فریشتەکان گوتیان ئایا کەسێکی تێدا دەژێڕی بە جێنشین کە خوێن دەڕێژێ و خراپەی تێدا دەکات لە کاتێکدا کە ئێمە تۆ بە پاک دەگرین لە هەموو کەم و کوڕیەک؟ لێرەدا ئەو پرسیارەی فریشتەکان پرسیاری ڕەخنەگرتن نەبووە، چونکە بێگومان ئەوە لە موسڵمانی عادەتیش ناوەشێتەوە چ جای فریشتەی بێهەڵا، بەڵکو تەنها لە حکمەتەکەی دەپرسن کە داخۆ حکمەت چییە خوای پەروەردیگار ئادەم و نەوەکانی لە زەویدا جێنشین دەکات. بە بەڵگەی ئەوە کە دواتر خوای پەروەردیگار دەفەرمێ: ئینی ئەعلەم ما لا تەعلەمون، واتە ئەوەی کە من دەیزانم ئێوە نایزانن.
دوایی ناوەکان هەموو فێری ئادەم دەکات پاشان لە فریشتەکان دەپرسێ ئەو شتانە ناویان چییە ئەوانیش نایزانن و ئادەم ناوی هەموو شتەکان هەڵدەدا پاشان خوای پەروەردیگار بە فریشتەکان دەفەرمێ ئەدی پێم نەگوتن ئەوەی کە من دەیزانم ئێوە نایزانن و من ئەوەی کە ئێوە ئاشکرا و پەنهانیشی دەکەن دەیزانم کەواتە لێرەدا فریشتەکان داوای حکمەتی دروستکردن و بەجێنشیندانرانی ئادەم دەکەن لە خوای پەروەردیگار. دوو هەروەها ئیبراهیم عەلەیه السەلام لە پەروەردیگاری دەپرسێ ربي أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي واتا پەروەردیگارم پیشانم بدە چۆن مردووان زیندوو دەکەیەوە. خوای پەروەردیگار فەرمووی ئایا ئیمانت نییە کە من دەتوانم مردووان زیندوو بکەمەوە؟ ئیبراهیم فەرمووی با ئیمانم هەیە بەڵام دەمەوێت دڵم ئارام بگرێت. کەواتە ئەگەر ئینسانی مسلمان داوای حکمەتی شتێک بکات لە خوای پەروەردیگار بۆ ئەوەی کە ئیمانی پێ بەهێز بێ ئەوە شتێکی زۆر چاچی کردووە چونکە ئەوە ڕێبازی فریشتان و پێغەمبەرانە. واگەر سەرنجی قورئان بدەیت کە حکمی شریعەت هەیە کە خوای پەروەردیگار بۆ خۆی حکمت و عیلەتەکەی باز نەکرد بێ بەڵام لێزانی و وردبینی دەوێت تا دەیدۆزیتەوە. بۆ وێنە خوای پەروەردیگار باسی نێردرانی پێغەمبەران عەلەیهیمۇ الصەلاة وەسسەلام دەکات دوایش حکمەتەکەی باز دەکات کە بۆچی پێغەمبەرانی ناردوون کە دەفەرمێ رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما. واتا پیغمبران کسانێکی مژدەدەر و ترسێنەرن بۆ ئەوەی خەڵک بەڵگەیان نەبێ لەسەر خوای پەروەردیگار پاش هاتنی پێغەمبەران وەخوا زاڵی کاربەجێیە. وەک لێرەدا دەردەکەوێت حکمەتی نێردرانی پێغەمبەران عەلەیهیمۇ الصەلاة وەسسەلام ئەوە بووە کە خەڵکی بیانویان نەبێ وەخوای پەروەردیگار بە ڕەوانەکردنی پێغەمبەران عەلەیهیمۇ الصەلاة وەسسەلام خەڵکی بیانوبڕ کردووە. سێ هەروەها خوای بەخشندە لە باسی بەشایەتگرتنی دوو شاهیددا لە کاتێکدا کە موسڵمان قەرز بە یەک دەدەن دەفەرمێ واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى. واتا أجر قرستان بيكتردا دو كز لبياوانتان بشاهد بگرن ئەگەر دوو پیاو نەبن با پیاوێک و دوو ئافرەت بن لەو شاهیدانەی کە خۆتان بە چاچیان دەزانن. دوایی حکمەتی ئەوە ڕوون دەکاتەوە کە بۆچی دوو ئافرەت لە زیاتی پیاوێکە وەک دەفەرمێ ئەن تەضیل ئیحداهما فتذەکر ئیحداهما الأخرى. کەواتە حکمەتەکەی ئەوەیە کە ئەگەر یەکێکیان لە بیری چۆوە ئەوی دیکە بیری دەخاتەوە. کەواتە ئافرەت لەبەر ئەوەی کە سەرگەرمی پەروەردەکردنی منداڵ و کۆمەڵێک شتی ئافرەتانەیە کە پەیوەستن بە سروشتی ئافرەتانەوە ڕەنگەوای لێ بکەن کە تەرکیزی زۆر نەبێت لەسەر کڕین و فرۆشتن یاخود عاتیفەی بەسەردا زاڵ بێ یان لە بیری بچێتەوە. جا ئەگەر دوو ئافرەت بن بیر یەکتری دەخەنەوە کەواتە حکمەتەکەی ئەوەیە نەک ئەوەی کە ناحەزانی ئیسلام دەڵێن کە زوڵم لە ئافرەت کرابێ. چوار و لە مەسەلەی سزای دەستبڕیندا خوا دەفەرمێت والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم. واتا وبياوي دزو آفرتي دزدستيان ببرن أو سزاي أويا ككردويانا دوایی حکمەتەکەی بەیان دەکات و دەفەرمێ نەکالن من الله واتە ئەوە ترساندنێکە لەلایەن خواوە چونکە نەکال بە سزایەک دەگۆترێت کە خەڵکی پێ بترسێنن. کەواتە ئەو سزای کە دەچەسپێنرێ بەسەر دزدا بۆ ئەوەیە کە خەڵکی پێ چاوترساو بێ و لە دزی و ڕێگری دوور بکەونەوە. ئەم چەند نمونەیەم بۆیە باسکردن بۆ ئەوەی بزاندرێ کە ئێمە لە حکمەتی نێدرانی پێغەمبەری کۆتایی صلی الله علیه وسلم لە نێو عارەبدا دەکۆڵینەوە و باسی لێوە دەکەین شتێکی زۆر ئاساییە بەڵکو بۆ بەرپەرزدانەوەی ناحەزانی دین و کەسانێک کە بە نەزانی یان بە زۆرزانی دژایەتی دین دەکەن و لەو ڕووەوە ڕەخنە دەگرن. زۆر لە جێی خۆیەتی بگرە پێویستیشە. جا ئێستا با چەند حکمەتێکی ئەو مەسەلەیە بخەینەڕ. یەکەم کەسایەتی ناوەزە و هەڵکەوتووی پێغەمبەر صلی الله علیه وسلم. یەکێک لە حکمەتەکانی هەڵبژێردرانی محەممەد صلی الله علیه وسلم بە پێغەمبەری کۆتایی ئەوەیە کە خاوەن کەسایەتێکی ناوازە و هەڵکەوتوو بووە وەک خوای پەروەردیگار لە چەند ئاەتێکدا ئاماژەی پێدەکات بۆ وێنە
وإذا جاءتهم آية قالوا لن نؤمن حتى نؤتى مثل ما أوتي رسل الله الله أعلم حيث يجعل رسالته. واتا وكافروا ببرواكان كاتك معجزەیەکیان بۆ دێ دەڵێن بڕوا ناهێنین تاوەکو ئەوەی کە دراوە بە پێغەمبەرانی خوا بە ئێمەش نەدرێ، واتە پەیام و وەحی. جاخوای کاربەجێ لە وەڵامیاندا دەفەرمێ الله أعلم حيث يجعل رسالته، واتە خوا بۆ خۆی زاناترە بەوەی کە پەیامی خۆی لای چێدا دەنێ، کە لێرەدا مەبەست پێغەمبەری خاتەمە صلی الله عليه وسلم. بێگومان هەموو پێغەمبەرانی دیش لە سەردەم و ڕۆژگاری خۆیاندا باشترین خەڵکی سەردەمی خۆیان بوو، و محەممەدیش صلی الله عليه وسلم باشترین کەسی سەردەمی خۆیەتی و باشترین کەسیشە لەسەر ئاستی هەموو بەشەریەت، چونکە ئەو تاکە پێغەمبەرێکە کە بۆ هەموو مرۆڤایەتی نێدراوە. هەروەها هەر لەو بارەوە خوا دەفەرمێ وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا. واتكافركان قوتيان دبوايا أم قرآن لسريتشك لبياوكاني نيو دوشارة قوركان هاد بايا خوار كما بستيان مكة وطائف آية أوانا كرحمتي پروردگار دابش دكان إيما جيانو گزارانشمان بسريان دا دابش كردوا كواتا أو رحمة بويا دراوة بمحمد صلى الله عليه وسلم چونك شايستي أو رحمتي وكخواي بغشر بي فرموا إنا أعطيناك الكوثر واتا إيما خيريشي زور قورمان بتو بخشيوا كأو خيرا هر يقل پیغمبرایتی نبوتو حوزي كوسرو تكاكدني مزن الشفاعة العظمى دقريتوا. هروها دفرمي نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. واتا سوين بقلمو بويك بيدا نسن تو بەهۆی نیعمەتی پەروەردیگارتەوە کە پێغەمبەرایەتیە شێد نی، بەڵکو تۆ پاداشتێکی نەبڕاوەت هەیە و بێگومان تۆ لەسەر ڕەوشتێکی مەزنی. کەواتە حیکمەتی یەکەم پەیوەندی بە پێغەمبەرەوە هەیە، چونکە ئەو تایبەتمەندی و هەڵکەوتویانەی لە پێغەمبەردا هەبوون صلی الله عليه وسلم لە خەڵکی دیکەدا نەبوون. دووەم هۆکاری شارستانیەتی. گەلانی ڕۆم و فارس و هیند هەر یەکەیان شتێکیان هەبووە لە ڕووی ژیانی دنیاوە لە بەرەو پێشچووندا بوو، بەڵام گەلی عەرەب ئەو کات بێبەش بووە لە هەموو شێوەکانی ژیان و شارستانیەتی و هەتا خوێندن و نووسینیشیان نەزانیوە. وەک خوای تاک و پاک دەفەرمێ وما كنت تتلو من قبله من كتاب ولا تخطه بيمينك إذا لارتاب المبطلون. واتە تۆ ئەی محەممەد صلی الله عليه وسلم لە پێش قورئاندا هیچ کتێبێکت نەخوێندۆتەوە و هیچ شتێکت بەدەستی ڕاستت نەنووسیوە، چونکە ئەگەر خوێندن و نووسینت هەبوایە بێبڕوایان دەکەوتنە گومانەوە. واتە تۆ نەخوێندنەوەت هەبووە و نەنووسینیشت هەبووە، نەک هەر پێغەمبەر صلی الله عليه وسلم، بەڵکو قەومەکەشی هەر نەخوێندەوار بوون و خوێندن و نووسینیان نەبووە و لە هەموو لایەنەکانی ژیان و شارستانیەتیدا لە پاش بوو. بۆیە خوای پەروەردیگار لە نێو دواکەوتوترین میلەتدا پێغەمبەری خۆی نات صلی الله عليه وسلم کە دوای هاتنی ئەو پێغەمبەرە لە هەموو ڕوویەکەوە بەهۆی ئیسلامەوە و پێش هەموو شارستانیەتەکان کەوتنەوە، بۆ ئەوەی خەڵک بزانن کە هۆکارێکی غێری بەشەری هاتۆتە نێو هاوچێشەکەوە، ئەویش بریتیە لە وەحی و پەیوەستبوون بە پەیامی خوای پەروەردیگارەوە. سێم هۆکاری سیاسی. ئەو کاتە نیوە دورگەی عارەبی لەژێر کۆنتڕۆلی کەسدا نەبووە، چونکە هیچی وای لێ نەبووە کە ڕۆم و فارس تەماعی پێ بکەن بێن داگیری بکەن، بەڵکو بیابانێکی کاچی بە کاچی و وشک و دێمەکار بووە کە زێی تەماعی هیچ کەس نەبووە. ئەوەش وای لێ کردووە کە کەش و هەوایەک بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم و ئەو کۆمەڵە هاوڵەی لەگەڵیدا بوون بڕەخسێ کە کیانێکی وا دروست بکەن هیچ فشار و هەیمەنە و ترسی ڕۆم و فارسیان بەسەرەوە نەبێ و شوێنێکی گۆشەگیر و لاپەڕ بێ، بۆ ئەوەی نەمامی پەیامی خوای تێدا بڕوێت و سەروبەر بگرێ. چوارەم هۆکاری جوگرافی. نیوە دورگەی عەرەبی ئاسیا و ئەفریقیا بەیەکەوە دەبەستێ و لە ئەوروپاش دوور نییە، واتە شوێنێکی نێوەند وەسەتە و کاتێک ئەو دیمەنەمان بە چاچی دەکەوێتە بەرچاو کە تەماشای نەخشەی سیاسی بڵاوبوونەوەی ئیسلام بکەین کە چۆن لە نیوە دورگەی عەرەبیەوە بە هەموو لایەکدا بڵاو بۆتەوە کە بە تاکید ئەگەر لە شوێنێکی دیکە بوایە ئاسان نەبوو بەو شێوەیە بە هەموو لایەکدا بڵاو بێتەوە. پێنجەم هۆکاری ڕوحی.
کەعبە کە پەرستگایەکی بەڕێزی سەرجەم خاوەن شەریعەتە ئاسمانیەکانە لە نیوە دوورگەی عەرەبیدا بووە و لەلایەن کەسێکیشەوە دروست کراوە کە خاڵی هاوبەشی نێوان هەموو خاوەن شەریعەتە ئاسمانیەکان بووە، چونکە موسڵمان و نەسڕانی و جوولەکە و سائیبە هەمویان ڕێزیان هەیە بۆ ئیبراهیم عەلەیهی السەڵات وەسەلام. بۆیە کەعبە وەک جەمزەرێکی ڕوحی بووە و خەڵکی بۆ لای خۆی پەلچێش کردووە کە بێگومان هیچ شوێنێکی دیکە ئەو هۆکارە کاریگەرە ڕوحیەی لێنیە. شەشەم، هۆکاری کۆمەڵایەتی. گەلی عەرەب ئەو کاتە وەکو کەرەستەیەکی خاو وابوو کە لە هیچ قالبوو بۆتەیەکدا شکلی نەگرتبوو و کۆمەڵی خەسڵەت و تایبەندمەندیشیان هەبوون کە بۆ هەڵگرتن و گەیاندنی دواپەیامی خوا پێویست بوون. بۆ نمونە گەلێکی ئازا بوون و ژیانێکی سادەیان هەبووە و ڕازگۆ بوون و خاوەن بەڵێن بوون و ڕازاوە بوون بە سیفەتەکانی وەک فیداکاری و سەخاوەت و تەحەمولکردنی ژیانی ناڕەحەت کە بێگومان ئەو سیفاتانە زۆر پێویستن بۆ میلەتێک کە بۆ یەکەم جار پەیامی خۆیان دەخرێتە سەرشان بۆ ئەوەی بە زەویدا بڵاوی بکەنەوە. بۆ وێنە ئەگەر ئەو دینە لە نێو گەلێکی وەک فارس و ڕۆم و هەتا دوایی دەهات بایە خوارد کە ئەو کات بەهۆی زیادەڕۆیی و خۆشگوزرانیانەوە تا ڕادەیەکی زۆر کەوتوبوونە جڵیتاوی ڕەوژنزمیەوە، ئایا دەیانتوانی ببنە هەڵگر و گەیەنەری ئەو پەیامە و هەموو شتێکی خۆیانی لە پێناودا بەخت بکەن؟ بێگومان نەخێر، چونکە پێغەمبەر سەلی الله عەلەیهی وسەلەم کە حەجی ماڵ ئاوەی حەجەت الوەداعی کردووە و زۆربەی مێژونووسان ژمارەی هاوڵە بەڕێزەکانی بە 100,000 مەزەندە دەکەن، ژمارەیەکی زۆر لەوانە لە پێناو دوینی خوادا شەهید بوون کە ئەوە باڵگەیە لەسەر فیداکاری ئەو گەلە. لێرەدا دەمەوێت سەرنجتان بۆ لای ئەوە ڕابچێشم کە هەموو گەل و میلەتێک لە مێژووی خۆیدا بە بەرزی و نزمیدا تێپەڕ دەبن. هەموو میلەتان کاتێک دەبێت کە لە لووتکەدا دەبن جاری واش هەیە سەرە و لێژ دەبنەوە. جا ئەو کاتە گەلی عەرەب خاوەنی کۆمەڵی سیفەتی زۆر باش بوون کە ئەو سیفەتانیان یارمەتی داون و کوردونیە کەرستەیەکی زۆر باش کە پێغەمبەر سەلی الله عەلەیهی وسەلەم کاکڵی ئەو دەوڵەتە ئیسلامیەیان لێ دروست بکات و بیان کاتە میلەتێک کە بتوانن پەیام و بەرنامەی خوا کە مایەی بەختەوەری دنیا و دواڕۆژە بگەێنن بە هەموو میلەتانی دیکە و ئامادەش بن کە سەر و ماڵی خۆیانی لە پێناو بەخت بکەن. کە بەداخەوە هەندێک کەسی نەزان لەبەر ئەوەی کە تەنها عارەبی بەعسی شۆڤینی بینیوە هەڵدەستی ڕاست و چەپێک بەسەر هەموو میلەتی عارەبدا دێنێ کە ئەمە هەڵەیەکی گەورە و بێوجدانیە و لە هەموو میلەتێکدا چاک و خراپەیە، ئیسلامیش مایەی چاکی ئینسانەکانە. حەوتەم، هۆکار و حیکمەتی زمانەوانی. ئەمەش دەگەڕێتەوە بۆ هەندێک تایبەتمەندی کە لە زمانی عارەبیدا هەن بەڵام لە زمانەکانی دیکەدا نین کە بێگومان ئەوە پسپۆڕانی زمان دەیزانن. بۆ وێنە مەسەلەی نێرینە و مێینە ئەتەذکیر وەتەئنیردا ئەگەر بتەوێ بڵێ پیاوێک هات لەگەڵ ئەوەدا کە بڵێ ئافرەتێک هات جیاوازە کە لە کەم زماندا شتی وا هەیە، یان مەسەلەی دوانە ئەلموثەنە کە تەنها لە زمانی عەرەبیدا هەیە و زۆر شتی دیکەی ود لە بواری ڕاناوەکان ئەڵضەمائیر و لە بواری سەر و بۆر و ژێر و هەتا دواییدا. و مەسەلەیەکی دیکەی گرنگ ئەوەیە کە زمانی عەرەبی ڕێگە دەدات قورئان بە حەفت و بگرە 10 جۆر بخوێندرێتەوە و هەر شێوەش مانای تایبەتی خۆی هەبێ بێ ئەوەی کە لە چوارچێوەی زمان دەربچێت. بۆ وێنە ئەو ئاەتەی کە نوح عەلەیهی سەلام داوا لە خوای پەروەردگار دەکات کە کوڕەکەی بۆ نەجات بدات کە دەفەرمێ فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. واتەگوتی پەروەردگارم کوڕەکەم لە ئەهلی منە و بەڵێنی تۆش ڕاستە و ئەتۆش لە هەموو فەرمانڕەوایان دادگەرتری. خوای پەروەردگاریش دەفەرمێ قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح. هەروەها ئاواش خوێندراوەتەوە إنه عمل غير صالح. واتە ئەی نوح تۆ چۆن دیفاع لەو کوڕەت دەکەیت کە کردەوەی باشی نەکردووە کە من ئەم خوێندنەوەی دووەمیانم هەڵبژاردووە. بانگەوازی پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وسەلەم بە شێوەی تاچی و پەنهانی وەک پێشتر باسمان کرد. خوا عەزە وەجەل محەممەد بن عەبدوڵڵاه سەلی الله عەلەیهی وسەلەمی کرد بە کۆتایی پێغەمبەران عەلەیهیمو السەلات وەسەلام و یەکەمین شت کە بۆی هاتووتە خوارێ بریتی بوو لەو 5 ئاەتەی سەرەتای سوورەتی ئەلعەلەق کە بە بناغەی تێڕوانینی ئیسلامی دادەنرێن و ئەمانەن: بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم.
ئەم 5 ئاەتە بەسەریەکەوە هاتوون و ئاەتەکانی دیکەی ئەم سوورەتە لە دوای ئاشکراکردنی بانگەواز بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم هاتوونە خوار، چونکە باسی هەڵوێستی ئەبوو جەهل دەکەن لە بەرامبەر پێغەمبەردا صلی الله عليه وسلم کە بێگومان ئەبوو جەهل و باقی سەرانی دیکەی کوفر کاتێک ئەزیەت و ئازاری پێغەمبەریان دەست پێکرد کە پێغەمبەر صلی الله عليه وسلم بانگەوازی خوای ئاشکرا کردووە. کەواتە 5 ئاەتی یەکەم لەگەڵ ئاەتەکانی دواتریان لە سوورەتی ئەلعەلەق قۆناغی هاتنە خوارەوەیان جیایە. مانای ئەو 5 ئاەتەش بەم شێوەیە: بخوێنە بە ناوی ئەو پەروەردیگارەتەوە کە دروستی کردووە، ئینسانی لە خوێن پارە دروست کردووە، بخوێنە و پەروەردیگاریشت زۆر بەخشندەیە. ئەو زاتەیە کە بەهۆی قەڵەمەوە ئینسانی فێر کردووە، ئینسانی فێری هەر شتێک کردووە کە نەیدەزانی. ئەم 5 ئاەتە ئەو 7 حەقیقەتەیان لێ وەردەگیرێن کە حەقیقەت و ڕاستی زۆر گەورە و بناغە و بنەمای تێڕوانین و بوونناسی ئیسلامی دەربارەی ژیان و بوون پێک دەهێنن. یەکەم لە وشەی ئیقڕا وەردەگیرێ، ئەویش ئەوەیە کە پێغەمبەر و صلی الله عليه وسلم شوێنکەوتوانی دەبێ وحی خوا بخوێننەوە. دیارە دەقێکیش کە دەیخوێنینەوە بۆ ئەوەیە کە لێی تێبگەین و شارەزای بین و دوایش کاری پێ بکەین، کەواتە بەرنامەی ژین دەبێت لە خواوە بێ جەل شەئنوه کە پێویستە ئینسان بیخوێنێتەوە و لێی تێبگا و کاری پێ بکات و بەپێی ئەوە ژیانی تاچی و کۆمەڵی خۆی ڕێک بخات. و زۆر جێی سەرنجە یەکەمین وشە کە خوای پەروەردیگار ئاڕاستەی پێغەمبەری دەکات صلی الله عليه وسلم دەفەرمێ بخوێنە، واتە ئەو بەرنامە و وحیە بخوێنەوە کە خوا بۆت دەنێنێ. دووەم حەقیقەتی دووەم بیسمی ڕەبیکە، بە ناوی پەروەردیگارە، چونکە بەرنامەی ژین دەبێت لە پەروەردیگارەوە بێت و بە ناوی ئەویشەوە بێت کە دروستکەری هەموو شتێکە و دەزانێت چ شتێک دەگونجێ لەگەڵ سروشتی ئینساندا و زانیاریەکی بێسنوورە. سێم لێرەدا وشەی ڕەب بەکار هاتووە کە یەکێکە لە سیفەتەکانی خوا بە مانای پەروەردکەر و بەخێوکەر و مشورخۆر و گەورە و سەروەردێ و بە مانای بەرنامە ڕێژ و پەرستراویش دێت، چونکە ئەو کەسە شایستەی ئەوەیە کە بەرنامە ژیان بۆ ئینسان دابنێ کە پەروەردکەر و مشورخۆر و سەید و بەدیهێنەری ئینسانە، ئەویش خوای پەروەردیگارە جەل شەئنوه. بۆیە خوای پەروەردیگار وشەی ڕەبیکە بە ئەلەذی خەلەقە پێناسە دەکات، واتە ئەو پەروەردیگارەی کە دروستی کردووە، کە لێرەدا مەفعولی خەلەقە مەحذوفە، واتە نەیوتووە چی دروست کردووە بۆ ئەوەی زەینی ئینسان بەرەو هەموو شتێک بچێ، چونکە هەرچی بە زەینی تۆدا دێ خوا خوڵقاندوویەتی، کەواتە تەنیا بەدیهێنەر و دروستکەری هەموو دروستکراوەکان. شایستەی ئەوەیە کە پەروەردیگاری ئینسان بێت و بەرنامەی بۆ دابنێ. چوارەم خوای پەروەردیگار لە نێو هەموو دروستکراوەکانیدا باسی ئینسان دەکات، چونکە ئینسان دروستکراوێکی زۆر ناوازەی خوای پەروەردیگارە. خەلەق الئینسانە من علەق، واتە ئینسانی لە خوێن پارە دروست کردووە. ئینسان لە ماوەی دروستبوونیدا بە چەند قۆناغێکدا دەڕوات کە خوای پەروەردیگار لە چەند شوێنێکدا باسی کردوون، وەک نوتفە، علەقە، موضغە. دوایی ئێسقان، دوایی ئێسقانەکە بە گۆشتدا دەپۆشتێ، دوایی ڕوحی بەبەردا دەکرێت و علەقە بریتیە لەو نوتفەیەی کە گەشە دەکات، دوایی خۆی بە منداڵدانی ئافرەتەوە هەڵدەواسێت وەک ژیاندارێکی زۆر بچووک کە بە چاویش نابیندرێت. لێرەدا خوای زانە سەرنجمان ڕادەچێشێ بۆ ئەو سەرەتایە کە ئێمە زیندەوەرێک بووین و نەبینراوین و پەروەردیگار ئێمەی لەوەیەوە هێناوە و کردوینی بە ئینسانێکی تەواو، کەواتە ئەو خوای ئاوا ئێمەی پەروەردە کردووە هەر ئەویش دەتوانێت لە قۆناغەکانی دیکەی ژیانماندا ژیانی سیاسی و کۆمەڵایەتی و خێزانی و هەتا دوایی بە بەرنامەی خۆی پەروەردەمان بکات، وەک دەفەرمێ ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا. واتا ئەوە چیتانە ڕێزی خوا ناگرن لە حاڵێکدا کە بە چەند قۆناغێک دروستی کردن و فەرموویەتی خلقا من بعد خلق في ظلمات ثلاث، واتا دروست کراون دوای دروستکران یان قۆناغ دوای قۆناغ لە نێو سێ تاریکیاندا. کەواتە ئەو پەروەردیگارە حەکیم و زانایەی کە ئێمەی لە نێو سێ تاریکیدا و لە نێو منداڵدانی دایکماندا ڕێنمایی کردووە، هەر ئەویش دەتوانێت لە هەموو قۆناغەکانی دیکەی ژیانماندا ڕێنماییمان بکات و بەرنامەی ژیانمان بۆ دابنێ و هیدایەتمان بدات. پێنجەم کە خوای پەروەردیگار دەفەرمێ ئیقڕە وەڕەبوکە الئەکرەم، واتە بخوێنە و پەروەردیگاری تۆش زۆر بەخشەرە.
كريم واتا بخشر الأكرمش بليهر برزو بالاي كريمة أويش بو أويا كإنسان هميشة وميدوار بيو بهيواي بخششو تاكي خواي پروردگار بي ششم كخواي پروردگار دا فرمي الذي علم بالقلم واتا خوا إنساني فير كردوا بهوي قلمو كاليري دا خواي پروردگار ئاماژە بە ڕۆڵی قەڵەم و ڕێنووس دەکات لە فێرکردنی ئینساندا ئاماژەیە بە گرنگجیدان بە هۆکارەکانی فێرکردن حوتەم کە خوای پەروەردیگار دەفەرمێ علەمە الئینسانە ما لەم یعلەم واتە فێری ئینسانی کردو ئەوەی کە نەیدەزانی فێری ببێ لێرەدا ئاماژە بەوە دەکات کە ئەوەی خوای پەروەردیگار لە ڕێی پەیامێکدا کە بە پێغەمبەراندا عەلەیهیمو السەلاتو وەسسەلام نردوویەتی بۆ بەشەریەت ئینسانی فێری شت کردووە کە ئینسان بەبێ ئەوە نەیدەتوانی بۆ خۆی فێری ببێ واتە وحی ئەو حەقیقەت و ڕاستیانە فێری ئینسان دەکات کە ئینسان ناتوانێت بۆ خۆی پێیان پێبەرێ خەڵکی وا هەیە دەڵێ باشە بۆ خوای پەروەردیگار باسی چۆنیەتی دروستبوونی تەلەڤیزیۆن و بەرهەمەکانی دیکەی تەکنەلۆژیای نەکردووە وەڵامەکەی ئەوەیە کە ئەو شتانە لەژێر توانە و قەلەمڕەوی ئینساندان و ئینسان بۆ خۆی دەتوانێت ئەو شتانە دروست بکات بێ ئەوەی بگەڕێتەوە بۆ وحی بەڵام خوای کاربەجێ ئەو شتانەی خستۆتە نێو وحی خۆیەوە کە ئینسان لە ڕێی عەقڵەوە پەییان پێنابا نەک ئەو شتانە کە ئینسان بەهۆی عەقڵی خۆیەوە پەییان پێدەبا و لەژێر قەلەمڕەوی عەقڵیدان کە خوای زانا بە پێویستی نەزانیوە لە ڕێی پێغەمبەرانەوە عەلەیهیمو السەلاتو وەسسەلام ئینسانیان لێ ئاگادار بکاتەوە لێرەدا بۆمان هەیە ئەو پرسیارە لە خۆمان بکەین بۆچی یەکەمین وشە کە خوا ئاراستەی پێغەمبەر صلی الله علیه وسلم دەکا ئیقڕە بخوێنەیە بۆچی پێی نەفەرموو کە خوا بناسە و باسی ئیسپاتی بوونی خوای نەکردووە بۆچی باسی بەدەهێنارایەتی خوای نەکردووە بە بۆچوونی بەندە هۆیەکەی ئەوەیە کە قەناعەت هەبوون بە پەروەردیگارەتی و بەدیهێنارایەتی خوا شتێکی خوارزکە لە سروشت فیترەتی ئینسانەکاندا و پێویستی بە فێرکردن ناکات وەک خوای پەروەردیگار دەربارەی موشریکەکان دەفەرمێ ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم يعني دفرمي ولئن سألتهم من خلقهم ليقولن الله فأنا يؤفكون واتاقل ليهم بپرسی چی ئاسمانەکان و زەوی و خۆشیانی دروست کردو دەڵێن خوا کەواتە خوای پەروەردیگار نە لێرە و نە لە هیچ شوێنێکی دیکەشدا بە پێویستی نەزانیوە کە بۆ پێغەمبەری خۆی صلی الله علیه وسلم لەو نوختەوە دەست پێ بکات کە لە سروشت فیترەتی ئینسانەکاندا هەیە کە بریتیە لە خواناسین بەڵکو هەمیشە خوای پەروەردیگار لەگەڵ پێغەمبەراندا عەلەیهیمو السەلاتو وەسسەلام لەو خاڵەوە دەستی پێکردووە کە بە ئومەت و میلەتەکانیان ڕابگەین چۆن خوا بپەرستن و بەندایەتی بۆ بکەن و چۆن خوای بەرز و مەزن لە خۆیان ڕازی بکەن چونکە خەڵک زانیویانە کە خوا هەیە بەڵام نەیانزانیوە چۆن ڕەفتاری لەگەڵدا بکەن و چۆنی بپەرستن و ئایا ئەو خوایە چی پێ چاکە و چی پێ خراپە یان چی حەڵال کردو و چی حەرام کردو بەڵام کە خوای پەروەردیگار لە قورئاندا لە زۆر شوێنان باسی بەدیهێنارایەتی و ناو سیفەتە بەرزەکانی خۆی دەکات ئەوە بۆ ئەوەیە کە خەڵکی زیاتر خوا بناسن و بە سیفەتەکانی باشتر ئاشنا بن اینجا دوای ئەو 5 ئاەتەی سەرەتای سوڕەتی ئەلعەلەق خوای پەروەردیگار 7 ئاەتی سەرەتای سوڕەتی ئەلمودەثیری بۆ پێغەمبەر ناردن کە پێی فەرمووە يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر واتا أي أو كسيك خود لنويني وربيتاوا هل سبيو آغدار كروا وپروردگارت بگوره بگدا وبرگو پوشاکت یاخود پریزت پاک بکوا وواز لگناح بینا وببخشو بخشینکشت بزیاد مزانا وبو پروردگاری خود آرام گربه ام حوت آیتش کومالک بهاو قیمتی زور گوره دگرن نیو خویا که پیغمبری خواه صلی الله علیه وسلم فرمانی پیکراوه لبر روشنایی او حقیقتانی لم حوت آیتانه داهن دست بکار ببیو بیگمان بو ایمو بو هر کسی ششکبیوی لری پیغمبروا علیه الصلاة والسلام برواتو بشوین پی او دا هنگاو هلینی جي خويتي زور بارسرنسي ام حوت آياتان ابدا زامن نو حقيقتم لي هالين زاون كبريتين لماني خواروا يكم
لآيتي يكم ذاك دفرمي يا أيها المدثر أي أو كسي كخوت لنويني وربيتساوا وشي مدثر لأصل دا متدثرة ودثارش بريتيا لوشتي كإنسان لكاتي نسندا خوي بيدا دپوشي وشعارش أويا كالسر بيستويا واتبرقو بوشاك ديارا أم تعبير ليردا جورك لقصي خوش لقال كردن ملاطفي بيغمبر وكزاري بيغمبر صلى الله عليه وسلم بعلي آموزي دفرمي قم يا أبا تراب لكاتك داك علي خويري رازي بي لمزقوتي دا نستبو توزو خولي بجستو نسابو وأم آيات أوي لي ورد جديد كأجر كسيك بيه بي بيامي خوا هالبقري وخمي ديني خوي لبر بيه چونکە ئینسانێکی ئاسایی نییە نابێ وەک خەڵکی ئاسایی بژی و وەک چۆن خەڵکی ئاسایی دەخۆن و هەتا دوایی وەک وان بێ جاوە چ پێغەمبەری خوا بێت صلی الله عليه وسلم کە لە پێش هەموو کەسدایە چ هەر کەسێکی دیکە بێ کە بەڕێی ئەو دابڕوە و بە ئەندازەی ئەوە کە دەیەوێ پەیڕەوی لە پێغەمبەر صلی الله عليه وسلم بکات بەو ئەندازەیەش دەبێ بە سیفەت و ئاکارەکانی ئەو خۆی بڕازێنێتەوە دوم حقیقتی دومیش لوشی قوم دا که بواتای هەڵستە پێ دێ چونکە کەسێک دەتوانێت کاریگەری هەبێ لەسەر خەڵکی و پیان خاتە کار و هەڵیانستێنێ کە بۆ خۆی وریا و ئامادە و هەڵستاو بێ هەر بۆیە خوای پەروەردیگار کاتێک باسی ئەصحاب الكهف دەکات دەفەرمێ إذا قاموا فقالوا ربنا رب السماوات والأرض واتە کاتێک هەڵسانە پێ و گوتیان پەروەردگاری ئێمە پەروەردیگاری ئاسمانەکان و زەویە بۆیە ئینسانی ئیماندار گەربیەوەی گۆڕانکاری بکات پێش ئەوەی قسەیەک بکات پێویستە بەکردەوە لە خۆیدا هێنابێتە دی و لە مەیدانی کار و کردەوەدا قسە بکات سێم حقیقەتی سێم لە وشەی فەئەنذیر وەردەگیرەی وشەی ئینذاریش بە ئیعلام مع تەخویف واتە ئاگادارکردنەوە لەگەڵ ترساندا ماناکراوە و ئەوەی جێی سەرنجە لێرەدا ئەوەیە کە لە قورئاندا مەگەر چۆن ئەگەرنا هەمیشە ئینذار و تەبشیر بەیەکەوە هاتون وەک دەفەرمێ بەشیرا وەنەذیرا یان ڕوسولا مبەشیرین ومنذرین بەڵام لێرەدا بەتەنیا ئینذارە چونکە لە قۆناغی یەکەمدا پێویستە خەڵک بێدار و هۆشیار بکرێتەوە و هەڵسێنرێتەوە پێ نێوەڕۆکیە و ئینذارەش ئەم ئاەتانە و ئاەتەکانی دیکەی قورئان دەیگرنە نێوخۆیان کە بریتیە لەوەی خوا بناسێ و بزانێ کە ئەو بوونەوەرە بێخاوەن نییە و بزانێ کە تۆ بە بێهودە نەخوڵقاوی و ئامانجێک بۆ ژیانی تۆ دیاری کراوە و حیکمەتێک لە پشت دروستکرانی تۆوە هەیە هەروەها ڕێگەیەکت بۆ دیاری کراوە و دەبێ بەو ڕێیەدا بڕۆی و مەنزڵگایەک و هەوارگایەکت هەیە کە بەرەو ئەوێ دەڕۆی ئەو ئینذارە دەبێ نێوەڕۆکەکەی ئەوە بێ کە ئەو ڕاستیانە بە خەڵکی ئاشنا بکات چوارم حقیقەتی چوارێمیش لەوەدایە کە دەفەرمێ وەڕەبەکە فەکەبیر واتە و پەروەردیگارت بە گەورە بگرە دیارە لێرەدا مەبەست تەنها لە بە گەورەگرتنی زارەکی لەفظی نییە کە بەس بڵێ الله ئەکبەر بەڵکو مەبەست ئەوەیە کە بە قسە بڵێ الله ئەکبەر و بەکردەوەش بیسەلمێنی کە خوا لە هەموو شتێک گەورەترە و قەناعەت و فکر و دڵ و دەروونت وای لێبێ کە لە خوا گەورەتری تێدا نەبێ ئەویش بەوە کە هەرچی خوا دەیفەرمێ هەوڵی جێبەجێکردنی بدەی و بەپێی فەرمانی ئەو بەڕێوە بچی و هیچ شتێک لە دڵی تۆدا گەورەتر نەبێت لە ئیهتیمام و گرنگیدان بەوەی کە چۆن خوا لە خۆت ڕازی بکەیت و چۆن شەریعەت و بەرنامەی خوا لە ژیانی خۆت و خەڵکیدا پیادە بکەیت اینجا بە هەڵوێستیش خوا بە گەورە بگری بە جۆرێک کە هەر کەسێک تەماشای ژیانی تۆی کرد ئەوەی تێدا ببینێ کە بەڕاستی خوا لە لای تۆ لە هەموو شتێک گەورەترە کەواتە پێویستە ئەوە بەکردەوە ئیسپات بکەیت ئەگەر ئینسان هەزار جار بڵێ خوا گەورەترە الله ئەکبەر بەڵام بە ڕەفتار و کردەوە شتی دیکەیە پێش فەرمانی خوا بکات ئەوە مانای وایە ئەوەی کە بەزار گوتوێتی بەکردەوە هەڵی وەشاندۆتەوە جا باس فەرنج بدەین داخۆ بۆچی خوای پەروەردیگار فەرمان بە پێغەمبەر صلی الله عليه وسلم دەکات و پێی دەفەرموێ پەروەردیگارت بە گەورە بگرە چونکە ئینسان لە ڕێی دینداریکردن و حەق گوتن و خەڵک بانکردن بۆ لای خوادا تووشی دەیان یاخود سەدان کۆسبوو لەمپەر دێ جا ئەگەر خوات لا زۆر گەورە نەبێ ئەوە هەڕەشە و گوڕەشەی خەڵکت لا گەورە دەبێ و ترس و تەماعت لا گەورە دەبێ و دنیا ئەوەی کە تێیدایە لات گەورە دەبێ و ئەوانەش هەموو دەبنە کۆسبوو لەمپەر لە نزیکبوونەوەت لە خوا و دەجێڵنەوە بەرەو دووە بەڵام کە خوای پەروەردیگار لە دڵی تۆدا لە هەموو شتت گەورەتر و بەڕێزتر و خۆشەویستتر بوو ئەو شتانەی دیکەت هەموو لە لا بچووک دەبنە و ناتوانن پاشەکشت پێ بکەن و کاریگەری خراپیان هەبێ لەسەر و ڕێگەت لێ بگرن
پێنجەم حەقیقەت کە لەم ئاەتانەدا وەردەگیری ئەوەیە کە دەفەرمێ وەثیابەکە فەطەهیر. وشەی ثیاب کۆی وشەی ثەوبە، واتە بەرگ و پۆشاک. تەهیریش یعنی پاچی بکەنەوە. و وشەی تەهەر زیاتر بۆ باری معنەوی بەکاردێ و وشەی نەظافە زیاتر بۆ باری مادی بەکاردێ. کە لێرەدا وا پێدەچێ هەردوو دیوەکەی پێمەبەست بێ، واتە هەممانە ڕواڵەتیەکەی و هەممانە مەزاجیەکەی، وەک عارەب دەڵێن فلان طاهر الذیل، واتە فلان کەس داوێنی پاکە یان پەرێزی پاکە. کەواتە لێرەدا دەتوانین بڵین وەثیابەکە فەطەهیر یعنی هەرچی پیش و پۆخەڵی مادی و معنەوی هەیە لە خۆتی دوور خەرەوە، چونکە بەرەو خوایەکی هەرە پاک و چاک بانگەواز دەکەیت. بۆیە بۆ خۆشت پێویستە هەوڵ بدەیت هەرچی زیاتر خۆت پاک و چاک بکەیت، چونکە کەسێک خەڵکی پێ چاک و پاک دەکرێت کە خۆی وابێ. شەشەم حەقیقەتی شەشەم لەو ئاەتەدایە کە دەفەرمێ وەڕوجزە فەهجوڕ، واتە وەواز لە هەرچی خراپە و پیشی و گوناه هەیە بێنە و تەرکی بکە وەک تەرکت کردووە، چونکە تۆ پێویستە خەڵکی دوور بخەیتەوە لە هەرچی خراپە و گوناه و پیسیە. جا بۆ ئەو مەبەستە ئەگەر دەتەوێت خەڵکی پاکسازی بکەی دەبێ بۆ خۆت پاک بی، و ئەگەر بتەوێت خەڵکی چاکسازی بکەی دەبێ بۆ خۆت چاک بی. حقیقەتی حەوتەم و هەشتەمیش لەو ئاەتە وەردەگیرێن کە دەفەرمێ وەلا تەمنون تەستەکثیر، واتە وەکاتێک چاکە لەگەڵ خەڵک دەکەی چاکەکەت لەبەرچاو زۆر نەبێ، وەک کوردەواری خۆمان دەڵێن چاکە بکە و بە ئاوەی دادا، یان چاکە بکە و لە بیری بکە. جا ئەو چاکەیەش بریتێ لەوەی کە دینی خۆیان پێڕابگەینی و تێبگەینی و شارەزیان بکەیت. جا ئەوە بە زۆر مەگرە، چونکە لە پێناو خوادا هەموو کردەوە و چاکە و ماندووبوونێک هەرکەمە. حقیقەتی کۆتاییشکەنەوەیمە لەو ئاەتەدایە کە دەفەرمێ وەلیڕەبیکە فەصبر، واتە ئەوە بۆ پەروەردیگەرت خۆڕاگر و پش و درێژ بە. وشەی سەبر یعنی خۆ حەپسکردن و خۆڕاگرتن. جا ئەگەر سەرنجی ئاەتەکانی قورئان بدەین چەند مەفهومی وشەی سەبرمان باشتر بۆ دەردەکەوێت. بۆ وێنە خوای مەزن لە سوورەتی ئەلبەقەرەدا دەفەرمێ والصابرين في البأساء والضراء وحين البأس، واتە وەخۆڕاگران لە کاتی نەداری و نەخۆشی و لە کاتی جەنگ و ڕووبەڕووبوونەوەدا. هەروە لە سوورەتی ئەلبەقەرەی ئاەتی 155 و 156دا دەفەرمێ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. كواتا هم پیغمبر صلى الله عليه وسلم كأركيشي قوري خواهي لسرشان و قرانكاري لجاني مروفاتي دادكات برو ري خواه و سرفرازي و هر کسیچیش ری او بگری و کاری اسلامی انجام بدات بێگومان تووشی چەندین گرفت و ئازار و ناڕەحەتی دەبێت. بۆیە پێویستە ئارامگر بێ و لە بەرامبەر گرفتەکاندا چەسپی و بێ. لەوەی ڕابرد ئەوەمان بۆ دەرکەوت کە خوای بەخشندا چۆن پێغەمبەر صلی الله علیه وسلمی ئاراستە کردووە کە بە چ شێوەیە خەڵکی بانگ بکات بۆ ئیسلام و مەبەست لە بانگەوازەکەی چی بێت و هەڵسوکەوتی بەگشتی چۆن بێت کە بێگومان پێغەمبەریش صلی الله علیه وسلم بەو پەڕی دوورسۆزی و لێزانانە هەوڵی جێبەجێکردنی فەرمانەکانی پەروەردگاری داوە و بەو شێوەیە پێویستە جێبەجێ کردون. بەڵکو ژیانی پێغەمبەر صلی الله علیه وسلم هەمووی بریتی بووە لە جێبەجێکردنی قورئان و لە خۆدا بەرجەستەکردنی ئەو ئاەتانەی بۆی هاتوونە خوات. ئەوەش کە ئێمە ئێستا دەیڵێن شەریعەت و دوو سەرچاوی ڕوونی هەیە قورئان و سنەت. لە ڕاستیدا سنەتیش هەر چۆنیەتی جێبەجێکردنی قورئانە. وشەی سنەتیش لە قورئاندا بەمانەی یاسە و قانونی خوادێ. وەخوای پەروەردیگار دەفەرمێ سنة الله في الذين خلوا من قبل. و پێغەمبەری صلی الله علیه وسلم وشەی سنەتی وەک زاراوەیەکی عورفی بەمانەی ڕێباز بەکارێنەوە کەواتە سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم واتە شێواز و ڕێبازی پێغەمبەر لە جێبەجێکردنی فەرمانەکانی خوادا و زاری وا هەبووە بۆ جێبەجێکردنی هێندێک لە ئاەتەکانی خوای زانا و توانە جوبریلی ناردووە تا فێری بکات و هێندێک جاریش خوا بە ئیلهام خوستوویەتە دڵی پێغەمبەرەوە کە ئەو ئاەتانە چۆن جێبەجێ بکات. هێندێک جاریش پێغەمبەر صلی الله علیه وسلم ئیجتیهادی کردووە کە ئەو فەرمانە ئاوا جێبەجێ دەکرێت. جا ئەگەر لە ئیجتیهادەکەیدا پێکابێتی ئەوە خوای کاربەجێ لێی گەڕاوە و ئەگەر بە هەڵەشدا چوو بێ خوای مەزن بۆی ڕاست کردوتەوە. جا ئەگەر لە ئیجتیهادەکەیدا پێکابێتی ئەوە دوو پاداشتی بووە خوای پەروەردیگار ئیقراری لەسەر کرد و ئەگەر لە ئیجتیهادەکەیدا نەی پێکابێ خوای پەروەردیگار بۆی ڕاست کردوتەوە.
بەڵام ئەجر و پاداشتێکی هەر هەبووە. کەواتە ئەوەی کە لە قورئاندا وەک گوناه ذەم پاڵ دەدرێتە لای پێغەمبەر صلی الله عليه وسلم وەک سەرەتای سوورەتی الفتحدا دەفەرمێ إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر. واتە ئێمە سەرکەوتنیی ئاشکرامان بۆ تۆ ڕەخساند بۆ ئەوەی کە خوا لە گوناهی پێشی و دواییت خۆش بێ. لێرەدا مەبەست لە گوناه بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم واتە نەپێکانی لە ئیجتیهاددا، ئەگەرنا هیچ پێغەمبەرێک هیچ گوناهێکی نەکردووە کە زانیبی ئەوە گوناه، بەڵکو ئەوەی کە بۆ پێغەمبەران عەلەیهیم الصەلاة وەسەلام باس کراوە وەک هەڵە و کەم و کوڕی و گوناه هەمووی بریتی بووە لە هەڵەی ئیجتیهادی، واتە شتێک وای زانیوە کە ئاوا چاکە، بەڵام خوای پەروەردیگار جۆرێکی دیکەی پێچاک بوو. یەکەمین کەسانێک کە ئیمانیان بە پێغەمبەرایەتی محەممەد صلی الله عليه وسلم هێنا. یەکەم خەدیجە بنت خوەیلد. وەکو گوتمان پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر بە دانایی و وەسایی دەستی کردووە بە بانگەواز و چێ زۆری لێ نزیک بووە یەکەم جار قسەی لەگەڵ ئەودا کردووە. بۆیە پێش هەموو کەس لە هاوسەری دڵسۆز و وەفادار و عاقڵ و تێگەشتووی خەدیجەی دایکی موسڵمانانەوە خوا لێ ڕازی بێ دەستی پێ کردووە. هەرچەندە لە کتێبەکانی سیرەدا گوتراوە کە خەدیجە یەکەم کەس بووە لە ئافرەتان، بەڵام بە تەئکید یەکەم کەس بووە بە مطلقی لە پیا و ئافرەت و ورد و درشت کە موسڵمان بووە و ئیمانی هێناوە. بێگومان ئەوەش شایەدیەکی زۆر گەورەیە بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم، چونکە هاوسەری ئینسان لە هەموو کەس ئاشناترە بە هاوسەرەکەی، واتە پیاو لە هەموو کەس زیاتر ژنی خۆی دەناسێ، ژنیش لە هەموو کەس زیاتر مێردی خۆی دەناسێ. خەدیجە خوا لێ ڕازی بێ کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە ئەشکەوتی حیرا گەڕایەوە دڵی دایەوە و پێی گوت نەخێر موژدەت لێبێ بەخوا خواقەت ناهێڵێت تۆ تووشی زەبوونی و عیبداری ببی. دوایی کۆمەڵێک سیفەتی لێ هەڵدەدا کەواتە خەدیجە لە ڕووی شارەزایی و ئاشنایی هەبوونی بەو مێردەی خۆیەوە زانیویەتی کە محەممەد صلی الله عليه وسلم جگە لە شتی چاک و باش هیچ شتێکی دیکەی شایستە نییە. هەر بۆش یەکەمین کەس کە ئیمانی بە پێغەمبەر هێناوە خەدیجە بووە خوا لێی ڕازی بێ کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە وەسفیدا فەرموویەتی چاکترین ئافرەتی ئومەتی عیسا مەریەمە و چاکترین ئافرەتی ئومەتی محەممەد خەدیجەیە. دووەم عەلی بن ئەبی طالب. دووەمین کەس کە ئیمانی بە پێغەمبەر هێناوە عەلی بن ئەبی طالب بووە خوا لێی ڕازی بێت کە ئەو کات تەمەنی 10 ساڵ بووە، بۆیەش لە ماڵی پێغەمبەر صلی الله عليه وسلم بووە، چونکە کاتی خۆی ئەبوو طالبی مامی پێغەمبەر نەدار بووە و هێندێک لە خزمەکانی کوڕەکانی ئەبوو طالبیان گرتوونەتە لای خۆیان بۆ ئەوەی بەخێویان بکەن و باری شانی سوک بکەن. پێغەمبەریش صلی الله عليه وسلم عەلی هێنایە لای خۆی، جا عەلی هەر لە ماڵی پێغەمبەردا بووە. یەکەمین کەسیش لە منداڵان ئەو ئیمانی بە پێغەمبەر هێناوە. لە کتێبەکانی سیرەدا هاتووە کە عەلی لەگەڵ پێغەمبەردا صلی الله عليه وسلم بە ڕۆژێ نەیانویستووە لە مەکەدا لە پێش چاوی مشتیکەکان نوێژ بکەن، بۆیە دەچوونە شی و دۆڵەکانی مەکە و بەیەکەوە نوێژیان دەکرد و ئێوارە دەگەڕانەوە ماڵ. سێەم زەید بن حاریثە. سێمین کەس کە ئیمانی بە پێغەمبەر هێناوە زەیدی کوڕی حاریثە بوو کە یەکێک بوو لەو کۆیلانەی کە پێغەمبەر ئازادی کردووە و پێشتر دراوە بە خەدیجە و ماوەیەکی کەم کۆیلەی ئەو بووە. دوای پێغەمبەر صلی الله عليه وسلم پێغەمبەر صلی الله عليه وسلم داوای لێکردووە کە بیداتێ، ئەویش زەیدی داوە بە پێغەمبەر، دواتر کردوویەتی بە کوڕی خۆی پێش ئەوەی وحی بۆ بێ. اینجا باب و خزم و کەسی زەید هاتوون بۆ لای ویستویانە داوا لە پێغەمبەر بکەن لەگەڵ خۆیانی ببەنەوە. پێغەمبەریش پێی گوتووە ئەگەر پێت خۆشە لای من بمێنەوە، ئەگەر پێشت خۆشە بسیتەوە ئەوە بڕۆوە. بەڵام زەید مانەوەی لای پێغەمبەر هەڵبژارد و لەگەڵ باب و کەسەکانی نەڕۆیشتەوە و لە وەڵامدا کە باب و خزمەکانی گرەیان لێ کردووە گوتوویەتی ئێوە نازانن ئەوە چ پیاوێکە، چەندە جوامێر و بە شەهامەت و بە ڕەحم و چاکەکارە، دەمەوێ هەر لە خزمەتی ئەو دابم. دواتر پاش ماوەیەک پێغەمبەر صلی الله عليه وسلم ئازادی کردووە. ئەوەش دیسان شایەدێکی دیکەیە کە محەممەد صلی الله عليه وسلم پێش پێغەمبەرایەتیش ڕەوشت و ئەخلاق و ئەدەبێکی یەکجار بەرز و جوانی هەبووە
و پێغەمبەریش لە پاداشتی ئەوەدا کە زەید لەگەڵ خزمەکانی خۆیدا نەچەوە کردوویەتی بە کوڕی خۆی کە لێ نێو عارەباندا ئەو شتە باو بووە و هەر کەسێکی زۆر خۆشگویست بایە دەیکرد بە کوڕی خۆی کە پێی دەگوترا المتبنى واتە زەید بۆتە متبەنای پێغەمبەر صلی الله عليه وسلم کە دوای هاتنی ئیسلام ئەوەی هەڵوەشاندەوتەوە هەر بۆیەش خوای پەروەردیگار لە سوورەتی الأحزابدا فەرموویەتی ما كان محمد أبا أحد من رجالكم واتە محەممەد بابی هیچ کام لە پیاوانتان نییە چونکە هەتاکو خوای پەروەردیگار ئەم ئاەتەی ناردە خوارد زەید هەر پێی دەگوترا زەید بن محەممەد دوایی ناوی گۆڕا بە زەید بن حارثە لەبەر ئەوەی کە خوای کاربەجێ فەرمووی محەممەد بابی هیچ کام لە پیاوانتان نییە واتە بابی زەید نییە و هەر کەسە بە ناوی بابی خۆیەوە بانجی بکەن. چوارەم کچەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. کچەکانی پێغەمبەریش یەکەمین کەسانێک بوون لە نێو ماڵی پێغەمبەردا کە ئیمانیان بە پێغەمبەر هێناوە کە بریتی بوون لە زەینەب و ئوم کەلثوم و ڕوقیە و فاتیمە خوا لێیان ڕازی بێ کەواتە ماڵی پێغەمبەر خەدیجە و کچەکانی و زەیدی کوڕی حارثە کە بە کوڕکرا و متەبەنای بووە علی کوڕی ئەبوو تاڵیب کە ئامۆزای بووە هەمویان یەک خێزان و یەکەمین خێزانی موسڵمان کە دروست بووە ئەو خێزانەی پێغەمبەر بوو صلی الله عليه وسلم بۆیە دەتوانین بڵێن لە کۆمەڵگەی ئیسلامیدا ئەو خێزانەی پێغەمبەر یەکەمین خشت بووە و لە ڕێکخستنی کۆمەڵی ئیسلامی یەکەم الجماعة الإسلامية الأولى أو خێزانەی پێغەمبەر صلی الله عليه وسلم یەکەمین شانە بووە. ئاشکراشە کە خێزانی مسلمان الأسرة المسلمة یەکەمین خشتی بنیاتانی کۆمەڵگەی ئیسلامیە شانە خەلیەش یەکەمین هەنگاوی سەرهەڵدان و پێکەینانی کۆمەڵێکی ئیسلامیە. پێنجەم ئەبوبەکر سدیق لە دەرەوەی ماڵی پێغەمبەر صلی الله عليه وسلم یەکەم کەس لە دەرەوەی ماڵی پێغەمبەر صلی الله عليه وسلم کە ناودار و کەسایەتی مەکە بووە و ئیمانی بە پێغەمبەر هێناوە دوای ئەوەی کە پێغەمبەر قسەی بۆ کردووە ئەبوبەکر سدیق بووە خوا لێی ڕازی بێ و پێغەمبەر صلی الله عليه وسلم دەربارەی ئیمانهێنانی ئەبوبەکر ئاوای فەرموو هیچ کەسێکم بانگ نەکردووە بۆ نێو ئیسلام مەگەر کاتێ کە بانگم کردووە هەڵوێستە و تێفکرینێکی هەبووە جگە لە ئەبوبەکر کە بانگم کرد بۆ ئیسلام هیچ بیان و دواخستن و تێفکرینێکی نەبوو لەو بارەوە و یەکسەر ئیمانی هێنا بێگومان ئەوەش لە بەردوو هۆکار بوو یەکەم لەبەر ئەوەی کە معدەنی ئەبوبەکر زۆر ساف و فیترەتیشی زۆر پاک بووە دووەم لەبەر ئەوەی کە زۆر نزیک بووە لە پێغەمبەر و تەمەنیشی لە تەمەنی پێغەمبەر نزیک بووە کە 38 ساڵ بووە هەر بۆیەش پێغەمبەر صلی الله عليه وسلم دەربارەی ئەبوبەکر فەرموویەتی ئەگەر لە نێو ئوممەتمدا هیچ کەسم بە خۆشەویستترین کەس هەڵبژاردبایە ئەبوبەکر دەبوو بەڵام هەر براو هاوڵمە و ئیبن هەیشام ئاوا باسی ئەبوبەکرمان بۆ دەکات پێنج سیفەتی لە ئەبوبەکر هەڵداون یەکەم پیاوێک بوو کە خەڵک زۆر هۆگری دەبوو و گونجا و خۆشەویست بوو و هەڵسوکەوتیشی لەگەڵ خەڵکدا سەهل بووە دوو لە هەمویان زیاتر بە ڕەچەڵەکەکانی قوڕیش ئاشنا بوو و زۆر زانا بوو بە مێژووی قوڕیش و بەوەی کە لە قوڕیشدا ڕووی داوە لە چاکە و لە خراپە دیارە کەسێکیش تا بە قەومێک شارەزاتر بێت چاکتر دەتوانێت لە هەڵسوکەوتیان لەگەڵدا بکات چونکە پناغەی هەڵسوکەوتی ڕاست و دروست بریتیە لە ئاشنابوون بە خەڵک بۆیە هیچ کەسێک تا خەڵک نەناسێ و شارەزایان نەبێ ناتوانێت هەڵسوکەوتێکی عاقلانە و لێزانانەیان لەگەڵدا بکات سێم وا ئەبوبەکر پیاوێکی بازرگانیش بووە بەهۆی بازرگانیەکەشیەوە دەستڕۆیشتوو بووە و لەگەڵ خەڵکێکی زۆر تێکەڵ و شارەزای وڵاتان بووە و چەندجار چووە بۆ شام و یەمەن و شارەزایی دنیادیدەکی باشی هەبووە چوارەم زۆر ڕۆژجوان و زۆر چاکەکاریش بووە پێنجەم و پیاوانی قەومەکەی قوڕەیش سەردانیان کردو لە مەجلیسیدا دانیشتون و هۆگری بوون و خۆشیان وستووە نەک هەر لەبەر شتێک و دووشتان لەبەر زۆرشتان لەوانە هەم شارەزا و پیاوێکی زانا بووە هەم بازرگان و دەوڵەمەند و سەخیش بووە هەم خۆش مەجلیس بووە بێگومان لێرەدا ئەوە دەفامرێتەوە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چ جۆرە کەسانێکی مەمەز بوون و ویستویەتی بیان کاتە بناغا بۆ ئەو کۆمەڵگە ئیسلامیی کە بنیاتی دەنێ پیاوی وەک ئەبوبەکر ئافرەتی وەک خەدیجە و باقی ئەوانەی کە پێغەمبەر بە مەبەستێکی تایبەت دیاری کردوون و بێگومان پێغەمبەر صلی الله عليه وسلم جوان دیڕاسەی دەروون و کەسایەتی و ڕابردووی ئەو کەسانەی کردووە اینجا قسەی لەگەڵدا کردوون و ویستویەتی کەسانی دامەزرا و پاک و لێهاتوو بکاتە بەردی بناغەی کارەکەی اینجا ئەبوبەکریش کە ئیمانی هێناوە دانەنیشتووە بەڵکو یەکسەر دەستی کردووە بە بانگاواز بۆ ئیسلام
چونکە ئەگەر بەڕاستی ئیمان کەوتە نێو دڵ و دەرونی ئینسان یەکسەر ئەو کەسە دەجوڵێنێ وەک کوردەواری خۆمان دەڵێن تیغی ڕەسەن خۆی لە کاڵانێدا ڕاناگرێ بەڵام ئەو کەسەی کە ئیدعای ئیمان و ئیسلام و موسڵمانەتی دەکا بەڵام لە شوێنی خۆی دەبێ و ناجوڵێ و بە هیچ شتێک نێوچەوانی گرژ نابێ و هیچ ناکات بۆ دینی خوای پەروەردگار بەڕاستی ئەو کەسە دەبێت چاو بە ئیمان و موسڵمانەتەکەیدا بجێڕێتەوە ئەگەر نا ئیمان لە شوێنێکدا و لە کاتێکدا کە پێویست بکە خاوەنەکەی دەجوڵێنی وەک ئەبوو بەکر خوالی ڕازی بێ کە دەجوڵێ و لە 5 کەس لە برادرە نزیکەکانیەوە دەست پێ دەکا وا دەکات هەمویان ئیمان بێنن کار پێنجیان هەتا دوا تەمەنیان وەک پایەیەک وابوون بۆ بانگەوازی ئیسلام و بەردی گەورە گەورە بوون لە بناغەی کۆمەڵگەی ئیسلامیدا کە بریتی بوون لەمانە عوثمان بن عەفان کە ئەو کات تەمەنی 34 ساڵ بوو عەبدوڕەحمانی کوڕی عەوف کە 30 ساڵ بوو سعدی کوڕی ئەبی وەقاس کە 17 ساڵ بوو زوبێری کوڕی عەوام کە 12 ساڵ بوو تەڵحە کە 13 ساڵ بوو دوایی ئەو 5 کەسە لەگەڵ عەلیدا خوا لە هەمویان ڕازی بێت ئەو 6 کەسە بوون کە عومەری کوڕی خەتاب خوا لێ ڕازی بێ داینان کە لە دوای مردنی خۆی لە نێو خۆیاندا خەلیفە دەستنیشان بکات کەواتە ئەو 5 کەسە لەگەڵ عەلیدا شایستەی ئەوە بوون کە دوای عومەر ببن بە خەلیفە لێرەدا بۆمان دەردەکەوێت کە ئەبوو بەکر خوا لێ ڕازی بێ پیاوێکی زۆر سەرناز بوو خەڵکی باش ناسی و زانیوێتی قسە لەگەڵ چ زۆرە کەسانێکدا دەکات جاچک تەمەنیان کەم بێ چ زۆر بۆیە ئێمەش دەبێت تەمەشا بکەین داخۆ لە کۆمەڵگەی خۆماندا کاتی خۆمان لەگەڵ چێ سەرف دەکەین چ پیاوان لە نێو خۆدا چ خوشکان چونکە پێویستە ئەو کات و ماندووبوونەت لە شوێنێکدا سەرف بکەی کە بەرهەمێکی هەبێ و ئەو کەسەش کە بانگی دەکەی کە لێنەی بگرێ بۆ ئیسلام لێرەوە ئەوەمان بۆ دەردەکەوێت کە بێگومان کاری ئیسلامی نابێت تەنها پەزمەندەکردن و خڕکردنەوەی خەڵک بێت بەڵکو دەبێت دیاریکردنی خەڵک و کەسەکان بێ و بزانێ چێچی لە توانادا هەیە و کانزاکانیان باش بناسێ بۆ ئەوەی لە شوێنی خۆیاندا سوودیان لێ ببینێ هەرچەندە چەندیەتیش هەر پێویستە بەڵام چۆنیەتی گرنگتر و پێویسترە دیارە و سیفەتانی ئەبوو بەکر زۆر زەمینیان بۆ خۆش کردووە کە هەم خەڵکەکە باشتر بناسێ و هەم خەڵکەکەش باشتر بە دەنجەوە بێن و هەم بازنەیەکی فراوانی هەبێ بۆ پەیوەندی کۆمەڵاتی هەندێکی بەهۆی بازرگانیەوە ناسیون و هەندێک بەهۆی شارەزایی لە نەسەب و هەندێکیش بەهۆی ئەوەوە کە قسە شیرین و خۆشمەزریز بوو هەندێکی دی بەهۆی ئەوەوە کە خۆشخوڵق و ڕەفتار جوان بوو و سەخی و خێرخواز بوو و هاوکاری خەڵکی کردووە کەواتە ئینسان هەتا ڕەفتاری جوانی زیاتر بن باشتر دەتوانێت بازنە کۆمەڵایەتەکانی فراوانتر بکات و ئەوەش دەبێتە هۆکار کە توانە و بواری زیاتر هەبێت لە دیاریکردن و هەڵبژاردنی خەڵک بۆ کاری ئیسلامی دەینە سەرباسی چەند ڕوونکردنەوەیەک لەبارەی قۆناغی یەکەمی بانگەوازەوە قۆناغی بانگەوازی تاچی و پەنهانی یەکەم ماوەکەی بانگەوازی پێغەمبەر صلی الله عليه وسلم بە شێوەی تاچی و پەنهان لە کتێبەکانی سیرەدا بە ناونیشانی الدعوە السریە هاتووە بەڵام وا باشترە بگۆترێ بانگەوازی تاچی پەنهان الدعوە الفەردیە السریە چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوانەی کە لەم قۆناغەدا بانگی کردوون تاک و جیازیا و بە پەنهانی دواندونی و بانگی کردوون کە ماوەکەی 3 ساڵ بووە واتە بانگەوازی نهێنی تاچی هێندێکیش دەڵێن 3 ساڵ و چەند مانگێک بووە بە هەر حاڵ 4 ساڵی تەواو نەکردووە و لە 3 ساڵیش کەمتر نەبووە لێرەدا دەپرسین ئایا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بانگەوازی بە شێوەی تاچی و پەنهانی بە کۆشش ئیجتیهادی خۆی بووە یان بە فەرمانی خوا بووە وا پێدەچێت خوای پەروەردیگار فەرمانی پێکرد بێت چونکە خوای بەخشندە دەفەرمێ فاصدع بما تؤمر وأعرض عن المشركين واتە ئەوەی فەرمانت پێدەکرێ بە دەنجی بەرز ڕای بگێنە و پشت بکە هاوبەشدانەرەکان کەواتە لێرەدا پەروەردیگار بە پێغەمبەر ڕادەگەێنێ بە ئاشکرا و بە دەنجی بەرز بەرنامەکەت ڕابگێنە لەوەوە دەردەکەوێت کە تا ئەو کاتە بە فەرمانی خوا لەبەر سەرکەوتن و بەرژەوندی بانگەوازەکەی پێغەمبەر بەنهێنی کردوێتی چونکە کارێکی زۆر گرنگ بوو و لە سەرەتای کاردا بووە بۆیە وا پێدەچێت بانگەوازکردنی تاچی و نهێنیش هەر بە فەرمانی خوا بوو بێ و بە شێوەیەک لە شێوەکان ئەو شێوازەی تێگەیان دوێ وەک چۆن بۆ ئاشکراکردن بە فەرمانی خوا بوو و بە کۆششی پێغەمبەر صلی الله عليه وسلم نەبووە بە هەمان شێوەش بانگەوازی نهێنیش هەر بە فەرمانی خوا بووە دووەم ناو ژمارەی ئەوانەی کە لەم ماوەیەدا ئیمانیان هێناوە وەک پێشتر باسمان کرد کە لە نێو ماڵی پێغەمبەردا صلی الله عليه وسلم لە سەرەتاوە خەدیجەی خێزانی و هەر کام لە 4 کچەکانی زەینەب ڕوقیە کەلثوم فاتیمە و عەلی ئامۆزایی و زەید بن حارثە خوا لە هەمویان ڕازی بێ ئیمانیان پێهێناوە و لە دەرەوەی ماڵیشی ئەبوو بەکر
هاوڵ و ڕەفیقی هەر نزیک و دڵسۆزی و یەکێک لە ئەشراف و پیاوە ناودارەکانی قوڕیش ئیمانی پێهێنا کە ئەویش یەکسەر قسەی کرد لەگەڵ ئەوانەی کە زۆر لێ نزیک بوون و دوایی لەگەڵ خۆیدا بوون بە 6 کەسی بەرجەسە لە ئیسلامدا کە بریتی و ملا عوثمان بن عفان، عەبدوڕەحمان بن عەوف، زوبەیر بن عەوام، طەلحە، سعد بن ئەبی وەقاس خوا لە هەمیان ڕازی بێت. جگەل لەمانەی کە ناومان هێنان ئەمانەش کە 48 کەسن لەم قۆناغەدا ئیمانیان بە پێغەمبەر هێنا کە سەرجەم لەگەڵ ئەوانەی نێوماڵی پێغەمبەر و ئەبوبەکر و هاوڵەکانی ژمارەیان دەبێ بە 61 کەس کە لە ماوەی ئەو 3 ساڵەدا ئیمانیان هێناوە. ئەوانەی کە لەم قۆناغەدا ئیمانیان هێناوە جگە لە ماڵی پێغەمبەر و ئەبوبەکر و 5 هاوڵەکەی ئەمانە بوون. یەکەم ئەبوو عوبەیدەی عامری کوڕی جەڕاح، دووەمیان ئەبوو سەلەمەی کوڕی مامی پێغەمبەر صلی الله عليه وسلم، سێم ئەرقەمی کوڕی ئەبی ئەرقەم، چوارەم عوسمانی کوڕی مەضغون، پێنجەم عوبەیدەی کوڕی حارسی کوڕی عەبدولمەطەلیب، شەشەم و حەفتەم سەعیدی کوڕی زەید و خێزانەکەی فاتیمەی کچی خەتاب کە دەکاتە خوشکی عومەری کوڕی خەتاب، هەشتەم قەدامەی کوڕی مەضغون، نۆیەم عەبدوڵڵای کوڕی مەضغون، دێم ئەسمائی کچی ئەبوبەکری سیدیق، یازدە خەبابی کوڕی ئەرەت، دوازدە سەلیتی کوڕی عەمر، سێزدە حاتەبی کوڕی عەمر، چواردە عەیاشی کوڕی ئەبی ڕەبیعە، پازدە ئەسمائی کچی سەلامە خێزانی عەیاش، شازدە خەنیسی کوڕی حەذافەت السەهمی، حەڤدە عامری کوڕی ڕەبیعە، هەژدە عەبدوڵڵای کوڕی زەحش، هەژدە ئەبوو ئەحمەد برای عەبدوڵڵای کوڕی زەحش، 20 و 21 جەعفەری کوڕی ئەبی تاڵیب و خێزانەکەی ئەسمائی کچی عومیس، 22 و 23 حاتەبی کوڕی حارس و خێزانەکەی فاتیمەی کچی ئەلموجلل، 24 حەتابی کوڕی حارث، 25 فەکیهەی کچی یەسا، 26 معەمەری کوڕی حارس، 27 ئەسائیب کوڕی عوسمان کوڕی مەزغون، 28 و 29 ئەلموطەلیبی کوڕی ئەزهەر و خێزانەکەی ڕەملەی کچی ئەبی عەوف، 30 نوعەیمی کوڕی عەبدوڵڵای کوڕی ئەسید، 31 عامری کوڕی فەهیرا، 32 و 33 خالیدی کوڕی سەعید و خێزانەکەی ئومەینەی کچی خەلەف، 34 و 35 ئەبوو حەذەیفەی کوڕی عوتبەی کوڕی ڕەبیعە و واقیدی کوڕی عەبدوڵڵای کوڕی عەبدمەناف، 36 و 37 و 38 و 39 خالید و عامر و عاقل و ئیاسی کوڕەکانی بوکەیری کوڕی عەبد یالیل، و 40 عەماری کوڕی یاسر، 41 سوهەیبی کوڕی سینانی ڕۆمی و 42 43 و 44 ئەبوو دەڕی غەفاری و برایەکەی ئونەیس و هەروەها دایکی، 45 بیلالی کوڕی ڕەباحی حەبەشی، 46 عومەیری کوڕی ئەبی وەقاس، 47 عەبدوڵڵای کوڕی مەسعود و 48 مەسعودی کوڕی ئەلقاری. ئەوانە ژمارەیان 48 کەس بوو لەگەڵ ئەبوو بەکر و 5 کەسەکەی هاوڵی و ئەوانەی نێو ماڵی پێغەمبەر صلی الله عليه وسلم کە سەرجەم ژمارەیان دەکاتە 61 کەس بەرهەمی کار و بانگەوازی پێغەمبەر صلی الله عليه وسلم بوو لە ماوەی ئەو 3 ساڵەدا. سێم جۆر و چۆنیەتی ئەوانەی لەم قۆناغەدا ئیمانیان هێناوە. 1 زانایانی مێژوناز دەڵێن زۆربەیان گەنج بوون و تەمەنیان لە نێوان 15 تا 30 ساڵیدا بووە. 2 پێکاتون لە هەردوو ڕەگەزی نێرومێ کە سەرجەم 15 ئافرەتیان تێدا بوو. 3 زۆربەی هەرە زۆری تیرەکانیشان تێدا بوون، بۆ وێنە ئەبوبەکری سیدیق لە تیرەی تیم بوو، عوسمانی کوڕی عەفان لە تیرەی بنی ئومەیە بوو و زوبێر لە تیرەی بنی ئەسەد بوو، عەلی کوڕی ئەبوو تاڵیب لە تیرەی بەنی هاشم بوو، عەبدوڕەحمانی کوڕی عەوف لە تیرەی بەنی زەهرە بوو، سەعیدی کوڕی سەید لە تیرەی بەنی عەدەی بوو، عوثمانی کوڕی مەزغون لە تیرەی بەنی جەمح بوو، هەروە عەماری کوڕی یاسر لە هۆزی عەنەس کە قوڕەیشی نەبوو، عەبدوڵڵای کوڕی مەسعود لە هۆزی هەذیل کە ئەویش قوڕەیشی نەبوو، ئەبوو ذەر لە هۆزی غەفار بوو، موسعەبی کوڕی عومەیر لە تیرەی بەنی عەبددار بوو. 4 هەموو چین و توێژەکانی نێ کۆمەڵگەشیان تێدا بووە لە دەوڵەمەند و هەژار و ئازاد و کۆیلە و هەتا دوایی. 5 عەرەب و غەیرە عەرەبیشیان تێدا بووە، بۆ وێنە بیلالی حەبەشی بووە و سوهەیبی ڕۆمی بووە. جا کە تەماشای ئەو پێکاتە تێکەڵ و جۆرە و جۆرەی ئەو هاوڵە بەڕێزانە دەکەین لە پیا و ئافرەت و ورد و درشت و عەرەب و غەیرە عەرەب، سەرۆک عەشیرەت و خەڵکی سادە و هەموو تیرەکان، ئەوەمان بۆ دەردەکەوێت کە خوای پەروەردیگار دینی خۆی ناردووە بۆ هەموو ئینسانەکان، بۆیە لە هەموو فیکرەیەکدا دەنگوجێ چینێک یان میلەتێک جیا بکرێتەوە و ئیمتیازی زیاتر پێ بدرێت.
بەڵام لە ئیسلامدا شتی وانە ئینسانەکان هەموو بەیەک شێوە سیر دەکرێن و چاکترینیان لای خوا ئەو کەسەیە کە تەقوای زیاتری هەبێ بۆیە کاتێک کە ئیسلام وەک خۆی پیادە بکرێ بەیەک چاو تەماشای هەموو چین و توێژەکان و هەموو نەتەوە ڕەگەزەکان دەکات ئەوەی لە کۆتایی ئەم خاڵەدا دەمەوێ هەڵوەستەیەکی کورتی لە بەرامبەر بکەم ئەوەیە کە پەیغەمبەر صلی الله عليه وسلم زیاتر هەوڵی داوە لەگەڵ گەنجەکاندا قسە بکە و بیان هێنێتە نێو ئیسلام چونکە چینی گەنج چ پیاو بن چ ئافرەت ئامادەی وەرگرتنی شتی تازەی زیاترە و فکری ئازاتر و دڵی سافترە و پەیوەندی کۆمەڵایەتیەکان دەستی پێ نەبەستووە و بیر و بڕوای کوفر و نەفامی لە دڵ و مێشتیدا ڕەجی دانەکوتاوە و ئامادەی خۆگۆڕین و چاکردن و وەرگرتنی شتی نوێی زیاترە بۆیە بە زۆری شوێنکەوتوانی پێغەمبەر صلی الله عليه وسلم گەنج بوون ئەگەر نادین بۆ هەمووانە و خەڵکی پیریش لە نێو یارانیدا هەبوون و دەوریان بینیوە. چوارەم هەڵبژاردنی خەڵکی دانستا. خاڵی چوارەم کە سیما و نیشانەکانی بانگەوازی پێغەمبەر صلی الله عليه وسلم دەدەخات ئەوەیە کە لە سەرەتاوە خەڵکی دانستە و تایبەتی بانگ کردو و پێغەمبەر صلی الله عليه وسلم لەو قۆناغەدا بەنهێنی بانگەوازی کردووە نەک بە ئاشکرا و لە شوێنە گشتیەکاندا نەبووە بەڵکو لە ماڵان و لە شوێنی پەنهاندا بووە و پێغەمبەر صلی الله عليه وسلم یەک بەیەک ئەو نەفەرانەی دەستنیشان کردووە جایان بۆ خۆی چووە قسەی لەگەڵدا کردوون یان یەکێک لە هاوڵانی نردووە وەک ئەبوبەکر کە لە کتێبەکانی سیرەدا جگە لە ئەبوبەکر کەسی دیکە باز نەکراوە کە لەو سەرەتایەدا بانگەوازی کردبێ شانبەشانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە ئەمەش ئیمتیازێکی گەورەیە بۆ ئەبوبەکر چونکە 5 کەس لە کەڵەپیاوەکانی ئیسلام لە سەردەستی ئەو مسلمان بوون کە پێشتر باسمان کردن. یەکێکی دیکەش لەو بەڵگانەی کە دەیسەلمێن پێغەمبەری خوا ئەوانەی کە لەم قۆناغەدا هەڵی بژاردون گوڵبژێری کردوون ئەوەیە کە لەوانەدا کە ئیمانیان پێهێناوە 3 کەس لە 4 خەلیفەکانی ئیسلامیان تێدان واتە ئەبوبەکر و عوسمان و عەلی هەروەها 9 لەو 10 نەفەرەی کە پێغەمبەری خوا لە کاتی ژیانیاندا موژدەی چوونە بەهەشتی پێدان لە نێویاندا بوون کە بریتین لە ئەبوبەکر و عثمان و علی و طلحە و زوبێر و عەبدوڕەحمانی کوڕی عەوف و سعدی کوڕی ئەبی وەقاس و سعیدی کوڕی زەید و ئەبوو عوبەیدەی جەڕاح هەروە عومەریش هەر لە موژدە پێدراوان بووە بەڵام دواتر مسلمان بووە خوا لە هەمیان ڕازی بێ کەواتە لێرەدا بۆمان دەردەکەوێت کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە سەرەتای بانگەوازەکەیدا ئەو خەڵکەی بانگی کردووە خەڵکێکی دانسقە و تایبەت بووە لەمەشدا مەبەستی ئەوە بووە کە دروستکردنی بینای دەوڵەتی ئیسلامی پێویستی بە بناغەیەکی پتەوی قایم هەیە کە لە کەسانی هەڵکەوتو و شایستە و دانسە دروست بکرێ تاوەکو بتوانێت سەرمەشقی مرۆڤایەتی بکات هەرچەندە ئەوانی دیکەش ژیاننامەی هەر کامێکیان تەماشا بکەین کۆمەڵێک شتی باش و تایبەتی دەبینین. 5ەم پەنهانکاری. سیما و نیشانی 5ەم کە ئەو قۆناغەی پێغەمبەر صلی الله عليه وسلم دیاری دەکات بریتە لە پەنهانکاری چونکە پێغەمبەر لەو قۆناغەدا زۆر بە پەنهانی کاری کردووە ئەمەش وەڵامێکی بەهێزی ئەوانەیە کە دەڵێن دەبێت کاری ئیسلامی دوور بێت لە کاری ڕێکخراوەیی و کۆمەڵ بوون وەلەوە کە برا گەورە و ڕێکخستن و ڕێکوپێکی تێدا هەبێت چونکە پێغەمبەر وای نەکردووە بەڵام بێگومان ئەوە بە پێچەوانەوەیە بەڵکو نەبوونی ڕێکوپێکی لە کارکردندا یان نەبوونی پەنهانکاری لە کاتێکدا کە پێویست بێت یان نەبوونی کۆمەڵبوون و ڕێکخستنێکی تۆکمە لەو کاتێک کە مسلمانان کیانیان نەبێ ئەوانە داهێنرا و بیدعە و پێچەوانەی ڕێوشوێنی پێغەمبەرن صلی الله عليه وسلم چونکە جێدار بەدیل ڕێکوپێکی هەر فەوزا و بێسەروبەریە بەڵگەش لەو بارەیەوە زۆرن کە پێغەمبەری خوا لەم قۆناغەدا بەو پەڕی پەنهانیەوە کاری خۆی کردو و گرنگی پێداوە. بۆ نمونە یەک کاتێک کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم علی بان کرد بۆ نێو ئیسلام علی خوا لێ ڕازی بێ گوتی ئەوە شتێکە کە پێش ئێستا نەمبیستووە لەبەر ئەوە هیچی لەبارەوە ناڵێم تاکو مەشوەرەت بە ئەبوو تالیبی بابم نەکەم. پێغەمبەر صلی الله عليه وسلم پێی فەرمووە ئەی علی ئەگەر مسلمان نابی ئەم قسەیە بشارەوە و لەگەڵ بابت باسی مەکە. ئەو شەو مایەوە پاشان خوای پەروەردیگار هیدایەتیدا بۆ بەیانیەکەی چوو بۆ لای پێغەمبەر و مسلمانێتی خۆی ڕاگەیان کەواتە پێغەمبەر لەم قۆناغەدا زۆر هەوڵی داوە لە پێناو سەرکەوتنی مەبەستەکەیدا کە کارەکەی پەنهان بێت هەرچەندە خەڵکێک هەستی بەوە کردووە کە محەممەد صلی الله عليه وسلم جموجۆڵێکی هەیە بەڵام حەزەریشی کردووە لە پێناو پاراستنی گیانی ئەوانەی لەگەڵیدان
تا ئیمان لە دڵیاندا بە چاچی دادەمەزرێ. 2. بەسەرهاتی مسلمانبوونی ئەبوو ذەڕی غەفاری کە عەبدوڵڵای کوڕی عەباس لە ئەبوو ذەڕی جێڕاوەتەوە و پوختەکەی بەم شێوەیە. سەرەتا ئەبوو ذەڕ بانجی ئونیسی برای دەکات و پێی دەڵێ 20 پێغەمبەرێک پەیدا بووە لە مەکە بچۆ هەواڵ و دەنگ و باسم لەو بارەیە بۆ بێنە. ئەویش دەچێ و پاش پرسیار و وەرگرتنی زانیاری لەو بارەوە دەگەڕێتەوە بۆ لای ئەبوو ذەڕ و پێی دەڵێ لە خەڵکم 20 هێندێکیان دەیانگوت یان شاعیرە یان شێتە، هێندێکیان دەیانگوت پیاوی چاکە. ئەبوو ذەڕ ئەو زانیاریەی بەدڵ نەبوو، بۆیە بڕیاریدا خۆی بچێ بۆ ئەوەی لە نزیکەوە دەربارەی محەممەدی کوڕی عەبدوڵڵا زانیاری زیاتر بزانێ. ئەبوو ذەڕ دەڵێ مەشکەیەک ئاوم لەگەڵ خۆم هەڵگرت چوون بۆ مەکە، لەوێ مامەوە هەتا ئێوارێ تووشی عەلی کوڕی ئەبوو تالیب بووم. پێی گوتم ها کاکە وا دیارە غەریبەی، منیش پێم گوت بڵێ. گوتی منزڵگەت لێرە هەیە؟ گوتم نەخێر. گوتی باشە لەگەڵ من وەرەوە ماڵێ. منیش لەگەڵی داڕۆیشتمەوە، من هیچ باسی ئەو مەسەلەیەم نەکرد. ئەویش بە هەمان شێوە. ئەبوو ذەڕ دەڵێ دیسان بۆ بەیانی هەتا ئێوارێ ڕۆژی دواتر مامە و چاوەڕێ بووم پێغەمبەر ببینم، بەڵام نەویست لە کەس بپرسم بۆی ئاشکرا نەبم. بەڵام دیسان تا ئێوارێ دەربارەی پێغەمبەر هیچم دەست نەکەوت. دووبارە عەلی منی لەگەڵ خۆیدا بردەوە. بۆ ئێوارەی سێم عەلی لێی پرسیم ئەرێ دیارە تۆ ئیشێکت هەیە؟ منیش گوتم بەڵێ. گوتی چییە؟ پێم گوت پێت دەڵێم بەڵام ئاشکرای مەکە. گوتی باشە خەمت نەبێ. گوتم ئیشەکەم ئەوەیە 20 دەڵێن پێغەمبەرێک پەیدا بووە، پێغەمبەری کۆتایی کە هەمومان چاوەڕێمان دەکرد، ئێستاش هاتووم بیبینم و ئەگەر ڕاست بێ ئیمانی پێدێنم. عەلیش گوتی ئەگەر من پێت بڵێم دەیشاریەوە و نایدرچێنی؟ گوتم بڵێ. گوتی باشە تۆ لەگەڵم وەرە من پێشت دەکەم و ماڵەکەت پیشان دەدەم. ئەگەر لەو کاتەدا کەسێکیشمان بینی من خۆم خوار دەکەمەوە وا پیشان دەدەم کە خەریکم میز دەکەم تاکو فکری هیچی دیکەمان لێ نەکات و ئاشکرا نەبین. سەرنجام منی بردە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم و پێغەمبەریش باسی ئیسلامی بۆ کردم. منیش یەکسەر مسلمان بوو. دوایی پێغەمبەر پێی فەرمووم ئەبوو ذەڕ بچۆوە بۆ نێو قەومەکەت و هەواڵی ئیسلامیان پێ ڕابگەێنە هەتا فەرمانی منت پێدەگات، واتە هەر کاتێک بیستت ئێمە بانگەوازەکەمان ئاشکرا کردووە وەرەوە لامان. دیارە ئەوەش بەڵگەیەکی دیکەیە لەسەر ئەوە کە پێغەمبەر بە پەنهانی کاری کردووە لە سەرەتاوە نەیویستووە جم و جۆڵەکەی دیار و ئاشکرا بێ بۆ ئەوەی کارەکەی بەرهەمدارتر بێ. 3. نوێشکردن بە پەنهانی وەک ئیبن هیشام دەڵێ ئەهلی عیلم باسییان کردووە کە پێغەمبەر صلی الله علیه وسلم عەلی کوڕی ئەبوو تالیبی ئامۆزای لەگەڵ بوو دەچوونە شی و دۆڵەکانی مەکە کە عەلی خۆی پەنهان دەکرد لە بابی و سەرجەم مامەکانی و هەموو عەشیرەتەکەشی لەوێ نوێژیان دەکرد و ئێوارە دەگەڕانەوە. هەروەها گوتوویەتی هاوڵانی پێغەمبەر صلی الله علیه وسلم خوا لێیان ڕازی بێت لە دۆڵ و شیوەکانی مەکە بە پەنهانی نوێژیان دەکرد بۆ ئەوەی قەومەکەیان پێیان نەزانن. ڕۆژێکیان سعدی کوڕی ئەبی وەقاس لەگەڵ کۆمەڵێک لە هاوڵانی پێغەمبەر صلی الله علیه وسلم لە یەکێک لە شیوەکانی مەکەدا نوێژیان دەکرد. کۆمەڵێک لە موشریکەکان پێیان زانین و ڕەخنەیان لێگرتن و لەگەڵیان بەشەڕ هاتن. سعدیش ئێشتی شەوی لاگەی حوشترێکی لەسەری یەکێکیان دا و برینداری کرد کە ئەوە یەکەم خوێنی کافران بووە بە دەستی موسڵمانان بڕژێ لە کاتی بەرگریکردن لە خۆدا نەک بە دەست پێشخەری. 4. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوای ئەو ڕوودا و ئاشکرابوونیان و گرفت هاتنە پێشیان کۆبوونەوە و عیبادەت و نوێژی لەگەڵ هاوڵانی بەڕێزی لە دۆڵی شیوەکانی گواستەوە بۆ ماڵی ئەرقەمی کوڕی ئەبی ئەرقەم کە لە ئەسیڕەل حەلەبیەدا بەم شێوەیە هاتووە. دوای ئەو بەسەر هاتە و مسلمانبوونی چەند کەسێکی دیکە پێغەمبەر صلی الله علیه وسلم و یارانی بۆ کۆبوونەوە عیبادەت و نوێشکردن دەچوونە ماڵی ئەرقەم و لەوێ کارەکانیان بە نهێنی ئەنجام دەدا تا خوای توانە فەرمانی پێکرد بە ئاشکراکردنی دین. لێرەدا بۆمان دەردەکەوێت کە بانگەواز و کاری ئیسلامی هەر لە سەرەتاوە بە چەند قۆناغێکدا تێپەڕیوە و لە هەر قۆناغێکدا شێوازێکی تایبەتی بەخۆوە بینیوە. بۆ ئێستاش بە هەمان شێوە هەر کاتێوا پێویست بکات کە کار و جموزۆڵی ئیسلامی بەنهێنی بکرێ و دەرس و ئاڕاستەکردن و کۆبوونەوەکان تایبەتی بن دەبێ وا بکرێت. ئەگەر واش باش و پێویست بوو بە زۆرێکی دیکە و بە ئاشکرا بن دەبێ وا بکەین. و ئەمە جێبەجێکردنی سیرە و سنەت و ژیاننامەی پێغەمبەرە صلی الله علیه وسلم.
جیهانی بوونی ئیسلام و بانگەوازی پێغەمبەر صلی الله عليه وسلم. خوای پەروەردیگار هەر لە سەرەتای ڕاگەیاندنی دوا پەیام و بەرنامەی خۆیدا جیهانی بوونی ئیسلامی ڕاگەیاندووە بەوەی ئەم دینە بۆ هەموو نەتەوە و گەل و هۆز و تیرەکان و بۆ تێکڕای مرۆڤایەتی و جندە بێ هەڵاوەردن و تا دنیا کۆتایی دێ، نەک وەک خەڵکێکی ناحەز بە ئیسلام و هێندێک لە مێژ و نووسە ناموسڵمانەکان دەیڵێن کە گوایە محەممەد لە سەرەتاوە نەیگوتووە من پێغەمبەری خوام بۆ هەموو مرۆڤایەتی، بەڵکو گوتوویەتی من بەس بۆ عەشیرەتی خۆم ڕەوانەکراوم و دواتر کە بانگەوازەکەی سەرکەوتوو بۆ گوتوویەتی من بۆ هەموو عەرەبم، دواتر گوتوویەتی من پێغەمبەری هەموو مرۆڤایەتیم، کە بێگومان ئەوە وانیە و ئەمەش درۆ و هەڵبەستراوێکی دیکەی ناحەزانی دوژمنانە بەرامبەر بە پێغەمبەر صلی الله عليه وسلم. چونکە خوای پەروەردیگار لە سوورەتە مەکیەکاندا کە لە سەرەتای پێغەمبەرەتیدا هاتوونەتە خوار لە چەندین شوێندا جیهانی بوونی بەرنامەی ئیسلامی ڕاگەیاندووە بۆ وێنە إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم. واتا أم قرآن بيرخروية بهم جهانيان بهوري يشيك لإيوا كبيوي رازبت هروها دفرميت وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. واتا وتوما ننادوا أي محمد مگر بو تكراي خلشي مجدر ترسي نربي ودفرمي وما أرسلناك إلا رحمة للعالمين. وتوما ننادوا أي محمد صلى الله عليه وسلم مگر بزي خوا بي بو تكراي جهانيان پەروەردە و پێگەیاندنی کۆمەڵێکی هەڵبژاردا. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئامانج و مەبەستی لەم قۆناغەدا ئەوە بوو کە کۆمەڵێک پەروەردە بکات و پێبگێنێ کە لە داهاتوودا بتوانن ببنە سەرقافڵە و بناغە و پایە بۆ ئەو کۆمەڵگا ئیسلامیەی کە دەوێت لە هەموو لایەنەکاندا جیهان بگۆڕێ و وەرچەرخانێک لە ژیانی ئادەمیزاددا دروست بکات. بۆ ئەو مەبەستەش پێغەمبەر صلی الله عليه وسلم ویستویەتی لە سنوارێکی سەرەکیدا ئەو کۆمەڵە هەڵبژاردە و پێشەنگ و سەرقافڵە بۆ کاری ئیسلامی لەو قۆناغەدا پێبگێنێ وەک لەم پێنج خاڵانەدا دەیخەینە ڕوو. یەکەم تێڕوانین و بوونناسێکی ڕاست و دروست. یەکەم بوار کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو کۆمەڵە پێشەنگ و سەرقافڵەیەی پێپەروەردە کردووە بریتی و بە لە تێڕوانین و بوونناسێکی ڕاست و دروست. جا ئێمە هەوڵ دەدەین کە لە 6 خاڵی کورددا بوونناسی و تێڕوانینێکی ڕاست و دروست بەرامبەر بە بوون وجود و خوای پەروەردیگار و ژیان و ئینسان و دواڕۆژ و کێشە و ململانەی نێوان حەق و ناحەق لە ڕوانگەی ئیسلامەوە بخەینە ڕوو. یەک تێڕوانین بەرامبەر بە بوون وجود. ئەگەر تەمەشای قورئان بکەین لە سوورەتە مەکیەکاندا ژمارەیەکی زۆر لە ئاەتەکان باسی بوون دەکەن و دەیخەنە ڕوو کە ئاسمانەکان و زەوی و تێکڕای بوونەوەر بەڕێکوپێکی دروست کراوە. خوای پەروەردیگار سەرپەرشتی دەکات و هیچ شتێک لە بوونەوەردا بێهودە بەدی نەهێنراوە. بوونەوەر لەو پەڕی وردەکاریداە. بۆ وێنە خوای پەروەردیگار دەفەرمێ الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. لێرە داو لە زۆر شوێنی دیکەدا خوای زانا باز لەوە دەکات کە هیچ ناڕێکێک لە دروستکراوەکانیدا نییە. ئەوەش بۆ ئەوەیە کە ئینسانی مسلمان تێڕوانینی بۆ بوون بە شێوەیەک بێ کە بزانێ دنیا شاری بێخاوەن نییە و خوای بەرز و مەزن لە نەبوونەوە بەڕێک و پێکترین شێوە هیناویەتە بوون. زۆر کەس وا دەزانێ بیر و بڕوای ئیسلامی لە ئیمان هێنان بەخواوە دەست پێ دەکات. بەڵێ ئیمان بەخوا کاکڵە و جەوهەری بناغی عەقیدەی ئیسلامیە، بەڵام پێش ئیمان بەخوا بوون پێویستە خوا بناستێ و ئەو بوونەوەرە بناستێ کە دەستکردی خوای پەروەردیگارە. پێویستە ئینسان خۆی بناسێ و شوێنەوار و پەرێزی خوای کاربەزێ بناسێ. ئینجا ئەو ناسینە پاڵ بە ئینسانەوە بنێ کە ئیمان بەو پەروەردیگارە بێنێ. هەروەک تەماشا دەکەین لە قورئانی مەکیدا زۆر گرنگی دراوە بە باسی بوونەوەر. بۆ وێنە خوا فەرموویەتی أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء. واتە ئایا سەرنجیان نەداوەتە موڵکی فراوانی ئاسمانەکان و زەوی و
هەر شتێک کە خوا دروستی کردووە. و لە سوورەتی الغاشیەدا دەفەرمێ ئەفەلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. وتأيا سنزنادنا حشتر كسون دروس كراوة وآسمان كسون برز كراوة وراجراوة وسياكان كسون دا كتراون بزويدا وزويش كسون راخراوة. هروها خواي پروردگار دفرمي فلينظر الإنسان إلى طعامه. وات إنسان با تماشاي خواردنكي خوي بكات. لسورة الطارق دا دفرمي فلينظر الإنسان مما خلق. واتا با إنسان تماشا بكا دا خولتي دروس كراوة. اوش بو اوه که انسان چاک خوی بناسه و لدروسکرانی خوی و دروسکراوەکانی دیکە لە ئاسمانەکان و زەویدا ورد ببێتەوە لە دیاردە سروشتەکان ڕامێنێ کە هەموو بەڵگە و نیشانەی هەبوونی پەروەردیگارن و توانا و دەسەڵات و مشورجێڕی ئەو زاتە دەسەلمێنن بۆ هەموو بوونەوەر. دوو تێڕوانین بەرامبەر بەخوا سبحانه وتعالى. پێغەمبەر صلی الله علیه وسلم ویستویەتی و هەوڵی داوە تێڕوانینی هاوڵانی و شوێنکەوتوانی بەرامبەر خوای پەروەردیگار بەو شێوەیە بێ کە خوا لە قورئاندا باسی خۆی دەکات و توانا و دەسەڵات و سیفەتە بەرزەکانی بزاند و لە ناسینیدا بە هەڵەدا نەچن. خوای پەروەردیگار دەربارەی خۆی دەفەرمێ الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. واتخوا بەدیهێنەر و سەرپەرشتیاری هەموو شتێکە. ولسورة الفاتحة دا دفرمي الحمد لله رب العالمين وتستعيش بو پروردگاری جهانيان وخواي بيوينا خاوني همونا و صفتشي برزو پسندا وقت دفرمي ولله الأسماء الحسنى فادعوه بها ودفرمي وله المثل الأعلى في السماوات والأرض وهو العزيز الحكيم. واتا وبو خوا هيا صفتي هر برز لە ئاسمانەکان و زەویدا کەواتە چ سیفەت و ناوێک زۆر چاک و پەسندا هی خوای پەروەردیگارە. بۆیە سەرەتا خەڵک دەبێ بەو شێوەیە خوا بناسێ کە تاکە بەدیهێنەرە و هەر ئەو شایانی پەرسترانە خاوەنی هەموو سیفەتێکی بەرزە. ئینجا دەزانێ ئیمانی بەچی هێناوە. سێ تێڕوانین بەرامبەر بە ئینسان. خوای پەروەردیگار لە قورئاندا زۆر باسی ئینسانی کردووە کە سەرگوزەشتەی چییە و چۆن دروست کراوە و بۆچی دروست کراوە و دەبێ چی بکە. بۆ وێنە دەفەرمێ هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. وتبتأكيد كاتك بس الإنسان دهاتوا كشتيشي باسكراو نبو. ئێمە ئینسانمان لە تۆویلکەیەکی تێکەڵ بەدیهێناوە تاقی دەکەینەوە و بۆ ئەوەی کە بتوانێت تاقی بکرێتەوە جێڕاومانە بە بیسەر و بینەر واتە هێزی بیستن و بینینمان داوەتێ و دوای ئەوەی کە ئەو توانایەمان پێداوە کە لە تاقیکردنەوە پێی دەرچێ ڕێگەشمان پیشان داوە جا سوپاسگوزارە یان سپڵە و ناسوپاس. چوار تێڕوانین دەربارەی ژیانی دنیا. خوای پەروەردیگار لە زۆر شوێنی قورئاندا باسی ژیانی دنیای کردووە و تەشبیهی کردووە بە گژوجیایەک کە دوای بارانان دەڕوێت و لە دواییشدا لە نێو دەچێت و باسی حکمت و ژیانی دنیای بۆ کردوین و دەفەرمێ ژیانی دنیام دروست کردووە بە مەبەستی تاقیکردنەوەی ئینسانەکان وەک دەفەرمێ إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا. واتە ئێمە ئەوەی لەسەر زەویدا دامان ناوە و زەویمان پێڕازاندۆتەوە بۆ ئەوەیە ئەوانی تێدا تاقی بکەینەوە و دەرکەوێت کە کامیان کردەوەی باشترە. و دەفەرمێ الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. واتە خوا ئەو زاتەیە کە مردن و ژیانی دروست کردوون تاک و تاقیتان بکاتەوە کە کامەتان کردەوەی چاکترە. پێنج تێڕوانین دەربارەی ڕۆژی دوایی. خوای پەروەردیگار لە باسی ڕۆژی دواییدا کە چییە و چۆنە دەفەرموێ وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون.
واتە ئەم ژیانی دنیاە تەنیا کات بەسەربردنە و یاریە و مەنزڵگای دواڕۆژ بۆ ئیمانداران کە بەهەشتا ژیانی ڕاستەقینەیە ئەگەر بزانن کەواتە ڕۆژی دوایی دوا مەنزڵگای ئینسانە و دوای مردن ئینسانەکان بۆ لێپێسینە و حیساب لەگەڵکرانی دادگەرانەی خوا زیندوو دەکرێنەوە و چاکەکاران بە چاکە و نیعمەت و بەخششی خوا و خراپەکارانیش بە سزا و تۆڵەی پەروەردیگار پاداشت و سزا دەدرێنەوە بۆیە پێویستە ئینسان هەموو کات دواڕۆژی لەبیر و بەرچاو بێ و بە مەبەستی ڕەزامەندی خوای بێهاوتا لە دنیادا شتێک بکات کە لە قیامەتدا ڕووسور و سەرفراز بێ. 6. تێڕوانین دەربارەی شێشەی نێوان حەق و ناحەق. حەق هەمیشە لە پێغەمبەراندا بەرجەستە بووە و لە ئادەمەوە تا خاتەم، ناحەقیش لە تاغوت و خۆبەزلگران و خۆشگوزاراناندا بەرجەستە بووە کە دوژمن و ناحەزی پێغەمبەران و ڕێبازەکەیانن. ئەگەر تەماشا بکەین دەبینین پانتایەکی زۆر لە قورئاندا بریتیە لە جێڕانەوەی سەرگوزەشتەی پێغەمبەران. دیارەوە بۆ حیکایەتی بەرئاگردان نییە، بەڵکو بۆ ئەوەیە کە بزانین پێغەمبەران عەلەیهیم السەڵات وەسسەلام لە پێناو چەسپاندنی دینی حەقی پەروەردیگاردا چەند تووشی ناڕەحەتی و دەردەسەری و ئازاردران بوون لەلایەن ناحەزان و زاڵمانی سەردەمی خۆیانەوە و ئەوانیش چەند ئارامگر و دڵسۆزی دینی خوا بوون و زۆر خۆڕاگرانە لە مەیدانی کار و خەم خواردندا ژیانیان بەسەر بردووە و بۆ ئەوەی موسڵمانان پند و ئامۆژگاری وەربگرن لە موسڵمانانی پێش خۆیان و بەسەرهاتی پێغەمبەران عەلەیهیم السەڵات وەسسەلام و دڵنیاش بن کە ئەوانیش وەک شوێن کەوتوانی پێغەمبەرانی پێشوو سەرنجامی دنیا و دواڕۆژیان خێر دەبێت وەک خوای بەرز و مەزن فەرمێتی لقد كان في قصصهم عبرة لأولي الألباب واتە بێگومان لە جێڕانەوەی بەسەرهاتەکانیاندا دەرس و پند هەیە بۆ عاقڵمەندان. پوختەی مەبەست هەر کەسێک دەیەوێ میلەتێکی موسڵمان پەروەردە بکات پێویستە لە خواناسینەوە کە کاکڵ و ئامانجی تێڕوانین و بوونناسیێکی ڕاست و دروستە دەست پێ بکات. اینجا ئیمانەکەی ئیمانێکی دامەزراو دەبێت. دیارە ئەمەش لە میانەی ناسین و پەی پێبردنی ئاەتە بینراوەکانیەوە وەخوای بەخشندە دەفەرمێ سنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم وخوينەوە و تێگەیشتنی ئاەتە بیستراوەکانی وەک دەفەرمێ وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا و بە ئەندازەی ئەوە کە لە ئاەتەکانی خوا بیسترا و بینراوی شارەزا دەبین خوای پەروەردیگار باشتر دەناسین و خوای پەروەردیگار بۆیە ناوی لە دیاردە سروشتەکان ناوە ئاەت لە هەمان کاتیشدا ناوی لە ڕستە قورئانیەکان ناوە ئاەت چونکە وەک چۆن بەهۆی ئاەتەکانی خواوە خوا دەناسی و لە حەڵاڵ و حەرامی خوا ئاگادار دەبی بە هەمان شێوەش لە دیاردە سروشتەکانیشەوە گەورەی و بەرزی خوای پەروەردیگار دەبینی و هەر کام لەو دوو جۆرە ئاەتە مای چەسپین و دامەزراوەیی ئیمانن. دووەم ئیمانی پتە و دامەزراو. پێغەمبەر صلی الله علیه وسلم گرنگی داوە و کاری کردووە لەسەر ئەوە کە ئەو کۆمەڵە موسڵمانە هەڵبژاردەیەی کە ئومێدی ئەوەی پێیان هەیە ببنە پێشەنگ و سەر قافڵە ئیمانیان تێبگێنێ و لەسەر ئیمانیش پەروەردەیان بکات و پێیان بگێنێ. جا ئێمە باسی ئیمان لەم چەند خاڵەدا کورد دەکەینەوە. یەک ئیمان بەخوا واتە ئیمان بەوە کە خوا تاکە بەدیهێنەر و پەروەردیگار و خاوەن و مشورجێڕی هەمەکارەی ئەم کەون و کائیناتەیە بۆیە پێویستە تاکە پەرستراویش هەر ئەو بێت. واگەر تەماشای ئاەتەکان بکەین بۆمان دەردەکەوێت کە خوای زانا و توانە زۆر باسی بەدیهێنەرایەتی خۆی و پەروەردیگارێتی و خاوەنداریەتی خۆی بۆ هەموو شتێک دەکات و پاشان تەنها پەرستراوێتی خۆی لەسەر بینا دەکات. واتە دەفەرمێ لەبەر ئەوەی کە هەر من پەروەردیگار و بەدیهێنەر و خاوەن و مشورخۆرم کەواتە پێویستە هەر منیش بپەرستم. اینجا بێگومان بە درێژایی مێژوو کێشەی پێغەمبەران عەلەیهیم السەڵات وەسسەلام لەگەڵ خەڵکی لەسەر ئەوە نەبووە کە ئیمانیان نەهێنابێ بە پەروەردیگارێتی و بەدیهێنەرایەتی خوا جەل شەئن و بەڵکو کێشە لەسەر ئەوە بووە کە ئیمانیان نەهێناوە بە تەنها پەرستراوێتی خوا وەخوای پەروەردیگار دەفەرموێت يا أيها الناس اذكروا نعمة الله عليكم هل من خالق غير الله يرزقكم من السماء والأرض لا إله إلا هو فأنا تؤفكون. واتا أي خلچنا چاکە و نیعمەتەکانی خوا یاد بکەنەوە بەسەر خۆتانەوە. ئایا بێجگە لە خوا خالیقێکی دیکە هەیە لە ئاسمانەکان و زەویدا ڕزقتان بدات؟
بێجگە لەو هیچ پەرستراوی دیکە نین بەرەو کوێ ڕێتان پێلا دەدرێ. هەروەها لە سوورەتی ئەلغافیردا دەفەرمێ الله الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون ذلكم الله ربكم خالق كل شيء لا إله إلا هو فأنا تؤفكون. واتەخوا ئەو زاتەیە کە شەوگاری بۆ جێڕاون بەمایی ئیسراحەت تێداکردن و ڕۆژگاریش تێیدا دەبینین. بێگومان خوا خاوەنی بەخشش و چاکەیە بەسەر خەڵکەوە، بەڵام زۆربەی خەڵکی شکرانە بژێر نین. ئەو خوایەتان پەروەردیگارتانە کە بەدیهێنەری هەموو شتێکە، جگە لەو پەرستراوی دیکەتان نییە، ڕووتان بۆ کوێ پێوەردەژێڕدرێت. لێرەدا دەبینین خوای بێوێنە لەسەر ئەوەی کە تەنها بۆ خۆی بەدیهێنەر و ڕۆزیدەر و پەروەردیگارە پێویستی دەکات کە بەتەنیا هەر ئەویش بپەرستێت. دوو، ئیمان بە دوا ڕۆژ، واتە ئیمان بوون بە ڕۆژێک کە ئەم دنیای تێدا کۆتایی دێت. وەک خوای پەروەردیگار دەفەرمێ یا ئەیوە الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. واتە خەڵچینە پارێز لە پەروەردیگارتان بکەن، بێگومان لەرزینەوەی ڕۆژی قیامەت شتێکی زۆر گەورەیە و هەموو ئینسانەکان حیسابیان لەگەڵ دەکرێ و ئیماندار و چاکەکاران بە چاکە پاداشیان دەدرێتەوە و دەستنە بەهەشت و خراپەکارانیش سزا دەدرێن و دەستنە جەهەنەمەوە. سێ، ئیمان بە فریشتەکان کە جۆرە دروستکراوێکی خوان و هەردەم لە خواپەرستیدان و بێفەرمانی خوا ناکەن و ئەرچی تایبەتیان لەلایەن خواوە پێسپێردراوە. چوار، ئیمان بە کتێبەکان کە فەرمایشتی خوان و بۆ پێغەمبەران نێردراون و بەرنامە و کەتەلۆکی ژیانن. پێنج، ئیمان بە پێغەمبەران کە هەڵبژاردەی مرۆڤایەتین و خوای بێبەزەیی بۆ ڕێنمایی ئادەمیزاد ناردوونی و ئەوانیش پلەپلەن و جگە لە محەممەد صلی الله عليه وسلم کە بۆ تێکڕای بەشەریەت نێردراوە تا دنیا بە کۆتا دەگات. ئەوانی دیکە هەر کامێکیان بۆ کات و شوێن و قەوم و کەسانێکی تایبەتی نێردراون. سێم، بەندایەتی بۆ خوا بە ساغی و پاچی. ئەم خاڵی سێمەش بەرهەمی ئەو دوو خاڵەی پێشیە، چونکە هەر کەسێک بووناسی و جیانبینیەکی ڕاست و دروست و ئیمانێکی تەواوی هەبوو، بەندایەتێکی پاک و بێخڵتەشی دەبێ بۆ خوای پەروەردیگار. و خوای تاک و پاک دەفەرمێ ئینا ئەنزەلنا ئیلەیکە الکتابە بالحق فاعبد الله مخلصا له الدین ئەلا لله الدین الخالص. واتە ئێمە کتێبمان بۆ تۆ ناردۆتە خوار بە حەق، دەزا بەندایەتی بۆ خوا بکە بە ساغی و گەردنکەچی، بزانن کە بەندایەتی ساغ تەنیا شایستەی خوایە. هەروە دەفەرمێ وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك الدين القيمة. وتفرمانيا بينكراوا أو خلقا بونبي كبنداتي بوخوا بكنو لهمو تسوتيك لا بدن برو راس الشقام حق ونويج برباب كانو زكاة بدن أو ديني ملتي راسته وشي عبادت لأصل ده بمعنى ملكتيت. عرب دەڵێن ڕێگەیەکی بێگرێ و گۆڵ وەختێک خەڵک زۆر بەو ڕێگەیەدا بڕوە و تەختی بکات، و دەڵێن حوشترێک کە قەترانی تێدرابێ و لە جموجۆڵ و بزۆزی کەوتبێ، اینجا عیبادەتیش بۆ خوا دەبێ سێشتی تێدا کۆ ببنەوە کە ئەمانن: یەک، ئەو پەڕی گەردنکەچی، دوو، ئەو پەڕی خۆشویستن، سێ، ئەو پەڕی بە گەورەگرتن. هەر کاتێک ئەوانە هەرسێکیان لە عیبادەتدا هەبوون ئەو بەندایەتی ڕاستەقینەیە، هەر کاتێک ئەوانە هەرسێکیان لە عیبادەتدا هەبوون ئەوە بەندایەتی ڕاستەقینەیە. و هەر کاتێکیش ئینسان یەکێک لەوانەی بۆ غەیری خوا بوو ئەوە غەیری خوای پەرستووە. و یەخوای پەرستراو دەربارەی فیرعەون و گەلی موسا و هاڕون لەسەر زمانی فیرعەون دەفەرمێ وقومهما لنا عابدون. فیرعەون دەڵێ قومی موسا و هاڕون بۆ ئێمە عابدن، یعنی گەردنکەچن، ئەگەر نانوێژ و ڕۆژیان بۆ فیرعەون نەکردووە، کەواتە هەر کەسێک بەمانەی وشە گەردنکەچی کەسێکی دیکە بوو ئەوە عەبدی ویە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە فرمودەیەکدا دەفەرموێ بەدبەختە ئەو کەسەی دەبێتە بەندەی زێڕ، بەدبەختە ئەو کەسەی دەبێتە بەندەی زیو، بەدبەختە ئەو کەسەی دەبێتە بەندەی جلوبەرگ. ئەگەر بیدرێتێ ڕازی دەبێ و ئەگەر نەیدرێتێ
ناڕازی دەبێت. ئینسان کاتێک دەبێتە بەندەی زێڕ و زی و جل و بەرگ لە هیچ شتێک لە دڵ و دەرونیدا گەورەتر و خۆشەویستتر نەبوو لەو شتانە و لە هەموو شتێک زیاتر عەوداڵی ئەو شتانە بوو، چونکە لەو کاتەدا کردوونی بە پەرستراوی خۆی. دەربارەی ئەو پەڕی خۆشویستنی خوای پەروەردیگاریش خوا فەرموویەتی والذین ئامنوا ئەشەد حبا لله، واتە و ئەوانەی ئیماندارن خۆشەویستیان بۆ خوا زیاترە لە خۆشویستنی خەڵکی دیکە بۆ پەرستراوەکانی خۆیان. هەر بۆیەش ئێمە لە نوێژدا دروشمی ئەڵڵاهو ئەکبەرمان هەیە، چونکە نابێ هیچ شتێک لە ژیانی ئێمەدا لە خوا گەورەتر بێت و نابێ هیچ شتێک لە دەرونی ئێمەدا لە خوا حورمەت لێگیراوتر و گردن بۆ کەس کراوتر هەبێ. بڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوا هاوڵانی تێدەگەیاندن، بۆیە کاتێک پێغەمبەر فەرموویەتی لا ئیلاهە ئیلا الله زانیویانە کە نابێ هیچ پەرستراوێک هەبێت جگە لە خوا و دەبێ خوایان لە هەموو کەس زیاتر خۆش بێ و لە هەموو کەس زیاتر ملی بۆ کەس بکەن، چونکە لەمانەی وشەی ئیلا گەیشتون کە بەداخەوە هێندێک لە خوێندەوار و تەنانەت مەلایەکانیشمان مانای ئەو وشەیە وەک پێویست نازانن و ڕستەی لا ئیلاهە ئیلا الله ئاوامانە دەکەن و دەڵێن بێجگە لە خوا هیچ خوا نین، کە لە ڕاستیدا ئەوە لێکدانەوێکی هەڵەیە، چونکە ئەڵڵا یانی خوا بەڵام ئیلا یانی پەرستراو، کەواتە ماناکەی ئاوایە. بێجگە لە خوا ئەڵڵا هیچ پەرستراو نین، چونکە کێشە لەسەر ئەوە نەبووە کە کەسێک بڵێ دوو خوا هەن یان سێ، بەڵکو گوتویانە دەبێت دوو پەرستراو یان سێ پەرستراو هەبن، بۆیە خوای پەروەردیگار نەفی ئەو شتەی کردووە کە خەڵک پێوە جیرۆدە بووە کە پەرستراوێتی بڕیاردانە بۆ غەیری خوا. چوارەم ڕەوشتی بەرز و جوان. خوای پەروەردیگار لە کۆتایی سوورەتی ئەلفورقاندا چەند سیفەتێک باز دەکات کە بەندە هەڵبژاردنەکانی خۆیان پێمەدەح دەکات، کە هەندێکیان بریتین لە سیفەتی بەرز و جوان کە دەبێ خۆمانیان پێ بڕازینینەوە و هەندێکیان بریتین لە سیفەتی دزێ و ناشرین کە دەبێ خۆمانیان لێبژار بکەین. هەروەها لە سەرەتای سوورەتی ئەلموئمینونشدا کە ئاوا دەست پێ دەکات قد ئەفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. خوای پەروەردیگار حەوت سیفەت باز دەکات کە ئەوانیش بە هەمان شێوە کۆمەڵێک سیفەتی باشن کە خۆمانیان پێ بڕازێنینەوە و کۆمەڵێک سیفەتی خراپیشن کە دەبێ خۆمانیان لێ بە دوور بگرین. هەروەها لە سوورەتی ئەشوڕادا لە ئایەتی 36 تاوەکو 39دا کە ئاوا دەست پێ دەکەن فما أوتيتم من شيء فمتاع الحياة الدنيا. نو صفت باز دەکات. هەروەها لە سوورەتی الرعد لە ئایەتی 90 تاوەکو 22 11 صفت باز دەکات کە دەفەرموێ أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى. ئەگەر سەرنج بدەین بۆمان دەردەکەوێت کە ئەو سیفەتانە ئەوە نییە کە هەمویان سیفەتی باش بوون و فەرمان بکا کە خۆمانیان پێ بڕازینینەوە، یان هەموو خراپ بن و فەرمان بکا کە خۆمانیان لێ بە دوور بگرین، بەڵکو خوای کاربەزێ پێکەوە تێکەڵی کردوون لەبەرەوەی کە ئینسان هەمیشە پێویستی بە ڕووخاندن و دروستکردن هەیە لە خۆیدا، یعنی سیفەتی خراپ لە خۆیدا نەهێڵێ و سیفەتی چاچیش لە خۆیدا زیاد بکە و خۆی پێ بڕازێنێتەوە. هەروەک دەفەرمێ قد ئەفلح من تەزەکە، یعنی بەڕاستی سەرفرازە کەسێک کە خۆی پاک کردووە و چاک کردووە، چونکە وشەی زەکا هەم بەمانەی پاچی دێ هەم بەمانەی گەشەکردن دێ، کەواتە تەزکیە واتە خۆ پاکردن و خۆ لە بێژینگدان لە سیفەتی پیسوخرا و خۆڕازاندنەوە و خۆ جوانکردن بە سیفەتی پەسند و چاک. پێنجەم گیانی گۆڕانکاری و شۆڕش و بەرەنگاربوونەوە. بواری پێنجەم و کۆتایش ئەوەیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو مسلمانانی پەروەردە دەکرد لەسەر ڕوحی بەرەنگاری و شۆڕژێڕی لە پێناو گۆڕینی واقعدا نەک تەسلیم بە واقعی خراپبوون و لەگەڵدا ڕۆیشتنی، وەک ڕێبازی پێغەمبەرانی پێشوو کە چۆن لە پێناو چەسپاندنی حەق و ڕاستیدا بەرەنگاری تاغوت و زاڵمەکانی سەردەمی خۆیان بوونەوە و لێیان نەفرساون و بێباک بوون. هاوڵانی بە شێوەیەک پەروەردە دەکردن کە لە پێناو دینی خوادا نەفس و ماڵ ببەخشن و ڕەزامەندی خوا لە سەروی هەموو شتێکەوە دابنێن. بەڵێ بەم شێوەیە پێغەمبەر صلی الله علیه وسلم لەم پێنج بوارەدا ئەو کۆمەڵە مسلمانە هەڵبژاردەیی پەروەردە کرد کە ئومێدی ئەوەی پێیان هەبوو ببنە پێشەنگ و سەرقافڵە بۆ کۆمەڵگا و دەوڵەتی ئیسلامی و سەرنجام هەموو دنیا لەگەڵ خۆیاندا بگۆڕن کە بێگومان هەرواشیان کرد. کەواتە هەر کاتێک بویسترێ کۆمەڵگا یاخود میلەتێک بەرەو چاکە گۆڕانی بەسەردا بێ، دەبێ بەو شێوەیە هەوڵ بدرێ و
خەڵکەکەی پەروەردە بکرێ و جارێکی دیکە لە ڕاستیەکان تێبگەیەندرێتەوە و وەک پێویست لە قورئان حاڵی بکرێ. دەینە سەرباسی سەرەتای دەستپێکردنی بانگەوازی ئاشکرا و گشتی. وەک پێشتر باسمان کرد سەرەتای بانگەوازی پێغەمبەر بریتی بوو لە شێوازی تاچی و پەنهانی. ئەوانەی لە سەرەتاوان قسەی لەگەڵکردن و بانجی کردن بۆ ئیسلام کەسانی هەڵبژاردە و دانستە بوون. ئەو قۆناغەش ماوەکەی 3 ساڵ یان 3 ساڵ و چەند مانگێک بوو. بەرهەمی ئەو چەند ساڵە 61 کەس بوون لە پیاوان و ئافرەتان کە هاتبوونە نێو ئیسلامەوە و پێغەمبەر لەسەر ئەو 5 بنەمایی باسمان کردن بەیەکەوە هۆنینیەوە و گرەیدان کە ئەمانە بوون: ئەلیف بوونناسی و تێڕوانینی ڕاست و دروست، با ئیمانی پتە و دامەزراو، جیم عیبادەتی پاک و بێخەڵتا، دال ڕەوشتی بەرز و جوان، ها گیانی گۆڕانکاری و شۆڕش و بەرەنگاربوونەوە. دوای ئەو قۆناغە نهێنیە تا چی پێغەمبەر صلی الله علیه وسلم پێی هەستاو. پاش زیادبوونی ژمارەی مسلمانان و دەنگدانەوەی ئیسلام لە مەکەدا خوای مەزن فەرمانی بە پێغەمبەر صلی الله علیه وسلم کرد کە بگوازێتەوە بۆ قۆناغێکی دیکەی بانگەوازی ئاشکرایی گشتی. یەکەم ئاەتیش کە خوای گەورە تێیدا فەرمانی بە پێغەمبەر کرد بانگەوازەکەی ئاشکرا بکات بریتی بوو لە ئاەتی وأنذر عشيرتك الأقربين واتا وخزمە نزیکەکانت ئاگادار بکەوە و بیان ترسێنە، و ئاەتی فاصدع بما تؤمر وأعرض عن المشركين واتا بەدەنجی بەرز ڕای بگێنە ئەوەی فەرمانت پێدەکرێ و گوێ مەدە هاوبەش بۆ خوا پەیداکەران واتا لێیان بێباک بە و مەترسە و حەق و ناحەق لە یەکتری جیا بکەوە. وشەی سەدع بە شتێک دەگوترێ کە بشتێندرێ و دەنجی لێبێت وەک شوشە. لێرەدا خوای کاربەزێ ئەم وشەیەی بەکارهێناوە بۆ ئەوەی ئاشکراکردنی بانگەوازی پێغەمبەر مانای زۆر هەڵبگرێ. فاصدع بما تؤمر ئەوەی کە فەرمان پێکراوە ڕای بگەێنە بە دەنگێکی بەرز و ئاشکرا و زوڵاڵ و گوێشمەدا بە مشریکەکان. لێرەدا مەبەست لە ئیعراض گوێپێنەدان و بێباک بوونە لە تانە و تەشەر و ئەزیەت و ئازاریان. جا ئێستا با سەرنج بدەین. کاتێک خوا بە پێغەمبەر دەفەرمێ وأنذر عشيرتك الأقربين واتەوە خزمە نزیکەکانت بترسێنە و ئاگادار بکەوە. عشیرەت واتە خزمی نزیکی ئینسان، وەک زۆر جاری دیکەش باسم کردووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم موو بەموو لەبەر ڕۆشنایی وەحیدا بەڕێوە چووە. هەر بۆیەش کاتێک کە ئەم فەرمانانەی پێکراون وەک هەموو فەرمانێکی دیکەی خوای تاک و پاک یەکسەر بیری کردوتەوە لە چۆنیەتی جێبەجێکردنیان. خۆ ئەگەر چۆنیەتەکەی پێڕانەگەێنرابێ ئەوە ئیجتیهادی کردووە و لەژێر ڕۆشنایی فەرمانەکانی دیکەی خوای پەروەردگار و زانین و تێگەیشتنی خۆیدا کارەکەی جێبەجێ کردووە. و لە کتێبەکانی ژیاننامەی پێغەمبەردا صلی الله علیه وسلم چەند دەقێک هاتوون کە تیشکمان بۆ دەخەنە سەر چۆنیەتی هەڵسانی پێغەمبەر بە جێبەجێکردنی ئەو فەرمانانی خوا جەل شەئنه. یەکێ لەو دەقانە ئەوەیە کە ئیبن سەعد لە کتێبی تەبەقاتی خۆیدا هێناویەتی دەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمانی پێکراوە لە خواوە ئەوەی بۆی نێراوەتە خوار بە دەنگێکی بەرز ڕای بگێنێ و ئەوەی پێیەتی بۆ خەڵکی ئاشکرای بکات و بانجی خەڵک بکات بۆ پەیام و بەرنامەی خوا. و یەکەم جار کە بوو بە پێغەمبەر 3 ساڵ بە پەنهانی بانگەوازی کرد بۆ لای خوا هەتا فەرمانی پێکرا کە ئەو بانگەوازە ئاشکرا بکات. بە پەنهانی بانگەوازکردنەکەی و ئاشکراکردنەکەی هەر بە فەرمانی خوای بەرز و مەزن بووە. اینجا بابزانین پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ دۆزینەوەی میکانیزم و شێوازی گونجاو بۆ ئاشکراکردنی ئەو بانگەوازە کە خوای پەروەردگار کردوویەتی بە ئەرچی سەرشانی چی کردووە. جعفەری کوڕی عەبدوڵڵای کوڕی ئەلحەکەم دەجێڕێتەوە و دەڵێ کاتێک ئەو ئایەتە وأنذر عشيرتك الأقربين بۆ سەر پێغەمبەر صلی الله علیه وسلم هاتە خوار کە دەفەرمێ خزمە نزیکەکانت ئاگادار بکەوە و وریایان بکەوە بیان ترسێنە، ئەوە لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر سەخت بوو و پێی ناڕەحەت بووە. بۆیە ماوەی مانگێک لە ماڵی خۆیدا مایەوە تا خوشکەکانی بابی پورەکانی وایان زانی نەساغە، بۆیە سەردانیان کرد. ئەویش پێی فەرموون هیچ نەخۆشیەکم نییە، بەڵام خوا فەرمانی پێکردوم کە خزمە نزیکەکانم ئاگادار بکەمەوە و پەیامی خوایان پێڕابگێنم. منیش دەمەوێ نەوەی عەبدولموتەلیب کۆ بکەمەوە و بانجیان بکەم بۆ لای خوا، واتە لە بیری ئەوەدا کە چۆنیان بانگ بکەم
وا پێدەچێ ئەو پورانەی ئەو کات موسڵمان نەبووبن بەڵام خەمیان لێ خواردەوە بۆیە سەردانیان کردووە. جا بۆیە ئەوانیش لە وەڵامی ئەو قسەی پێغەمبەردا ڕای خۆیان پێی گوت. پورەکانی پێیان گوت بانجام کە بەڵام با عەبدولعیزیان تێدا نەبێ کە کونیەکەی ئەبوو لەهەب بووە، چونکە بۆ ئەو شتەی کە بۆی بانگ دەکەی وەڵامت ناداتەوە. و دوایی پورەکانی ڕۆیشت. پێغەمبەر صلی الله عليه وسلم کە ڕۆژی کردەوە یەکسەر لە دوای ئەو خزمانەی نات کە لەنەوەی عەبدولموطەلیبن. لێرەدا وا دیارە کە پێغەمبەر صلی الله عليه وسلم سوودی وەرگرتووە لە پێشنیاری پورەکانی، ئەوەش ئەوەی لێ وەردەگیرێ کە دەگونجێ ئینسانی مسلمان سوود لە عەقڵ و تەدبیری خەڵکی نامسلمانیش وەربگرێ لە کاتێکدا کە لە ڕووی دڵسۆزیەوە پێشنیار دەکەن. و خزمە نزیکەکانی پێغەمبەر هەموویان هاتن کە ژمارەیان 45 پیاو بوو، بەڵام ئەبوو لەهەبیشیان لەگەڵ بوو. لەوێ ئەبوو لەهەب یەکسەر دەستی بە قسان کرد کە پوختەی قسەکانی ئەوە بوو. گوتی ئەتۆ ئەی محەممەد شتێکت تێناوە کە شەڕ و کێشەمان بۆ دروست دەکات لەگەڵ هەموو عەرەبدا. ئێمەش لە تواناماندا نییە کە دژایەتی هەموو گەلی عەرەب بکەین. نەیانزانیوە هی عەزەمیشی دێتە سەر، لەبەرەوە دەبێ واز لەو شتە بێنی ئەگەرنا ناسارین سزنت بکەین. ئەوە هەڵوێست و قسەی ئەبوو لەهەب بوو بەرامبەر بە پێغەمبەر صلی الله عليه وسلم هەر لە سەرەتاوە. لەبەرەوەی قسەکانی ئەو کابرایە ئەبوو لەهەب زۆر خراپ و نەگونجاو بوون و ئەوانەی لەگەڵیشی بوون ڕایان لەگەڵ ئەبوو لەهەب بووە، بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم وای بە باش زانیوە کە بەدەنگ بێ هیچی نەگوتووە لەو مەجلیسەدا. چەند ڕۆژێک دوای ئەوە مایەوە و قسەکەی ئەبوو لەهەبی زۆر لەسەر دڵی قورس بوو، هەتا جوبریل بۆ لای هاتوو و فەرمانی پێکرد بە جێبەجێکردنی ئەوەی خوا فەرمانی پێکردووە و هانیدا لەو بارەوە. دوایی جارێکی دیکە کۆی کردنەوە و قسەی بۆ کردن. لێرەدا بۆمان دەردەکەوێت کە پێغەمبەر صلی الله عليه وسلم چەند ئازار و دەردەستەری لە پێناو سەرکەوتنی بانگەوازەکەی و گەیاندنی پەیامی خوادا بە خەڵکی بینیوە. لەو پێناوەدا ئارەقە و خوێنی ڕشتووە و ناخۆشی زۆر چەشتووە، هەرچەندە خوای کاربەجێ یارمەتی داوە و فریشتەکان لەگەڵی بوونە و ئیلهامیان بۆ کردووە. بەڵام لەو پێناوەدا مەینەتی و ناڕەحەتی زۆری بینیوە و هەڕەشەی لێکراوە و دژایەتی کراوە. و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وەکو خەڵکی دیکە بۆ بەڕێوەبردنی کارەکانی بیری کردوەوە و مەشوەرەتی کردو، هۆکار و ئامرازەکانی سەرکەوتنی بانگەوازی ڕەچاو کردوون. بەڵام ورەی بەرز بوو، ئیمانی قایم و عەزمی گەورە بووە، ئارامگر و پشوو درێژ و لە مەیدانی کاردا کۆڵ نەدەر بووە و پشتی بەخوای زاڵ بەستووە. اینجا پێغەمبەر کە بۆ جاری دووەم کۆی کردنەوە و چەند قسەیەکی کورتی پڕمانەی بۆ کردن کە کاکڵەی بانگەواز و پەیامی پێغەمبەری صلی الله عليه وسلم تێدایە کە ئاوا دەستی پێکرد. سەرەتا مەدح و ستایش و سەنای خوای کرد جەلە شەئنه و فەرمووی ستایشی خوا دەکەم و داوای یارمەتی هەر لەو دەکەم، ئیمانی پێدەهێنم و پشتی پێدەبەستم و شایەدی دەدەم کە جگە لە خوا هیچ پەرستراوی دیکە نین و تاکە و هیچ هاوبەشی نین. دوای ئەوە فەرمووی پێشڕەوی دڵسۆز درۆ لەگەڵ خەڵکی خۆی ناکات. سوێند بەو خوای کە جگە لەهو هیچ پەرستراو نین، من ڕەوانەکراوی خوام بۆ لای ئێوە بە تایبەت و بۆ خەڵک بەگشتی. و سوێن بەخوا وەک چۆن دەخەون ئاواش دەمرن و وەکو چۆن بێدار دەبنەوە لە خەوێ ئاواش زیندوو دەکرێنەوە و بەوەی کە دەیکەن لێپرسینەوەتان لەگەڵدا دەکرێت، بە چاکە چاکەتان دەدرێتەوە و بە خراپەش سزا دەدرێت. و مەنزڵگای دواڕۆژ یان بەهەشتە بە هەمیشەیی یان جەهەنەمە بە هەمیشەیی. و ئێوەش یەکەمین کەسن کە ئاگادار دەکرێنەوە و دەترسێنرێن. و وێنەی من و ئێوەش وەکو ئەوە وایە پیاوێک دوژمنێک بێنێت کە هێرش و شەبەی خون دەکاتە سەر قەومەکەی، ئەویش لەبەر زێدەپەرۆشی لەبەر خزم و عەشیرەتەکەی بە پەلە ڕادەکا، دەترسێ کە هەتا ئەو دەیانگاتێ دوژمن پێش بکەوێ. لەبەرەوە هەر لە دوو ڕاهاوار دەکات و دەڵێ ئاگادار بنەوە. ئیبن عەباسیش ڕەزای خوای لێبێ لەو بارەوە بۆمان دەجێڕێتەوە و دەڵێ کاتێک ئاەتی وەنذیر عەشیرەتەکە الأقرەبین هاتە خوار، پێغەمبەر صلی الله عليه وسلم چۆ سەر سەفا بانگی کرد ئەی کوڕانی فیهر، ئەی کوڕانی عەدی، تیرەکانی قوڕەیش. ئەوانیش کۆبوونەوە. ئەگەر یەکێکیش لەبەر هۆیەک نەیتوانی بێ ئامادە ببێ، یەکێکی نارد بۆ ئەوەی بزانێ ئەو بانگە چییە. ئەبوو لەهەب و قوڕەیش هاتن. پێغەمبەر فەرمووی ئەگەر هەواڵتان پێ بدەم کە چەند سوارێک لەو شیوەدان و دەیانەوێ بەسەرتاندا بدەن، باوەڕم پێ دەکەن؟ وتیان بەڵێ، چونکە جگە لە ڕاستی شتی دیکەمان لێ نەبینیوی. گوتی من وریاکەرەوەم بۆ ئێوە لە پێشدەستی سزایەکی زۆر بەئێشدا.
ئەبوو لەهەب پێی گوت بە درێژایی ئەمڕۆ لە نێو بچی هەر بۆ ئەوە ئێمەت کۆ کردەوە. پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ خۆی وەڵامی نەدایەوە، بەڵام خوای پەروەردیگار وەک دیفاعێک لە پێغەمبەر و دەرخستنی ئەو ڕاستەی کە ئەبوو لەهەب چ ئینسانێکی خراپ بووە وەڵامی دایەوە و فەرمووی تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. واتا هەردووک دەستی ئەبوو لەهەب لەبەین بچێ و لە نێوش چوو، ماڵ و سامانەکەی و کەسابەت و بەرژەوەندیەکانی سوودیان پێ نەگەیان و لە مەولا دەخرێتە نێو ئاگرێکی بڵێسەدارەوە، وەژنەکەشی کۆڵەدار هەڵدەگرێ و لە ملیشیدا پەتێکی هۆنراوە هەیە. ئەبوو هوڕەیڕەش لایەنێکی دیکەی ئەو بەسەرهاتە دەجێڕێتەوە، دەڵێ کاتێک ئاەتی وأنذر عشيرتك الأقربين هاتە خوار، پێغەمبەر صلی الله عليه وسلم قڕیشی کەو کردەوە و قسەی بەگشتی و تایبەتی کرد و فەرمووی ئەی بەنی کەعب خۆتان لە ئاگر ڕزگار بکەن، ئەی بەنی عەبدولمەناف خۆتان لە ئاگر ڕزگار بکەن، ئەی فاتیمە خۆت لە دۆزەخ ڕزگار بکە، من لای خوا هیچم بۆ ئێوە پێ ناکرێت تەنیا ئەوەیە ئێوە خزمن، منیش هەوڵ دەدەم ئەو خزمایەتیە بگەینم و زیندوی بکەمەوە. بەو شێوەیە پێغەمبەر صلی الله عليه وسلم لە سەرەتاوە بە فەرمانی خوا بانگەوازی خزمە نزیکەکانی کرد. ئەمە شتێکی ئاسایی و سروشتیە، بەتایبەت لە شوێنێکی وەک مەککەدا کە خەڵکەکەی لە چەند تیرەیەک پێکات بوو و مافی خزم لەسەر خزم زیاترە و ئەوان لە پێشتر بوون بۆ هەر بانکردنێک لەلایەن پێغەمبەرەوە کە هەر لە سەرەتاوە لە نێویاندا گەورە بووە و سۆز و بەزەیان بۆ یەکتری هەبووە وەکو هێز و پشتیوانێک بوون بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم. ئاەتی وأنذر عشيرتك الأقربين کە لە سوورەتی الشعراءەوە دوا بەدوای چەند ئاەتێک دێ کە باسی بەسەرهاتی موسى عليه السلام لە کاتی بوونی بە پێغەمبەرەوە تا کۆچکردنی لەگەڵ بەنی ئیسرائیل و ڕزگاربوونیان لە فیرعون و خنکانی فیرعون و دار و دەستەکەی دەکات، پاشان باسی هەرکام لە ئیبراهیم و نوح و هود و صالح و لوط و شعیب و گەلەکانیان دەکات بۆ ئەوەی وەک چەند نمونەیەک نیشانی پێغەمبەر و یارانی بدات کە بانگەوازی پێغەمبەران بازی ناڕەحەتی و ئازار و دەربەدەری دەوێت. لە پێناو ئەو بانگەوازەوە لەو ڕێگایەدا تووشی گرفت و کێشە و ململانەی دەبن لەگەڵ کەسانی کافر و بێبڕوادا و پێویستە چەسپا و ئارامگر بن و ئەوەشیان بۆ دەردەخات کە سەرکەوتنی کۆتایی و سەرنجام لە دنیا و دواڕۆژدا بۆ ئیماندارانە، وەک چۆن موسە و ئەوانەی ئیمانیان پێهێنا لەگەڵیدا تووشی ناخۆشی بوون، هەروەها سەرجەم پێغەمبەرانی دیکە و شوێن کەوتوانیان، بەڵام سەرنجام سەرکەوتن و دوژمنەکانیان لەبین چوون. بە هەمان شێوە پێغەمبەر و هاوڵانیشی لە کارەکانیاندا ناخۆشی و دەربەدەری دەبینن، بەڵام سەرنجام سەردەکەون و ناحەزانیان شکست دێنن. هەڵوێستی فکری بێبڕوایان لە بەرامبەر بانگەواز و پەیامی پێغەمبەردا صلی الله عليه وسلم. دوای ئەوەی کە پێغەمبەری خوا کار و چاڵەکی ئیسلامیانەی خۆی بردە قۆناغی ئاشکراوە، نەیاران و ناحەزانی پێغەمبەر کە بریتی بوون لە هاوبەش بۆ خوادانەران بەگشتی لە کۆمەڵگەی مەکەدا، دوایش ئەهلی کیتاب و منافیقەکان لە کۆمەڵگەی مەدینەدا، ئەوانە هەر هەمویان هەڵوێستی خراپیان هەبووە بەرامبەر بە پێغەمبەر صلی الله عليه وسلم. پێویستە ئەو ڕاستیەش بزانین و لامان ڕوون بێت کە کێشەی بنەڕەتی پێغەمبەر صلی الله عليه وسلم هەموو پێغەمبەرانی دیکەی براشی عليهم الصلاة والسلام لەگەڵ ملەتانیاندا لەسەر سێ تەوەرە بوون کە ئەمانن: یەک، خوا بەیەکگرتن التەوحید، دوو، پێغەمبەرەتی النبووە، سێ، ڕۆژی دوایی اليوم الآخر. بۆیە ئەگەر سەرنجی قورئان بدەین دەبینین کە هەڵوێستی نەیارانی پێغەمبەر زیاتر لەو سێ بوارەدا بەرجەستە بوون، واتە کافر و بێبڕواکان دژایەتیان بۆ خوا بەیەکگرتن دەربڕیوە و بۆ پێغەمبەرەتی وەحی و بۆ ڕۆژی لێپرسینە و سزا و پاداشت کە لێرەدا یەک لە دوای یەک باسییان دەکەین. یەکەم، خوا بەیەکگرتن التەوحید،
خوای بێوێنە ئاوا باسی خوا بێگرتن التوحیدمان بۆ دەکات. الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين. واتا خواو کەسەیە کە زەوی بۆ جێراون بەمایی لەسەر نیشتەجێبوون و ئاسمانیی بۆ جێراون بە سەقف و سەربان و ئێوەی وێنە چێشاوە لە چاکترین وێنەدا و لە ڕزقە پاک و چاکەکان ڕۆزی ئێوەی داوە. ئەو خوایەتان پەروەردیگارتانە، بەرزی و بەرقراری و شکۆ بۆ خوای پەروەردیگاری زیانەکان. خوا زیندویە، خاوەن ژیانی ڕاستەقینەیە. جگە لەو پەرستراوی دیکە نین، لێی بپاڕێنەوە و بیپەرستن و گەردنکەچی خۆتانی بۆ ساغ بکەنەوە. ستایش بۆ خوای پەروەردیگاری جیهانەکان. ئەی محەممەد صلی الله عليه وسلم بڵێ من لێم قەدەغە کراوە ئەوانەی ئێوە لە جیاتی خوا لێیان دەپاڕێنەوە کە بیان پەرستم، دوای ئەوەی کە لەلایەن خواوە بەڵگەی ڕوون و ئاشکران بۆ هاتون کە هەر خوا جەلە شەئن و پەروەردیگار و بەدیهێنەر و ڕۆزیدەر و ژیێنەر و مرێنەر و هەر ئەو بەرز دەکا و نزم دەکا و هەموو شتێکی بەدەستە و فەرمانم پێکراوە کە گەردنکەچ بم بۆ پەروەردیگاری جیهانەکان. وەک دەبینن لە ئاەتی یەکەمدا خوای کاربەجێ باسی بەدیهێنەرایەتی پەروەردیگارەتی خۆی دەکات و ئەوەش دەکاتە بناغە و بەڵگە لەسەر تەنیا پەرستراوەتی خۆی. بۆیە لە ئاەتی دواتردا باسی پەرستراوەتی خۆی دەکات، اینجا باسی گەردنکەچی دەکات کە لە بەندایەتی کردندا بۆ خوا بەرجەستە دەبێت و بەندایەتیکردنەکەش لە پابەندی بە شەریعەتی خوا لە ژیانی تاچی و کۆمەڵایەتی خێزانیدا. کەواتە کە باسی خوا و بێگرتن دەکەین، زیاتر مەبەسمان لە بێگرتن پەرستن و پەرستراوێتی ئولوهیەتی خوایە، ئەگەرنا لە بەدیهێنەرایەتی خالقیەتی پەروەردیگارێتی و ڕوبوبیەتی خوادا مشتومڕ نەبووە. دووەم، پێغەمبەرایەتی النبووە. خوای پەروەردیگار دەفەرمێ قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فاستقيموا إليه واستغفروه وويل للمشركين. واتا توبڵێ ئەی محەممەد صلى الله عليه وسلم بێگومان من ئینسانێکم وەکو ئێوە کە لەلایەن خواوە وەحی و پەیامم بۆ دێ لە ڕێگەی فریشتەکانەوە کە پەرستراوی ئێوە یەک پەرستراوە ئەویش خوایە. جا خۆتان بەرەو خوا ڕاست بکەن و ڕاستە شەقامی ئەو بگرن و داوای لێبوونیشی لێ بکەن کە لە ڕابردوودا لار و خوار بوون، سزای سەختیش بۆ هاوبەش بۆ خوادانەرانە. سێەم، ڕۆژی دوایی اليوم الآخر. خوای پەروەردیگار دەفەرمێ يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن والده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. واتای خەڵچینە پارێز لە پەروەردیگارتان بکەن و لە ڕۆژێک بترسێن کە هیچ باب و دایکێک لە فریای ڕۆڵەکانی نایە، هەروەها هیچ ڕۆڵەیەکیش دادی باب و دایکی نادات. بێگومان بەڵێنی خوا ڕاستە، با ژیانی دنیا فریوتان نەدات و با فریودەر فریوتان نەدات. زۆر لە زانایان فریودەر بە شەیطان لێک دەدەنەوە یان هەر شتێک کە ئینسان هەڵدەخەڵەتێنێ لە پارە و سامان و دەسەڵات و نەسەب و هەتا دوایی. بەڵێ پێغەمبەران عەلەیهیمو السەڵات وەسسەلام لەسەر ئەم سێ بنچینەیە لەگەڵ دوژمن و ناحەزانیاندا تێک گیراون. ئێستاش دوای باسکردنی هەرسێک بنچینەی خوا بەیەگرتن و پێغەمبەرایەتی و دواڕۆژ دێنە سەر باسی هەڵوێستی خراپی کافران بەرامبەر ئەو سێ بنچینەیە بەم شێوەیە. یەک، هەڵوێستی خراپی کافران لە بواری خوا بەیەگرتندا. کافرەکانی مەککە و شارەکانی دیکەی نیوە دوورگەی عەرەبیش وەک تێکڕای خەڵکی سەرزەوی لەو کاتەدا و لە هەر کات و سەردەمێکی دیکەشدا کێشە و مشتومڕیان لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلمدا لەسەر بەدیهێنەرایەتی و پەروەردیگارێتی خوا نەبووە، بەڵکو لەسەر پەرستراوێتی خوا بوو. بۆیە ژیرۆدەی هاوبەش بۆ خوادانان بوون، واتە وێڕای دانهێنانیان بە بەدیهێنەرایەتی خوادا شەریکیان بۆ خوا داناوە لە پەرستراوێتیدا و بوت و شتی دیکەی وەک ڕۆژ و ئەستێرە و مانگ و شەیتان و جند و فریشتەیان پەرستووە. ئەمە چەند ئاەتێک کە ڕەخنەی بێبڕوایان لە خوا بێگرتن و داکۆچیکردنیان لەسەر هاوبەشدانان بۆ خوا و وەڵامی خوای پەروەردیگار بۆیان دەردەخەن. خوای زانە دەفەرمێ
ولئن سألتهم من خلقهم ليقولن الله فأنا يؤفكون واتا واگر لیان بپرسی چه درستی کردون دلین خوا کواتا بولا ددرین واتا مادام خوا درستی کردون بوشتی شدی که دپرسن و اختیاری راست و عقلانی خوان لدز ددن هروادا فرمی ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل الحمد لله بل أكثرهم لا يعلمون واتا واگر لیان بپرسی چه آسمانکان و زەوی دروست کردون دلین خوا بڵێ ستایش بۆ خوا بەڵکو زۆربەیان نازانن واتە زۆربەیان نازانن کە مادەم خوای پەروەردیگار جەلە شەئن و تاکە بەدیهێنەر و پەروەردیگارە دەبێ هەر ئەویش تاکە پەرسترا بێت چونکە عەقڵ وا دەخوازێ و هاوبەش پەیداکەران بۆ بەردەوامبوونیان لەسەر کوفر و پەرستنی غەیری خوا چەند پاساوێکیان هێناوەتەوە کە زۆر بێهێز و نامەنتیقین وەک لەو بارەوە خوای تاک دەفەرمێ ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربنا إلى الله زلفى وتعقدار بن ملكسي صاغ ليردا دين بما طاعته ملكسي ديت تنيا شايستي خوايا ياخد خواي بالزمزن تنيا ملكسي صاغ بخلطي شايستيا وتبنداتي كبخوا دكري نابي خلطي بيوبي وطاعتك كدكري نابي بشي غير خواي بيوبي وأواني كالزياتي خوا دوست و پشتیوانیان دەگرن و دەیان پەرستن جا چ بت و سەنەم بن چ ئەستێرە و مانگ و خۆر بن چ تاغوت و فرعون بن چ هەوا و ئارەزوو بن چ پارە و سامان ئەوانە پاساویان چییە دەڵێن ئێمە ئەوانە ناپەرسین مەگەر بۆ ئەوە نەبێ کە لە خوامان نزیک بخەنەوە هەڵوێستێکی دیکەی کافرەکان لە بەرامبەر خوا بەیەگرتندا لەسەر سوڕماندا بەرجەسە بووە و خوای گەورە دەفەرمێ وعجبوا أن جاءهم منذر منهم وقال الكافرون هذا ساحر كذاب أجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب وانطلق الملأ منهم أن امشوا واصبروا على آلهتكم إن هذا لشيء يراد ما سمعنا بهذا في الملة الآخرة إن هذا إلا اختلاف واتا وسريان سرما كاتك کە لە خۆیان ئاگادارکەرەوەیەکیان بۆ هات و کافرەکان گوتیان ئەوە جادوگەرێکی زۆر درۆزنە ئایا هەموو پەرستراوەکانی کردنەوە بەیەک چونکە دەیانگوت ئێمە 360 بتمان لە کەعبەدا داناوە فریامان ناکەون وەڵامی هەموو پرسیارەکانمان بدەنەوە پەرستراوێک چۆن فریای هەمووان دەکەوێت دەیانگوت بەڕاستی ئەوە شتێکی زۆر سەیرە بەڵام هی خۆیانیان پێ سەیر نەبوو داروبەردێک بپەرسن کە لە خوار خۆیانەوە بوو یاخود ئینسانێک بپەرسن کە هەروەکو خۆیانە بەڵام هی محەممەد المستەفایان پێسەیر بوو صلی الله عليه وسلم کە دەیفەرموو پەروەردیگارێک بپەرسن کە بۆ خۆتان دەڵێن پەروەردیگار بەدی هەنەرمانە وانطلق الملأ منهم أن يمشوا واصبروا على آلهتكم إن هذا لشيء يراد ما سمعنا بهذا في الملة الآخرة إن هذا إلا اختلاف الملأ واتا زلزلكان أشرافكان أواني كهمش برجونديان لودايا کە خەڵک بتپەرست بێ چونکە ئەگەر خەڵک خواپەرست بێ ئەوان ناتوانن خۆیان لە خەڵکی بکەنە پەرسترا و پەروەردیگار بۆ ئێمە لە هەمیشە پشتگیری بتپەرست و دژی خوا بەیەگرتن و خواپەرستین واتە خۆ بەزلگرەکانیان دەست بەکار بوون و گوتیان بەردەوام بن و خۆڕاگر بن لەسەر پەرستراوەکانتان ئەوەی کە دەیڵێ ئەوە بەس پیلانێکە کە دەیەوێ زیان لە ئێمەدا بدا ئێمەش لەمە و پێشتی ئەوامان نەبیستووە بێگومان ئەوە شتێکە کە بۆ خۆی هەڵی بۆستووە و دروستی کردووە شایانی باسیشە ئەوانەی کە لە زیاتی خوا دەیان پەرستن داروبەرد و شەیتانەکان و جند و فریشتەکان بوون وەک لەم ئایەتەدا دەردەکەوێت کە دەفەرمێ وجعلوا لله شركاء الجن وخلقهم وخرقوا له بنين وبنات بغير علم سبحانه وتعالى عما يصفون واتا وسنها بەشێکیان لە جین بۆ خوا داناوە هەرچەندە خوش خوڵقاندوونی وەچەند کوڕ و کچێکیان بە نەزانی بۆ داناوە دەیانگوت شەیتانەکان کوڕی خوان و فریشتەش کچی خوان پاچی و بێگەردی بۆ خوا لەوەی کە ئەوان خوای پێوەسف دەکەن هەروە دەفەرمێ وجعلوا بينه وبين الجنة نسبا ولقد علمت الجنة إنهم لمحضرون واتا نسب رسالتشان قرار دا لنيوان خوا و جندا بەڵام جین زۆر چاک دەزانن کە ڕۆژی قیامەت ئامادە دەکرێن بۆ لێپرسینەوە هەروە دەفەرمێ وجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا أشهدوا خلقهم
ستكتب شهادتهم ويسألون واتا أو فريشتاني كبندي هەڵبژێردراوی خوان بەمێنیان لە قەڵەمدان خوا دەفەرمێ ئایا دیوتانن کاتێک کە من دروستم کردوون تا بزانن داخوا نێرنیان مێ ئەو شایەتیەی کە داویانە دەنووسرێ و پاشان لێشیان دەپرسرێتەوە. تەماشا بکەن لە دینە شێوەنراوەکانی ڕابردوودا هی بابل و کلدان و ئاشور و میسر و یۆنان و زۆربەی پەرستراوەکانیان لە شێوەی مێینەدا بوون کە زۆربەی مێژونووسان دەڵێن ئەوە لەو ئەفسانەیەوە هاتووە کە پێیان وا بە فریشتە کچی خوان سوبحانەهو وەتەعالە. دوای ئەوەی لە ئەڵقەی ڕابردوو باسی هەڵوێستی خراپی کافران لە بواری خوا بێگرتندا خوێنمانەوە، واروها باسمان لەوە کرد لە دینە شێوەنراوەکانی ڕابردوودا هی بابل و کلدان و ئاشور و میسر و یۆنان و زۆربەی پرستاوەکانیان لە شێوەی مێینەدا بوون کە زۆربەی مێژونووسان دەڵێن ئەوە لەو ئەفسانەیەوە هاتووە کە پێیان وابووە فریشتە کچی خوان سوبحانەهو وەتەعالە. ئێستاش بەرپرسدانەوەی هەموو ئەو قسە و بیرۆکانە لەلایەن خوای پەروەردیگارەوە دەخەینە ڕوو. یەکێک لە بەرپرسدانەوەکان ئەوەیە کە خوای زانا دەفەرمێ خوا عەزەوەجەل خاوەن و سەرچاوەی ڕەهای هەر کام لە بەدیهێنان و فەرمان خەلق و ئەمریشە، وەک دەفەرمێ قل أرأيتم شركاءكم الذين تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لهم شرك في السماوات أم آتيناهم كتابا فهم على بينات منه بل إن يعد الظالمون بعضهم بعضا إلا غرورا. وتآية أوها وشانتان كالزيات خواليان دفارينوا بيشان بدن تسيان لزوي دروس كردوا يان لدروس كدواني آسمان كان دا بجداريان هيا كواتا مادام نە لە دروستکراوانی زەویدا نە لە هی ئاسماندا شوێن دەستیان نییە کەواتە بەشیان بە دروستکردن و بەدیهێنانی هیچ شتێکەوە نییە. ئەی بزانین ئەمریان هەیە ئەم ئاتەیناهم کتابا فهم على بەیینات منه واتە ئایا کتێبمان پێداون و بەڵگەیان لەو کتێبەدا هەیە کە بپەرستن دەی مادام خەڵق و ئەمریان نەبێ کەواتە ئەوانە شایستەی پەرستران نین. بۆیە دەفەرمێ بل إن يعد الظالمون بعضهم بعضا إلا غرورا واتا بەڵکوستەمکاران تەنیا بەڵێنی فریودەر بەیەکتی دەدەن. دوو ئینجا دەربارەی ئەوە کە بەدیهێنان و سەرخستنیش تەنیا تایبەتن بەخواوە خوای پاک دەفەرمێ فتعالى الله عما يشركون أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون. واتا بەرزی بۆ خوا لەوەی کە دەیکەن بە هاوبەشی خوا ئایا شتێک دەکەن بە هاوبەشی خوا کە بەدیهێنانی بەدەست نییە بەڵکو خۆشیان دروستکراون و ناتوانن یارمەتیشیان بدەن و سەریشیان بخەن بەڵکو ناتوانن خۆشیان سەر بخەن کەواتە چۆنیان دەپەرسن کەسێک ژیانی خۆی بەدەست نەبێ چۆن هی تۆی بەدەستە و کەسێک خۆی سەر نەخات چۆن تۆ سەر دەخا. سێ اینجا دەربارەی ئەوە کە کوڕ و کچیان پاڵ داوەتە لای خوا خوای پەروەردیگار وەڵامێکی زۆر دەدانشتێنیان دەداتەوە وەک دەفەرمێ بەدیع السماوات والأرض أنى يكون له ولد ولم تكن له صاحبة وخلق كل شيء وهو بكل شيء عليم. واتا پەیداکەری ئاسمانەکان و زەوی بە شێوەیە کە شێوەیان نەبووە چونکە بەدیع واتە بەدیهێنانی شتێک کە شێوەی نەبوو بێ چۆن ڕۆڵەی دەبێ کاوسەری نەبێ و هەموو شتێکی دروست کردووە و بە هەموو شتێکیش زانایە. کەواتە لەبەر ئەوەی کە خوا بەدیهێنەری هەموو شتێکە نابێ هیچ شتێک نە لە لق فەرعی خوا بێت نە بنەچە ئەسلی بێ وەک لە ئاەتی سێی سوورەتی الئیخلاسدا دەفەرمێ لەم یەلید وەلەم یولە واتە کەسی لێ نەبووە و لە کەسیش نەبووە. دیسان لە سوورەتی الفورقان لە ئاەتی سێدا دەفەرمێ واتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون ولا يملكون لأنفسهم ضرا ولا نفعا ولا يملكون موتا ولا حياة ولا نشورا. واتا ولزيات خوات زل شأنه تن پرستاویان پرستون کە هیچ شتێکیان دروست نەکردووە بەڵکو خۆشیان دروست کراون تەنانەت زەرەر و قازانجی خۆشیان بەدەست نییە چ جای ئەوانەی کە دەیان پەرستن هەروەها نە ژیانیان بەدەستە نەمردن نە زیندووکردنەوەشیان بەدەستە کەواتە ئەوانە شایستەی پەرستن نین. چوار مشتیکەکانی مەککە زۆر زار پەنەیان بردۆتە بەر چاواشەکاری و گاڵتەکردن بە وشە
بۆ پاساودانەوەی بروڕای پوچی خۆیان بۆ وێنە ڕۆژێکیان پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم باسی ئەوە دەکات کە نابێت جگە لەخوا کەس بپەرسترێ ئێمە فریشتان دەپەرستین و نەسڕانیەکان عیسا دەپەرسن و یەهودیەکان عوزەیر دەپەرسن تۆش دەڵێ ئەوانەی کە لە زیاتی خوش دەپەرسترێن دەستنە دۆزەخ یانی فریشتە و عیسا و عوزەیریش دەستنە دۆزەخ خوای زانا و توانا لەو بارەیەوە دەفەرموێ ولما ضرب ابن مريم مثلا إذا قومك منه يصدون وقالوا آلهتنا خير أم هو ما ضربوه لك إلا جدلا بل هم قوم خصمون إن هو إلا عبد أنعمنا عليه وجعلناه مثلا لبني إسرائيل واتكات عيسى كري مريم بوينه هنرايوا قلقت كرديان بها الله قوتيان آية پرسراوكاني إيمة ساكترن ياخد عيسى واتمادام أو بسوتيندري با أواني إيمش بسوتيندرين أوش لكاتك دا أوان قد كا پیغمبر صلى الله عليه وسلم فرموي إنكم وما تعبدون من دون الله حصب جهنم أنتم لها واردون واتا ايوه خوتان أواني كديان پرستن دبنا ستمني دوزخ خواي كار بزيش لولامي أوكسد سوا شكاريان دا فرموي ما ضربوه لك إلا جدلا واتا تنيا وشرقس أو نمنيان هنا وتوا بل هم قوم خصمون إن هو إلا عبد أنعمنا عليه وتبلكو أوانا كسانيكن كحزيان لشرقسيا أو عيسى يچيك لو بندانمان كتاكمان لقل داكردوا ديارة تاكا لقل كراني عيساش للاين خواوا أو بوكا خواي پرستو خواي دادگريش بهشتي پي بخشيوا هروا خواي زانا دفرمي إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون وتأواني للاين إيما وتاكيان بو بيش كوتوا وتخواي بوزي هدايتي داون بو بندايتي كني خوي أوانا لدوزق دور خرانوا پێنج شتێکی دیکە کە مشتیکەکان دەیانکرد بە پاسا و بۆ شیرک و بتپەرستی خۆیان ئەوە بوو کە دەیانگوت هەر شتێک کە خوا بیەوێ دێتە دی ئێمەش ئێستا کە بت دەپەرستین دیارە خوا ویستوێتی ئێمە بتپەرست بین مادام خوا ویستبێتی کەواتە بەدەست خۆمان نییە وەخوای پەروەردیگار دەفەرمێ سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء واتا ئەوانەی هاوبەشیان بۆ خوا بڕیار داوە دەڵێن ئەگەر خوا ویستیبایی نە ئێمە و نە باب و باپیرانمان هاوبەشمان بۆ خوا بڕیار نەدەدا و هیچ شتێکیشمان لە خۆمان قەدەغە نەدەکرد کەواتە لەبەر ئەوەی ئێستا هەندێک شتمان بۆ خۆمان حەڵاڵ و هێندێکی دیکەمان لە خۆمان حەرام کردووە تووشی شیرک بووین ئەوە ویستی خوایە بۆیە نابێ کەس گلەییمان لێ بکە خوای پەروەردیگار ئاوا وەڵامیان دەداتەوە و دەفەرمێ كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا واتا اواني پیش اوانيش آوا پیغمبراني ايمان بدرو دزاني حتى آزاري ايمان سيشت قل هل عندكم من علم فتخرجوه لنا واتا پیان بلي آيه زانياليشيان للا بومان دربخن كخوا وشتويتي و پي خوشك ايوه ها بوش پیدا کربن بەڵێ هەموو شتێک بە ویست و ئیرادەی خوایە بەڵام مەرزنی هەر شتێک کە بە ویست و ئیرادەی خوا بێ ڕەزامەندی خوای لەسەر بێ چونکە ڕەزامەندی خوا لەگەڵ جێبەجێکردنی شریعەتەکەیدایە بەڵام ئیرادە و ویستی خوا لەگەڵ هەموو شتێکدایە کابرا کافر دەبێ بە ئیرادەی خوا کافر دەبێ کە ئیمان دێنێ بە ئیرادەی خوا ئیمان دێنێ بەڵام بە پێی شریعەتی خوا بۆمان دەردەکەوێت کە ئایا خوا لەو شتە ڕازیە یان ڕازی نییە بۆیە دەفەرمێ إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون واتأيوة تنيا بدواي قمان دكونو تنيا درو دكن لودا كديضين قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين واتخوا بلغي هر تواوي لسر إيوهيا أقل ويستبا هداياتي هموتان ددا واتخوا نيوستي زورتان ليبكاو ويستويتي آزاد بنو سرپرشكتان بكاو ويستويتي بهالبجادني خوتان إيمان بينن یان کافر بن کەواتە مادام وای ویستووە بەویستی خۆتان کافر بوون بەویستی خۆشتان و بەبێ شەریعەتی خوا شتان بۆ خۆتان حەڵاڵ و حەرام کردووە بۆیە لەسەریشی سزا دەدرێت
هروها خواي كاربزي لسورة النحل داد فرمي وقال الذين أشركوا لو شاء الله ما عبدنا من دونه من شيء نحن ولا آباؤنا ولا حرمنا من دونه من شيء كذلك فعل الذين من قبلهم فهل على الرسل إلا البلاغ المبين ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين واتا و ئەوانەی هاوبەشیان بڕیارداوە بۆ خوا گوتیان ئەگەر خوا ویستدای نە ئێمە و نەباب و باپیرادمان غەیری خوا شتێکی دیکەمان نەدەپەرست و هیچ شتێکیشمان قەدەغە نەدەکرد ئاوا بەو شێوەیە ئەوانەی پێش ئەوانیش هەر وایان کرد ئایا لەسەر پێغەمبەران عەلەیهیمو السەڵات وەسسەلام بێجگە لە ڕاگەیاندنی ئاشکرا چی دیکە هەیە بێگومان ئێمە لە هەر ئومەتێکدا پێغەمبەرێکمان ڕەوانە کردووە و پێمان گوتووە کە بە خەڵکەکە بڵێ خوا بپەرستن و خۆتان لە تاغوت بە دوور بگرن جا هەیان بووە خوا ڕێنمایی کردووە هەشیان بووە گومڕایی لەسەر چەسپیوە بە زەویدا بڕۆن و سەرنج بدەن داخۆ سەرنجامی ئەوانەی کە پێغەمبەرانی خوایان بە درۆ زانیوە چۆن بووە ئەوەی کە لێرەدا پێویستە هەڵوەستەی لە بەرامبەر بکەین ئەوەیە کە خوای کاربەجێ دوو جۆرە عیبادەتی دیاری کردووە عیبادەت بۆ خوا جەلە شەئنوه و عیبادەت بۆ تاغوت و دەفەرمێ هیچ کۆمەڵگەیەک نەبووە مەگەر پێغەمبەرێکمان تێدا ڕەوانە کردووە کە بە خەڵکەکەی ڕاگەیاندووە ئەن اعبدوا الله واجتنبوا الطاغوت بەندایەتی بۆ خوا بکەن و خۆ لە تاغوت بە دوور بگرن و دوایی دەفەرمێ فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة هەیان بووە خوا هیدایەتی دا و هەر خوای پەرستووە هەشیان بۆ گومڕایی لەسەر چەسپیوە و تاغوتی پەرستووە وشەی تاغوت لە قورئاندا لە هەر شوێندا هاتووە أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون أعوذ بالله من الشيطان الرجيم الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا أعوذ بالله من الشيطان الرجيم ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا أعوذ بالله من الشيطان الرجيم قل يا أهل الكتاب لستم على شيء حتى تقيموا التوراة والإنجيل وما أنزل إليكم من ربكم وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا فلا تأس على القوم الكافرين أعوذ بالله من الشيطان الرجيم ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت
فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين. أعوذ بالله من الشيطان الرجيم. والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد. لا سرجەم ئەم ئاەتانەدا بۆمان دەردەکەوێت کە تاغوت شتێکە لە بەرامبەر خوای پەروەردیگاردا کەواتە وەکو ئیمان بەخوا هەیە ئیمان بە تاغوتیش هەیە، وەکو چۆن عیبادەت بۆ خوا هەیە عیبادەت بۆ تاغوتیش هەیە، هەروەها وەک چۆن گەڕانەوە بۆ لای خوا ئەتەوبە هەیە بە هەمان شێوە گەڕانەوە بۆ لای تاغوتیش هەیە، وەکو چۆن تەحاکوم بۆ لای خوا هەیە تەحاکوم بۆ لای تاغوت و بەرنامەی تاغوتیش هەیە. و تاغوت لە ئەسڵدا لە وشەی تەغیوە هاتووە، یعنی لە سنوور دەرچووە و تاغوتیش کەسێکە کە لە سنوور دەرچێت. توێژەرەوانی قورئان بۆ پێناسەی وشەی تاغوت گوتیانە بتایبەت ئەبوو جعفر الطبری کە بە ئیمام المفسرین مەشهورە دەڵێ الطاغوت كل معبود سوى الله، واتە تاغوت بریتیە لە هەموو پەرستراوێک جگە لە خوا. بەڵام من لە سەرنجدانی ئاەتەکان و بەراورد پێکردنیان بۆم دەرکەوتووە کە تاغوت وشەیەکە بەکاردەهێنرێ بۆ ئەوانەی کە بەرنامە بۆ خەڵک دادەنێن و حکمڕانیان بەسەردا دەکەن بە پێی ڕێباز و بەرنامەیەک کە بە هەوا و ئارزووی خۆیان دایدەنێن، کەواتە تاغوت بە سەرکردەکانی کوفر دەگوترێت کە بە غەیری شەریعەتی خوا حکمڕانی بەسەر خەڵکدا دەکەن، و بە شەیطانیش دەگوترێت چونکە ئیرادە و هەست و شعوری هەیە، وەک چۆن سەرکردەکانی کوفر ئیرادە و هەست و شعوریان هەیە. بە کورتی وشەی تاغوت تەنیا بۆ ئەو کەسانە بەکاردێنرێت کە لە زیاتی خوا جەل لە شەئنه دەپەرسترێن و پەیڕەوی لە بەرنامە و یاسایان دەکرێت، کە ئەوانەش یان دەبێ ئینسان بن یان دەبێ جون بن. بەڵکەش لەو پارەیەوە ئەم ئاەتەیە کە خوای بەرجومەزن دەفەرمێ ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت. وتسنزي أوانا نادي كبيان ويا إيمانيان بوهيناوا كبوتون يدراوة خوار وبوش كالبيش تودا يدراوة خوار ادعاء أودكا كإيمانيان بكتبكاني خواهي كتي يريدون أن يتحاكموا إلى الطاغوت ديانوي دادوري خوان بجيرنو بولاي طاغوت لهو يكاني هاتنا خواروي آياتكان دا بتايبتي لأسباب نزول سويطي أم روايات ديني كابن أبي حاتم والطبراني لعبد الله بن عباس ورواياتيان كدوا كدواي مسلمان بو تهاوليشي برز لسردمي نفاميدا كاهين بو دادوري و قضاوتي دكر لنوان زولكان دو لوشتانا دا كتيانا دكوتنا چيشوا إدي أم آياتا لو باروا هاتو تخوار هەروەها هەر لە بارەی هۆی هاتنە خوارەوەی ئەم ئاەتە و چەند ئاەتێکی دواییشدا هاتووە کە موسڵمانێکی منافیق لەگەڵ جوولەکەیەکدا بوو بە کێشەیە. جوولەکەکە گوتی بابچین بۆ لای محەممەد صلی الله عليه وسلم، بەڵام موسڵمانەکە گوتی نا با بچین بۆ لای کەعب بن الئەشرەف بۆ ئەوەی ئەو دادوەریمان لە بەیندا بکات. جا بەو بۆنەوە خوا ئەم ئاەتەی ناردە خوار. کەواتە لێرەدا تاغوت کەسێکە کە حکم دەکات لە نێوان خەڵکیدا بەبێ گەڕانەوە بۆ شەریعەتی خوا. وەلایەتەکانی دیکەشدا ئەگەر سەرنج لە سیاقەکان بدرێ هەر ئەوەیان لێوەردەگیرێت کە ئەوە مانای ڕاستەقینەی وشەی تاغوتە. هەرچەندە توێژەرەوانی قورئان گوتویانە هەموو پەرستراوێک غەیری خوا بە تاغوت لە قەڵەم دەدرێت لەمڕۆوە کە لە سنووری خۆی براوەتە دەر. بەڵام ئەگەر بە وردی سەرنجی ئاەتەکان بدەین خوای کاربەزێ تاغوت زیاتر بەوە پێناسە دەکات کە خاوەنی ئیرادە و عەقڵ و شعورە. بۆ وێنە لە سوورەتی ئەلبەقەرەدا دەفەرمێ الله ولي الذين آمنوا يخرجوهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات. لێرەدا خوای بێوێنە وەک چۆن دەرباسکردنی ئەهلی ئیمانی لە تاریشیەوە بەرەو ڕۆشنایی کردووە بە وەسفی خۆی بە هەمان شێوە هێنانە دەری شوێنکەوتوانی تاغوتیشی لە ڕۆشناییەوە بەرەو تاریشیەکان کردووە بە پێناسە و وەسفی تاغوت کە دیارە ئەوەش وەسفێکە بۆ کەسێک بەکاردێت کە عەقڵ و ئیرادە و هەستی هەبێت. دوو دژایەتیکردنی کافران لە بواری بڕوابوون بە ڕۆژی دواییدا. سەرەتا پێویستە ئەوە بزانی کە بڕوابوون بەخوا ڕاستەوخۆ داخوازی ئەوە دەکات کە بڕواشت بە ڕۆژی دوایی بێ، چونکە ڕۆژی دوایی ئەو ڕۆژەیە کە تۆ بە دیداری خوا جەل لە شەئنه دەگەیەوە و دەچێ بەر دادگای خوا بۆ ئەوەی لێت بپرسێتەوە کە چیت کردووە چۆن ژیاوی. بۆیە بڕوانەبوون بە ڕۆژی دوایی لە بڕوانەبوون بەخوا جەل لە شەئنه وەسەر هەڵدەدا و
هەر کەسێک ئیمانی بەخوا نەبێ ڕاستەخۆ ئیمانیشی بە ڕۆژی دوایی و لێپرسینەوە و بەهەشت و جەهەنەم نابێ. جا خوای تاکوپاک لە زۆر شوێنی قورئاندا باسی هەڵوێستی فیکری کافرەکان دەکات لەبارەی بڕوانەبوونیان بە ڕۆژی دوایی و زیندووبوونەوە. بۆ وێنە دەفەرمێ: وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين. واتە وە کافرەکان گوتیان ئەوە هەر ژیانی دنیایە و زیندوو ناکرینەوە. هەروەها دەفەرمێ: وقال الذين كفروا هل ندلكم على رجل ينبئكم إذا مزقتم كل ممزق إنكم لفي خلق جديد أفترى على الله كذبا أم به جنة بل الذين لا يؤمنون بالآخرة في العذاب والضلال البعيد. واتەوە ئەوانەی بێبڕوان گوتیان ئایا پیاوێکتان پیشان بدەین کە هەواڵێکی سیرتان پێدەدا دەڵێ هەر کاتێک مردن و پارچە پارچە بوون دووبارە زیندوو دەکرێنەوە بە دروستبوونەوەیەکی تازە. ئایا بەناوی خواوە بوختان دەکا یان شێتە؟ بەڵکو ئەوانەی بڕوان ناهێنن بە ڕۆژی دوایی لە سزا و سەرگەردانێکی دووردا. هەروە دەفەرمێ: وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر. وبێبڕوایەکان گوتیان هەر ئەم ژیانە دنیایەمان هەیە، دەمرین و دەژین و تەنیا ڕۆژگاریش لە نێومان دەبات. دیارە ئەوانە بڕوایان بەخواش نەبووە جەل لە شەئن کە وەک هاوبەش پەیداکارەکان کە بڕوایان بە بوون و بەدیهێنارەتی خوا هەبێ و وێڕای ئەوە شتێکی دیکەش بپەرستن. بەڵکو بێبڕوابوون لە ئازاراوەی زانایانی پێشینارماندا بە ئەوانەیان کە تەنیا بڕوایان بەوە بووە کە ڕۆژگار خەڵک دەمرێنێ و دەژێنێ، یعنی خوایەک سەرپەرشتی بوونەوەر ناکات کە ئەوە بیرێکی زۆر ڕیسپەر و دەگمەن بووە. خوای پەروەردیگاریش وەڵامی قسەکانیان دەداتەوە و دەفەرمێ: وأقسموا بالله جهد أيمانهم لا يبعث الله من يموت. واتكافركان بازخر لسركردنوا سوينديان خواردو ئەوەی کە دەمرێ خوا زیندوی ناکاتەوە. جا خوای پەروەردیگار وەڵامیان دەداتەوە چەند بەڵگەیەکیش دێنێتەوە و دەفەرمێ: بەلا وعدا عليه حقا. واتە باخوا بەڵێنی داوە و بەڵێنی خوش حەقە و دەبێ بێتە دی. مادەم خوا لە ڕێی وەحی و پێغەمبەرانیەوە فەرموویەتی کە من زیندوتان دەکەمەوە و لێتان دەبرسمەوە، فەرمان و بەڵێنی خوا دێتە دی. ولكن أكثر الناس لا يعلمون. واتە بەڵام زۆربەی خەڵکی نازانن، واتە هەر خوا ناناسن و بە وەحی و پەیامی خوا ئاگادار نین، بۆیە نوکۆڵی دەکەن لە زیندووبوونەوە. ئەوە بەڵگەی یەکەم. پاشان بەڵگەی دووەم دەخاتە ڕوو دەفەرمێ: لیوبەینە لەهم الذی یەختەلیفونە فیه. واتە بۆ ئەوەی ئەوە کە تێیدا کەوتونەتە مشت و مڕ و ڕازیاییەوە بۆیان ڕوون بکاتەوە کە دەبێ ڕۆژێک بێت بێبڕوایان لێیان معلوم بێت بە هەڵە داچوون. دوایی بەڵگەی سێم دەخاتە ڕوو دەفەرمێ: وليعلم الذين كفروا أنهم كانوا كاذبين. واتە بۆ ئەوەی کە بێبڕوایان بۆیان دەرکێ کە درۆیان دەکرد کە دەیانگوت زیندوو نابینەوە. اینجا بەڵگەی چوارەم دێنێتەوە دەفەرمێ: إنما قولنا لشيء إذا أردناه أن نقول له كن فيكون. واتە ئێمە ئەگەر بمانەوێ شتێک ببێ کە پێی بڵێن ببە دەبێ. توێژەرانی قورئان دەڵێن لێرەدا مەبەست لەوە نییە کە خوای باڵەدەست بە شتەکە بفەرمێ ببە، واتە کاتێک ئیرادە و ویشتی خوا ڕوو بکاتە هەر شتێک پەیدا دەبێت. خوای باڵەدەست لە سوورەتی یاسیندا کۆمەڵێک بەڵگەی دیکە باز دەکا و دەفەرمێ: ئەوەلەم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا
فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. واتە إنسان نابینێ نازانێ کە ئێمە لە توێلکە نوتفەیەک دروستمان کردووە کەسی ئێستا بۆتە مشت و مڕکەرێکی ئاشکرا نمونەیەکی بۆ ئێمە هێنایەوە و دروستکرانی خۆی لەبیر چووە دەڵێ چێ ئێسقان زیندوو دەکاتەوە دوای ئەوەی کە پڕواوە تۆ ئەی محەممەد صلی الله عليه وسلم بڵێ ئەو کەسە زیندوو دەکاتەوە کە یەکەم جار دروستی کردووە ئەو خوایەی لە درەختی سەوز ئاگری بۆ دروست کردوون. لێرەدا ئیعجاجێکی زانستی هەیە چونکە درەختی سەوز کاتێک بەهۆی کردداری ڕۆشنە پێکاتنەوە لە ڕێگەی گەڵا سەوزەکانیەوە ڕووناچی و وزە لە خۆر وەردەگرێ هەر هەمان وزەیە کە لە کاتی سووتانیدا دەیداتەوە و ئاگری لێ دروست دەبێت واتە ئەو پەروەردیگارەی ئاگر و ئابی بەیەکەوە کۆ کردوتەوە ئایا ئەو زاتەی ئاسمانەکان و زەوی هێناونە دی ناتوانێت هی وەکو ئەوان دروست بکات خوای توانە زۆر بەدیهێنەر و زۆری زانایە. وخوای پەروەردیگار لە سوورەتی غافریشدا دەفەرمێ لخلق السماوات والأرض أكبر من خلق الناس ولكن أكثر الناس لا يعلمون. واتە دروستکردنی ئاسمانەکان و زەوی زۆر گەورەترە لە دروستکردنی خەڵکی بەڵام زۆربەی خەڵکی نازانن. پاشان لە کۆتاییدا دەفەرمێ فەرمانی خوا کاتێک بیەوێ شتێک دروست بکات ئەگەر پێی بڵێ ببە دەبێ. پاچی بۆ ئەو کەسەی کە موڵکی هەموو شتێکی بەدەستە و هەر بۆ لای ویش دەجێڕدرێنەوە. لەم چەند ئاەتەشدا هەڵوێستی خراپ و نەفامانەی ئەهلی کوفر سەبارەت بە ڕۆژی دوایی زیندووبوونەوە دەرکەوت کە چۆن بڕوایان پێی نییە و گاڵتە بەیاتەکانی خوا و قسەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم دەکەن و خوای پەروەردیگاریش بەو جۆرەی کە دیتمان وەڵامی گومان و قسەکانی دانەوە. لە هۆیەکانی هاتنە خوارەوەی قورئاندا هاتووە کە یەکێک لە کافرەکان دەچێت بۆ خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم و ئێسقانێک دەپڕوێنێ و خۆڵەکەی لەسەر لەپی دەستی دادەنێ و ڕوە و پێغەمبەر فووی لێ دەکا و تۆز و خۆڵەکەی بە دەموچاوی مبارەکی پێغەمبەر دەکەوێت و پێی دەڵێ دوای ئەوەی ئاوام لێ هات واتە بووم بە تۆز و خۆڵ خوا دەتوانێت جارێکی دی زیندوم بکاتەوە. خوای پەروەردیگاریش بەو شێوەی باسکرا وەڵامی دەداتەوە. هەروەها خوای باڵەدەست دەفەرمێ وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا ذلك ظن الذين كفروا فويل للذين كفروا من النار أم نجعل الذين آمنوا وعملوا الصالحات كالمفسدين في الأرض أم نجعل المتقين كالفجار. واتا وإما آسمان كانوا زوي أويلا نيوانيان دايا ببيهو بيهودا درستمان نكردوا ئەوە گومانی بێبڕوایانە کە ئێمە ئەوانەمان بە بێهۆ بە هەوەنتە خوڵقاندبێ و مادام بوونەوەر بە گاڵتە نەخوڵقابێ کەواتە زیندووکرانەوە ڕاستە چونکە دنیا شانۆی تێدا تاقیکردنەوەیە و کە تێشیدا تاقی کرایەوە دەبێ قۆناغێکی دیکەش بێ کە ئەنجامی تاقیکرانەوەی تێدا وەربگیرێتەوە و سزای بە ئێش و توندی ئاگر بۆ ئەوانەی کافرن. چۆن دەبێ ئێمە ئەوانەی کە ئیمانیان هێنا و وەکردەوەی باشیان کردووە وەک خراپەکاران لە زەویدا مامەڵەیان لەگەڵدا بکەین یاخود پارێزکاران وەکو تاوانباران واتە چۆن دەبێ سەرنجامی کەسێک کە هەموو ژیانی بە پاچی و چاچی و بە پێی بەرنامەی خوا بەڕێکرد بێ وەک سەرنجامی کەسێک بێت کە هەموو ژیانی لە پیسی و تاواندا بردۆتە سەر. ئەگەر زیندووبوونەوە لێپرسوونەوە نەبێ وەک یەک دەردەچن ئەوەش زوڵمە. خوای پەروەردیگار دادگەرە و زوڵم لە کەس ناکات. هەروە لە سوورەتی المؤمنوندا بە هەمان شێوە دەفەرمێ ئەفەحەسیبتم ئەنەما خەلەقناکم عەبەثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. واتە ئایا پێتان وایە بەگاڵتە ئێوەمان خوڵقاندووە و ناجێڕدرێنەوە بۆ لامان کەواتە ئەگەر ئینسانەکان نەجێڕدرێنەوە بۆ لای خوای کاربەجێ و بە چاکەکان نەڵێ چاکتان کردو بە خراپەکانیش نەڵێ خراپتان کرد مانای وایە گاڵتەی پێکردن. خوای پەروەردیگاریش کاربەجێ وەشتی بێجێ ناکات وەک دەفەرمێ وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين. واتە ئێمە ئاسمان و زەوی ئەوەی نێوانیمان بە گاڵتە نەخوڵقاندووە بۆیە دەفەرمێ
فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. واتا برز خواي پادشای حق جگە لەو هیچ پەرستراوی دیکە نین و پەروەردگاری بارەگای ڕێز و حورمەتە. و بەڵگەیەکی دیکەش کە خوای بێهاوتا لە چەند جێیەکی قورئان دەهێناویەتێ و بریتیە لە بەراوردکردنی ژیانی ئینسان لەگەڵ ڕوانی گژوجیا و دار و درەخت. وەک دەفەرمێ: وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون. واتا خوات جل شأنه أو ذاتيك بايكان دنيريو مجددرن لا بيش رحمتي خويو لذا ما بزل رحمة بارانا چونك باران بردستكري رحمته بزي خوايا بو جياندارو زندورو رواك حتى إذا أقلت سحابا ثقالا واتا هتاكاتك أو بيانا هولي چي قرص كان هلقر واتا هولي متوربكراو أوانيك بارانيان هلقرتوا فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات واتا إنجا آي بيدا دنيرين خواري وهمو زور بربوميك لو زوية وشكو قاقر دي مكاري بيدر دهينين كذلك نخرج الموتى لعلكم تذكرون واتا هر بو شويش مردوان زارش دي دردينينوا لفرمودي پیغمبر دا صلى الله عليه وسلم هاتوا كأبو هريرة جرابية وكاتي خواهي پروردگار لروشي دوائي دا دايويد مردوان زندو كاتوا بارانێک دەبارێنێ هەر کەسە و لە ئێسچی کلێنجەی دروست دەبێتەوە دوای ئەوە کە لە لاشەکەی دروست بەوە ڕوحەکەشی بەبەردا دەکرێتەوە لەلایەن خوای زوندوکەرەوە و بەڕێزان ئەگەر سەرنج بدەین زۆربەی قورئان لە مەککە هاتۆتە خوار و پێغەمبەر صلی الله عليه وسلم لە ماوەی ئەو 13 ساڵەی کە لە مەککەدا بووە بە پێی وەحی و فەرمایشتی خوای زانا و توانە زۆر جەختی کردەوە لەسەر ئەو سێ بابەتە خوا بەیەکگرتن ڕۆژی زیندوو بوونەوە و لێپرسینەوە پێغەمبەرایەتی وەحی چونکە ئەو سێشتە سێ کۆڵەگە و سێ کوچکەی هەموو ئیسلامەتین جا بۆیە پێویستە ئێمە پند وەربگرین و بزانین کە هەر کاتێک ئینسانێک یان کۆمەڵێک بیەوێ دینداریەکی ڕاستەقینە بکات دەبێ بەو سێ ئەسڵ و بنەمایانە دەست پێ بکات هەروەها گەر بویسترێ گۆڕانکاری لە ژیانی میلەتێکدا بکرێ دەبێ لەو سێ بنەمایانەوە دەست پێ بکرێ ئەو سێ بنەمایەش دووەمیان لە یەکەمیانەوە پەیدا دەبێت و سێمیشیان لە دووەمیان چونکە کاتێک کە خوات ناسی و بڕوات پێی هەبوو بڕواشت بەوە دەبێت کە خوا زیندوت دەکاتەوە و هەر کاتێکیش بڕوات بە پەروەردگارەتی خوا و ڕۆژی دوایی هەبوو بڕواشت دەبێت بەو هیدایەت و بەرنامەیەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم هێناویەتی و دواشی دەکەوێت وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. لا ئەڵلقەی ئەمڕۆماندا دێینە سەرباسی دژایەتیکردنی کافران لە بەرامبەر پێغەمبەرایەتی و وەحیدا. سێمین کۆڵەکەی ئیمان و عەقیدەی ئیسلامی بریتیە لە ئیمانهێنان بە پێغەمبەرایەتی و وەحی بەگشتی و بەتایبەت پێغەمبەرایەتی محەممەد صلی الله عليه وسلم و ئەو وەحی و پەیامەی کە خوای کاربەجێ بۆی ناردووە چونکە بڕواهێنان بە پێغەمبەرایەتی محەممەد صلی الله عليه وسلم داخوازی ئەوە دەکات کە ئینسان ئیمان بێنێت بە هەموو پێغەمبەرانی دیکەش و لە ڕاستیدا ئێمە لە ڕێی پێغەمبەری خۆمانەوە صلی الله عليه وسلم دەزانین کە پێغەمبەرانی دیکەش هەبوون جا ئەوانەی کە لە قورئاندا ناویان هاتووە پێویستە ئیمانمان بە خۆیان و کتێبەکانیان هەبێ و ئەوانەشی کە ناویان نەهاتووە بە شێوەیەکی گشتی بڵێن ئیمانمان بە پێغەمبەرانی خوا هەیە عەلەیهیمو السەڵات وەسسەلام کافرەکان وەک چۆن سەبارەت بەخوا بەیەکگرتن بە تایبەت لە بواری پەرسترانیدا شەریکیان بۆ بڕیار داوە یان هەر بڕوایان پێ نەبووە هەروەها لە بواری بڕوابوون بە دواڕۆژیشدا باسمان کرد کە بڕوایان بەویش نەبوو و پێیان شتێکی قورس بە و گوتویانە کە ئینسان چۆن زیندوو دەبێتەوە بە هەمان شێوە لە بواری پێغەمبەرایەتیشدا تێبینی و گومانیان هەبووە هەم لەبارەی شەخسی پێغەمبەرەوە صلی الله عليه وسلم و هەم دەربارەی ئەو وەحی و پەیامەش کە بۆی هاتووە بە تایبەت قورئان ئێستاش با سەرنجێکی ڕەخنەکانیان بدەین داخۆ سەبارەت بە پێغەمبەر صلی الله عليه وسلم چیان گوتووە خوای پەنهانزان دەفەرمێ وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى إلا أن قالوا أبعث الله بشرا رسولا واتا وهيد شتێک ڕێی لە خەڵک نەگرت کە ئیمان بێنن دوای ئەوەی کە ڕێنمایی خۆیان بۆ هات ئەوە نەبێ کە گوتیان ئایا خوا ئینسانێکی کردوتە ڕەوانەکراوی خۆی
کەواتە گەورەترین کۆسپ و پەرچ لە ڕێی کافرەکاندا کە ئیمان بە پێغەمبەری خوا بێنن ئەوە بووە کە پێیان وابووە ئینسان شایستەی ئەوە نییە و لێی ناوەشێتەوە کە ببێتە پێغەمبەر و پەیوەندی هەبێ بەخواوە. وەگوتیانە چۆن خوا ئینسانێک دەکاتە نێردراوی خۆی. یەک، خوای زاناوتوانە لە سەرزاری کافرەکان دەفەرمێ: وقالوا ما لي هذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق لولا أنزل إليه ملك فيكون معه نظيرا أو يلقى إليه كنز أو تكون له جنة يأكل منها وقال الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا. واتا بێبڕواکان گوتیان ئەوە چییە؟ ئەو پێغەمبەرە خواردن دەخوا و لە بازار دێو دەچێ، دەبوایە فریشتەیەک دابەزێتە سەری لەگەڵیدا خەڵک بترسێنێ و ئاگادار بکاتەوە، یاخود خەزنەی لە ئاسمانەوە بۆ دابەزێ، یاخود بەهەشتێکی هەبێ لێی بخوا و پێویستی بە کار و کەسابەت نەبێ. ئەو ستەمکارانە گوتیان ئێوە تەنیا بە دوای پیاوێک دەکەون کە زادوی لێکراوە. لەو دوو ئاەتەی ڕابردوودا ئەوە دەرکەوت کە کافرەکان تێبینیان هەبووە لەسەر پێغەمبەرایەتی پێغەمبەر و بڕوایان پێی نەبووە و گوتیانە چۆن دەبێ پێغەمبەر صلی الله علیه وسلم ئینسان بێ. هەروەها دەربارەی شخصی محەممەدیش صلی الله علیه وسلم گومان و تێبینیان هەبووە. دوو، وەک دەفەرمێ ئەئونزیل عەلەیه الذیکر من بینینا، واتە ئایا لەنێو ئێمەدا قورئان بۆوی هاتۆتە خوار؟ واتە ئێمە هەموو ئەو گەورە پیاوانە هەین، چۆن خوا پەیامی خۆی بۆ محەممەد صلی الله علیه وسلم دەنێرێ؟ دیارە کافرەکان خۆیان پێزر بۆ و پێوانەی ئەوان بۆ چاچی و خراپی و شایستەی ئینسانەکان بۆ هەر شتێک جیاواز بووە لە پێوانەی خوای پەروەردیگار بۆ ئەو شتانە. ئەوان وایان زانیوە هەر کەسێک خزم و عەشیرەت و پارە و سەروەت و سامانی زیاتر بوو بێ و دەسەڵاتدارتر بوو بێ، ئەو زیاتر شایستەی ئەوە بووە کە خوا ڕێزی لێ بنێ و پلەی پێغەمبەرایەتی بداتێ. سێ، هەروەها خوای بێهاوتا دەفەرمێ وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم. واتا وەگوتیان دەبوایە ئەو قورئانە دابەزی بایە سەریەکێک لە پیاوە گەورەکانی دووشارەکان، واتا وەلیدی بنی المغیرە لە مەکە یان عوڕوەی کوڕی مەسعودی ثەقەفی لە تائیف. دیارە ئەو کاتە ئەو دوو کەسە دوو پیاوی زۆر ناودار بوون لە تائیف و لە مەکە بەهۆی دەوڵەمەندیانەوە، بۆیە پێیان وا بووە کە هیچ کەس جگە لەو دوو کەسە شایستەی پێغەمبەرایەتی نییە و محەممەدی کوڕی عەبدوڵڵاه عەلەیه السەلات وەسەلام کە بە هەتیوی گەورە بووە و هەژار و نەدارە شایستەی ئەوە نییە. چوار، هەروەها خوای بەخشندە کۆمەڵێک گرفتی دیکەی کافرەکان لەو بارەوە باز دەکا، وەک دەفەرمێ لاهیة قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون بل قالوا أضغاث أحلام بل افتراه بل هو شاعر فليأتنا بآية كما أرسل الأولون. واتا ئەوانەی کەستەمیان کرد کافر و مشتیکەکان بە پەنهانی لە نێو خۆیاندا قسەیان کرد و گوتیان ئایا ئەم محەممەدە جگەلەوەی کە ئینسانێکە وەکو خۆتان هیچی دیکە هەیە؟ ئایا دەچن بۆ لای ئینسانی جادوگەر و گوێ لە جادوەکەی دەگرن لە حاڵێکدا کە ئێوە خاوەن عەقڵن و دەبینن؟ بەڵکو شتێکی دیکەشیان گوتیان ئەو قسانەی کە ئەو صلی الله علیه وسلم دەیان کات، واتە قورئان خەونی تێکەڵ و پێکەڵن و قسەی زیندە خەونانە، واتە کەسێک کە بەدەم خەوەوە بێدار دەبێتەوە، یاخود قسەیەک کە خۆی هەڵی دەبەستێ، یاخود قسەکەی شعرە و خۆشی شاعیرە. با معجیزە و بەڵگەیەکی ئاشکرامان بۆ بێنێ، وەک چۆن پێغەمبەرانی پێشوو بەڵگە و معجیزەی بەرهەست و ئاشکرایان هەبووە کە دیارە مەبەستیان معجیزەکانی موسایە کە گۆچانەکەی و دەستی مبارەکێتی کە درەوشاوەتەوە، بۆ معجیزەکانی عیسایە کە بە ئیزنی خوا جەلە شەئنوه مردووی زیندوو کردوونەتەوە و کوێر و لاڵی زگماکی چاک کردوونەتەوە.
هەروەها خوای تاک و پاک باسی دوو تۆمەتی دیکە دەکات کە لەلایەن کافرەکانەوە پاڵ درابوونە لای پێغەمبەر صلی الله عليه وسلم و دەفەرمێ أنى لهم الذكرى وقد جاءهم رسول مبين ثم تولوا عنه وقالوا معلم مجنون. واتە کەوە خەبەر دێن و بێدار دەبنەوە پێغەمبەرێکی زۆر ڕوون و ئاشکرایان بۆ لا هاتووە کە هیچ کەس لەو پاکتر و چاکتر و ڕەوشبەرزتر نییە وەلەو خاوەن عاقڵتر نەبووە. دوایی پشتیان تێکرد و گوتیان ئەوە فێر کراوە و شێتە. دیارە ئەم دوو قسەیەش پێچەوانەی یەکترن چونکە کەسێک کە شێت بێ ناگونجێ فێر بکرێ. 5. هەروەها لە سوورەتی ئەلفورقاندا دوو تۆمەتی دیکە باز دەکات و دەفەرمێ وقال الذين كفروا إن هذا إلا إفك افتراه وأعانه عليه قوم آخرون فقد جاءوا ظلما وزورا وقالوا أساطير الأولين اكتتبها فهي تملى عليه بكرة وأصيلا. واتەوە کافرەکان گوتیان ئەم قورئانە تەنیا قسەیەکی هەڵبەستراوە و هەڵی بەستۆ و کەسانێکی دیکەش هاوکاریان کردووە و گوتیان ئەوە ئەفسانەی پێشینانە داوای کردووە بۆی بنووسرێتەوە دوایی بەسەریدا خوێندراوەتەوە بەیانیان و ئێواران تا لەبەری کردووە. جا خۆشەویستان و گوێگران ئەگەر سەرنج بدەین دەبینین هەموو ئەو ئیشکالانەی کە کافرەکانی سەردەمی پێغەمبەر صلی الله عليه وسلم باسیان کردوون هەر ئەو ئیشکالانن کە ئێستا باز دەکرێن و ئەوەی کە ئێستا دەیڵێن هیچی قسەی تازە نییە بەڵکو هەمووی قسەی دووبارەکراوەی ئەو سەردەمەیە. وەڵامی خوا عەزە وەجەل بۆ ڕەخنە و تۆمەتی کافرەکان. ئێستا چەند ئاەتێک دەخەینە ڕوو کە خوای پەروەردیگار بەرپرسی ئەو تۆمەت و درۆ و گومانانەیان دەداتەوە و پێغەمبەری خۆی صلی الله عليه وسلم فێر دەکات وەڵامی ئەو تۆمەتانە بداتەوە. 1. خوای زانا و شارەزا دەفەرمێ قل لو كان في الأرض ملائكة يمشون مطمئنين لنزلنا عليهم من السماء ملكا رسولا. واتە ئەی محەممەد صلی الله عليه وسلم پێیان بڵێ ئەگەر لەسەر زەوی فریشتە هەبوونایە و بە ئارامی بەسەر زەویدا ڕۆیشتبان لە ئاسمانەوە ڕەوانەکراوێکی فریشتەمان دەناردە لایەن بەڵام لەبەر ئەوەی ئەهلی سەرزەوی ئینسان و فریشتەش پێکاتەی جسمیان بەو شێوەیە نییە کە لەسەر زەوی بژین بۆیە فریشتەی نەناردووە خەڵکی سەرزەوی کە ئینسانن دەبێ پێغەمبەرێکیان بۆ بنێدرێ لە شێوەی خۆیان بێ نەک ڕەوانەکراوێکی فریشتە تا دوایی نەڵێن جاخۆ ئەوە فریشتەیە ئێمە چۆن وەکو ئەومان بۆ دەکرێت. جا لەبەر ئەوە دەبێ ڕەوانەکراوێک بێت کە وەکو خۆیان ئینسان بێت و هەست و نەستێکی بەشەری هەبێت تا لێیان تێبگات هەروەها وەکو ئەوانیش لەسەر زەوی بژێت بۆ ئەوەی بتوانن شوێن پێی هەڵگرن و بیکەن بە سەرمەشقی خۆیان لە هەموو لایەنەکانی ژیانیاندا. 2. وخواي كاربزي دفرمي وما أرسلنا قبلك من المرسلين إلا إنهم ليأكلون الطعام ويمشون في الأسواق. واتأي محمد صلى الله عليه وسلم لپیشتو دا هیچ پیغمبرێک ما نەناردووە مەگەر ئەوانیش وەکو تۆ خواردنیان خواردووە و بە بازاریشدا ڕۆیشتون و کڕین و فرۆشتینیان کردووە. واتە تۆ شتێکی تازە و داهێنراو نی لە نێو پێغەمبەراندا بەڵکو پێغەمبەرانی پێشتۆش هەمویان وەکو تۆ بوون. وەک دەفەرمێ قل ما كنت بدعا من الرسل. واتە من داهێنراو نیم لە نێو پێغەمبەراندا عليهم الصلاة والسلام. 3. وخوای بەخشەر دەفەرمێت انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا تبارك الذي إن شاء جعل لك خيرا من ذلك جنات تجري من تحتها الأنهار ويجعل لك قصورا. واتای محمد صلى الله عليه وسلم سرنج بدا چۆن وێنەت بۆ دەهێننەوە بە جۆرەها شێوە باس دەکەن ڕێیان لێتێک چوو ناتوانن بێنە سەر ڕاستە شەقام بەرزی و شکۆمەندی بۆ خوایەک کە ئەگەر ویستبای لەوە چاکتری پێدەدای کە ئەوان وەسفی دەکەن چەندان باغی پێدەدای کە ڕووباریان بەبندا بڕوات و چەندان کۆشک و تەلاری پێدەبەخشی واتە لە دنیادا بەڵام ئەوانەی بۆ دواڕۆژ بۆ هەڵگرتووە. 4. دەربارەی خودی پێغەمبەریش کە مشتیکەکان پێیان وا بووە شایستەی ئەوە نییە ببێتە پێغەمبەری خوای کاربەزێ ئاوا وەڵام دەداتەوە و دەفەرموێ الله أعلم حيث يجعل رسالته. واتا خوا بۆ خۆی زاناترە کە پەیامی خۆی لەکوێ دادەنێ واتا چێی بۆ هەڵدەبژێرێ. کەسێکی بۆ هەڵبژاردووە کە دوایی هەموو بەشەریەت شایەدی چاچیەتی بۆ دەدا و لە هەموو ڕوویەکەوە تەواوە. کابرایەک بە ناوی مایکل هارس کە بابایەکی دیانە چەند ساڵێک لەمەوبەر کتێبێکی داناوە بە ناوی
سەدەیەکەمەکان کە ئەو کتێبە تەرجەمە کراوە بۆ عەرەبی و باسی 100 ئینسانی هەڵکەوتووی کاریگەر دەکات لە مێژوودا و محەممەدی صلی الله عليه وسلم بە یەکەم کەس داناوە و دەڵێ ئەو 100 نەفەرشم بەو پێ ڕیز کردوون کە چێیان زیاتر کاریگەری باشتری هەبووە لەسەر مرۆڤایەتی. ئەوم لە پێشتر داناوە دەڵێ محەممەدی کوڕی عەبدوڵڵا لە مێژووی مرۆڤایەتیدا تاکە ئینسانێکە کە گەورەترین کاریگەری چاچی هەبوو بێ و بەرنامەیەکی هێنابێ بۆ تێکڕای مرۆڤایەتی بوو بێ و باز لە هەموو بوار و لایەنەکانی ژیان بکات و ئینسانەکان بۆ بەختەوەری بانگ بکات. 5 وە لە ئایەتی 32 سوورەتی ئەز-زوخروفیش خوای پەروەردیگار هەر وەڵامی ئەو ئیشکالەیان دەداتەوە و دەفەرمێ ئەهم یەقسیمونە ڕەحمەتە ڕەبیکە نەحن قەسەمنا بەینەهم مەعیشەتەهم فی الحەیاتی الدونیا. واتە ئایا ئەوان ڕەحمەت و بەزەی خوا دابەش دەکەن کە پێغەمبەرایەتی بدەن بە هەر کەسێک کە ئارەزویان لێبێ. ئەوان نەک هەر ئەوە ناتوانن بەڵکو ژیانی دنیاشیان ئێمە بۆیان دیاری دەکەین. 6 وە لە وەڵامی ئەوەشدا کە کافرەکان دەیانگوت محەممەد شاعیرە یان کاهینە خوای پەروەردیگار دەفەرمێ فەلا ئوقسم بما تبصرون وما لا تبصرون. واتە نەخێوانیە سوێن دەخۆم بەوەی کە دەیبینن و بەوەشی کە نایبینن. إنه لقول رسول كريم. واتە ئەو قورئانە قسەی نێردراوێکی زۆر بەڕێزە کە جوبریلە وەخوا ناردوویەتی کە ئەو فەرمایشتە بگەێنێتە لای باشترین بەندەی خۆی لەسەر زەوی کە محەممەدە صلی الله عليه وسلم وما هو بقول شاعر قليلا ما تؤمنون. واتە وە قسەی شاعیر نییە کەمێکتان ئیمان دێنن یاخود مەبەست ئەوەیە کە کەمێکیش ئیمان ناهێنن چونکە بۆ خۆشیان دانیان پێداناوە گوتیانە ئەوە شعر نییە. شعر وەزن و قافیە هەیە بەڵام ئەوە هیچی وەک شعر ناچێ. ولا بقول كاهن قليلا ما تذكرون. واتە وە قسەی کاهینیش نییە زۆر بەکەمی بیر دەکەنەوە. کاهین واتە فالسی یان کتێبگرەوە ئەوەی کە قسە لە شتی داهاتوو دەکات. تەنزیل من رب العالمین. واتە لەلایەن پەروەردیگاری جیهانیانەوە نێردراوەتە خوار. 7 اینجا لە وەڵامی ئەوانەشدا کە دەیانگوت محەممەد صلی الله عليه وسلم بۆ خۆی قورئان دەڵێ و هەڵی دەبەستێ خوای گەورە دەفەرمێ ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فما منكم من أحد عنه حاجزين. واتا وأجر محمد صلى الله عليه وسلم هذه قسەی بەدەم ئێمە هەڵبەست بایە قۆڵی ڕاستیمان دەگرت و ڕەجی ملیمان دەپچڕاند هیچ کەسیش نەیدەتوانی ڕێگەمان لێ بگرێ. جاگەر خوای زاڵ لە پێغەمبەر صلی الله عليه وسلم قبول نەکات قسەیەک بە ناوی خواوە هەڵبەستێ و هەڕەشەی توندی لێ بکات چۆن دەتوانێ هەموو قورئان لە خۆیەوە بڵێ و هەڵی بەستێ. واتە خوای پەروەردیگار قبول ناکات یەک قسەش بە ناوی ئەوە بکرێت چ جای ئەو هەموو قورئانە. 8 هەروەها خوای پەروەردیگار وەڵامێکی دیکەی زۆر ددانشتێنی ئەو تۆمەتەیان دەداتەوە و دەفەرمێ ئەم یەقولونە تەقەوەلەه بەل لا یؤمنون. واتە یان دەڵێن محەممەد هەڵی بەستووە بەڵکو ئیمان ناهێنن. فەلیەتو بحەدیث مثله ئین کانوا صادقین. واتە کە دەڵێن محەممەد هەڵی بەستووە بە ئەوانیش ئەگەر ڕاست دەکەن قسەیەکی وەکو ئەو بێنن. نۆ هەروها خوای گەورە دەفەرمێ أم يقولون افتراه قل فأتوا بعشر سور مثله مفتريات وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين فإن لم يستجيبوا لكم فاعلموا أنما أنزل بعلم الله وأن لا إله إلا هو فهل أنتم مسلمون. وتآية دلين محمد بوخوي قرآني هالبستوا بلي ئێوەش 10 سوورەتی وە قورئان بێنن ئەگەر دەتوانن و هەرچی لە تواناتاندا هەیە و دەستان دەیگاتێ غەیری خوا هەمووان بانگ بکەن بە هاریکاریتان بکەن. بەڵام ئەگەر وەڵامیان نەدانەوە واتە ئەوانەی کە داوایان لێ دەکەن نمونەیەکی وەکو قورئان بێن و نەیانتوانی بە دەنگتانەوە بێن ئەوە بزانن کە ئەو قورئانە بە زانیاری خوا دابەزیوە. خوش عەزە وەجەل خاوەنی زانیاریەکی بێسنوورە لەبەرەوە کەسێک دەتوانێت شتێکی وەک قورئان بڵێ کە عیلمێکی بێسنووری هەبێ وەک خوای بێوێنە. وأن لا إله إلا هو واتوزق لخوا هيت پرستاوي ديكنين فهل أنتم مسلمون واتا آيا إيوا مسلمان دا. دوای ئەوەی خوای بەرزومەزن لە سوورەتی ئەلفورقاندا قسەی کافرەکان باز دەکات کە قورئان بە قسەی هەڵبەستراوی محەممەد صلی الله عليه وسلم دەزانن و دەڵێن
خەڵکێک یارمەتی داوە بۆ هەڵبەستنی ئەو قورئان و وشەی ئەفسانەی پێشینان دەدەنە پاڵ قورئان لە ئاەتی 6 هەمان سوورەتدا وەڵامیان دەداتەوە و دەفەرمێ قل أنزله الذي يعلم السر في السماوات والأرض إنه كان غفورا رحيما واتبڵێ کەسێ قورئانی ناردوتە خوار کە نهێنیەکانی ئاسمانەکان و زەوی دەزانی بێگومان خوا زۆر تاوان پۆشە و زۆر بەبەزەیە واتە ئەگەرنا هەر کەسێک تۆمەتی وا بۆ قورئان هەڵبەستێ ئەگەر خوای پەروەردیگار زۆر بەبەزەیی و لێبوردە نەبووایە یەکسەر لە نێوی دەبێت کەواتە قورئان نهێنی ئاسمانەکان و زەوی تێدایە چونکە باسی دروستبوونی ئادەمیزاد دەکات و باسی دروستبوونی بوونەوەر بەگشتی دەکات کە سەرەتا دووکەڵ دووخام بووە و باسی ئاسمانەکان و زەوی دەکات کە یەک پارچە بوون و باسی نهێنیەکانی ژێر دەریا و ژێر زەوی دەکات کە هەموو ئەوانە تازە زانیاری هەندێکیانی کەشف کردووە باشە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو شتانەی چۆن زانی ئەگەر فەرمودەی پەروەردیگار نەبووایە هەر بۆیە زۆر لە زانە ئەوروپی و ئەمریکیەکان کە ئەو ئاەتانەی ئیعجازی عیلمیان تێدایە و بینیویان و تێیان گەیشتون ئیمانیان بەخوا و بە قورئان هێناوە بۆ وێنە یەکێک لەوانە ئەو زانایی کە لە بواری دەریادا زۆر شارەزا بوو کە ناوی کۆستۆیە بەهۆی ئەو ئاەتەی سوورەتی النورەوە ئیمانی هێنا کە خوای زانا تێیدا دەفەرمێ أو كظلمات في بحر لجي يغشاه موج من فوقه موج من فوقه سحاب ئەو کاتەی کە ژێردەریایی غەواسە دۆزرایەوە چوونە ژێر دەریا ئینجا بۆیان دەرکەوت کە دەریا وەک چۆن شەپۆلی ڕووکەشی و دەرەچی هەیە بە هەمان شێوە شەپۆلی ژێریشی هەیە ئەو زانایە گوتی محەممەد لە سەحرادا ژیاوە و ئەو کاتە ژێردەریایی نەبووە چۆن ئەمەی زانی کەواتە ئەو قورئانە لەلایەن خوایەکەوە نێدراوە کە ئەو کاتەی نردوێتی زانیوێتی لە ژێر دەریادا چ باسە 11 اینجا ئەو تۆمەتەی کە گوتویانە کابرایەکی دیکە قورئانی فێری محەممەد کردووە وەک لە ئەسباب نوزول دەهاتووە دەڵێ کابرایەکی عەجەمی هەبووە کە ئاسنگەر بووە و ناوی بلعام بووە گوتیانە ئەو کابرایە قورئان فێری پێغەمبەر دەکات صلی الله علیه وسلم خوای پەروەردیگار لە وەڵامی ئەو تۆمەتەدا دەفەرمێ ولقد نعلم أنهم يقولون إنما يعلمه بشر واتا ئێمە دەزانین کە ئەوان دەڵێن نەفەرێک قورئانی فێر دەکات لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين واتا زمانی ئەو کەسەی کە ئاماژەی پێدەکەن قورئانی فێری محەممەد کردووە ئەعجەمیە بەڵام ئەو قورئانە زمانێکی عەرەبی زۆر ئاشکرا ڕوونە کە ئەگەر هەموو عەرەبی زانەکان کۆبکەنەوە ناتوانن شێوەی سوورەتێکی بچووکی وەک سوورەتی ئەلکەوثەر بێنن ئەدی عەجەمی چۆن توانی ئەو قورئانە پارە و ڕێک و پێکە بێنەوەی فێری محەممەدی بکات صلی الله علیه وسلم 12 هەروەها وەڵامێکی دیکەشیان دەداتەوە لە سوورەتی یونس ئاەتی 15 و 16 دا دەفەرمێ وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين لا يرجون لقاءنا أتي بقرآن غير هذا أو بدله قل ما يكون لي أن أبدله من تلقاء نفسي إن أتبع إلا ما يوحى إلي إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم قل لو شاء الله ما تلوته عليكم ولا أدراكم به فقد لبثت فيكم عمرا من قبله أفلا تعقلون واتە کاتێک کە ئاەتە ڕۆژنەکانی ئێمەیان بەسەردا دەخوێنرێتەوە ئەوانەی کە بە ئومێدی دیداری ئێمەنین دەڵێن قورئانێکی دیکە بێنە یاخود بیگۆڕە تۆ بڵێ ئەی محەممەد صلی الله علیه وسلم بۆم نییە بیگۆڕم لەلایەنی خۆمەوە من تەنیا شوێنی ئەوە دەکەوم کە بۆم دەنێدرێت من ئەگەر سەرپێچی پەروەردیگارم بکەم مەترسی ئازاری ڕۆژێکی گەورەم هەیە پێیان بڵێ ئەگەر خوا ویسبای بەسەرتاندا نەخوێنمەوە نە بەسەرمدا دەخوێننەوە نە ئێوەم فێر دەکرد تەمانێک لەنێ ئێوەدا ژیاوم پێش ئەوەی باسی پێغەمبەریاتی بکەم بۆچی عەقڵتان نییە چونکە هەر کەسێک کە پرۆژەیەکی هەبێ لە کاتی هێز و توانە و گەنجەتی و پێش تەمەنی 40 ساڵی مشوری خستنە ڕووی پرۆژەکەی دەخوات محەممەد صلی الله علیه وسلم تا تەمەنی لە 40 ساڵی تێنەپەڕیوە باسی قورئان و وەحی بۆ هاتنی نەکردووە کەواتە هی خۆی نییە 13 دیسان هەر لەو بارەیەوە خوای پەروەردیگار لە وەڵامی بێبڕوایاندا دەفەرمێ وما كنت تتلو من قبله من كتاب ولا تخطه بيمينك إذا لارتاب المبطلون واتا تو أي محمد صلى الله عليه وسلم بيش قرآن هیچ کتێبێک نەخوێندەوە و هیچ شتێکیشت بەدەستی ڕاستت نەنووسیوە واتا
نەخوێندنەوەت هەبووە نەنووسین ئەگەرنا ئەهلی باتیل دەکەوتنە گومانەوە. بەڵام ئەهلی کوفر ئێستا هیچ قسێکی بەڵگەدار و ڕاستیان پێ نییە، چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم کە نەخوێندەوار بووە بەهۆی وحیەوە بۆتە پێغەمبەر نەک بەهۆی خوێندەواریەوە. وەک مەولەوی شاعیر دەڵێ: هەتی و ئەدە و ئومی عەلامە، لەمە معجزتر معجزە کامە. کەواتە پێغەمبەر صلی الله عليه وسلم هەرچەندە بێباب و دایکیش بووە، بەڵام ئەو ئەدەب و ڕەوشتێکی زۆر بەرزی هەبووە کە دژمنانیشیان شایەدیان بۆ داوە و نەخوێندەواریش بووە، کەچی دوای بووە بە عەلامەیە کە هەرچی زانایان و پێشەوەیان هەن شانازی بەوەوە دەکەن کە بڵێن شاگرد و قوتابی پێغەمبەرین عەلەیهی السەڵات وەسەلام. ئایا معجزە لەوە گەورەتر دەبێت چی بێ؟ چواردە، هەروەها لە وەڵامی ئەو تۆمەتەدا کە پێیان گوتوە شاعیرە، خوای پەروەردگار دەفەرمێ: وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين. ئێمە شعرمان فێر نەکردووە و بۆشی نەبووە فێری ببێت، بەڵکو تەنیا ئەوەوە بیرهێنانەوەیەکە و قورئانێکی ئاشکرایە. بەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم نەیتوانیوە شعر بڵێ، چ پێش پێغەمبەرەتی و چ لە کاتی پێغەمبەرەتیدا، بۆیە لە درێژایی تەمەنیدا دێرە شعرێکی لێ ڕیوایەت نەکراوە. هەر بۆیەش لە کاتی تێکشکانی موسڵمانان لە جەنگی حونەیندا دەفەرمێ: ئەنە النەبی لا کەذیب ئەنە ئیبن عەبد المطەلیب، بە شێوەیەک فەرموویەتی کە نەبۆتە سەجع بە مەرجێک عارەب بەوە بەناوبانگ بوون کە شاعیریان زۆر لە نێواندا بوون و هەر کەسێک دوو قسەی زانیبان شعری دەگوت. بەڵام لەگەڵەوەشدا کە پێغەمبەر صلی الله عليه وسلم زمان پاراوترین کەس بووە لە نێو هەموو عارەبدا، کەچی نەیتوانیوە تەنانەت دێرە شعرێکیش بڵێ، ئەوەش لەبەر ئەوە بووە تا مەجالی تۆمەت و بیان و بۆ هیچ کەسێک نەمێنێتەوە. هەروەها خوای بەرز کۆمەڵەیەک تۆمەت ڕەت دەکاتەوە دەفەرمێ: نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم فستبصر ويبصرون. واتا سوێند بە قەڵەم و بەو دێرەی کە بە قەڵەم دەنووسێ، تۆ بەهۆی چاکە و نیعمەتی پەروەردگارتەوە کە پێغەمبەرەتیە شێتنی، و تۆ پاداشتێکی نەبراوەت هەیە، و تۆ لەسەر ڕەوشتێکی بەرز و گەورەی. ڕەوشتە مەزنەکەت بەڵگێ لەسەر ئەوە کە تۆ پێغەمبەری خوای، و تۆ شێت و کاهین و جادوگەرنی، لەمە دواش تۆش دەبینی و ئەوانیش دەبینن. 16 و لە کۆتاییدا خوای پەروەردگار تەحەدای هەموو بەشەریەت دەکا و دەفەرمێ: وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. واتا أي خەڵچینە ئەگەر گومانتان هەیە لەوەی کە ناردوومانەتە خوار بۆ سەر بەندەی خۆمان، ئێوەش سوورەتێکی وەکو ئەو بێنن، و هەر کەسێکیش کە شایەدیتان بۆ دەدا و هاوکاریتان دەکات هەمیان بانگ بکەن با هەموو هاوکاریتان بکەن. جا ئەگەر نەتان توانی و نەتان کرد و دڵنیاش بن کە ناتوانن، خۆتان لە ئاگرێک بپارێزن کە سوتەمانیەکەی بەرد و خەڵکە بۆ کافران ئامادەکراوە، کەواتە کافر مەبن بۆ ئەوەی تووشی ئەو سزایە نەبن، و ئیمان بێنن بە قورئان لەبەر ئەوەی کە قورئان ئاوا تەحەداتان دەکات، و ئێوەش ناتوان وەڵامی تەحەدایەکەی بدەنەوە. ئەوە خوای تاک و پاک و پەروەردگار لە قورئانی خۆیدا پێغەمبەری خۆی و شوێنکەوتوانیشی فێر کردووە کە بەرگری بکەن لە پێغەمبەرایەتیەکەی و لەو پەیام و وحیەی کە بۆی ناردووە. ئەڵلقەی ئەمجارەمان بە ناونیشانی چەند شێوازێکی دیکەی بێبڕوایان لە دژایەتیکردنی پەیام و بانگەوازی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و پەیڕەوانیدا. هەڵوێستی کافرەکان و دژایەتیکردنیان لەو سێ بوارەدا کە باسمان کردن بە شێوازێکی فکری بوو، و لەو بارەیەوە باسی بەرپەرزدانەوەی قورئانیشمان کرد کە چۆن وەڵامی ئەو تۆمەت و گومانانەی دایەوە.
خوا پشتیوان بێ لێرەشدا باسی چەند شێوازێکی دیکەی ئەهلی کوفر دەکەین کە گرتوویانە بەر لە دژی پێغەمبەر و ئەو پەیام و بانگەوازەی لەلایەن خواوە پێی سپێردراوە. یەکەم، شێوازی دیبلۆماسی و گفتوگۆ بە شێوەیەکی ناڕاستەوخۆ. یەکێک لەو شێوازانەی بێبڕوایانی مەککە و دەوروبەری پەنایان بردەبەر بۆ دژایەتی و پشتگیریکردن لە پەیام و بانگەوازی پێغەمبەر صلی الله علیه وسلم و بەرەنگاربوونەوەی شێوازی دیبلۆماسی و ڕێی گفتوگۆ و توێژ بوو لەگەڵ ئەبوو تاڵیبی مامی پێغەمبەر صلی الله علیه وسلم و گەورەی بەنی هاشمدا. کافرەکان هەوڵیاندا ئەبوو تاڵیب ڕازی بکەن کە واز لە پشتگیریکردنی محەممەد بێنێت و پشتی بەربدات بۆ ئەوەی بانگەوازەکەی سەر نەکەوێ و نەتوانێت پەیامەکەی بڵاو بکاتەوە. ئەوەی لە کتێبەکانی ژیاننامەی پێغەمبەر داهاتووە بە تایبەت لە سیرەی ئیبن هیشامدا بێبڕوایان 4 جار گفتوگۆ و توێژیان بووە لەگەڵ ئەبوو تاڵیبدا بۆ ئەوەی ڕازی بکەن و قەنەعەتی پێبێنن کە پشتی محەممەد بەربدات. جاخوا پشتیوان بێت ئێمە لێرەدا هەر 4 هەوڵەکەی بێبڕوایان باز دەکەین و هەڵوێستی هەر یەک لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و ئەبوو تاڵیبی مامیشی لەو بارەیەوە دەخەینە ڕوو. جاری یەکەم، ئیبن هیشام لەو بارەیەوە دەڵێ کاتێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئیسلامی بۆ قەومەکەی ئاشکرا کرد و بە دەنگێکی زوڵال ڕایگەیاند و خوا پێی فەرموو بوو وەکو پێم گەیشتووە لە سەرەتاوە قەومەکەی زۆر دووریان لێ نەکرد و بەرپرسیان نەدایەوە هەتا گەیشتە ئەوەی کە پەرستراوەکانی ئەوانی باس کرد و ڕەخنەی لێگرتن. پەرستراوەکانی ئەهلی مەککە و غەیری ئەهلی مەککەش هەرچەندە بە ڕواڵەت سەنەم و بت بوون کە بەدەستی خۆیان دایان دەتاشین، بەڵام لە ڕاستیدا ئەو کەسانەی کە سەرپەرشتیاری بتەکانیش بوون ئەوانیش هەر لە ئاستی پەرستراوێتیدا بوون، چونکە ئەگەر کەسێک کێشەیەکی هەبوایە چووە بۆ لای بتەکان و لەگەڵ یەکێک لە بتەکاندا باسی کردو سادن لە پشتی بتەکەوە جوابی داوەتەوە. سادن بە کەسێک گوتراوە کە خزمەتکار یاخود سەرپەرشتی بتەکانی کردووە و کۆیەکەشی سەدەنە. جایان گوتوویەتی ئاوات بۆ دەکەین یان ئاوا بکە یان ئاوا بڕۆ. کەواتە لێرەدا لە باسی پەرستراوەکاندا هەم بت و سەنەمەکان و هەم ئەو سادنانەش دەگرێتەوە. ئیبن هیشام دەڵێ کاتێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم باسی پەرستراوەکانی ئەوانی کردووە باشکرا پێیان شتێکی زۆر گەورە بووە و دەستیان کرد بە ڕەخنە لێگرتنی و هەمویان کۆک بوون لەسەر دژایەتیکردن و بەرەنگاربوونەوەی پێغەمبەر صلی الله علیه وسلم جگەلەوە کە خوا پاراستنی بەهۆی موسڵمانیەتی و ئیمانیانەوە کاوانی ڕێژەیان کەم بووە و خۆشیان دەشاردەوە. ئەبوو تاڵیبی مامی پێغەمبەر صلی الله علیه وسلم خۆی بۆ پێغەمبەر کردبوو بە چەپەر و بەرگری لێکرد و پشتگیری لێکرد و پێغەمبەریش صلی الله علیه وسلم ئەوەی کە خوا جەل شەئن و فەرمانی پێکردبوو ڕایگەیاند و هیچ شتێکیش ڕێی پێ نەگرت و بەرپەرچی نەدایەوە. کاتێک کە قوڕەیشیەکان تەماشایان کرد مەبەست زلەزلەکانی قوڕەیشە، پێغەمبەر صلی الله علیه وسلم شتێکی هێناوە جیایە لەوەی کە ئەوان لەسەرینی و قسەی دەگوت بە پەرستراوەکانیان و پێغەمبەر قسەی ئەوانی قبول نەبوو و گوێی نەدەدا بەوەی کە ئەوان دەیانگوت و لۆمە و سەرکۆنەیان دەکرد، واتە دەستبەرداری پەیامەکەی نەبوو و ئەبوو تاڵیبی مامیشی پشتگیری لێ دەکات و تەسلیمی ئەوانی ناکات و بەرگری لێ دەکات. کۆمەڵێک لە زلەزلەکانی قوڕەیش چوون بۆ لای ئەبوو تاڵیب کە ئەمانە بوون عوتبە و شەیبەی کوڕانی ڕەبیعە و ئەبوو سوفیان و ئەبوو بەختەری و ئەسوەدی بن الموطەلیب و ئەبوو جەهل کە ناوی عەمر بن هیشامە، وەلیدی کوڕی مغەیرە و نەبیە و مومبەی کوڕی حەجاج و ئەلعاس بن وائیلی کۆمەڵێکی دیکە. پێیان گوت ئەی ئەبوو تاڵیب و خۆت ئاگاداری برازایەکەت محەممەد صلی الله علیه وسلم جونێو بە پەرستراوەکانمان دەدا و ڕەخنە لە دینی ئێمە دەگرێ و ئێمە بە نەزان دەزانێ و باب و باپیرانمان بە گومڕا لە قەڵەم دەدا. جایان دەبێ وا بکەی کە دەست هەڵبگرێ لەو شتانە یان دەبێ لێمان گەڕێی ئێمە و ئەو لە یەکی دەرکەین واتە حەقی خۆمان لێی بسێنین، چونکە تۆش لەسەر ئەو دینەی کە ئێمە لەسەرین و تۆش وەکو ئێمە لەگەڵ ئەودا ڕازیایت هەیە، لێمان گەڕێ ئێمە حەق و حیسابی خۆمانی لەگەڵ دەکەین. ئەبوو تاڵیبیش ئەم جاریان قسەیەکی نەرمی لەگەڵ کردن و بە شێوەیەکی جوان وەڵامی دانەوە و بەڕێی کردن، ئەوانیش ڕۆیشتن. جاری دووەم، بۆ جاری دووەم کافرەکان هەوڵیاندا بۆ ئەوەی بە هەر شێوەیەک بێ کار بکەنە سەر پێغەمبەر صلی الله علیه وسلم و
بانگەوازەکەی و بەر لەو چالاکی و کارە خێرەی بگرن کە ئیبن هیشام ئاوامان بۆ باز دەکات و دەڵێ پێغەمبەر صلی الله علیه وسلم لەسەر کارەکەی بەردەوام بوو، پەیامی خوای ڕاگەیاند و خەڵکی بۆ بانگ دەکرد و ئەو بارودۆخەی نێوان پێغەمبەر صلی الله علیه وسلم کافرەکانی قوڕەیش پەرەی سەند و وردە وردە خەڵکەکە لە یەک و دوور کەوتن و کەوتنە دژایەتیکردنی یەکدی و لە نێو قوڕەیشدا زۆر باسی پێغەمبەر دەکرا و دژایەتیان دەکرد و هەندێکیانی هاندەدا لە دژایەتی پێغەمبەر و دوایی بۆ جارێکی دیکە چوون بۆ لای ئەبوو تالیب و پێیان گوت تۆ لە نێو ئێمەدا تەمەنێکت هەیە و پلە و پایە و ڕێز و کەسایەتیەکی تایبەتیت هەیە و ئێمەش داوامان لێکردی کە برازاکات قەدەغە بکەی لەوەی کە دەیڵێ و ئێمە لێی بەڕەخنە دەگرین، بەڵام تۆ هیچ لەبارەوە نەکرد. سوێند بەخوا ئێمە چی دیکە ئارام ناگرین لەسەر ئەو قسە و ژوێنانەی وا بە باو و باپیرانمان دەیڵێ و بە نەزارمان لە قەڵەم بدا و ڕەخنە لە پرسراوەکانمان بگرێ، یان دەستی پێ هەڵبگرە یان ئێمە هەمومان دەچینە سەنگەرێکە و ئەتۆ ئەویش لە سەنگەرێک دابن هەتا یەکێکمان دەفەوتێنین دوایی ڕۆیشتن. ئەبوو تالیب زۆر لەسەر دڵی قوڕس بوو لەلایەکەوە قەومەکەی ئاوا لێی دوور بکەونەوە و دوژمنایەتیان بکات، بەڵام دڵیشی ئاسوودە نەدەبوو بەوەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم تەسلیمی ئەوان بکات و پشتی بەربدات. ئیبن ئیسحاق دەڵێ کاتێک کەوایان بە ئەبوو تالیب گوت، ئەبوو تالیب لە دوای پێغەمبەری صلی الله علیه وسلم نرد و پێی گوت ئەی برازم، قەومەکەت نوێنەریان بۆ لام نردووە و ئاوایان گوتووە، ئێستاش ڕەچاوی توانە و تاقەتی من بکە و خۆشت و منیش مەخە ژێربارێکەوە کە لە تواناماندا نەبێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێی وابوو مامی بۆچوونێکی نوێی بۆ پەیدا بووە و پشتی بەردەدا و تەسلیمی دەکات و دەسەڵاتی نییە چی دیکە بەرگری لێ بکات و پشتگیری بکات. بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی دەی ئەی مامە گوێت لێبێ، سوێند بەخوا ئەگەر خۆر لە لای ڕاستم دابنێن و وەمانجیش لە لای چەپم دابنێن، بەوە واز لەم کارم بێنم وازی لێ ناهێنم و دەستی لێ هەڵناگرم تاوەکو یان دەبێ ئەو دینە دەرکەوێ و ئاشکرا بێ و سەرکەوێ و بە خەڵک ڕابکە یان من لە ڕێیدا بفەوتێم. واتە دوای ئەوەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوەی فەرموو گریا و ڕۆیشت. کاتێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئاوای کرد و ڕۆیشت، ئەبوو تالیب بانگی کرد و پێی گوت وەرە برازای خۆم، چیت پێخۆشەوا بڵێ، سوێند بەخوا تەسلیمی کەست ناکەم و پشتت بەرنادەم. دیارەکە ئەبوو تالیب فشاری خراوەتە سەر، ئەویش فشاری خستۆتە سەر پێغەمبەر صلی الله علیه وسلم، بەڵام پێغەمبەری خوا لەبەر ئەوەی کە لەلایەن خواوە ڕەوانەکرا و لەسەر یەقینە بۆیە بە هەندازەی تاڵەموویەکیش لەو بارەوە نەرم کێشی نەنواندۆ و لە پێناو سەلامەتی و ئیسراحەتی خۆیدا تەنازولی نەکردووە. ڕەزامەندی و بەجێهێنانی فەرمانی پەروەردگاری لە سووری هەموو شتێکەوە داناوە. جاری سێم بۆ جاری سێم دیسان کافرەکان هەوڵیان دایەوە، وەک ئیبن هیشام دەڵێ کاتێک قوڕەیش بینیان ئەبوو تالیب پشتی برازەکەی بەرنادات و تەسلیمی ئەوانی ناکات و دەستبەرداری نابێ، کوڕێکیان لە نێو قوڕەیشدا هێنا بە ناوی عەمماڕەی کوڕی وەلید کە گەنجێکی زۆر بەرچاو و جوان بوو. ئەو گەنجیان لەگەڵ خۆیان برد و چوون بۆ لای ئەبوو تالیب و پێیان گوتیان ئەی ئەبوو تالیب، ئەوە عەمماڕی کوڕی وەلیدمان بۆ هێناوی بۆ تۆ بێ، جوانترین و بەشان و شەوکەترین گەنجە لە نێو قوڕەیشدا، تۆش ئەو برازایی خۆتمان تەسلیم کە، ئەو کەسەی کە پێچەوانەی دینی تۆ و باو و باپیرانت جوڵاوەتەوە و کۆمەڵگای ئێمەی کردوتە دوو بەشەوە و بە بێعەقڵمان دەزانێ، ئێمە دەیکوژین ئەوەش پیاوێک بە پیاوێکە. ئەبوو تالیب وەڵامێکی زۆر جوانێرانەی دانەوە گوتی وەڵاهی ئەوە خراپترین سەودایە لەگەڵ مندا دەیکەن. ئایا ئێوە کوڕی خۆتان دەدەنە من بۆتان بەخێو بکەم و پەروەردەی بکەم و خزمەتی بکەم و منیش کوڕی خۆمتان بدەمێ بیکوژن؟ سوێند بەخوا قەت شتیوان نابێ و هەرگیز مل بۆ شتیوان نادەم. دوایی وێنەیەکی بۆ هێنانەوە و گوتی ئەی ئێوە نازان کاتێک حوشتر بەسکەکەی لێ دەفەوتێ دڵی بە هیچ بەسکەیەکی دیکە ناچێ؟ کەواتە ئەبوو تالیب ئەم جارەش بەم شێوەیە بەرپەرچی داناوە.
جاری چوارم ئیبنی شام دەڵێ قوڕەیش لە بینی خۆیاندا کەوتنە مشتومڕەوە و هەر کەسێک لە هەر تیرێک موسڵمان بووبایە تیرەکەیان لێی هاندەدا کە ئازار و ئەشکەنجی بدەن و دەڵێ هەر تیرێک ئەوەی لە نێو خۆیدا موسڵمان بوو دەیگرت و ئەشکەنجەی دەدا و پێیان دەگوت دەبێت لە دین هەڵگەڕێتەوە بە نسبەت پێغەمبەرەوە صلی الله علیه وسلم دەڵێ وەخوا پێغەمبەری خۆی صلی الله علیه وسلم سەلامەت کرد ئەویش بەهۆی مامیەوە کە خوا بۆی کرد بوو بە بەڵاجێڕەوە هەرچەندە ئەویش هەر ئەزیەت دراوە وەک لە دواییدا باسی دەکەین. پاشان ئیبنی شام دەڵێ ئەبوو تالیب کاتێک کە تەمەشای دەکا هەموو سەرانی قوڕەیش ئەوە دەکەن کە دەیکەن خزمانی خۆی کۆکردنەوە لە بنی هاشم و بنی مطەلیب و گوتی من بڕیارم داوا کە بەرگری لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بکەم و قبول ناکەم هیچ کەس خراپەی لەگەڵ بکە و من پشتگیری لێ دەکەم ئێوە شەمووتان دەبێ ئەو هەڵوێستەتان هەبێ ئەوانی شەمیان یەک دەنگ بوون لەسەر جێبەجێکردنی ئەوەی کە داوای لێکردبوون بەڵام وەکو عەشیرەت چونکە ئەوانەی بەڵێنیاندا بە ئەبوو تالیب موسڵمان نەبوون بەڵکو هەر لەسەر کوفر و شیرک بوون. ئاوا بەو شێوەیە کافرەکان بە شێوازی جۆرە و جۆری دیبلۆماسی واتە گفتوگۆ لەگەڵ ئەبوو تالیب ڕوبەڕوو بوونەوە بۆ ئەوەی پشتی پێغەمبەر صلی الله علیه وسلم چۆڵ بکات و کارێک بکەن ئەبوو تالیب یارمەتی پێغەمبەر نەدا و لێی دوورکەوێتەوە. جا ئازیزان و خۆشەویستان سەرنج بدەن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێک کە بۆ خوا دەستی کردووە بە ڕاگەیاندنی دین و جێبەجێکردنی ئەوە کە گەورە و گرنگە نەیزانیوە کە مامی چه هەڵوێستێکی دەبێ ئایا پشتی دەگرێیاننا بەڵکو بە ئەرکێکی خوایی زانیوە و بۆ ڕەزامەندی خوا دەست بەکار بووە وەک لە هەڵوێستەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم وا دیارە کە ئەگەر ئەبوو تالیبیش نەبوایە و پشتی نەگرتبایە پێغەمبەر صلی الله علیه وسلم هەر کۆڵی نەدەدا بەڵام خوای پەروەردیگار هۆکاری سەرکەوتنی بۆ ساز کردووە و پشتگیریەکی باشی بۆ ڕەخساندووە نەک کاری پێغەمبەر لەسەر ئەوە وەستا بێت بەڵکو سوودی لێبینیوە هەر بۆیە وەک دەبینین دوای مردنی ئەبوو تالیبیش پێغەمبەر صلی الله علیه وسلم هەر بەردەوام بووە و درێژەی بەکارەکەی داوە و مردنی ئەو نەبۆتە هۆی ساردبوونەوەی پێغەمبەر و وازێنانی خوای کاربەجێ لە سەرتاوە کە کۆمەڵەکەیان ساوە بۆ ئەبوو تالیبی مامی بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم ڕەخساندووە کە ئەوەش معنەویەتێک و هێزێکی دیکەی وداوە بە موسڵمانان وەکو بینیویانە کەسێکی ناسراوی وەک ئەبوو تالیب بەرگری لێ دەکات و زیاتر گورەیان پەیدا بووە. دوایی بە یارمەتی خوا و بەردەوامی پێغەمبەر صلی الله علیه وسلم و یارانی لەسەر بانگکردن بۆ دینی خوا هێز و پێزیان زیاتر بووە و ڕۆژ بۆ ڕۆژێ لە بەرەو پێشچووندا بوون هەرچەندە هەریەک لە ئەبوو تالیبی مامی و خەدیجەی خێزانی بە شێوەیەک و لە ئاسێک و سنگەرێکەوە هاوکار و پشتگیری پێغەمبەر بوون ئەبوو تالیب لە دەرەوەی ماڵ و لە نێو مەکە و خەڵکی مەکەدا و خەدیجەش لە نێو ماڵ و لە نزیکەوە لە یەک ساڵیشدا وەفاتیان کرد و دەوری پێغەمبەریان چۆڵ کرد و پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر نیگەران بووە و مێژونووسان لە کتێبەکانی سیرەدا بە ساڵی ماتەمینی عام الحوزن بۆ پێغەمبەریان صلی الله علیه وسلم ناو بردووە بەڵام بە وەفاتی ئەوان و هیچ کەسێکی دیکەش پێغەمبەر لە کارەکەی سار نەبووەوە و پاشەکشەی نەکردووە چونکە ئەو پەیام و بانگەوازە پەیوەندی بە خواوە بۆ و پێغەمبەری صلی الله علیه وسلم ئەو بەسەر هاتە و ئەوانەی دیکەش کە بەسەری هاتوون بە تاقیکردنەوەیەکی داناون و لەلایەن خواوە و سەبر و ئارامی گرتووە و چەسپی و بەردەوام بوو و لەگەڵ هەموو بەسەرهاتەکاندا بە پێی فەرمان و ڕەزامەندی خوا هەڵسوکەوتی لەگەڵدا کردوون و وەک پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ ئینسان لە قەدەر دین و ئیمانی تاقی دەکرێتەوە تا ئیمانی باشتر و بەهێزتر بێ تاقیکردنەوەکەشی قورستر و سەختتر دەوێ ئێمەش پێویستە لەو ڕووەوە پند و عیبرەت لە بەڵاو موسیبەت و لەو ناڕەحەتیانەی بەسەر پێغەمبەراندا هاتوون وەربگرێ خوای بەبەزەی کە خاوەنی ئەو پەڕی سۆز و بەزەی و میهرەبانیە جاری وایە چ وەک تاک چ وەک کۆمەڵ بەڵاو ناڕەحەتیەکیان بەسەر دێنێ و تاقییان دەکاتەوە تاکو ئیمانەکەیان بەهێزتر بکات چونکە ئینسان هەتا بە ناڕەحەتی زیاتردا تێپەڕێت بە پلەکانی ئیماندا زیاتر سەر دەکەوێت بەڕاستی ئەو گیر و گرفت و ناڕەحەتیانەی دێنە سەرڕێی ئینسان وەک مەشق و تەدریبن و ئینسان پێیان بەهێز دەبێت. نووسەر لە درێژەی نووسینەکەیدا واتە مامۆستا عەلی باپیر لە درێژەی نووسینی کتێبەکەیدا بەسەرهاتێکی خۆی دەجێڕێتەوە و دەڵێ من لە کاتێکدا کە لە زیندانی کرۆپەری ئەمریکیەکاندا بووم و ماوەی 22 مانگ بە زوڵم گرتیانم کە نامم بۆ ماڵەوە دەناردەوە دەمگوت ئێستا هەست دەکەم کە لە مەشقدام و وەخوای کاربەجێ دەیەوێ ئیمانەکەم بەهێزتر بکات و زیاتر شارەزام کات لە دینەکەی خۆی مەبەستم لێرەدا ئەوەیە کە ئێمە دەبێ بزانین خوای بەخشەر لەگەڵماندا بە بەزەیی و میهرەبانە
لە کاتێکدا کە ئیمانەکەمان زۆر بەهێز نییە ناهێڵی فشارمان زۆر بکەوێتە سەر و هەر کاتێک کە ئیمانەکەمان بەهێزتر بوو فشاری زیاترمان دەکەوێتە سەر بۆی ئەو فشار و تاقیکردنەوانە ببنە هۆکاری زیاتر بەهێزبوونی ئیمانمان. دیارە کەسێکیش بێوێت چێ شتێک بکوڵێنێ ئاگری بۆ زیاد دەکات ئیمانیش لە ڕاستیدا لە بۆتەی تاقیکردنەوە و ناڕەحەتیەکاندا قاڵ دەبێتەوە و ساغ دەبێتەوە و ئینسان لە کڵ دەردێ وەک فەرمودەی پێغەمبەر صلی الله علیه و سلم هەیە کە دەفەرمێ ئینسان بە تاقیکردنەوە و ناڕەحەتیەکاندا دەڕوات تاوای لێدێ ئیمانەکەی وەکو تاشەی بەردی سپی لێدێ کە هیچ شتێک کاریگەری لەسەری نابێت. دووەم شێوازی دیبلۆماسی و گفتوگۆی ڕاستەوخۆ لەگەڵ پێغەمبەردا صلی الله علیه و سلم. لێرەدا سێ هەڵوێستی بێبڕواکان باز دەکەین کە ڕاستەوخۆ لەگەڵ پێغەمبەری خوادا صلی الله علیه و سلم کەوتونە وتوێژ و گفتوگۆ و بێگومان ئەو وتوێژ و گفتوگۆیانەی کە لەلایەن ئەهلی کوفرەوە لەگەڵ پێغەمبەردا صلی الله علیه و سلم کراون. ئێستاش هەر ئەو شێوە گفتوگۆ و توێژانە دەکرێن لەگەڵ ئەهلی ئیمان و کەسانێکدا کە دەیانەوێ بەڕێی پێغەمبەردا صلی الله علیه و سلم هەنگاو بنێن و کۆمەڵگاکانی خۆیان بگۆڕن و بەو شێوەی لێ بکەن کە خوای پەروەردیگار پێی ڕازیە. یەک هەوڵدانی یەکەم بۆ دانوستان مفاوەزات و توێژی کافرەکان لەگەڵ پێغەمبەری خوادا. ئیبن هیشام لە سیرە نەبەویەدا بەم شێوەیە بۆمان دەجێڕێتەوە. ئیبن ئیسحاق گوتوویەتی یەزیدی کوڕی زیاد لە محەممەدی کوڕی کەعبی قەڕەضیەوە هێناویەتیەوە کە گوتوویەتی عوتبەی کوڕی ڕەبیعا کە سەرۆکتیرەیەک بووە ڕۆژێکیان لە دیوەخانی قوڕیش دانیشتووە و لەو کاتەشدا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە تەنیا لە مزگەوت بووە. گوتوویەتی ئەی کۆمەڵی قوڕیش ئەرێ نەچم قسە لەگەڵ محەممەد بکەم و هەندێک شتی بۆ پێشنیار بکەم بەڵکو هەندێکی قبول بکات و ئێمەش چی ویست بۆی بکەین و ئەویش وازمان لێ بێنێ. دیارە ئەوەش لەو کاتەدا بووە کە حەمزە موسڵمان بوو هاوڵانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلمیان دەبینی کە گەشە دەکەن و زۆر دەبن گوتیان با ئەی بابی وەلید بچۆ لای و قسەی لەگەڵ بکە. ئێدی عوتبە هەڵسا و چووە لای پێغەمبەری خوا و صلی الله علیه و سلم و دانیشت و گوتی ئەی برازم خۆ دەزانی کە تۆ لە تیرە و ڕەچەڵەکدا چپ لەو پایەکت هەیە تۆ لە نێو گەلەکەتدا شتێکی نوێت پەیدا کردووە کۆمەڵیانت پێی پەرتەوازە کردووە و عەقڵیانت پێی بە سووک داناوە و ڕەخنەت پێی لە پەرستراوەکانیان و لە ئاینەکەیان گرتووە بەهۆیەوە باب و باپیرانی پێشوویانت بە کافر داناوە جا گوێم بۆ بگرە چەند شتێکت بۆ پێشنیار دەکەم بەڵکو هەندێکی قبول بکەین. دەڵێ پێغەمبەری خوش صلی الله علیه و سلم فەرمووی ئەی بابی وەلید بڵێ گوێ دەگرم. گوتی ئەی برازم ئەگەر مەبەستت لەوەی کە هێناوتە ماڵ و سامانە ئەوە هێندت لە سامانی خۆمان بۆ خڕ دەکەینەوە کە سامانی تۆ لە هی هەمومان زیاتر بێ. ئەگەر گەورەی دەوێ ئەوە دەتکەینە گەورەی خۆمان ئەگەر پادشایەتیت دەوێ دەتکەینە پادشای خۆمان ئەگەر ئەوەی دێتە لات جندێکە و ناتوانی لە خۆتی دوور بخەیتەوە پزیشکت بۆ دێنین و سامانی خۆمانی تێدا خرج دەکەین هەتا چاکت دەکەینەوە چونکە جاری وایە جند بەسەر پیاودا زاڵ دەبێ هەتا پێویستی بە چارەسەر دەبێ یان شێوەی ئەوەی گوت. جا کاتێک عوتبە لێ بۆوە پێغەمبەری خوش هەرگوێ گرت بوو فەرمووی ئەی بابی وەلید تەواو بووی؟ گوتی بەڵێ. فەرمووی دەزا گوێم بۆ بگرە. گوتی وا دەکەم. فەرمووی بەناوی خوای بەبەزەی و بەخشندە حامیم نێدراوەتە خوارد لە خوایەکی بەبەزەی بەخشندەوە کتێبێکە ئاەتەکانی ڕۆشن کراونەتەوە قورئانێکی عەرەبیە بۆ کەسانی کە بزانن موژدەدەر و ترسێنەر. جا زۆربەیان پشتیان هەڵکرد و نابیستن گوتیان دڵمان بەرامبەر بەوەی بۆمانی بانگ دەکەی لە چیف وەرپێچراوە و لە نێوان ئێمە و تۆدا پەردەیەک هەیە جا تۆ چیت لە دەستدێ بیکە و ئێمەش چی پێمان بکرێ دەیکەین. اینجا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بەردەوام بوو لەسەر بەسەردا خوێندنەوەی عوتبەش پاش بیستنی گوێی بۆ هەڵخست و هەردوو دەستیشی لە دوای پشتیەوە دانابوون و سەنجی خۆی دابووە سەریان گوێی بۆ دەگرت. دوایی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم گەیشتە شوێنی سەزدەبردن لەو سوڕەتەدا و سەزدەی برد. پاشان فەرمووی ئەی بابی وەلید ئەوەی بیستت ئیدی خۆت سەرپشک بە. عوتبەش هەڵسا بەرەو لای هاوڵەکانی هێندێکیان بە هێندێکیان گوت سوێن بەخوا دەخۆین. بابی وەلید بە ڕوویەکی جیاواز لەوەی پێی چووە لای پێغەمبەر گەڕایەوە لاتان. زاکاتێک لەیان دانیشت گوتیان ئەی بابی وەلید چیت پێیە؟ گوتی ئەوەی پێمە بەخوا قسەیەکم بیست هەرگیز شتی وام نەبیستووە
بەخوا نە شیعرە نەجادوویە نە فاڵچیەتیە ئەی کۆمەڵی قوڕیش بەخسەم بکەن و بیخەناستۆم لەو پیاوە و لە کارەکەی بگەڕێن و حەقتان بەسەریەوە نەبێ بەخوا ئەو قسەی لێم بیست هەواڵێکی مەزنی دەبێ جاگەر عەرەب واتە غەیری ئێوەی قوڕیش فەوتاندیان ئەوە بەهۆی غەیری خۆتانەوە لە کۆڵتان بۆتەوە بەڵام ئەگەر بەسەر عەرەبدا سەرکەوێ ئەوە موڵکی ئەو هی ئێوەیە و دەسەڵاتی وی هی ئێوەیە و ئێوە بەهۆیەوە بەختەوەرترین کەس دەبن گوتیان ئەی بابی وەلید بەخوا بە زمانی جادووی لێ کردووی گوتی ئەوە ڕای منە لەو بارەیەوە و خۆشتان چی پێتان باشە وا بکەن. 2. هاوبەش دانەرانی مەکە جارێک دیکە هەوڵێکی دیکەیاندا بۆ دانوستان و گفتوگۆ لەگەڵ پێغەمبەردا صلی الله علیه وسلم بۆ مەبەستەش ڕۆژێکیان دوای خۆر ئاوا بوون. کۆمەڵێک کەس کە نوێنەری قوڕیش بوون لە نزیک کەعبە کۆبوونەوە یەکێکیان نارد بۆ لای پێغەمبەر و پێی گوت کە ئەو چەند کەسە کۆبوونەوە و دەیانەوێت سەبارەت بەو کارەی تۆ قسەت لەگەڵ بکەن. پێغەمبەریش بەپەلە چوو بۆ لایەن کە ئەویش زۆر مەبەستی بوو ئەو زلەزلانە ببینێ و بۆ ئەوەی قسەیان بۆ بکات کە پێغەمبەر صلی الله علیه وسلم هاتە لایەن و پێیان گوت ئەی محەممەد ئێمە نوێنەرین نێدراوین بۆ لای تۆ بۆ ئەوەی قسەت لەگەڵدا بکەین و ئێمە بەخوا هیچ کەسێک شک نابین لە نێو عەرەباندا شتێکی پەیدا کردبێ وەک ئەوەی تۆ پەیدات کردووە تۆ عەیب لە دینمان دەگری و ڕێوشوێنی پێشینانمان بە هەڵە دەزانی و جنێو بە پەرستراوەکانمان دەڵێ و ئێمەت پێ بێعەقڵ و نەفامە و کۆمەڵگای ئێمەت پەرتەوازە کردووە جا ئەو قسانەی کە تۆ دەیانکەی ئەگەر مەبەستت پێی ماڵ و سامانە ئەوە ماڵ و سامانت بۆ کۆ دەکەینەوە تا لە هەمومان دەوڵەمەندتر دەبی واگەر دەتەوێت بتکەین بە سەرۆکی خۆمان وا دەتکەین بە براگەورە واگەر دەتەوێت ببی بە پادشا دەتکەین بە پادشا یان ئەگەر ئەوەش نییە و جندێک بەسەردا زاڵ بووە ئەوە پارە و سامانی خۆمان خەرج دەکەین و دکتۆرت بۆ پەیدا دەکەین تاوەکو چاکت دەکەینەوە جایان چاک دەبی یان ئەو کات ئێمەش خاوەن عوزرین چونکە هەرچی پێمان کراوە کردومانە. پێغەمبەر صلی الله علیه وسلمیش وەڵامیان دەداتەوە و دەفەرمێ ئەوەی ئێوە دەیڵێن ئەوەم نییە سەرەتا نەفی ئەوە دەکا کە شێت بێ و ئەوەی کە من بۆ ئێوەم هێناوە مەبەستم پێی ماڵ کۆکردنەوە نییە و مەبەستم پێی سەرۆ خێڵایەتی و گەورایەتی نییە هەروەها مەبەستم پێی پادشایەتیش نییە من پێغەمبەری خوام بۆ لای ئێوە ڕەوانەی کردووم و کتێبێکیشی بۆ لا ناردووم و فەرمانی پێکردووم کە موژدەتان پێ بدەم بە بەهەشت ئەگەر بەندایەتی بۆ خوا بکەن و بتان ترسێنم بە دۆزەخ ئەگەر بەندایەتی بۆ خوا نەکەم ئەوە من پەیامی خوام پێی ڕاگەیاندن و دڵسۆزیم بۆ نواندن ئەگەر لێم وەربگرن ئەوە بەش و پشکێکی باشتان لە دنیا و دووە ڕۆژ هەیە ئەگەر بەسەریشمدا دابدەنەوە ئەوە سەبر دەگرم بۆ فەرمانی خوا تا خوا حکم لە بینی من و ئێوەدا دەکات. ئەوە بەم شێوەیە پێغەمبەر صلی الله علیه وسلم وەڵامی دووەم هەوڵی کافرەکانی دایەوە کە هاتبوون دانوستان و مفاوەزەی لەگەڵدا بکەن. 3. جارێکی دیکەش وەک دوایین هەوڵ قوڕەیشیەکان بۆ گفتوگۆ ڕێککەوتن و دانوستان مفاوەزات ئەسوەدی کوڕی عەبدولمەطەلیب و وەلیدی کوڕی مغیرە و ئومیەی کوڕی خەلەف و عاسی بنی الوائیلیان ناردە لای پێغەمبەر صلی الله علیه وسلم پێیان گوت ئەی محەممەد وەرە ئەوەی تۆ دەیپەرستی ئێمەش لەگەڵ تۆ دەیپەرستین ئەوەی کە ئێمەش دەیپەرستین تۆش بیپەرستە جا ئەگەر ئەوەی تۆ دەیپەرستی باشتر بوو لەوەی ئێمە ئەوە لەو خێرەی کە تۆ لەسەری ئێمەش تێیدا بەشدار دەبین و ئەگەر پەرستاوەکانی ئێمەش باشتر بوون ئەوە تۆش لە خێری ئەوەی ئێمەدا بەشداری. لێرەدا خوای پەروەردیگار لە زیاتی پێغەمبەر صلی الله علیه وسلم وەڵامی دەداتەوە و دەفەرمێت بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين.
ئەوەی لێرەدا زۆر جێی سەرنج و ڕامانە ئەوەیە کە خوای پەروەردیگار هەنگاو بە هەنگاو لەگەڵ پێغەمبەری خۆی بۆ و ڕێنمونی کردووە. وەک لێرەدا خوای بەبەزەیی دەفەرمێ: بسم الله الرحمن الرحیم، بەناوی خوای بەبەزەیی و بەخشندا. قل یا ئەیها الکافرون، وەڵامیان بدەوە و بڵێ ئەی بێبڕواینە، لا ئەعبود ما تعبدون، ئەوەی ئێوە دەیپەرستن من نایپەرستم، چونکە ئەوان بەڕواڵەت بت و سەنەم و لە ڕاستیدا ئەوانەیان دەپەرست کە لە پشت بت و سەنەمەکان بوون. وەک ئەبوو جەهل و وەلیدی کوڕی مغیرە، باقی زلەزلەکانی قوڕیش کە حەڵاڵ و حەرامیان دیاری دەکرد بۆ خەڵک و خۆیان لێکردبوون بە پەرسترا و پەروەردیگار. هەر بۆیش ئەوانە قەس دەبوون بەو پەیامەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم هێناویەتی، چونکە کاتێک خوا بێگرتن و خواپەرستی هەبێ، خەڵک هیچ کەس و هیچ شتێکی دیکە ناپەرستێ و عەبدایەتی بۆ ناکات و جگە لە خوا ناپەرستێ. دوایی دەفەرمێ: وەلا ئەنتم عابدون ما ئەعبود، و ئەوەی کە من دەیپەرستم کە خوایە ئێوە نایپەرستن و یعنی من تا خوا پەرست بم، خواپەرستیەکەم ڕێگەم نادات کە بت و سەنەم یان تاغوت و فیرعەونێک بپەرستم، و ئێوەش تا بتپەرست و تاغوت و پەرست بن بە کەڵکی خواپەرستی نایەن، ئەگەرچی بەڕواڵەت نوێژێکیش بکەن، بەڵام مادام پێتان وایە خوا هاوبەشیان و وەک چۆن بە قسەی خوا دەکەن بە قسەی غەیری خوار دەکەن، و وەک چۆن لە خوا دەترسێن لە غەیری خوار دەترسێن، یان وەک چۆن خوای پەروەردیگارتان خۆش دەوێ ئەوەندە یان زیاتری شتێکی دیکەتان خۆش دەوێ، یان وەک چۆن خواتان لەلا گەورەیە ئەوەندە یان زیاتری شتێکی دیکەتان پێ گەورەیە، ئەمە ئەوە دەگەێنێ کە ناتوانی بڵێ خوام پەرستووە، چونکە خواپەرستی کاتێک ڕاستە کە غەیری خوا نەپەرستی. پاشان دەفەرمێ: وەلا ئەنە عابد ما عەبەدتم، واتەوە ئەو شێوە پەرستنەی کە ئێوە دەیپەرستن من نایپەرستم، وەلا ئەنتم عابدون ما ئەعبد، واتە و ئێوەش ئەو شێوە پەرستنەی من دەیپەرستم ئێوەش نایپەرستن. و لە کۆتاییدا دەفەرمێ: لەکم دینکم وەلیە دین، واتە دینی خۆتان بۆ خۆتان و دینی خۆشم بۆ خۆم. لێرەدا دوو حەقیقەت و ڕاستی گەورەمان دەست دەکەوێ. ئەلیف الکافرون، ئەلی جنسی لەسەرە، کەواتە هیچ کافرێک نییە ئەم دەستەواژەیە نەیگرێتەوە. و ئەو ئاەتەی کە دەفەرمێ قل یا ئەیها الکافرون لا ئەعبد ما تعبدون، کەواتە هیچ کافرێک نییە کە شتێک نەپەرستێ، کافر خوا ناپەرستێ بەڵام شتێکی دیکە دەپەرستێ. جار شتێک بێ، دار، بەرد، حیزب، دەوڵەت، کەسێک، بەرنامەیەک، یان وەک هیندۆسیەکان مارود و بوشک، یان وەک هەندێک خەڵکی ئەفریقی درەخت، یان وەکو خەڵکی دی هاو ئارەزوی خۆی، یان پارە و پول، بۆیە ئینسان یان دەبێ خواپەرست بێ یان دەبێ شتێکی دیکە هەر بپەرستێ. بە لە کۆتاییشدا کە دەفەرموێ لەکم دینکم وەلیە دین، کەواتە ئەوە کە کافرەکان غەیری خوا شتێکی دیکە دەپەرستن ئەوە شەردینە. تاغوت پەرستی و فیرعەون پەرستیش هەردینە و هەر فیکرە و پەیڕۆ و بەرنامەیەکیش غەیری ئیسلام کە خەڵکی لەسەری بڕۆن ئەوەش دینە، بەڵام دینی دانرا و باتڵ، کەواتە وەک چۆن خواپەرستی دینە بەڵام دینێکی حەقە، بە هەمان شێوە غەیری خواپەرستی شەردینە. بۆیە دەبێ ئەوە لە مێشکماندا زۆر ڕۆشن بێ کە ئێمە لەگەڵ کافرەکاندا هەردووکمان هەر دەپەرستین، بەڵام جیاوازیەکەی ئەوەیە کە ئێمە خوا دەپەرستین و ئەوانیش غەیری خوا دەپەرستن. هەروە هەردووکمان دینمان هەیە، بەڵام ئێمە دینێکی حەقمان هەیە کە ئیسلامە، ئەوانیش دینێکی باتڵ کە غەیری ئیسلامە، و لەو حاڵەتەشدا ئەو کەسەی غەیری ئیسلامی کردوێتە دینی خۆی ناتوانێ بڵێ مسلمانم. بۆ خوای پەروەردیگار دەفەرمێ: ما جعل الله لرجل من قلبين في جوفه، واتە خوا دوو دڵی نێنێ و هەناوی هیچ پیاوێکدا نەخوڵقاندووە. ئەو دڵە ژیان دەبێ خوا بپەرستێ و بەدوای بەرنامەی خوا بکەوێ، یان دەبێ غەیری خوا بپەرستێ و بەدوای بەرنامەی غەیری خوا بکەوێ. کەواتە هەر کەسێک بەدوای بەرنامەی غەیری ئیسلام کەوێ، جا لە هەر شوێنێکەوە هاتبێ، مادام ئەو بەرنامەیە حەڵاڵ و حەرام و ئەمر و نەهی و ڕێکخستنی ژیانی خەڵکی تێدا بێ، ئەوە دینە. جا ناوی سۆسیالیزم بێ یان کۆمونیزم یان کاپیتالیزم یان لیبرالیزم یان ناسیۆنالیزم یان عەولەما، گرنگ ئەوەیە غەیری ئیسلام هەمووی بە دین لە قەڵەم دەدرێ، بەڵام دینێکی باتڵ و پوچ. بۆیە هەر کەسێک کە بیەوێ خواپەرست بێ دەبێ بە دین و بەرنامەی خواوە پابەند بێ، و هەر کاتێک کە ئینسان لە دین و شەریعەتی خوا لایدا، بە تەئکید ئەو کاتێک کە لایداوە لە خواپەرستیشی لاداوە. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
خۆشەویستان دوای ئەوەی لە ئەڵقەی ڕابردوو گەیشتنە باسی چەند شێوازێکی دیکەی بێبڕوایەن لە دژایەتیهێنی پەیام و بانگەوازی پێغەمبەری خوا و پەیڕەوانی صلی الله عليه وسلم خاڵی یەکەم و دووەممان باس کرد. لە ئەڵقەی ئەمڕۆماندا بە پشتیوانی خوا دێینە سەر خاڵی سێم شێوازی پروپاگەندە و هێرشی ڕاگەیاندن. کافر و بێبڕوایەکان لە ئەنجامی ئەوەدا کە لە مەیدانی ڕووبەڕووبوونەوەی فیکری و بەڵگەهێنانەوەدا شکستیان خواردووە خۆیان ناچار بینیوە کە پەنا بەرنەبەر شێوازی پروپاگەندە و هێرشی ڕاگەیاندن. ئاشکراشە کەسێک کە بەرنامەیەکی ڕوون و ئامانجێکی ڕاست و ڕەوانی هەبێت پەنا ناباتە بەر پروپاگەندە و شێواندنی پەیام و فیکری بەرامبەر، بەڵکو بە شێوەی منتیقی و بە بەڵگە لەگەڵیدا ڕووبەڕوو دەبێتەوە. ئێستاش هێندێک لەو هەوڵانەی بێبڕوایەکان دەخەینە ڕوو کە لە بازنەی پروپاگەندە و هێرشی ڕاگەیاندندا کۆ دەبنەوە. 1. وەلیدی کوڕی مغیرە کە پێشتریش چەند جارێک ناوی هاتووە و یەکێک بووە لەوانەی کە لە نێو قوڕەیشدا قسەزان کابرایەکی بەتەمەن بووە. ڕۆژێک لە نێو کۆمەڵێک لە سەرانی قوڕەیشدا دەڵێت: ئەی کۆمەڵی قوڕیش، ئەوە ئەم ساڵیش کاتی حەزکردن هاتوو، وەفدەکانی عەرەب دێن بۆ زیارەتی کابە بە حیسابی خۆیان، چونکە عەرەبەکان خۆیان لەسەر دینی ئیبراهیم عەلەیه السەڵات وەسسەلام لە قەڵەم داوە، دێن و هەواڵی ئەو برادەرەی ئێوەشیان بیستووە. جا هەمووتان لەسەر یەک بۆچن کۆ ببنە و ڕای زیادزیاتان نەبێ، هێندێکتان بە درۆ بێننەوە و قسەکانیشتان بە هەندێکی هەنڵەوە شێنێتەوە. یەکێک بڵێ شێتە ئەویدی بڵێ نەخێر شاعیرە. ئەوانیش پێیان گوت: ئەی ئەبا عەبدوشەمس، تۆ ڕایەکمان پێ بڵێ ئێمەش ئەو قسەی تۆ دەکەین. لە وەڵامدا گوتی: نا، ئێوە بڵێن، گوێم لێ بزانم ئێوە چیتان پێچاکە. قالوا نەقول کاهین، گوتیان دەڵێین کاهینە، واتە فاڵچی. گوتی نەخێر، سوێند بەخوا ئەو کاهین نییە، ئێمە کاهینەکانمان بینیوە، قسەکانیشی نەسرکە سرک و نەسەروادارە وەک هی کاهینەکان. قالوا فنەقول مەجنون، گوتیان دەڵێین شێتە. گوتی نەخێر، شێتیش نییە، چونکە شێتیشمان بینیوە و دەزانین شێت چۆنە، ئەو نەوەک شێتان تووشی تەنگە نەفەسی و پش و سواربوون دێت و نەدەست دەوەشێنێت و ناوەسوەسەشی هەیە. قالوا فنەقول شاعر، گوتیان دەڵێین شاعیرە. گوتی شاعیریش نییە، چونکە هەمومان شعر دەناسین، هیچ کام لە جۆرەکانی شعر نییە. قالوا فنەقول ساحر، گوتیان باشە دەڵێین جادوکەرە. گوتی نەخێر، جادوگەریش نییە، چونکە جادوگەرانمان بینیون، نەفولێکردنی جادوگەرانە و نەگرێ لێبەستنی جادوگەرانە، چونکە جادوگەر کاتێک کە جادو دەکات گرێ لە شتێک دەدات و پاشان فووی پێدا دەکات. گوتیان ئەدی چی بڵین ئەی ئەبا عەبدوشەمس؟ وەلیدی کوڕی مغیرەش گوتی لە ڕاستیدا قسەکەی شینایەتێکی زۆر تایبەتی هەیە و بناغەی قسەکەشی وەکو بنچی دارخورما وایە و لوق و پۆپەکانی قسەکەشی وەکو درەختی میوەدار وایە و ئێوە هیچ کام لەو قسانە ناڵێن کە باستان کردن. هەموو کەس دەزانێت کە ئەو قسانە پوچن، بەڵام بە ناچاری نزیکترین قسە کە خەڵک لێمان بسەلمێنێ ئەوەیە کە بڵێن محەممەد جادوگەرە، چونکە قسەکەی واتە قورئان جادوویە و باب و کوڕی پێ لە یەکتر زیاد دەکاتەوە، براو برای پێ لە یەک زیاد دەکاتەوە، هەروەها ژن و مێرد لە یەک زیاد دەکاتەوە و ئینسان لەگەڵ عەشیرەتەکەی لە یەک دەترازێنێ. بەو جۆرە کاتێک کە مەوسیمی حەز هات لەسەر ڕێی خەڵکی دادەنیشن و هەر کەسێکیشیان دەبینی ئاگاداریان دەکردەوە کە ئەو کابرایە جادوگەرە. اینجا خوای کاربەزێ لەو بارەوە ئەم ئاەتانەی ناردنە خوار. بسم الله الرحمن الرحيم ذرني ومن خلقت وحيدا وجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا ثم يطمع أن أزيد كلا إنه كان لآياتنا عنيدا سأرهقه صعودا إنه فكر وقدر فقتل كيف قدر ثم قتل كيف قدر ثم نظر ثم عبس وبسر ثم أدبر واستكبر
فقال إن هذا إلا سحر يؤثر إن هذا إلا قول البشر سأصليه سقر وما أدراك ما سقر لا تبقي ولا تذر لواحة للبشر عليها 19 وما جعلنا أصحاب النار إلا ملائكة وما جعلنا عدتهم إلا فتنة للذين كفروا ليستيقن الذين أوتوا الكتاب ويزداد الذين آمنوا إيمانا ولا يرتاب الذين أوتوا الكتاب والمؤمنون وليقول الذين في قلوبهم مرض والكافرون ماذا أراد الله بهذا مثلا كذلك يضل الله من يشاء ويهدي من يشاء وما يعلم جنود ربك إلا هو وما هي إلا ذكرى للبشر. ئەم ئاەتانە هەمویان دەربارەی وەلیدی کوڕی مغەیرە هاتوونە خوار کە دڵنیا بوو محەممەد صلی الله عليه وسلم پێغەمبەری خوایە، بەڵام بۆ تێکنەچوونی بەرژەوەندی خۆی و زلزلەکانی دیکەی قوڕەیش ئاوا پێغەمبەری صلی الله عليه وسلم تۆمەتبار کردووە بەوە کە جادوگەرە، بۆیە خوای پەروەردیگار لە وەڵامیدا دەفەرمێ ذەرنی ومن خەلەقت وەحیدا، واتە ئەی محەممەد لێم گەڕێ بۆ توڵەستاندەوە لە کەسێک کە بە شێوەیەکی تایبەت دروستم کردووە، یاخود کە دروستم کردووە بێکەس و بێدەر بووە، بەڵام دوایی چەندان نیعمەتم بەسەردا ڕشتون. وجعلت له مالا ممدودا، واتەوە ماڵ و سامانێکی دوور و درێژم پێداوە، وبەنینە شوهودا، واتەوە کوڕانێک کە لە کۆڕ و مەجلیسدا لەگەڵیدا ئامادە دەبن، ومەهەدت له تەمهیدا، واتەوە لە هەموو کارێکی دنیاییدا زەمینە سازیم بۆ کردووە، ثم يطمع أن أزيد، واتە ئێستاش بەتەمایە بۆی زیاد کەم، كلا إنه كان لآياتنا عنيدا، واتە نەخێر ئەو نەسەلمێنە بۆ یاتەکانمان، سأرهقه صعودا، واتە لەمە دوا تووشی حاڵێکی ناخۆش و زەحمەتی دەکەم، إنه فكر وقدر فقتل كيف قدر ثم قتل كيف قدر، واتە ئەو بیری کردەوە زۆری شتەکەی بەراورد کرد و لێی ورد بووە، نەفرینی لێبێ و بە کوشت سێ چ جۆرە بەراوردێکی کرد، دوایی بە کوشت سێ چ جۆرە لێکدانەوە و بەراوردێکی کرد، ثم نظر، واتە دوایی سەرنجیدا، ثم عبس وبصر، واتە دوایی ڕووی خۆی گرژ و تاڵ کرد، چونکە هەرچەندە سەرنجی قورئانیدا عیبی بۆ لێ نەدەوزرایەوە و ڕەخنەی ڕاستەقینەی پێ لێ نەگیرا، ثم أدبر واستكبر، واتە دوایی پشتی تێکرد و خۆی بەزل کرد، دوای ئەوەی کە زانی قورئان حەقە، فقال إن هذا إلا سحر يؤثر، واتەوە گوتی ئەوە جادوویەکە کە خەڵک لە یەکدی دەجێڕێتەوە و فێری یەکتری دەکەن. إن هذا إلا قول البشر، واتە گوتی ئەوە جگە لە قسەی بەشەر هیچی دیکە نییە. اینجا خوای زاڵ هەڕەشەی لێ دەکات و دەفەرمێ سأصليه سقر وما أدراك ما سقر لا تبقي ولا تذر لواحة للبشر عليها 19. واتە لە مەودوا دەیخینە نێو سەقەرەوە، دەزانی سەقەر چییە؟ هەرچی بخرێتە نێوی هیچی لێ ناهێڵێ نەیسووتێنێ، لەگەڵ یەکەمین بڵێسەی بەدەم و چاوی ئینسان دەکەوێ هەمووی دادەماڵێ، 19 فریشتەی لەسەرن. لە کاتێکدا کە ئەم ئاەتانە هاتنە خوار، ئەبول ئەشەدەین کە گوایە پیاوێکی یەکجار پاڵەوان و بەهێز بووە، دەڵێ ئەی کۆمەڵی قوڕیش، دوان لەو 19 فریشتەیە عایدی ئێوە و 17 بۆ من لێگەڕێن. بۆیە دوایی خوای باڵادەست فەرمووی وما جعلنا أصحاب النار إلا ملائكة، واتە دۆزەخەوانەکانمان هەر فریشتن، بەڵام فریشتەیە کە خوای گەورە توانای تایبەتی زۆری پێداوە. 2. دیسان ئیبن هیشام لە کتێبەکەی خۆیدا هەڵوێستی دووەممان بۆ باز دەکات کە هەڵوێستی نەضری کوڕی حارثە و ئەویش یەشێک لە پیاوە بلیمەتەکانی قوڕەیش بۆ و زانی ویشێتی کە محەممەد صلی الله عليه وسلم پێغەمبەری خوایە، کە دەڵێ ئەی کۆمەڵی قوڕەیش، بەڵایەکتان بەسەر هاتووە کە تا ئێستا هیچ چارەسەرێکتان بۆ نەدۆزیوەتەوە. محەممەد لە نێو ئێوەدا گەنجێک بوو
کە لە هەمووتان پەسەندتر بوو و لە هەمووتان ڕازگۆتر بوو و لە هەمووشتان ئەمیندارتر و دەستپاکتر بوو، هەتاکو کاتێک کە لە لاجانگەکانی مووی سپی دەرکەوتن واتە کەوتە سەرووی تەمەنی 40 ساڵیەوە و ئەو هاتە لاتان و پەیامی بۆ هێنان گوتیان جادوگەرە. نەخێر بەخوا جادوگەر نییە. جادوگەرمان بینیوە کە چۆن فوو لە شت دەکەن و گرێ لە شت دەدەن. دوایی گوتان کاهینە، نەخێر بەخوا کاهینیش نییە. دوایی گوتان شاعیرە، نەخێر بەخوا شاعیر نییە. دوایی گوتان شێتە، نەخێر بەخوا شێتیش نییە. دوایی پێیان دەڵێ ئەی کۆمەڵی قوڕەیش، باش سەرنجیکاری خۆتان بدەن، بەڕاستی بەڵایەکی گەورەتان بەسەردا هاتووە، چارەسەرێکی بۆ بکەن. دیارە نەزری کوڕی حارس کە دوژمنێکی سەرسەختی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بووە، بە دوای چارەسەر و دانانی بربەسدا دەگەڕێ، وەک ئیبن هیشام ئاوا بۆمان دەجێڕێتەوە. نەزری کوڕی حاریس کە یەکێک بوو لەوانەی زۆر ئازاری پێغەمبەری دەدا و دوژمنایەتیەکەی لەگەڵدا خەست کردبووە وەچوو بوو بۆ حیرا، پایتەختی دەوڵەتی غەساسینەکانی ڕۆم لە نزیک شام. جالەوێ هێندێک شت لە بەسەرهاتی پادشاکانی فارس وەکو ڕۆستەم و ئەسپەندیار فێر بوو. کاتێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم دادەنیشت، باسی خوای بۆ خەڵکی دەکرد و باسی بەسەرهاتی میلەتانی پێشووی بۆ دەکردن کە خواچی بەسەرهێناون و ئەگەر ئیمان نەهێنن هەمان چارەنووسی چاوەڕێتان دەکات. نەزری کوڕی حارس لە دوای پێغەمبەر صلی الله علیه وسلم دەچوو بۆ هەمان کۆڕ و مەجلیسدا دەنیشت و لە دژی پێغەمبەر قسەی دەکرد و بەرپەرسی قسەکانی دەدایەوە و دەیگوت وەرن ئەی کۆمەڵی قوڕەیش، من قسەی باشترم لایە و بەسەرهاتی باشترتان بۆ دەخوێنمەوە و بەسەرهاتی پادشاکانی فارس و حیکایەتی ڕۆستەم و ئەسپەندیاری بۆ دەخوێننەوە. دوای دەیگوت بەچی حیکایەت و بەسەرهاتی محەممەد لە هی من خۆشترن. جا ئیبن هیشام دەڵێ ئەم ئاەتەی سوورەتی ئەلئەنعام لەبارەی ئەوەوە هاتۆتە خوار کە دەفەرمێ ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوحى إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون. خوازە لە شەأن و باسی سێ جۆرە کەس دەکا و دەفەرمێ چێستەم کارترە لەو کەسەی کە درۆ بە ناوی خۆوە هەڵبەستێ، یان بڵێ وەحیم بۆ هاتووە و وەحیشی بۆ نەهات بێ، یان کەسێک بڵێ من شتێک ڕێک دەخەم و دەینێرمە خوارێ وەکو ئەوەی کە خوا ناردوویەتی خوار. واگەر تۆستەمکاران ببینی لە کاتی سەرمەرگدا کە فریشتەکان دەستیان ڕاشێشاون و پێیان دەڵێن ڕوحتان دەربێنن، ئەو ڕوحە پیسەتان ئەمڕۆ دەبێ ئازاری ڕسواکەت بچێژن، بەوەی لەسەر خواشتی نەحەقتان دەگوت و لە بەرامبەر ئاەتەکانی خوادا خۆتان بە گەورە دەگرت. سێ ئیبن ئیسحاق کە ئیبن هیشام لە کتێبی ئەسیرە نەبەویەدا لێی دەجێڕێتەوە دەڵێ دیارە ئیبن هیشام هەمیشە لە ئیبن ئیسحاقەوە نەقڵ دەکا، بەڵام زارزار هەندێک ڕیوایەتی خۆشی دەخاتە نێو سیرە. ئەگەنا ئەسیرە نەبەویە لە ئەسڵدا هی ئیبن ئیسحاقە کە یەکەمین کتێبی ژیاننامەی پێغەمبەر صلی الله علیه وسلم نووسرا بێتەوە. جا دەڵێ دوای قوڕەیش زیاتر بەدبەختی و ماڵوێرانی ملی گرتن بەهۆی دژایەتیکردنی پێغەمبەر و ئەوانەی لەگەڵیدا مسلمان بوون. نەفام و بێعەقڵەکانی خۆیانیان لە پێغەمبەر صلی الله علیه وسلم بەردەدا و قسەی ناخۆشیان پێدەگوت و درۆیان دەدایە پاڵی و ئەزیەتیان دەدا و تۆمەتباریان دەکرد و پێیان دەگوت شاعیرە و قسەکەشیان بە شیعر دەدایە قەڵەم، پێیان دەگوت جادوگەر و فالچی کاهین و پێشیان دەگوت شێت. جا بۆ ئینسانێکی پاک و بەڕێزی وەک پێغەمبەر صلی الله علیه وسلم کە هەمیشە خۆی پاراستووە لە شتی نزم و پەست و خراپ، ئازاری دەرونی و قسەی پێگوتران زۆر ناخۆشە و ناخۆشترە لە لێدان و ئەشکەنجەی جەستەیی. هەرچەندە خوای پەروەردیگار بۆ ئازاردانی جەستەیی سنووری بۆ دانابوون و ئەگەر ویستبیان زیادە ڕۆی بکەن پێغەمبەری دەپاراست، بەڵام بێگومان جاری وا هەیە کە قسەیەک دەکرێ لە خەنجەرێک یان لە تیرێکی ژەهراوی زیاتر لە دەرونی ئینسانی خاوەن ڕێز و کەڕامەت و حورمەت کار دەکات. ئەگەر ناوەکو گوتراوە ئینسانی سووک بێڕێزی بە ئاسان لە سەری دەگۆزەرێ چونکە برینی مردوو ئازاری نییە.
دیارە کەسێک کە ڕوحێکی شەڕەفمەندانەی نەبێ ئازاری پێناگات، بەڵام پێغەمبەری ئێمە صلی الله عليه وسلم سروشتەکەی ئەوەندە پاک و چاک بووە و ڕەوشتی ئەوەندە بەرز و جوان بووە کە تەنانەت لە سەردەمی نەفامیشدا کافرەکان دانیان بە ڕەوشتی بەرزی ئەو داهێناوە. ئینسانێک کە ئەوەندەی خۆپاراستووە لە شتی نزم و پەست، کاتێک کە تۆمەتبار دەکرێت بە شتی ناخۆش و پێی دەگوترێت تۆشێتی، بێگومان زۆر لەسەر دڵی قورس بووە. وەک دوایش باسی دەکەین کە پێغەمبەر صلی الله عليه وسلم چۆن باسی لەو ئێش و ئازارەی کردووە. بەڵام ئایا ئەو تۆمەتانەی کە لەلایەن کافرەکانەوە دەدرا نەپاڵ پێغەمبەر هیچ کاریان تێدەکرد لە سستی نواندن لە گەیاندنی بانگەوازەکەیدا؟ بێگومان نەخێت. وەک ئیبنی شام دەڵێ بەڵام پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەردینی خوای بڵاو دەکرد و ئاشکرای دەکرد و پەنهانی نەدەکرد. چی ئەوان پێیان ناخۆش بوو ئەوەی باز دەکرد، نەک لەبەر ڕق هەڵسانی ئەوان، بەڵکو ئەو لە کاتێکدا کە باسی پەرستراوەکانی بێبڕوانی دەکرد لە هەموو شت زیاتر ڕقیان پێی هەڵدەستا. لە کاتێکدا کە پێغەمبەر صلی الله عليه وسلم دەیفەرموو بتپەرستی شتێکی پوچە، چونکە غەیری خوا یان لە خوار خۆتەوە یان وە خۆتە کەچی بەرنامەی ژیانت بۆ دادنێ، وەیە هەرچۆن بێت پەرستنی غەیری خوا شتێکی پوچە. جاکە پێغەمبەر صلی الله عليه وسلم وای دەفەرموو بێبڕوایەکان ئەویان بەجنێو دەزانی، بۆیە پێویستە ئاگادار بین بە هەڵەتی نەگەین کە لە ڕیوایەتەکاندا گوتراوە. ئەگەر ناوە نەبێ پێغەمبەر صلی الله عليه وسلم جنێوی دابێ، بەڵکو پێغەمبەر ڕوحم بە قوربانی بێ ئەوەندە بەڕێز و زمان پاک بووە کە هەرگیز وشەی ناشینی نەزانیوە. بەڵام کافرەکان ئەوەیان پێسەیر بووە کە پێغەمبەر فەرموویەتی ئەو داروبەردەی کە ئێوە دەیان پەرستن هیچ نین، چونکە خۆتان لەو پەرستراوانەتان گەورەترن، ئێوە ئینسانن کە خوا ڕێزی لێناون، بەڵام ئەوانە داروبەردێکن کە خوا بۆ خزمەتی ئێوە دروستی کردوون. وخوای کار بەزێ دەفەرمێ وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه إن في ذلك لآيات لقوم يتفكرون. واتەوە ئەوەی لە ئاسمانەکان و زەویدا هەیە خوا لەلایەن خۆیەوە هەمووی بۆ ئێوە مەیسەر کردووە. بەڵێ بێبڕوایەکان لە بەرامبەر ڕەخنەی پێغەمبەر لە تێڕوانین و پەرستراوەکانیاندا ئازار و ئەشکەنجەی پێغەمبەریان دەدا لە ڕووی نەفسی و ڕاگەیاندنەوە. بەو شێوەی باسمان کرد کە بێگومان ئەوەی باسکرا مشتێکە لە خەروارێک، ئەگەرنا لە کتێبەکانی سیرەدا زۆر لەو بارەیەوە باسکراوە و تەنانەت ئەوانیش نەیان توانیوە ئەوەی کە بووە و ڕووی داوە هەمووی بنووسن. چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم لە ماوەی ئەو 13 ساڵەی کە لە مەککەدا بانگەوازی کردووە لەلایەن کافرەکانەوە تووشی چەندین گرفت و ئەزیەت و ئازار و ناڕەحەتی کراوە و بە خراپترین شێوە و چەندین شێواز ویستیوانە پەرچ و لەمپەر لە ڕێی بانگەوازەکەیدا دروست بکەن و هەوڵی ئەوەیان داوە شکست بەکارەکەی بێنن. بەڵام خۆی و ئەوانەی پەروەردەی کردبوون لە پێناو ڕەزامەندی خوا و جێبەجێکردنی فەرمانی پەروەردیگار و سەرکەوتنی بانگەوازی ئیسلامدا ئارامیان گرت و بە حیکمت و لێزانینەوە درێژیان بەکار و خەباتدا و بە ئیمانێکی بەهێز و چەسپاوەوە لە بەرامبەری هەموو جۆرە هەوڵێکی ناحەزانەی نێراندا وەستان. پێغەمبەر صلی الله عليه وسلم لەژێر ڕۆشنایی تەوجیهات و وەحی خوای پەروەردیگاریدا درێژەی بەکارەکانیدا و دەور و کاریگەری ڕۆژ بۆ ڕۆژی زیاتر دەدرەوشایەوە و هەوڵ و کاری کافرەکانیش هەمووی بێبەرهەم و نەزۆک دەرچوو. لەوەی ڕابرد دەرکەوت کە ئەگەر بانگەوازی محەممەد خوایی نەبوایە و بۆ دنیا و دەسەڵات و سامان بواە، ئەوە هەر لە سەرەتاوە کافرەکان ئەو شتانەیان بۆ پێشنیار کرد بوو، بەڵام ڕاستی پەیامی خوا و پێغەمبەرایەتی محەممەد هەموو ئەو شتانەی کافرەکانی بە درۆ خستەوە. چوارەم ئازاردانی دەرونی و جەستەیی پێغەمبەر صلی الله عليه وسلم لەلایەن بێبڕواکانەوە.
بەڕێزان و خۆشەویستان، لێرەدا 6 نمونە دێنینەوە بۆ چۆنیەتی ئازاردانی دەرونی و جەستەیی پێغەمبەر لەلایەن کافرەکانەوە بۆ ئەوەی پەرچ و لەمپەر بخەنە بەردەم بانگەوازەکەی و دەستی پێ هەڵبگرن لەو پەیام و بەرنامە بانگەوازەی کە خوای پەروەردیگار پێیدا ناردووە و فەرمانی پێکردووە کە ڕای بگەێنێ. 1. ئەبوو هوڕەیرە خوا لێ ڕازی بێ دەڵێت ڕۆژێک ئەبوو جەهل لە کۆڕ و مەجلیسی خۆیاندا دانیشتووە، گوتوویەتی ئەوە محەممەد لە پێش ئێوە دەموچاوی خۆی بە خۆڵ دەکات. تعبیرێکی ناڕێکی بەکارێناوە مەبەستی ئەوە بە کە سەزدە دەبات لە نێو مزگەوتی حەرام لە لای کەعبە. گوتیان بەڵێ دێت لێرە نوێژێ دەکات. ئەویش سوێن دەخوات و دەڵێ سوێن بەلات و سوێن بە عوزە ئەگەر ببینم سەزدە بەرێ و نوێژ بکات پێ لەسەر ملی دادەنێم و دەموچاوی لە نێو خۆڵێ وەردەدەم. ئیدی ئەبوو جەهل هاتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە کاتێکدا کە نوێژی دەکرد بۆ ئەوەی لە کاتی سەزدە بردنیدا پێ بخاتە سەر ملی مبارەکی. بەڵام کافرەکان هەر ئەوەندەیان زانی ئەبوو جەهل پاشە و پاش لەسەر پاژنە پێیان دەکشێتەوە و بەدەستەکانی بەرگری لە خۆی دەکات و خۆی لە شتێک دەپارێزێت. چوونە لای و گوتیان ئەوە بۆ وا دەکەی؟ ئەویش گوتی لە نێوان من و محەممەددا یەک چاڵی ئاگرین هەبوو و مەخلووقێکی زۆر سامناکە بوو کە باڵی گەورەی هەبوون و زۆر ترساندمی. پێغەمبەر صلی الله علیه وسلم دوای ئەوەی کە نوێژەکەی تەواو کرد فەرمووی ئەگەر ئەبوو جەهل لێم نزیک بوو بایەوە و پێی خست بایە سەر ئەستۆم، فریشتەکان دای دەهاتنێ و پارچە پارچەیان دەکرد. لەو کاتەدا و ئاەتانەی تەواوکەری سوورەتی ئەلعەلەق هاتنە خوارێ کە لە ئاەتی 6 تا 19 و سەرجەم ئاەتەکانی ئەو سوورەتە 19 ئاەتن بە ژمارەی پیتەکانی بسم الله الرحمن الرحیمەوە. سەرەتای ئەم سوورەتە یەکەمین ئاەتێک بوون کە بە وەحی بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم هاتن، وەک پێشتر باسمان کردووە. باقیەکەی دیشی لەم قۆناغەدا هاتنە خوارێ کە قورئان هەمووی بەو شێوەیە، کەم سوورەتەیە هەمووی بەوەیەکەوە هات بێتە خوار، بەڵکو هەر کۆمەڵە ئاەتە و بە بۆنەیەکەوە هاتوونەتە خوار. و ئەم کۆمەڵە ئاەتەش هەمووی دەربارەی ئەبوو جەهل هاتوون. دەفەرمێ کەلا ئین الئینسان لەیەطغا، واتە نەخێر ئینسان یاخی دەبێ، ئینسانێک کە پەیامی خوای پێ نەگەیشتووە یان پێی گەیشتووە و پشتی تێکردووە. یعنی ئینسانی کافر یاخی دەبێ ئەن ڕەئا استەغنا، واتە کاتێک کە ببینێ بێنیاز و دەوڵەمەندە و دەسەڵاتی هەیە. ئینسانی کافر یاخی دەبێ، بەڵام ئینسانی ئیماندار هەرچەندە دەسەڵات و سامانی هەبێ بەهی خوای دەزانێ. ئین ئیلی ڕەبیکە الڕجعا، واتە بێگومان جردرانەوە بۆ لای پەروەردیگارت. ئەڕائیتە الەذی یەنها عەبدەن ئیذا صەلە، واتە ئایا ئەو کەسەت بینی کە قەدەغە دەکات لە بەندەیەک کە نوێژ بکات، ئەویش محەممەدە صلی الله علیه وسلم. ئەڕائیتە ئین کانە عەلى الهودى ئەو ئەمەڕە بالتەقوى، واتە ئایا دەبینی ئەگەر ئەو کەسە لەسەر ڕێگەیەکی ڕاست بوایە فەرمانی بە پارێزگاری بکردبایە باشتر نەبوو. ئەڕائیتە ئین کەذەبە وەتەوەلە، واتە ئایا دەبینی ئەو ئینسانە کە ئەبوو جەهلە دینی خوا بە درۆ دەزانێ و پشتی تێدەکا. ئەلەم یعلەم بئن الله یەڕا، واتە ئایا نازانی کە خوا دەبینێ. کەلا لەئین لەم یەنتەهی لەنەسفعن بالناصیە، باواز بێنێ ئەگەر واز نەهێنێ بە قژی پێشەوەی سەری ڕای دەچێشین. ناسیە بەو تووکە سەرەی پێشەوەی نێوچەوانی ئینسان دەگوترێ. ناسیەتین کاذیبەتین خاطئە، واتە تووکە سەری نێوچەوانێکی درۆزنی گوناهبار. فەلیەدعو نادیە، واتە با ئەو هاوار لە دار و دەستەکەی خۆی ببەستێ. سەنەدعو الزەبانیە، واتە ئەو کات ئێمەش ئەوانەی بۆ بانگ دەکەین کە بەسەر دۆزەخ ڕادەگەن. الزەبانیە واتە دۆزەخەوان. کەلا لا تطیعه واسجد واقترب، واتە نەخێر ئەی محەممەد صلی الله علیه وسلم بە قسەی مەکە و زیاتر بۆ خوا کوڕنوش ببە و لە خوا نزیک بەوە، چونکە ئینسان لە کاتی سەزدەدا لە هەموو کاتێک لە خوا نزیکترە. بەڵێ بێگومان تا ئینسان زیاتر کوڕنوش بۆ خوا بەرێ زیاتر لە خوا نزیک دەبێتەوە، و تا لە خواش نزیکتر بێ خوای پەروەردیگار زیاتر پشتی دەگرێ. 2. عەبدوڵای کوڕی مەسعود خوا لێ ڕازی بێ دەجێڕێتەوە و دەڵێ ڕۆژێکیان پێغەمبەر صلی الله علیه وسلم لای کەعبە نوێژی دەکرد. ئەبوو جەهل و هێندێک لە برادەرەکانیشی لەوێ دانیشت بوون. هێندێکیان باوانی دیکەیان گوت چێ دەچێ ورگ و ڕێخۆڵەی وڵاخێکی سەربراو بێنێ و کە محەممەد چۆ سەزدەوە بیخاتە سەرملی. عەقبە کە لە هەمویان خراپتر و بەدبەختتر بوو چوو هێنای و چاوەڕوانی کە تا پێغەمبەر صلی الله علیه وسلم چۆ سەزدە و شتەکەی خستە سەرشان و ملی پێغەمبەر صلی الله علیه وسلم. عەبدوڵڵا دەڵێ منیش تەمەشام دەکرد و توانام نەبوو نەهێڵم وای لێ بکرێ. ئەوانیش سەیری یەکتریان دەکرد و
دڵخۆش بوون و پێدەکەنین و بەلای یەکدیدا خوار دەبوونەوە. لەبەر زۆری پێکەنین پێغەمبەریش لە سەجدەدا بوو سەری بەرز نەدەکردەوە تا فاتیمەی کچی هات شتەکەی لەسەر شان و ملی لابرد و پێغەمبەریش صلی الله علیه وسلم سەری بەرز کردەوە و فەرمووی خوایە تۆڵە لە قوڕیش بستێنی. 3000 ئەوەی دووبارە کردەوە کە ئەوە لە سەریان ناخۆش بوو و دەیانزانی ئەو دوعای پێغەمبەر لەم شوێنەدا گیرا دەبێ. دوایی پێغەمبەر صلی الله علیه وسلم ناوی هێندێکیانی هێنا و گوتی خوایە تۆڵە بستێنی لە ئەبوو جەهل، خوایە تۆڵە لە عوتبە و شەیبە و وەلید بستێنی. ئیبن مەسعود دەڵێ سوێند بەو کەسەی نەفسی منی بەدەستە ئەوانەی پێغەمبەر صلی الله علیه وسلم دوعای لێکردن لە غەزای بەدردا هەمیان لە نێو چوون و فرێدرانە نێو ساڵێکەوە لە بەدر کە پێیان دەگوت قەلیب بەدر. پێغەمبەر صلی الله علیه وسلم ئابە و شێوەیەش و زیاتریش ئازاری دەرونی و جەستەیی بینیوە و لێپێناو دینی خوا و بانگەوازی حەقدا ناخۆشی چێشتووە. 3. وەک پێشتر باسمان کرد ئەبوو لەهەب ناوی عەبدولعیزی بووە و هەتا بڵێ پیاوێکی بەدفەڕ و خراپ بووە. خێزانەکەی ناوی جەمیل بوو کە ئەویش ئافرەتێکی زۆر بەدڕەفتار و دوژمنی پێغەمبەر صلی الله علیه وسلم بووە. زۆر جار دوورک و داڵی هێناوە و لەسەر ڕێی لە بەردەم ماڵی پێغەمبەر صلی الله علیه وسلم داناوە و بە مەبەستی ئازاردانی. وەژنێکی زمان درێژ بووە و درۆ و دەلەسەی زۆری بۆ پێغەمبەر هەڵبەستە و ئاگری فیتنەی هەڵکردووە. بوخاری لە صحیحی خۆیدا لەو بارەوە دەڵێ کاتێک سوورەتی ئەلمەسەد هاتە خوار کە باسی ژنەکەی ئەبوو لەهەب جەمیل دەکا. جەمیل هات بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەو کات لەگەڵ ئەبوو بەکر خوالی ڕازی بێ لە نزیک کەعبەوە دانیشتبوون. بەردێکی پێبوو پان و تیژ بوو. ئەو کات بۆ شت بڕین بەکاریان دەهێنا. بە ئەبوو بەکری گوت ئەی ئەبوو بەکر کوا هاوڕێکت کە مەبەستی پێغەمبەر صلی الله علیه وسلم بووە. بیستومە کە قسەی پێگوتم بەخوا ئەگەر بیبینم بەم بەردا لە دەم و ددانی دەدەم و دەم و ددانی دەشتێنم بۆ ویزارێکی دی نەتوانێ قسەم پێ بڵێ. دوای ڕۆیشت. ئەبوو بەکریش کە لە تەنیش پێغەمبەرەوە صلی الله علیه وسلم دانیش بوو لێی پرسی ئەی پێغەمبەری خوا پێت وایە تۆی نەبینی؟ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی خوا چاوی ئەوی گرت لە بەرامبەر مندا. جا دەڵێ ئەو ئافرەتە لە کاتی ڕۆیشتیندا ئەو سرودەی دەگوت ئێمە بە قسەی پیاوی زەم کراو ناکەین و بەکار و قسەکانی ناڕازین و ڕقمان لە دینەکەشیتی. اینجا پێغەمبەر صلی الله علیه وسلم دڵی خۆش دەبوو کاتێک کە قوڕیشیەکان قسە و جنێویان بە مذەممەم دەگوت. مذەممەم واتە کەسێکی زەمکراو پێچەوانەی مانەی محەممەدە کە بە مانەی ستایش کراوە. و پێغەمبەر صلی الله علیه وسلم دەیفەرموو ئایا سەرتان سوڕ نامێنێ کە چۆن خوا جنێ و نەفرەتی قوڕیشیەکان لە من دوور دەخاتەوە؟ ئەوان جنێو بە مذەممەم دەڵێن و نەفرەت لە مذەممەم دەکەن و من ناو محەممەدە واتە من ستایش کراوم، بەڵام ئەوان قسە بە کەسێکی زەمکراو دەڵێن کە من ئەو نیم. هەروەها ئیبن ئەبی شەیبە لە کتێبی سیرە نەبەویەدا گوتوویەتی ئەبوو لەهەب عادەتی وا بوو کە هەمیشە بە دوای پێغەمبەرەوە بوو لە شوێنە گشتیەکان و بازار و کاتەکانی حەج و هەتا دواییدا. دەیگوت هەرچێک کە ئەو پیاوەی دەیڵێ دوانیە و ڕاست ناکە. بۆ وێنە کاتێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ خەڵکیدا قسەی دەکرد و بانجی دەکردن بۆ ئیسلام، ئەو دەهات و دەیگوت ئەوە برازای منە و شێتە و لە قسەکانیدا ڕاست ناکات و من ڕیسپیم و فڵانی کوڕی فڵانم بە قسەی مەکەن. جا بۆیە خوای دادگەر لە نێو هەموو دوژمنەکانی پێغەمبەردا صلی الله علیه وسلم هەڕەشەی لە ئەبوو لەهەب کردووە و لە سوورەتی مەسەددا بەو کونیەیەی کە پێی مەشهور بووە ئەگەر ناخۆی ناوی عەبدولعیز بووە و ئەگەر سەرنج زەین لێدا زۆر شت دەفامرێتەوە. ئەلیف بۆەوەی کە بزانرێ ئەبوو لەهەب لە هەموو کەس زیاتر ئازار و ئەشکەنجەی پێغەمبەری داوە صلی الله علیه وسلم. بۆی بزانرێ لە ئیسلامدا ڕەچەڵەک و تیرەگەرێتی و خاتر و خوایش نییە و مامی پێغەمبەر لەبەر ئەوەی کە زۆر ئازار و ئەشکەنجەی پێغەمبەری داوە و خوای کاربەزی ڕقی لێتی و دەیبوغزێنێ و خێزانەکەشی بە هەمان شێوە. جا لێرەدا ئیعجازێکی مێژووی هەیە، ئەویش ئەوەیە کە خوای زانە و شارەزا نەفرینی کردووە لە ئەبوو لەهەب و زانی و یەتی کە ئیمان ناهێنێ و بێگومان لەسەر بێبڕواییش مردووە. شێوازی مردنەکانشی وەک لە کتێبەکانی سیرەدا باسکراوە دەڵێت پێش مردنی دەردێکی توش بوو عارەب پێیان دەگوت عەدەسە کە دەردێکی درم بوو. بەهۆی ئەو دەردەوە 3 ڕۆژان مایەوە و لە نێو بەرگەکەی خۆیدا بۆگەنی کرد و ئەستور بوو. خزم و کوڕەکانی لەبەر عیبە چاڵێکیان بۆ هەڵکەند و خستیانە نێویان بیشی شۆن دەیانگوت نەوەک ئێمەش ئەو نەخۆشیە بگرینەوە. جیم ئەو هەڕەشەی
خوای بەرز و مەزن لە ئەبوو لەهەب و خێزانەکەی ئەوە دەگەێنێ کە خوای پەروەردیگار پشت و پەنای بەندە ڕاستەقینەکانی خۆیەتی و بەرگریان لێ دەکات و ئەو شتە لە ئیمانداران حاڵی دەکات هەروەها بۆ ئەوەی ناحەزانی پێغەمبەر و ئیسلام ئەوە بزانن کە خوای توانە دژیان دەوەستێ و پشتیان دەشێنێ. 4. ئیبن هیشام گوتوویەتی ڕۆژێک زلزلەکانی قوڕەیش کۆ دەبنەوە باسی پێغەمبەر دەکەن و دەڵێن بەڕاستی ئێمە سەبرێکی زۆر گەورەمان گرتووە لەسەر ئەو کابرایە کە هەرگیز هێندە خۆڕاگر و بەسەبر نەبووین. ئێمە بەبێ عەقڵ دەزانێ و قسە بە پەرستراوەکانمان دەڵێ و ئێمەش سەبرمان لێگرتووە لەسەر شتێکی زۆر گەورە. لە درێژەی بەسەرهاتەکەدا دەڵێ کاتێک کە ئەوان لە مشتومڕ و قساندا بوون کە دەیانگوت نابێت چیدی سەبری لێ بگرین و لێ قوبوڵ ناکەین دەبێ زەبرێکی لێ بدەین. لەو کاتەدا پێغەمبەر صلی الله علیه وسلم هات بۆ لای کەعبە. دیارە پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ ئەوەشدا کە زۆر ئازار و ئەشکەنجە دراوە بەڵام تاعەت و عیبادەتەکانی خۆی هەر بردوونە لای کەعبە و دەستبەرداری ماڵی خوانە بووە. بۆیە دەبێ ئێمەش لەوەشدا شوێن پێی پێغەمبەر هەڵبگرین و هەڕەشە و ئازار ساردمان نەکاتەوە لە خواپەرستی. لە درێژەی بەسەرهاتەکەدا دەڵێ کاتێک کە پێغەمبەر صلی الله علیه وسلم دەرکەوت هەمیان بۆی هەستان وەک هەستان یەک ئینسان و دەوریان لێدا و یەخەیان گرت و کراسەکەیان ڕادەچێشە و پێیان دەگوت تۆ ئاوا بە پرسراوەکانی ئێمە دەڵێی. فەرمووی بەڵێ منم. بێگومان پێغەمبەر لە حەقێک کە گوتوویەتی پاشگەز نەبووتەوە و هەر لەبەر ئەوەی کە یەخەی کراسەکەیان ڕاکێشاوە. دوای ئەبوو بەکر کە پێغەمبەر صلی الله علیه وسلم لەو حاڵدا بینی چۆ نێوان بێ بڕواکان و پێغەمبەرەوە و گریا و گوتی ئایا ئێوە پیاوێک دەکوژن هەر لەبەرەوەی کە دەڵێ پەروەردیگارم بەسخوایە. لە هەندێک ڕیوایەتی دیکەدا هاتووە کە لە کاتێکدا ئەبوو بەکر ئەو قسەی کرد کافرەکان وازیان لە پێغەمبەر هێنا و کەوتنە گیانی ئەبوو بەکر و زۆریان لێدا. 5. لێرەدا پێغەمبەر صلی الله علیه وسلم باسی ئازاردانی خۆی دەکات لەلایەن بێبڕواکانەوە کە دەفەرمێ لە پێناو خوا و لە ڕێی خوادا ترسێنراوم بە شێوەیەک کە هیچ کەس ئەوەندە ئازار نەدراوە یاخود کاتێک کە لەسەر خوا ترسێنراوم و ئازار دراوم هیچ کەس نەترسێنراوە و ئازار نەدراوە. جاری وا هەبووە 30 ڕۆژ و شەو من و بیلال شتێکمان پێ نەبووە کە ئینسان بیخوا مەگەر ئەوەی کە بیلال لە بن هەنگڵی ناوە واتە ئەوەندە کەم بووە کە لە بن هەنگڵی بیلادە زێ بۆتەوە. ئایا ڕۆژی چەند پارویەکی کەمیان خواردبێ یان نا. 6. هەر کام لە ئەسووتی و ئەنیسابووری و باقی زانایاندی کە لەبارەی هەوەی هاتنە خوارەوەی ئاتەکان قسەیان کردووە بۆمان دەجێڕنەوە کە قوڕیش عادەتیان وا بە نازناوێکی ناخۆشیان بەسەر پێغەمبەردا بڕیوە وەک جەنگێکی دەرونی و پیان دەگوت ئەبتەر. لە زمانی عەرەبیدا ئەبتەر بە کەسێک دەگوترێت کە کوڕی نین و منداڵی نێری لە دوای بەزێ نەمێنێ چونکە پێغەمبەر کوڕەکانی هەمووی بە ناباڵغی مردوون. ئەوەش لەوە چەند حیکمەتێک کە خوای پەروەردیگار بۆ خۆی دەیزانێ. بێگومان پێغەمبەر صلی الله علیه وسلم پێی دڵتەنگ بووە کە کوڕەکانی بە ناباڵغی مردوون. قوڕیشیش پێیان دەگوت ئەبتەر دوا بڕاو. بەڵام خوای کاربەنجێ لە پشت پێغەمبەر و هەر ئیماندارێکی دیکەشەوە دیفاعی لێ دەکات و وەک دەفەرمێ الله ولي الذين آمنوا وتخوا دۆست و پشتیوانی بڕوادارانە. بۆیە خوای کاربەنجێ لە وەڵامی ئەو قسەی کافرەکانی قوڕیشدا سوورەتی ئەلکەوثەری ناردە خوار کە دەفەرمێ بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. وأتا بناوی خوای بەبەزەی و بەخشندا ئێمە کەوثەرمان بە تۆ بەخشیوە بۆ پەروەردیگار نوێژ بکە و قوربانیش هەر بۆ ئەو سەربڕا. بێگومان ئەو کەسەی کە ناحەزی تۆیە و توانج و پلارت تێدەگرێ هەر ئەو دوا بڕاوە و بێ پاشەوارە. بەڵێ پێغەمبەر صلی الله علیه وسلم کوڕی نین بەڵام ئومەت هەمووی خۆی نەک هەر بە کوڕ بەڵکو بە خزمەتکار و قوتابی ئەو دەزانێ بەڵکو ئومەت هەمووی شانازی بەوەوە دەکات. دیارە کەسایەتێکی ئاواش بێ پاشەوار نییە و ئومەتی ئیسلامی هەمووی لە خزمەتیدایە. بەڵام دژمنەکانی پێغەمبەر چیان لێ هات؟ وەلید کە 11 کوڕی هەبوون، ئەبوو جەهل هەتا دوایی کوان لە کوێن چیان لێ هات؟ بێگومان ئەوانە کەوتنە زبڵدانی مێژووەوە چونکە ئینسانانی خراپ یان هەر باسیان ناکرێ یان ئەگەر باسیشیان بکرێ بە خراپە باز دەکرێن و نەفرینیان لێ دەکرێ. ناحەزانی پێغەمبەر و ئیسلام لە ڕابردوودا هەر چەندە هێز و توانە و فرت و فێڵیان زۆر بوو بەڵام بەهۆی یارمەتی و هیدایەتی خواوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم نەیان توانی بە ئاوات بگەن و سەرنجامیان شوم و دۆڕاندن بوو. ئێستاش کەسانێک کە پێغەمبەری خوا دەبوغزێن و قسەی ناشرینی بەرامبەر دەکەن
خۆیان پێی سووک و ڕیسوا دەبن و ئەو هەڵوێستەیان کەم و کوڕی و نەزانی و داغ لە دڵی خۆیان دەگەێنێ و سەرنجام ئەمانە شەر وەک ئەوانی پێشوو دەبێ و ئیسلام چرەیەکە بە هەوڵ و فووی دەمی کەس ناکوژێتەوە و ڕێبازی پێغەمبەریش صلی الله علیه وسلم هەر ئاوادان و قەڵەباڵغ دەبێ. خوای پەروەردیگار بمانجێڕێ لەوانەی خۆیان بە شاگرد و قوتابی و شوێنکەوتووی ڕاستەقینەی پێغەمبەر صلی الله علیه وسلم دەزانن و هەموو شتێک لە ڕێیخوادە لە خۆیان دەگرن و ڕەزامەندی خوا و سەرکەوتنی ئیسلام تاکە مەبەستی سەرچیانە. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. خۆشەویستان بەم ئەندازە هاتنە کۆتایی ئەڵقەی ئەم زارەش لە خوێندنەوەی پوختەی ژیاننامەی پێغەمبەری خوا لە نووسینی مامۆستا عەلی باپیر. والسلام عليكم ورحمة الله وبركاته.